ڕایاڵی پەیوەندی دەرەبەگایەتی لە کۆمەڵگای کوردیدا. خۆشناو بەنمونە. خۆشناو یەکێکە لە خێڵە گوندنشینەکان کە لە خۆشناوەتیدا نیشتەجێن. ناوچی خۆشناوەتی شوێنی ژیان و نیشتەجێبوونی خێڵی خۆشناو بووە بە میر و بەگ و کێوخا و کرمانجەوە. خۆشناوەتی کەوتۆتە ناوچەکانی نێوان ڕانیا، ڕەواندز، شەقڵاوە، کۆیە. هاوسنوور بووە لە ڕۆژهەڵاتەوە لەگەڵ خێڵەکانی ئاکۆ و بڵباز، لە ڕۆژ ئاواوە لەگەڵ خێڵەکانی هەڕووتی و سوورچی، لە باکوورەوە لەگەڵ باڵک، لە باشوورەوە لەگەڵ گەردی. گوندی خۆشناو. خۆشناو ڕەوەند نەبوون، گەرمیان و کوێستانیان نەکردووە، لە ئاواییدا ژیاون، خانوویان هەبووە، هەموو خێزانێ بە جۆری توانای دارایی و کۆمەڵایەتی خۆی خانووکەی گەورەیان بچووک بووە، پێگاتووە لە ژوورێک یا زیاتر. گوندی خۆشناوەتی نمونەیەک بووە لە شێوەی ئەندازیاری گوندی کوردی ناوچە شاخاوەکان. گوند لە بناری چیادا لە نزیک کانیاودا ئاوا کراوەتەوە. تۆپۆگرافیای ناوچەکە و زۆری و کەمی ئاوی کانی و کارێز فاکتەری سەرەکی بووە لە دیاریکردنی زۆری و کەمی ژمارەی خێزان و خانووەکانیدا. هەر ئەمە بۆتە هۆی بچووکی گوندەکان و دووری و دابڕانیان لە یەکتری. گوندەکان لەسەر کانی بنیاد نراون نەک لەسەر چەمی گەورە و ڕووباری گەورە، بۆیە هیچ گوندێنەی توانیوە گەشە بکە ببێ بە شار یا بە شارە دێ. دیە کە ژمارەی خێزانەکانی زیادی کردبێ، هەندێک لە دانیشتوانەکانی بە ناچاری گوندەکەیان بەجێهێشتووە. ئەگەر لەو نزیکانە کانیا و ئەرزی کشتتوکاڵی تر هەبوو بێ، بە هەمان ناوە بە زیادکردنی وشەی سەر و خوار و کەون و تازە گوندێکی نوێیان ئاوادان کردوێتەوە، یا بە یەکجاری لە گوندی دایکانە دوور کەوتونەتەوە و ڕویان کردوێتە گوند یا ناوچەیەکی تر. خانووەکانی گوند بە ڕیز لە تەنیژ یەکتریەوە بنیادنراون. ڕیزی یەکەمی لە لێواری دۆڵەکەدا لە بناری شاخەکەدا دروست کراوە و لەسەر و ئەوەوە ڕیزی دووەم و سێم و چوارەم هەڵکشاوە بەرەولوتکەی کێوەکە. لە دوورەوە کە بۆی بڕوانی وەکو هەرمێک کە ڕیزەخانووی ژێرەوە درێژ و دوا ڕیزەخانووی سەرەوەی کورد بووەتەوە. لە ئاوەدانکردنەوەی دێدا چەند شتێ ڕەچاو کراوە. یەکەم، ناوچی شاخاوی زەوی کشتتوکاڵی کەم بووە، بۆ ئەوەی دێبەرەکان نەبن بە ژێر خانووەوە دێ لەسەرەوەی کانی و کارێزدا ئاوا کراوەتەوە، بە جۆرێ کە زەوی بەراو کەوتۆتە بەردەمی گوندەکە بۆ ئەوەی ئاوی کانیەکە زاڵ بێ بە سەرزەویەکاندا. دووەم، گوند هەمیشە لەبەر مەترسی هێرشی دەرەکیدا بووە. تاقمی بەهێزتر هەوڵی دەست بە سەرداگرتن و داگیرکردنی گوندی لاوازی داوە، بۆ داکۆچی لە یەکتری و لە ترسی پەلاماری کتوپڕ و ناکاو لە شێوەی هێڵی بەرگریدا خانوویان بە تەنیش خانوو یەکتریەوە دروست کردووە و دیواری پشتەوەی بە شاخەکەەوە نووساوە. سێم، بۆ پاراستنی ئاژەڵ و وڵاغکانیان لە دزی شوێنی ژیانی خێزان و کادان و ئاژەڵیان پێکەوە داناوە. خانووەکان بە زۆری لە خشتی کاڵ یا خڕکەبەرد و قۆڕ دروست کراون، نزم و تاریک و دووکەڵاوی بوون. خانووی گوندەکانی خۆشناوەتی وەکو گوندەکانی تری دێهاتی کوردەواری پاشەڕۆی ئاژەڵ و وڵاغیان لە ناو دێکەدا فرێداوە. تەوالێت و شوێنی خۆشتنی تێدا نەبووە، بۆ خۆشتن و سەراو چوونەتە گوێچەم و دەشت و دەر. تەوالێتیان بە پێویست نەزانیوە، لە باتی تەوالێت گەوڕی وڵاغکانیان بەکارهێناوە. کانی ژنان شوێنی کۆبوونەوە و یەکتربینینی ژنان و کچانی دێبووە. ئەگەر هەبوو بێ ئافرەت کوڵی لێ کردووە، ئاوی خواردنەوە و پێویستی خێزانەکەی بە گۆزەیان بە کوندە لێهێناوە. لە هاویندا لە تاوچێچ و ئەسپێ و مشک، هەروەها لە تاوتە پوتۆزی ئێواران دوای گەڕانەوەی گاڕان و ڕانەمەڕ لە لەوەرگا بۆ ناو دێ لە بەرماڵان و لە ناو ئاوایی، هەندێکیان لە نزیک گوندەکانی خۆیان چوونەتە ناو باخەکانیانەوە کە پێکی هاوینیان کردووە، یان بۆ لەوەڕاندنی ڕانەکانیان چوونەتە کوێستانەکانی نزیکی گوندەکانی خۆیان و ڕەشماڵیان هەڵداوە. ڕێچەڵەکی بنەماڵەی میر. بنەماڵەی فەرمانڕەوای خێڵی خۆشناو وەکو خۆیان ئەڵێن پێگاتوون لەنەوەی کابرایەک بە ناوی ئینەز کە ئەبێ باپیرە گەورەی سێ بەرەباب بێ بە ناوەکانی میر یوسفی، میر مەحمەلی، پشتگەلی. خۆشناو باسی لە شەرەفنامەدا 1596 زاین نەهاتووە، بەڵام ڕیج لە سەردانەکەیدا 1820 زاین باسی کردوون. ڕیج لە گەشتەکەی کوردستانیدا لە میانی گفتوگۆیەکیدا لەگەڵ هەندێک لە پیاوە ناسراوەکانی ئەو کاتەی سلێمانی کە جۆری سیستمی کۆماری ئەمریکای بۆ ڕوون کردوونەتەوە، یەکێ لە ئامادەبوانی دانیشتنەکە وتوێتی ئەمەیان لە خێڵەکانی خۆشناوەتی دەچێ کە هەر گوندێکیان سەرۆکی خۆی هەیە و هەمووشیان بۆ بەرژەوەندی تێکڕای خێڵەکە کۆ دەبنەوە و ڕاوێژ دەکەن. ئەگەرچی ئەو پیاوەوا تێگەیشتووە، بێگومان بەراوردی سیستەمی فیدرالی ویلایەتەکانی ئەمریکا زۆر جیاواز بووە لەگەڵ سیستەمی فیۆداڵی هۆزەکانی خۆشناوەتی، لێکچواندنەکەیان لە جێی خۆی نەبووە. بەم بۆنەیەوە ڕیج لە پەراوێزی یاداشتی ئەو ڕۆژیدا باسی خۆشناوی نووسیوە ئەڵێ هۆزەکانی خۆشناو سیانن: میر مەحمەلی و میر یوسفی و پشتدەری، ڕاستەکەی پشتگەلی. دوانەکەی یەکەمیان هەمیشە لە شەردان کە لە بەرژەوەندی میری بابانیە و ئەگەر بەهۆی وریایی خۆیەوە نەبوایە نەی دەتوانی دەسەڵاتی بەسەریاندا بسەپێنێ و کەڵک لەو دووبەرەکی ناوخۆیان وەربگرێ، وەک تورک و ئێرانیەکان بە هەمان هۆ دەسەڵاتی خۆیانیان بەسەردا سەپاندووە.
چەمێکی بچکۆلە لە نێوان ئەم دوو هۆزەدا هەیە و مزگەوتێکی هاوبەشیان هەیە. ڕۆژانی هێنی بۆ نوێژکردن تێیدا کۆ دەبنەوە و پاژەوە بڵاوی لێ دەکەن و بۆ شوێنی خۆیان دەگەڕێنەوە. لای چەمەکە دیسان دەست بە تەقەکردن لە یەکتری دەکەنەوە. جارێکیان لە مزگەوتەکەدا لیان بوو بە شەڕ، 20 یان 30 کەسیان لە یەکتری کوشت بوو. جلوبەرگیان وەک هی ئامێدی وایە و زمانیشیان لە شێوە زمانی بابانی و بادینانی تێکەڵا. هەمان سەرنج بەسەر ئەو کوردانەی ڕەواندزیشدا دەچەسپێ کە نەمتوانی ناوی هۆزە سەرەکیەکانیان بدۆزمەوە. پێم وایە لە نێوان خۆشناو و ڕەواندزیدا دیەکانی و جوتیار نین. ڕیچ 121. دیواخانی میر ناوەندی فەرمانڕەوایی. ناوەندی فەرمانڕەوایی میر مەحمەلی شاری شەقڵاوە، ناوەندی فەرمانڕەوایی میر یوسفی گوندی بالیسان و ناوەندی فەرمانڕەوایی پشگەلی گوندی بێتواتە بووە. هەر یەکێ لەم ناوەندانە گەورەیەکی هەبووە کە خۆیان پیان و تۆ میر. هەر میرێکیان زیاتر لە دە گوندی گەورە و بچووکی لەژێر دەستدا بووە. گوندەکان لە نزیکانی ئاو بنیادنران. میر لە شەڕ و ئاشتیدا گەورەی هەموو پیاوەکانی بنەماڵەکەی خۆی و کرمانجەکانی گوندەکانی ژێردەستی بووە. بۆ بەڕێوەبردنی کاروبارەکانی مەلاو میرزا و سەرکار و خزمەکار و نۆکەر و پیاوی چەکداری هەبووە. دانیشتوانی هەردیەکی پێگاتووە لە چەندین خێزان کە ناوچی پێگەنانی چەندین خێزانی فراوان و بەرەباب بوون لە ڕێگەی کوێخاکەیەوە بەڕێوە براوە. کوێخای دێ کە بە زۆری گەورەی بەرەبابی دانیشتووی دیەکەی خۆی بووە، کەسی پەیوەندی نێوان میر و گوندنشینەکان بووە. ئەگەر دیەک دوو بەرەباب یا زیاتری تێدا بوو بێ، دوو کوێخایە زیاتر سەرپەرشتیان کردووە. هەر بەرەبابێ بۆ ئەوەی لە بەرەبابەکانی تر جیا بکرێتەوە ناوی تایبەتی خۆی هەبووە. دیواخانی میر جێگەی کۆبوونەوەی کوێخاکان و دەمڕاستەکانی گوندەکە بووە. میر لە دیواخانەکەیدا بڕیارە گرنگەکانی داوە دەربارەی سندنی باج و سەرانەکانی خۆی، بەلاداخستنی کێشەکانی نێوان گوندەکانی ژێردەستی بەپی ئارەزووی خۆی یا عورفی کۆمەڵایەتی یا بنەمای دینی، دەرکردنی فەرمانی خۆسازدان بۆ پاراستنی ئاسایشی ناوەکی و دەرەکی ناوچەکەی ژێردە سەڵاتی، دەرکردنی فەرمانی هێرش بۆ سەر دەرودراوسێ، نوێنەرایەتیکردن لە بەرامبەردا و دەستگای فەرمانڕەوا و ئێل و هۆزەکانی تر. بنەماڵەی فەرمانڕەوا کە بە میرانی خۆشناو ناسراون، دەوڵەمەند و هەژار و دەسەڵاتدار و بێدەسەڵاتیان هەڵگری نازناوی بەگ و گوندنشینەکان بەگشتی سەرەڕای پلەی دەوڵەمەندی و هەژاریان پیان وتراوە کرمانج. کرمانج نەیتوانیوە ببێ بە بەگ یا بە یەکێ لە بنەماڵەی فەرمانڕەوا. تەنیا ڕێگەیەک بۆ گۆڕانی پێگەی کۆمەڵایەتی چینایەتی کرمانجێ تەواوکردنی خوێندنی دینی و وەرگرتنی ئیجازەی مەلایەتی بووە. کوڕە کرمانجێ کە بۆتە فەقێ و سەرنجام بۆتە مەلا پای کۆمەڵایەتی بەرز بۆتەوە. هەندێک لە گوندەکان مەلا و مزگەوتی تێدا بووە و لە هەندێکیاندا قوتابی و فەقێ خوێندویانە. مانگانەی مەلا و بودجەی مزگەوت لەلایەن وەقفی مزگەوتەکە و دانیشتوانی گوندەکەەوە دابین کراوە. ڕەنگە لە گوندێکدا تەنیا خوێندەوار بۆ نووسین و خوێندنەوەی نامە و ئەرز و حاڵ هەر مەلا بوو بێ. جیا لە حوجرە و مەدرسەی دینی، قوتابخانە یا جێگەیەکی تر نەبووە بۆ خوێندن و فێربوونی نووسین. مزگەوت و مەلا. مزگەوت لە ژیانی گوندا گرنگێکی زۆری هەبووە. نوێژی جەماعەت و هەینی تێدا کراوە. بەیانیانی جەژنەکانی ڕەمەزان و قوربان بۆ نوێژی جەژن و نانخواردنی بە کۆمەڵ و گەردن ئازادی تێیدا کۆبوونەتەوە. میوانی نەناسراو لە مزگەوتدا ماوەتەوە. مەلا هەم لە لای بەگ و هەم لە لای کرمانج ڕێزی هەبووە. لە هەندێک کێشەی کۆمەڵایەتیدا ڕاوێژی پێکراوە. ئاغا و بەگ ئیشیان بە مەلاکان هەبووە بۆ ڕەوایەتیدان بە هەندێک لە کار و بڕیارەکانیان. بانگدان، پێشنوێژیکردن، ئامۆژگاری دینی، مارەکردن و تەلاقدانی ژن، کفن و دفن و یاسین و تەڵقینی مردوو، قورئان خوێندنی ناو کۆڕی پرسە و ماتەمین، ناونانی مناڵ و بانگدان بەگوێی نەوزادی تازە لەدایک بوودا، ئەمانە لە ئەرکەکانی مەلا بوون. کەم وا بووە مەلا خەڵکی گوندەکە بوو بێ، بە زۆری لە شوێنانی ترەوە هێنراوە. هەندێکیان مەلای تەواو بوون، خوێندنی مەلایەتیان تەواو کردووە و لە لای مەلایەکی ناسرا و ئیجازەی علمی لە ئاهەنگێکی تایبەتیدا وەرگرتووە و مێزەری مەلایەتی کراوەتە سەر. هەندێکی تریان وەکو کورد ناوی لێناون کۆلکە مەلا بوون. ڕەنگە هەر قورئان و کەمێکیان خوێندبێ. هەندێ لەم کۆلکە مەلایانە دەوری کاریگەریان هەبووە لە بڵاوکردنەوەی خوڕافیات و باوەڕی پرۆپۆزدا. زۆر جار مەلا لە ڕێگەی نوشتە و دوعا و هەندێ زانیاری ناو کۆنەکتێبەکان لەسەر چارەی نەخۆشی دەوری پزیشکیان دیوە. خۆشناو هەندێ مەلای بەناوبانجان تێدا هەڵکەوتووە. لەوانە مەلا عەبدوڕەحیمی زیاری خەڵکی گوندی زیارەت کە چەندین زانای ئاینی لەبەردەستی ئەودا پێگەیشتون. هەروەها مەلا محەممەدی خەتێ خەڵکی گوندی خەتێ کە ئەوی سەرڕای ئەوەی چەندین زانای ئاینی لەبەردەستیدا پێگەیشتون هەندێ بابەتی دینی قوڵی بە زمانی عەرەبی داناوە. مەلای خەتێ پایی دینی ئەوەندە بەرز بووە بەڕاست بێ یا ناڕاست ئۆباڵی کۆتایی میرایەتی میری سۆران میر محەممەد پاشای ڕەواندزی خراوەتە ئەستۆ 1252 کۆچی 1836 زاینی
سەرجەمی بەرهەمی حوسێن حوزنی بەرگی دووەم مێژووی میرانی سۆران. نەمانی دەسەڵاتی میرایەتی بابان و نەمانی دەسەڵاتی میرایەتی سۆران بۆشایی دەسەڵاتی دروست کردووە. دەسەڵاتی عوسمانی نەیتوانیوە پڕی بکاتەوە. لە هەندێ ناوچەدا سەرانی خێڵەکان بەشێکی و شێخانی تەریقەت بەشەکەی تریان پڕ کردوێتەوە. لە خۆشناوەتیش چەند بنەماڵەیەکی شێخ لە گوندەکانی هیران، زیخان، بالیسان، بلێ هەبوون، بەڵام نەیانتوانیوە پەرە بسێنن دەروێش و سۆفی و مرید و مەنسوبی زۆر پەیدا بکەن. میرانی خۆشناو خۆیان دەسەڵاتیان گرتوۆتە دەست، نەیان هێشتووە شێخانی تەریقەت یان سادات دەستگایەکی ئەوتۆداب مەزرێنن ببنە هاوبەشیان. دڵسۆزی و گوێڕایاڵی بۆ شێخی تەریقەت دڵسۆزی و گوێڕایاڵی بۆ سەرۆکی خێڵ لاواز کردووە، لەبەر ئەوە ڕێگەیان نەداوە کرمانجەکانیان تێکەڵاوی ژیانی دەروێشی ببن. خزمەتی هاوخوێنی لە نێوان بنەماڵی بەگەکانی خۆشناو و گوندنشینەکانی ناوچەکەیاندا نەبووە. هاوسەرگیری لە نێوان بەگ و کرمانجدا نەکراوە. بنەماڵی میر لە ناو چینەکەی خۆی و هاوشانەکانیدا هاوسەرگیری کردووە. بەگ لە پای کۆمەڵایەتیدا خۆی بە گەورەتر زانیوە لە کرمانج. خۆشناو پێگاتەیەکی دەرەبەجی بووە، خاوەنی ڕێکخراوی کۆمەڵایەتی، سیاسی، ئابووری، کارگێڕی، فەرهەنگی، چەکداری خۆی بووە. پەیوەندی نێوان بەگەکان و گوندنشینەکان لەسەر بنچینەی زەویداری بووە. زەوی لە دەست بەگەکاندا بووە و کرمانج لە زەوی ئەواندا جوتیار بووە. بنەماڵی میرانی خۆشناو بەرامبەر جوتیارەکانیان بێبەزەی و بە زەبر و زەنگ بوون. دەوڵەت دەسەڵاتی لاواز بووە، ئەوان دەسەڵاتی فەرمانڕەواییان بەکارهێناوە. ئەوان کێشە و ناکۆچەکانی نێوان کرمانجەکانیان یەکلای کردوێتەوە. ئەوان لە بەردەمدا و دەستگاکانی حکوومەتدا نوێنەرایەتی خێڵەکەیان کردووە. دەسەڵاتێکی ئەوەندە بەهێزیان هەبووە هەندێک جار کرمانجە سەرکێشەکانیان لە تەویلەی وڵاغەکانیاندا زیندانی کردووە. لەسەر سزای سەخت و دەسەڵاتی زۆری میرەکان بۆ چاوشکاندنی گوندیەکان دەماودەم ئەگەڕنەوە کە هەندێک جار بە پیپەتی بەسەر خەرمانی درکەزیدا جێریان بە کرمانج کردووە و هەندێک جار بە زیندوێتی کرمانجیان نەچاڵ ناوە و نەمامی داری گوێزیان لەسەر چاندووە. خۆشناوەتی ناوچەیەکی شاخاوی سەختە. زنجیرە شاخی بەرز لە یەکی دابڕیون. ڕێگاکانی هاتوچووی دێهاتەکان کوڕ و دژوارن. لەوانە دەرە شیر، دەرە هەرتەل، دەرە زێوە، سەربار. زەوی تەختی کەمە، کانی زۆرە. ئابووری ناوچەکەی بریتی بووە لە کشت و کاڵ، تووتن و گەنم و جۆ، نیسک و نۆک و ماش. باغداری، گوێز، میوە بە تایبەتی ترێ، هەنجیر، هەنار، دۆشا و سرکە و وشکە. وڵاغداری، گا، ئێستر، کەر بەشێ بۆ لە سامانی جوتیار. گرنگی تایبەتیان هەبووە هەم بۆ جوت و جێرە هەم بۆ گواستنەوەی بار. ئاژەڵداری، مەڕ و بزن بە تایبەتی بزنی مەرەز. پیشەی دەستی، جۆڵایی بە تایبەتی کرد. ئاشی ئاو بۆ هاڕینی دانەوێڵە. خۆشناوەتی یەکێ بۆ لەو شوێنانەی لە دێر زەمانەوە مەڵبەندی ژیانی مرۆڤ بووە و ئاوەدانی تێدا بووە. بێتواتە نیگاری هەڵکەنراوی سەربەرد و نووسینی مێخی شوێنەواری گرنگی سەردەمی کۆنی تێدا دۆزراوەتەوە. یاقوتی حەمەوی لە معجەم البولداندا باسی شەقڵاوەی کردووە کە میوە و بەشێ لە خواردنی شاری هەولێری دابین کردووە. باسی خۆشناو و خۆشناوەتی لە شەرەفنامەدا نییە، ئەبێ لەو سەردەمەدا ڕۆڵێکی دیاریان لە ڕووداوەکانی ناوچەکەدا نەبوو بێ. تا ئەو سەردەمەی میر محەممەدی ڕەواندز کاروباری گرتوۆتە دەست، خۆشناوەتی وەکو بەشێ لە ناوچەکانی حەریر و کۆیە بەشێ بووە لە قەڵەمڕەوی بابان. بەڵام میر محەممەد بەشەڕ لە میرەکانی بابانی سندووە و خستوێتی سەر قەڵەمڕەوی میرایەتی سۆران و دانیشتوانی ناوچەکەشی کردووە بە بەشێ لە هێزی مرۆیی شەڕکەرانی میرایەتیەکەی. ژێرخانی ئابووری دواکەوتوو، سەرخانی فەرهەنگی دواکەوتوو بەرەمەیەنێ. گوندەکانی خۆشناوەتی بەگشتی لە ڕووی ئامرازەکانی بەرەمێنان، ئاستی ئاوەدانی، خوێندەواری، تەندروستی، پیشەی دەست و کشت و کاڵ وەکو شێوەی سەدان ساڵی پێشتر بە دواکەوتووی ماوەتەوە. باوەڕ بە ئەفسانە و ترس لە دێ و درنج و جنۆکە و ترس لە دیاردەسروشتەکان کەسایەتی مرۆڤی خۆشناوی ئەوەندە شێواندووە ناحەزەکانیان سەدان نوکتە و سەرگروشتیان لەسەر هۆنیونەتەوە. تەنانەت ڕیج لە یاداشتەکانیدا چەند چیرۆکێکی لەو بابەتەی لەسەر تۆمار کردوون. میرەکان بەو هەموو دەسەڵاتەوە کە هەیان بووە شوێنەوارێکی مێژووی یا ئاوەدانی، ڕێگەیەک بۆ هاتوچۆ، پردێ بۆ پەڕینەوە لە چەمێ، بینایەکی جوان بۆ مەدرسەیەک یا مزگەوتێ، تەنانەت کۆشتێ بۆ ژیانی تایبەتی خۆیان دروست نەکردووە. ئەمانیش وەکو زۆر لە سەرانی بنەماڵە دەسەڵاتدارەکان و سەرانی خێڵەکانی تری کورد نەخوێندەوار بوون. هیچ بایەخێکیان بە خوێندەواری، ڕۆشنبیری، فەرهەنگ نەداوە. پەڕێ کاغەزی نووسراویان لە دوای خۆیان بەجێ نەهێشتووە لایەنێکی ژیانی ئەو سەردەما ڕوون کاتەوە. خۆراک. ناوچەی خۆشناوەتی زەوی کشت و کاڵی کەم هەروەها لە وەرگای کەم بووە، بە کێوەکانەوە هەندێ لێلەواری هەبووە. داری بەڕوو، مازوو، دارەبەن، بەڵاڵۆک، گۆیژی تێدا بووە.
لە چروی داری بەڕوو گەڵ و لە جیای دەژ گزرە بۆ ئالیشی زستانی ئاژەڵ و وڵاغەکانیان ئامادە کردووە. گەنم، جۆ، ماش، نیسک، نۆک، گاڵ هەرزنیان چاندووە. لە سۆنگەی کەمی زەویەوە نەیانتوانیوە گەنم بەشی خواردنی خۆیان بەرهەم بێنن. ترێ و میوەیان بەبار بردووە لەگەڵ ناوچەکانی دەوروبەریان گۆڕیوەتەوە بە دانەوێڵە. لە گەنم چەندین جۆر خۆراکی سەرەکی دروست کراوە، لەوانە نانی تەنکی ساج یا کولێرەی ئەستور کە خواردنی سێژەمەی هەمووان بووە. گەنمەکوتاو خواردنی سەرەکی ئێواران بووە. ساوەر خواردنی سەرەکی بۆنەی تایبەتی بووە. داندۆک لە تێکەڵاوکردنی ساوەر و دۆی خەسکراوە ئامادەکراوە. بۆ هەڵگرتن کراوە بەسەرکی وشک. شێخ ڕەزا وتوێتی: شاهی کە نەبێ ڕادەبێرن بە فەقیری، بۆ ئەهلی قەناعەت لە پڵاو خۆشترە داندۆک. خەپلە ساڵانی قات و قڕی و کارەساتی سروشتی ئاردی بەڕوو لەگەڵ ئاردی گەنم یا جۆ تێکەڵاو کراوە، خەپلەی لێ دروست کراوە. هەروەها ئەستۆرگ لە کاتی کەمی گەنم و جۆ لەگاڵ دروست کردووە. مەرەزە لەبەر کەمی ئاو یا نەکراوە یا ئەگەر کرابێ زۆر کەم بووە. برنج خواردنی زەنجینەکان بووە. ئاژەڵ لە لای جوتیار خۆشەویست بووە. کاتێک کوژراوەتەوە کە نەخۆش بوو بێ و ئومێدی چاکبوونەوەی لێ نەکرابێ. ئەجینا گۆشت لە بۆنە تایبەتیەکاندا بە تایبەتی لە جەژنەکانی قوربان و ڕەمەزان لە شایی گواستنەوەی ژناندا خوراوە. مریشک و قاز و مراوی لە لای خێزانی جوتیار خۆشەویست بووە، لەبەر هێلکە و جوجەڵا ڕاگیراوە. لە لاپاڵی کێوەکاندا ڕەزی دێم بە تایبەتی ڕەزی ترێی ڕەش ڕوێنراوە بۆ پاراستنی لە زیانی جاندار بەبەرد بە بەرزایی مەترێک چیلەیان لە دەوری هەڵچنیوە. لە ترێی ڕەش و سپی چەندین جۆر خۆراک بەرهەمهێنراوە، لەوانە مێوەش لە وشکردنەوەی دەنکی ترێ ئامادەکراوە. دۆشاو لە کوڵاندنی گوشراوی ترێ و خەسکردنەوەی ئامادەکراوە، لە هیزەدا هەڵگیراوە، بەشێ بۆ لە خۆراکی سەرەکی. باسۆق لە تێکەڵاوکردنی دۆشا و ئارد دروست کراوە، بەپەت کراوە بەڕست، هەڵگیراوە بۆ زستان. لە پاڵ بەرووبوومی کشتتوکاڵدا ئاژەڵداری و وڵاغداری بەشێکی گرنگی ئابووری دیهاتی خۆشناوەتی بە تایبەتی ئابووری خێزان بووە. ژمارەیەکی کەم مەڕ، بزنی ڕەش و بزنی مەرەز، گاو مانگا، کەر و ئێستر ڕاگیراون. لەگەڵ مریشک، قاز و مراوی بەشێ لە سامان و داهاتی خێزانیان پێگێناوە. کەر هەروەکو پێشی ئەڵێن گوێدرێژ یەکێ بۆ لە وڵاخانی لە خۆشناوەتی بە زۆری بەخێوکراوە. کەر ئەرکی بەخێوکردنی بۆ خاوەنەکەی ئاسانتر بووە لە هی ئەسپویەستر و چاکتر بەرگەی سەختی گرتووە. بۆ ئیش و کار بەقەڵکتر بووە. لە ناو ڕەز و باخ و شوێنی سەختدا جووتی پێکراوە. لەسەر خەرمان جێرەی پێکراوە. باری پێگوێزراوەتەوە. لەبەر ئەوەی لە بەرهەمهێنان و ڕاپەڕاندنی ئیشوکاری جوتیاریدا کاریگەری هەبووە، بەشێ بۆ لە سامانی خێزان. بە جۆرێ تێکەڵاوی فۆلکلۆر بووە لە ناو سەدان پەندی پێشیناندا ناوی هاتووە. هەندێک جار دزینی کەرێ لە نێوان دوو گوندا کێشەی گەوری لێکەوتۆتەوە. بڕینی کلچی کەر بە سوکایەتیەکی گەورەدانراوە بۆ خاوەنەکەی. ئەویش بۆ سڕینەوەی ئەو ڕیسواییە ئەگەر توانی بێتی کلچی کەر یا گایەکی نیارەکەی بڕیوە و هەندێک جار ئەم کارە بۆتە هۆی هەڵگیرسانی شەڕی خوێناوی درێژخایان لە نێوان دوو خێزان، دوو تیرە، دوو دێدا. یەکێ لەو ئاژەڵانەی لە خۆشناوەتی بەخێو کراوە بزنی مەرەز بووە. بزنی مەرەز سەرەڕای گۆشت و شیر لەبەر مووەکەی ڕاگیراوە. جگە لە ڕەش و سپی ڕەنگی سروشتی جیاوازیە بووە. لە کۆتایی بەهاردا مووەکەیان بڕیوەتەوە، لە دەرکوداڵ پاکراوەتەوە، بە ئاو شۆراوەتەوە، بە تەشی ڕێسراوە کراوە بە داوی باریک و داوەکان کراون بە گڵۆڵا. پیشەی دەست جۆڵایی پیشەیەکی دەستی گرنگ بووە، بەشێ لە پۆشاکی دانیشتوانی ناوچەکە و پێویستیەکانی ناوماڵی دابین کردووە. ڕستن کاری ژنان و چنین ئیشی پیاوان بووە. جۆڵا لە مەرەز و خوری، بوز و کر، شاڵ و جاجم و پۆپەشمین و بەرماڵ، دووگرد و بوز و ڕنگ و چۆغی پیاوانی لێ دروست کراوە و جاو چ بە ڕەنگی ئاسایی و چ دوای ڕەنکردنی کراوە بە کراسی ژنانە و پیاوانە. گوندی بێتواتە و شارەدی شەقڵاوە جۆڵای دەزڕەنجینی تێدا بووە کە پشت تا پشت ئەو پیشەیە فێربوون و پاراستویانە و بوزوی جوان و جۆراوجۆری بەرەمهێناوە. سەرژمێریشی تەواو بەدەستەوە نییە لەسەر ژمارەی خێڵە کوردەکان، بەڵام بۆ ئەوەی بیرۆکەیەک لەسەر ژماری دانیشتوانی ئەو ناوچانە بە تایبەتی خۆشناوەتی و دراوسەکانی لە دوای کارەساتەکان یەکەم جەنجی جیانی بەدەست بێ، کاپتن هەی کە خۆی بۆتە حاکمی ناوچەکە 1918-1920 بەم جۆرە ژماری دانیشتوانی خەمڵاندووە. های چل هەولێر 14,000 کەس، ڕەواندز 1500 کەس، شەقڵاوە 3000 کەس، کۆیە 5000 کەس، ئاڵتون کۆپری 2000 کەس، مەخمور 1000 کەس. ئەشێ بیرۆکەیەک لەسەر ژمارەی خۆشناو لە ناو دانیشتوانی شەقڵاوە، کۆیە، ڕەواندزدا بەدەست بێ. بەم پێ دانیشتوانی خۆشناوەتی بەو هەموو ئاوای و گوندەوە ژمارەیان لە چاو هەندێک خێڵی تردا زۆر نەبووە. ناوی گوند و شاخ و کانی و چەمەکانی خۆشناوەتی
هەندێکی وشەی کوردیبا و هەندێکی هی زمانی سەردەمێکە کە ئێستا لە بیر چۆتەوە. لە ناوی شاخەکانی هەورێ، سەفین، پیرمام، ماکۆک، کەژۆست، شیشار، زینەتیر. لە ناوی لووتکەی چیاکانی کڵاوی دێوانە، ئاوی کۆڵان، کڵاو قاسم، کەپکی شیلانە، کەپکی حەمەداغا. لە ناوی گوندەکانی توتمێ، شکارتە، وەرێ، نواوێ، هەرمک، بێڕۆ، خەتێ، زێنێ، چیوە، سکتان، بێڵنگە، بێکێڵ، بێڵاوە، بیڕێژ، مەندێر، مەلۆک، قەڵاسنج، کونەفلوسە، هیران، نازەنین، فریزەڵا، کاوان، سولاوگ، زیارەت، کانی بەرد، سەردۆڵ، کۆڕێ، شێخوەسان، مێرگەسەر، شیرە، هەرتەل، زێوە، دەراش، خۆران، حوجران، گەرۆتە. جگە لە کەمایەتیەکی کلدانی کە لە کۆنەوە لە ناو شاری شەقڵاوەدا ژیاون و ژمارەیەکی کەم جوولەکە هەموو خۆشناو کورد و موسڵمانی سوننە لەسەر مەزەبی ئیمامی شافعی بوون. بەتوندی پابەندی دین بوون. ڕۆژانی هەینی نوێژی بە کۆمەڵیان لە مزگەوتی دێکەیاندا کردووە. مانجی ڕەمەزان بە ڕۆژوو بوون. هەر کاتوانای دارایی ڕێگەی پێدابن حەجیان کردووە. بە سەدان حاجی لە گوندەکاندا هەبوون. پیان وابووە بە ئەنجامدانی فەرزەکانی ئیسلامەتی هەر تاوانێ بکەن خوالیان خۆشە بێ. لەبەر ئەوە لە هەندێک تاوان نەسڵەمیونەتەوە. ئاینی ژنهێنان و شوکردن، مردن و ناشتن، بەگشتی زمانی ئاخاوتن و لێگەیشتن، گۆرانی و مۆسیقا، حەیران و بەید، چیرۆک و پەندەکانیان تەنانەت جلوبەرجیان لێکچوون. کابرایەکی خۆشناو لە ژێرچەتری خێڵەکەیدا لە بەرامبەر دەست درێژی و تەماعی خێڵەکانی دەوروبەریدا خۆی پاراستووە. میر خۆی لێ کردووەتە خاوەن و داکۆچی لێ کردووە. ئەویش پەنای بۆ میر بردووە. ئەگەر کێشەیەکی کۆمەڵایەتی ناوخۆیی هەبوو بێ وەکو ژن هەڵگرتن و ڕەدووکەوتن، یا ئەگەر کێشەیەکی ئابووری هەبوو بێ لەسەر سنووری باغ و زەوی و پشتی ئاوداشتن لە وەرگا، یا ئەگەر تاوانێکی کردبێ وەکو کوشتن، دزی، بە پێی نەریتی باوی خێڵایەتی لەسەر دەستی میرەکەیدا چارە سەرکراوە. بنەماڵەی میران خۆیان بە دەستی خۆیان کاریان نەکردووە. ئەوان لە دیواخانەوە کاروباری بەڕێوەبەرایەتی و کارگێڕی و دارایی و کۆمەڵایەتیان کردووە. بودجەی دیواخانی بنەماڵەی میران و پێویستیەکانی ژیانی خێزانەکانیان لە داهاتی جوتیارەکان و لە ڕەنجی کرمانج دابین کراوە. کرمان جگە لە مولکانەی زەوی لە بەرهەمی دانەوێڵە و ڕەزوباغ، مەڕانە و بزنانە لە بەرهەمی ئاژەڵ کە ساڵانە لەلایەن وەکیلەکانی میرەوە لە کرمان سەنراوە بۆ ئەوەی داو دەستگای حکوومەتی لە میر ڕازی بێ لەوە پشتی حکوومەت دراوە. ئەوی تری بۆ خۆی بووە. چەندین باجیتریان لەسەر بووە کە تایبەت بۆ ماڵی میر بووە. سوورانە لە کاتی ژنهێنان و شوکردندا، بەشێ لە پارەی فەسڵ لە کاتی دوژمنایەتی و بەشێ لە پارەی مەسڵەت لە کاتی ژن هەڵگرتندا، بێگار لە کاتی پێویستدا، تەنانەت باج لە مریشک و هێلکە لە داری سوتاندن سەنراوە. لە دوای یەکەم جەنگی جیهانی کە ئینگلیز عێراقی بە هەر سێ ویلایەتی بەسڕا، بەغداد، موسڵەوە داگیر کرد و سەر لە نوێدا بەشی کرد بەسەر سیانزەیەکەی کارگێڕیدا، سەرەتا کاپتن هەی کراوە بە حاکمی سیاسی قەزای هەولێر و هەر لەو ماوەیەدا کە هەولێر کراوە بە لیوا، هەمان کاپتن هەی کراوە بە حاکمی سیاسی لیوای هەولێر 1919-1920. خۆشناوەتی بەگشتی کەوتۆتە سنووری کاری هەیەوە. لە بنەماڵی میران حاکمی بۆ شەقڵاوە و گەوری بۆ بەرەبابەکانی خۆشناو داناوە. میرانی خۆشناو هاوکار بوون لەگەڵ دا و دەستگاکانی حکوومەتدا. ئەوەش پێگە و دەسەڵاتی لەناو خێڵەکەیاندا بەهێزتر کردووە، بە تایبەتی کە پشت ئەستور بوون بە پشتیوانی حکوومەت. لە ڕووداوەکانی شێخ مەحموودا ئەوان کەنارە گیر بوون. لە دوای پەنجاکانی سەدەی 20ەوە کەسانێکی بنەماڵی میران بوونەتە ئەندام لە ئەنجومەنی گەلدا. بنەماڵی میرانی قادربەک میر مەحمەلی بە تەنیا خاوەنی 41584 دووەنم زەوی بووە. حنا بەتاتۆ 81. هەڵوەشانەوەی نیزامی داوای عەشایری و شۆڕشی 14 تەمووزی 1958 و قانونی ئیسلاحی زەراعی دەسەڵاتی بنەماڵی میرانی خۆشناوی لاواز کرد، بە تایبەتی کە کاری سیاسی حیزبی هەردوو حیزبی سەرەکی ئەو سەردەما، حیزبی شوێی عێراق و پارتی دیموکراتی کوردستان کەوتنە ناو چەکەوە، کە ناکۆچی کەوتە نێوان حکوومەتی عێراق بە سەرۆکایەتی قاسم و جوڵانەوەی کورد بە سەرۆکایەتی مەلا موستەفای بارزانیەوە. بنەماڵی میرانی خۆشناو و خێڵەکەیان وەکو جاران بە یەکگرتووی نەمانەوە، هەندێکیان بەلای جوڵانەوەی کووردا کەوتن و هەندێکیان بەلای حکوومەتدا. سەرچاوە بۆ ئاگاداری زیاتر دەربارەی ئەم بابەتە بڕوانە WR هی سەنەتان فی کوردستان، المحامی عباس العەزاوی عەشایر العێراق، کلاودیۆس جیمز ریچ گەژنامەی ریچ بۆ کوردستان.
ئایاڵەی پەیوەندی دەرەبەگایەتی لە کۆمەڵگەی کوردیدا. میراودەلی بە نمونە. سەرانی میراودەلی وەکو خۆیان وتویانە نەوەی میرئاودەلی کوڕی فەقێ ئەحمەدی دارەشمانن. دارەشمانە گوندێک بووە لە ناوچەی پشدەر، زادگای فەقێ ئەحمەد بووە. فەقێ ئەحمەد باپیرە گەورەی بنەماڵەی پاشا و میر و بەگزادەکانی بابان بووە. قسەی خێڵەکان لەسەر ڕێچەڵەکی خۆیان بۆ ئەوەی خانەدانی خۆیان و ڕەوایەتی دەسەڵاتەکان بسەلمێنن زۆر جار تێکەڵاوە بە چیرۆکی هەڵبەسراو. لەبەر ئەوە زۆر جێگەی باوەڕ نین، بە تایبەتی ئەگەر هیچ بەڵگەیەکی نووسراوی مێژووی قسەکە پژاز نەکاتەوە. میراودەلی وەکو بنەماڵەیەکی ناسراو یان وەکو خێڵێکی بەهێز پێ ئەچێت تازە بێ. لە شەرەفنامەدا 1596 باسی نەکراوە. تەنانەت ئەو ساڵەش 1820 کە ڕیچ سەردانی کوردستانی کردووە ناوی نەبووە. ڕیچ لە گەشتەکەیدا گفتوگویەکی درێژی لەگەڵ پیرەمێردێک کردووە کە لە گوندی دارەشمانەوە هاتوتە سلێمانی و لە هەمان بنەماڵەی میرەکانی بابان بووە. لە زمانی ئەوەوە چیرۆکی فەقێ ئەحمەد و کەیغانی تۆمار کردووە. ئەم پیاوەنە ناوی میرئاودەلی هێناوە وەکو نەوەی فەقێ ئەحمەد و نەباسی هۆزی میراودەلی کردووە وەکو تیرە و هۆز. ڕیچ خۆشی بەناو بەژمارە باسی خێڵە ڕەوەند و گوندنشینەکانی قەڵەمڕەوی بابانی نووسیوە، بەڵام ناوی بنەماڵە تیرە یا هۆزێکی بە ناوی میراودەلیەوە نەنووسیوە، بەڵکو لە ڕیزی خێڵە نیشتەجێ و سەقامگیرەکان لە ناوچەی پشدەردا باسی هۆزی سەکر و نورەدینی کردووە و ئەڵێ ئەم دوو هۆزە نزیکەی 100 گوندیان دەبێ و دەشتوانن نزیکەی 1000 کەسێک چەکدار بکەن. ڕیچ 286. ئەمین زەکی وەزیری سەردەمی حکمی پاشایەتی و مێژوونووسی کورد نووسیوێتی خانەدانی ئاغاوات بە گوێرەی ڕیوایەتی خۆیان لە نەتەوەی میرعەبداڵ میرعەبدوڵڵا ناوێکن. لە نەتەوەی ئەم زاتە عەوداڵ ئاغایەک پێیا بووە کە یا باوکی و یا باپیری حەمەد ئاغا محەممەد ئاغای باپیرە گەورەی ڕوئەسای ئێستایە. زەکی 188. ئێدمۆنز حاکمی سیاسی دەسەڵاتی داگیرکەری ئینگلیز لە سلێمانی 1919-1920 کە تێکەڵاو بووە لەگەڵ سەرانی میراودەلی لە زمانی خۆیانەوە ئەجێڕێتەوە کە بنەماڵەی میراودەلی هەمویان لە حەمە ئاغای گەورە کەوتونەتەوە. ڕەنگەم جێڕانەوەیە لە چیرۆکەکانی کە زیاتر جێگەی باوەڕ بێت، بە تایبەتی کە درەختی بنەماڵەکەیان زۆر دوور و دیێری نەبردووە. ئەوانەی قسەیان بۆ کردووە هێشتا ناوی باپیرەکانی خۆیان لەبیر بووە. حەمە ئاغا گۆیا 7 ژن و هەندێک ئەڵێن 24 ژنی هێناوە. حەمە کورتکراوەی ناوی محەممەدی پێغەمبەری ئیسلامە. بەپێی شەرعی ئیسلام پیاوبۆی نییە لە هەمان کاتدا لە 4 ژن زیاتری هەبێ. حەمە ئاغا و میراودەلیەکان هەموو کورد و موسڵمانی سونەی شافعی بوون. ناوی پیاوەکانیشیان هەمووی ناوی ئیسلامین. هەندێک لە پێشەوا دینیەکان حیلەی شەرعیان بۆ فرە هاوسەری زیاد لە 4 ژن دۆزیوەتەوە. هەمیشە 4 ژنیان لە باغەڵی پیاوەکەدا هێشتۆتەوە، تەلاقی هاوسەرەکانی تریان هەڵواسیوە. تعلیق. هەر کات ئارەزویان کردبێت تەلاقی یەکێ لەم 4یان هەڵواسیوە. یەکێ لە ژنە تەلاق هەڵواسراوەکانیان هێناوەتەوە. لەبەر ئەوە چەندی بۆیان لوابێ ژنیان هێناوە. نەریتی ڕەدووکەوتن و هەڵگرتن لە ناوچینی مزگەندا شتێکی ئاسایی بووە، بەڵام چینی ئاغا ڕێگەی نەداوە ژنیری هەڵبگیرێ. هەر ژنێکیان ڕەدوو کەوتبێ کوشتویانە، لە کاتێکدا خۆیان بۆیان هەبووە ژنی مسیان ڕابکێشن. لە سەردەمی ژیانی دەرەبەجی و خێڵەکی کووردا نەریتێکی باو بووە گەورەی خێزان ئەگەر دەسەڵات و دارایی هەبوو بێ ژنی زۆری هێناوە بۆ ئەوەی کوڕوکچوو نەوەی زۆری لێ بکەوێتەوە. کوڕوکچەکانیشی لە سەرەتای تەمەنیاندا ژن بهێن و شوو بکەن بۆ ئەوەی ئەوانیش مناڵی زۆریان ببێ. مناڵی زۆر سەرچاوی مرۆیی هێزی جەنجی بنەماڵەکە و دەستی کاری بەرەمهێنان بوون کە جگەلەوەی بۆ ئیشوکاری ناوماڵ و بۆ ئاژەڵداری و کەشت و کاڵ دەستی کار بووە، گرنگێکی تری هەبووە بۆ دابینکردنی هاوسەر بۆ براکانی. ژن بە ژنی پێکراوە، کچتە ئامۆزای هەبوو بێ بە کەسی تر نەدراوە. حەمە ئاغا لەو چەندین ژنە چەندین کوڕ و چەندین کچی هەبووە. گەڕیدەیەکی ئەوروپایی کلمان ساڵی 1856 لەسەر سنوور لە ناوچەی ئالان بابەکر ئاغای کوڕی حەمە ئاغای دیوە کە تەمەنی 30 ساڵ بووە. لەو کاتەدا 18 برا و 20 خوشکی زیندوی هەبووە. حەمە ئاغا لە گوندی دەشتێ و لە پشدەر دانیشتووە، لەوێ ژیاوە و لەوێ مردووە و لەوێ نێژراوە. پشدەر و بەردەر دوو دەستەواژەی جوگرافیاییە خەڵکی ناوچەکە بەکاری ئەهێنن. ئاوی زێ کە لە دیوی ئێرانەوە دێ زنجیرەی چیای ئاسۆز و کێوەڕەشی لە دەربەندی ڕەمکان دەربەندی ڕانیەدا لە یەکجیا کردوتەوە. ئەم زنجیرە چیایە وەکو دیوارێکی بەرز ناوچەی پشدەری لە ناوچەی بەردەر جیا کردوتەوە. شاری ڕانیە و گوندەکانی و دەشتی بیتوێن کە مەڵبەندی ژیانی ئاکۆ و بڵباس و پیران بووە، پیان و تۆ بەردەر و قەڵات زە و گوندەکانی کە مەڵبەندی ژیانی میراودەلی و نورەدینی و هەندێک تیرەی مەنگوڕ و مامەش بووە، پیان و تۆ پشدەر. سەنگەسەر و گوندەکانی کە مەڵبەندی ژیانی چەند تیرەیەکی تری ئاکۆ بووە، کەوتونەتە نێوان زنجیرەی چیاکانی زێڕنەکیە و قەندیل، پیان وتووە پشدەرە ڕەقا. هەش لە کوڕەکانی حەمە ئاغا کە هەریەکەیان لێکێ لە هاوسەرەکانی بووە خێزانێکی ناوچیان پێگێناوە. ئەویش پەرەی سندووە خێزانێکی فراوانی پێگێناوە. ئەویش پەرەی سندووە بەرەبابێکی جیاواز لەوانی کەی پێگێناوە.
هەر بەرەبابێ بە ناوی یەکێ لە کوڕەکانی حەمە ئاغاوە ناوی دەرکردووە کە بریتی بوون لە تایفەی بابەکر ئاغایی، تایفەی مەحموود ئاغایی، تایفەی ئەحمەد ئاغایی، تایفەی ڕەسوڵ ئاغایی، تایفەی عەلی ئاغایی، تایفەی ئۆمەر ئاغایی، تایفەی هەباز ئاغایی، تایفەی بەگزادە. ئەندامانی بنەماڵی میراودەلی دەسەڵاتدار بوو بنیان بێدەسەڵات، دەوڵەمەند بوو بنیان هەژار، بە گشتی نازناوی ئاغایان بە میراد لە باوکیانەوە بۆ ماوەتەوە. لە بەرامبەردا دانیشتوانی ناوچەکە سەرەڕای جیاوازی تیرە و هۆز و خێڵەکانیان بە مسکێن ژماردووە. خۆیان لە دانیشتوانی ئاسایی بە خانەدانتر و لە پلەی کۆمەڵایەتیدا بە بەرزتر داناوە. میراودەلی پەیڕەوی نەریتی هاوسەرگیری ناوخۆیی کردووە. لەناو خۆیاندا ژن و ژنخوازیان کردووە. ژنیان نەداوە بە دەرەوەی میراودەلی. لەناو ئاغاکاندا مارەکردنی ئافرەت و گوێزانەوەی بۆ ماڵی زاوا لە هەمان ڕۆژدا ڕوویداوە. میراودەلی کە هەش بەرەباب بوون و نەوەی یەکێکیان سەرۆکایەتی هەمویانی کردووە، ڕێڵەی خزمایەتی هاوخوێنی بەیەکەوەی بەستون. بەڵام ڕێڵەی پەیوەندی دەرەبەجی زەوی سەپاندونی بەسەر دانیشتوانی ناوچەکەدا. ڕێکخراوەیەکی دەرەبەجی پتەویان هەبووە کە خاوەنی زیندان و هێزی چەکداری تایبەت و دەسەڵاتی عوفی و بکوژ و ببڕی یەکلایکەرەوەی ناکۆچی و کێشەکانی بووە. بنەماڵەی حەماغا دوای یەکەم و نەوەی دووەم ئەوەندە بە خێرایی زیادیان کردووە لە پشدەرجیان نەبووتەوە، بە هەر چواردەوری خۆیاندا کەوتونەتە پەلهاویشتن. زۆر جار بەشار گوندنشین و خێڵەکانی ناوچەکەیان هێناوەتە ژێردەستی خۆیانەوە. لەو سەردەمەدا ئەو بۆشایی لە ئەنجامی نەمانی دەسەڵاتی میرایەتی بابان و لاوازی دەسەڵاتی عوسمانی لە دەرەوەی ناوەندی شارەکاندا دروست بووە، لەمەدا یارمەتی داون. ئاغاکان بە دیاتەکاندا بڵاو بوونەتەوە، هەریەکەیان چۆتە دێک دانیشتووە ئەگەر زۆر بچووکیش بوو بێ. دەستی بەسەردا گرتووە، جوتیارەکانی هێناوتە ژێرباری فەرمانبەریەوە. بەم جۆرە هۆزەکانی نورەدینی لە قەڵاتزە و شیلانەی لە بەری مەرگە و شینچی لە ماوەت و سوێسنیان لە سەردەژ هێناوتە ژێر دەستی خۆیان و دەستیان گرتووە بەسەر گوندەکانی پشدەر، مەرگە، ماوەت، ئالان، سیوەیل و شارباژێردا. میراودەلی دا و دەستگایەکی جەنگی کارای دامەزراندووە، نۆکەر و خزمەکار و پیاوەکانی لەناو مسکێنەکاندا هەڵبژاردووە. لەگەڵ زۆر لە هۆزەکانی ناوچەکەیدا جەنگاوە و شەڕی خۆسەپاندنی کردووە. لە شەڕەکانیدا ئاغاکانی بەرەبابەت تایفە جیاوازەکان گەلە کۆمەکەیان کردووە، هاوکاری یەکتر بوون، لەشکریان کردوتە سەر هۆزی گەورگ لە ڕەبەت سەردەشت، سەرۆکەکەیان و 5 لە کوڕەکانیان کوشتون، لەشکریان کردوتە سەر ئالان، ئاغاکانی شیوەکەڵیان شکاندووە، ماڵ و سامانیان تاڵان و مەڵبەندەکەیان لێداگیر کردوون. هەر بەو شێوەیە بەری مەرگە و شارباژێڕیان هێناوتە ژێردەستی خۆیان. پیرەمێرد کە لە کۆتایی سەدەی 19دا کارمەندی عوسمانی بووە لە شارباژێر، لە میانەی گێڕانەوەی بیرەوەریەکانیدا نووسیوێتی: خۆم لە شەڕیم عەشایرە 15-16 شەڕی پشدەر و مەنگۆڕ، پشدەر و بانا، پشدەر و گەورگ، پشدەر و شیوەکەڵ، پشدەر و خدران، پشدەر و پشدەر، هەمەوەند و جاف، هەمەوەند و شوان، درێژەی پێناوێ هەمەوەند و گیانم دیوە. ژین ژمارە 875 سی کانونی دووەمی 1947. ئاغاکانی میراودەلی لەناو خۆیاندا ناکۆک بوون، ڕقەبەری یەکتریان کردووە، پیلانیان لە یەکتری جێڕاوە. ئەم هەوڵی داوە دەست بەسەر گوند و زەوی و مسکێنی ئەوی تردا بگرێ، ئەویش هەوڵی داوە پەل بۆ ناوچەی ئەم بەهاوێژێ. مسکێنەکانیان کردووە بە گژی یەکتریدا، ئەوانیان بەشەرداوە، بەڵام دەستیان نەچۆتە خوێنی یەکتری. لە سیستەمی دەرەبەگاتیدا کە دەسەڵاتی ئاغای میراودەلی نمونەیەکی بووە، هیچ قانونێکی نووسراو یا گرێبەستێ نەبووە پەیوەندی نێوان چینی زەویدار، میر، ئاغا، بەک، خان، شێخ، کوێخا لەلایەک و جوتیار، مسکێن، کرمانج، گۆران و هەژارانی لادێ، شوان، گاوان، سەپان، پاڵا، وەرزێر، ئاشەوان لەلایەکی ترەوە ڕێخست بێ، ئەرک و مافی هەرلایەکیانی دیاری کردبێ. هەروەها هیچ قانونێکی نووسراو نەبووە بۆ ڕێخستنی بوارەکانی تری ژیانی کۆمەلگا، هەروەکو هیچ دادگایەک نەبووە خاوەن ماف لە کاتی خورانی مافەکەیدا یا مافخوراو لە کاتی پێشێلکردنی مافەکانیدا پەنای بۆ بردبێ. دا و دەستگای حکوومەتی عوسمانی دەستی نەگەیشتۆتە ناوچە شاخاوی و دوورەکان، نەیتوانیوە پارێزگاری زۆر لێکراو بکە و داکۆشی لە مافی مافخوراو بکە. ئەویش پشتیوانی لە چینی سەرۆی کۆمەڵ کردووە، ئەوەی دەسەڵاتی بووبێت دەرەبەگەکان خۆیان بوون، لە دیوەخانەکانی خۆیانەوە بڕیاری یەکلاکەرەوەیان داوە، مەگەر خۆی ویستی بێتی ڕاوێژی لەگەڵ ڕیشسپی و مەلادا کردبێ. ئەجینا هێزێکی قانونی یا شەرعی نەبووە ناچاری کردبێ یا لێپرسینەوەی لەگەڵ کردبێ. لە هەندێک کێشەدا کار بە شەریعەتی ئیسلامی و لە هەندێک کێشەی تردا کار بە عورفی کۆمەڵایەتی کراوە. لە هەردووکیاندا بەپێی قازانجی چینی دەسەڵاتدار لێک دراوەتەوە، تا ئەو ئەندازەیە پەیڕەوی عەدالەتی تێدا کراوە کە زەرەری نەگەیاندبێ بە دەرەبەگەکە. جوتیار و هەژارانی لادێ پشتیوانێکیان شک نەبردووە داکۆچیان لێ بکە، لەبەر ئەوە گوێڕایەڵی فەرمانی دەرەبەگ و ملکەتی بڕیارەکانی بوون. ئەگەر زوڵمێکیان لێ کرابێ لە بێدەسەڵاتیدا حەواڵەی خۆیان کردووە بۆ ئەو دنیا.
یاخیبوونی تاگ یا کۆمەڵێ جوتیار ڕووی نەداوە. ڕەنگە جوتیار ئەگەر لاملی کردبێ لە گوندەکەی خۆی دەرکرابێ، یان ئەگەر زوڵمەکەی پێ قوبوڵ نەکرابێ گواست بێتەوە بۆ گوندێکی تر و بۆ ژێردەستی ئاغایەکی تر، یان سەری خۆی هەڵگرتووە ڕووی کردوتە چارەنووسێکی نادیار. ناوچەی پشدەر چەندین چیای بەرز و گوندی گەورە و بچووکی لێبووە. چیاکان بۆ هەواری هاوینە و بۆ لە وەرگەی ڕان و بۆ ڕاوگەی نێچیروان بەکارهێنراون. لەوانە چیاکانی بڵفەت، دووپەزە، هەرمێن، مامەندە، چواز، چاوناسر. ئەوەی کوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، چەند بابەتێکی کۆمەڵناسی، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. گوندەکانی شوێنێ، سوونێ، هەڵشۆ، هێرۆ، دارەشمانە، دەشتێ و چەکوان، چومخڕکە هەندێکی بەناوی کەسایەتیەوەیە، وەکو نورەدین کە ئەشێ بە مەڵبەندی لەدایکبوونی هۆزی نورەدینی دابنرێ، ئۆمەر کاکۆڵ، سەید ئەحمەدان، شێخ ئاودەلان، ئیسێوێ عیساوە، داودیە. هەندێکی بەناوی داری میوەوە وەکو تووەڕەشان، سێوەڵا، شیوەڕاز، گوێزیلە. هەندێکی بەناوی گوڵی کێویلەوەیە وەکو هێرۆ، بنەوشان. ئەوەی ئەبێ سەرنجی لێ بگیرێت چەند ناوێکە کە ڕەگەکەی ئەگەڕێتەوە بۆ سەر زمانی سریانی وەکو دێرێ. دێر ناوی پەرستگای کریسیانەکانە. بێگەڵاس، بێناس، بێموژ، بێکڵۆ، بێشیر، باوزێ، بێدەلان. پێشگیری بێ و بێت لە زمانی سریانی کۆندا هاوتای پاشگیری ئاوای کوردی ئێستا بووە کە نیشانەیە بۆ دێو گوند. هەندێکی وشەی گرد بۆتە پێشگیری وەکو گرد بداخ، گردی حوسنی، گرد ئێستر، گرد مەیتەر، گرد شێخاڵ. گرد بە هەورازی ئەوترێ کە چەند مەترێ بە جۆرێکی سروشتی لە تەختایی زەوی بەرزتر بوو بێ. گرد ئەشێ تورەکە ڕێژ بە دەستی مرۆڤ دروست کرابێ. هەروەها ئەشێ بە چیای گەورە ژوترابێ. بۆ نمونە گردە ڕەش چیایەکی گەورەیە نەک بەرزاییەکی بچووک. خەڵکی ئەم ناوچانە گوندنشین بوون، لە خانوودا ژیاون، گەرمیان و کوێستانیان نەکردووە. خانوەکانیان لە خشتی کاڵیا خڕکەبەرد و قۆڕ دروست کراوە. هەرچەند ماڵێکیان لە ئاواییەک دانیشتە جێبوون. ناوچەکە شاخاوی و سەخت بووە. زستان بەفری زۆری لێباریوە و هەوای سارد بووە. شێوەی دروستکردنی خانوەکانی هەندێک لەم ناوچانە جۆرێ لە تایبەتمەندی هەبووە کە لەگەڵ کەشی شوێنەکەدا گونجاوە. ئەندازە و ئەندازیاری هەمویان وەک یەک نین. هەندێکیان خانوەکانیان بریتی بووە لە ژوورێکی گەورەی نزم و تاریک و دووکەڵاوی. بەدار و گەڵا و قوڕ سەری گیراوە. هەموو ئەندامانی خێزانەکە و کەلوپەلەکانیان و وڵاخەکانیان و پەلەوەرەکانیان لەو ژوورەدا بوون. وڵاخ و ئاژەڵ لە گۆشەیەکی دا و پەلەوەر لە گۆشەیەکی دا و کەلوپەل لە گۆشەیەکی و خێزانەکەش لە گۆشەیەکیدا. لە ناوەڕاستی گۆشەی خێزانەکەدا ئاگردانێکی تێدا بووە. لە ئاستی ئاگردانەکەدا بنمیچێکی ژوورەکە کڵاوڕۆشنێکی تێدا کراوە بۆ دەرچوونی دووکەڵی ئاگر. هەندێکی تریان خانوەکانیان دوو نهۆم بووە. نهۆمی سەر ئەرز لە زستاندا ئاژەڵ و وڵاخی تێدا گلدراوەتەوە. نهۆمی سەرەوەی بۆ ژیانی خۆیان بووە. هەندێکی تریان بە تایبەتی لە ناوچەی ئالان و سیوەیل و هەڵشۆ گوندی دایکانە هەبووە کە جوتیارەکان وەرزی زستانیان تێدا بەسەر بردووە و ئەو جوتیارانەی توانای داراییان هەبووە خانوویکی تریان لە نزیک گوندەکە لەسەر پارچە زەویەک دروست کردووە کە بەدەست خۆیانەوە بووە. بە خانووەکەیان وتووە قۆخ و بە زەویەکەیان وتووە موچە. بە زۆری تەنیا ماڵ بووە. هاوینان خۆیان و ئاژەڵەکانیان گواستویانەتەوە بۆ ئەو قۆخەی کە لەسەر موچەکە دروست کراوە. لەبەر زۆری جڕ و جانەوەر بە تایبەتی ئەسپێ و چێچ و مشک هاوینان لە خانوەکان دەرچوون کە پێیان کردووە یان ڕەشماڵیان هەڵداوە. جوتیارەکان لە ترسی دزین هەمیشە شوێنی ئاژەڵ و وڵاخەکانیان لە ناوماڵ یا تەنی شوێنی ژیانی خێزانەکەی خۆی بووە. لە هەندێک گوندی گەورەی ناوچەکەدا مزگەوت دەبووە، مەلای تێدا بووە و قوتابی تێدا خوێندوێتی. نوێژی ڕۆژانە و هەینی تێدا کراوە. مانجی ڕەمەزان، تەراویح و نوێژی بەیانی جەژنی تێدا کراوە. ناوەندێکی گرنگی کۆبوونەوە و یەکتربینینی خەڵکی گوندەکە و میوان بووە. مارەکردن و تەلاقدان، کفن و دفن و پرسەی مردوو، دابەشکردنی میرات، ناونانی مناڵ، ڕاوێژ بۆ یەکلایکردنەوەی هەندێک کێشەی کۆمەڵایەتی ئیشی مەلا بووە. لەو ناوچانەدا ژن هەڵگرتن و ڕەدووکەوتن زۆر جار ڕوویداوە. بۆ چارەسەرکردنی کێشەی هەڵگرتن و ڕەدووکەوتنی ژنی بەمێرد هەندێک لە مەلاکان حیلەی شەرعیان دۆزیوەتەوە. مەلا لە ناو ئاغا و مسکێندا ڕێزی لێگیراوە. بۆ ئەوەی پیانەوە دابنیشێ هەندێک جار خەڵکی گوند جگە لە سەرفترە و زەکات شکارتیان بۆ کردووە. دوعا و نوشتیان پێنووسیوە و سەرقەڵەمانیان داوەتێ. پشدەر و بەری مەرگە مەڵبەندێکی بەپیتی خوڵقاندنی بەیت و حەیران بووە. بەیتی ئەفسوناوی شێخ فەرخ و خاتون ئەستێ لە ناوچەی پشدەر هەڵبەسراوە. هەندێک شوێن لە گوندی داودیە ئێستەش بەناوی ئەوانەوە ناونراوە. هەروەها بەیتی کاکە شێخ و کاکەمیر بەپێی جێڕانەوەی بێژەرەکەی لە مەرگە ڕوویداوە. شاعری ناودار عەلی بەردەشانی کە دانەر و بێژەری چەندین بەیتە
وەکو نازناوەکەی ئەیدرکێنێ خەڵکی گوندی بەردەشانی بناری ئاسۆس بووە لە بەری مەرگە. پەیوەندی نێوان ئاغای میراودەلی و مسکێنی پشدەری، نورەدینی، شیلانەیی، ئالانی، سیوەیلی، ماوەتی، شارباژێڕی، تەنانەت هەندێک گوندی مەنگوڕ و مامەش و پیرانی ژێردەستی ئەوان ڕێچەڵەکی هاوبەش یا خزمەتی هاوخێنی نەبووە، بەڵکو پەیوەندی نێوان ئاغا و مسکێن لەسەر بنچینەی زەویداری بووە. ئاغا بە داگیرکردن یان بەکرین بۆتە خاوەنی زەوی گوندەکە و مسکێن بەخۆشی بوو بێیان بە زۆر لە زەوی ئاغادا کاری کردووە. زەویانە، مەڕانە، پوشانە، سوورانە، ڕۆنانە، هێلکانە، بارەدارانە، هەموو جۆرەکانی تری باجی دەرەبەجی لێسەنراوە. ئەو باجانە ڕێژەیەکی دیاریکراو نەبووە، هەندێکی عورفی کۆمەڵایەتی ناوچەکە و هەندێکی دەسەڵاتی ئاغا دیاری کردووە. سەرباری ئەوانەش ئەبوو هەمیشە ئامادە بێ بۆ بێگار و بۆ بەشداری لە لەشکرکێشەکانی ئاغاکەیدا بۆ سەر ئاغاکانی تر. ئاغا لە ڕێگەی کۆخای دێکەوە کە گەوری بەرەبابەکەی خۆی بووە ئەو باجانەی بۆ کۆکراوەتەوە وەرگرتووە. دانیشتوانی قەڵەمڕەوی میراودەلی دابەش بوون بەسەر دوو چینی سەرەکیدا. چینی ئاغا کە بە پێی خەمڵاندنی سەرچاوەیەکی ئاگادار لە 1939دا بە هەمویان 280 خێزان بوون. لە کاتێکدا چینی مسکێن بە پێی هەمان سەرچاوە 6750 خێزان بوون. ئەمین زەکی لە تعریفی مسکێندا نووسیوێتی مسکێن ئەم ناوەی کە بۆ بەشی گەورەی پشدەر ویا بەڕاستی بۆ هەموو پشدەر دانراوە، باش حاڵیمان ئەکا کە ئەم بەشە ڕەعیەتی ئاغاواتن و بە گوێرەی قابلیەت و قووەتیان ئیداراکرێن. لەمانە بەعزێکی کە بە قووەت و دڕن ئەوەندە تەزیق نابن، بەڵام بەشی بێهێزی بە تەواوی لە ژێر حکم و نفوزی ئاغاواتایە و حقوقی مەدەنیە و ئیجتیماعییان لە جوملەی نەبوانە. زێڕۆحی و بێڕۆحی ماڵی ئاغایە و بە کەیفی خۆی معاملەی لەگەڵەکە. زەکی 1970. ئەگەر دۆخی ژیانی چینی مسکێن لە کۆتایی سیەکانی سەدەی 20دا بەو جۆرە بوو بێ، ئەبێ لە ساڵانی سەدەی 19دا چۆن بوو بێ. ئەم چەوسانەوە سەختە ڕقوقینێکی قۆڵی لە دەرونی مسکێنەکان و نەوەکانیاندا خوڵقاندووە تا ئێستش کاریگەری ماوە لەسەر پەیوەندی کۆمەڵایەتی، سیاسی، ئابووری نێوان ئاغایانی میراودەلی و دانیشتوانی پشدار. سەرگەرمی میراودەلی ڕاو یەکێ لە سەرگەرمیەکانی ئەریستۆکراتی لادێی کوردستان لەوانە ئاغاکانی میراودەلی ڕاو بووە. ڕێسایەکی نووسراو نەبووە ڕاوڕێک بخە، بەڵکو هەر ئاغایەک لە ناوچەکەی خۆیدا ڕاوگەی دیاریکراوی خۆی هەبووە کە جگە لە خۆی و ئەوی خۆی ویستیبێتی کەسی کە بۆی نەبووە ڕاوی تێدا بکە. خۆی بڕیاری کات و جۆری ڕاوکردنی داوە. نەریتی ڕاوی کوردەواری ئەشێ پاژماوەی نەریتی ئەو قۆناغە بێ کە مرۆڤ هێشتا نەگەیشتۆتە قۆناغی بەرەمێنانی کوشتتوکاڵ و ڕامکردنی ئاژەڵ. بە کۆکردنەوەی بەرووبوومی داری کێوی و بەڕاوی گیانداری کێوی ژیاوە، بۆیە گوێ نەداوەتە پارێزگاری ڕەگەزی گیاندارەکان و دوایین دانەی هەندێک چەشنی کوشتون. بابەتی ڕاو لە فۆلکلۆردا زۆری لەسەر وتراوە، بەشێ لە حەیران لەسەر ڕاوە. تەوەری سەرەکی بەیتی سەیدەوانە لە دەوری ڕاو ئەخولێتەوە. ڕاو چەندین جۆری هەبووە. ڕاوی کەو لە چەند وەرزی ساڵ و بە چەند شێوەی جیاواز کراوە. ڕاوی کەروێشک بە کۆمەڵ بەتانجی ڕاوی کراوە. ڕاوی گیانداری کێوی لەوانە بزنە کێوی و مەڕە کێوی و شور فیلە گێژە. ئەم ڕاوە چەند ڕۆژ و شەوی خایاندووە، ڕاوکەرەکان لە ڕاوگەکەدا ماونەتەوە. بەشێکی خولیا بووە بۆ بەسەربردنی کات، بەڵام بەشێکی بۆ گۆشتە خۆڕایەکەی بووە. لە ئەنجامی ئەو ڕاوە نەزانانەیەدا مەڕە کێوی و شور بە تەواوی لە ناوچوون. ژمارەیەکی کەم نێری و بزنە کێوی بە شاخە سەختەکانەوە ماون. ڕاوی بەرازی کێوی کە ژمارەیان زۆر بووە زەرەری زۆری لە کشتتوکاڵ داوە. بە کۆمەڵ بۆ خۆشی و بۆ لە ناوبردننی بە سواری ڕاوی بەراز کراوە. توولەی سەجی تێدا بەکارهێنراوە. ئەمیش چەند ڕۆژێکی خایاندووە. موسڵمان گۆشتی بەرازی نەخواردووە، داوێتی بە سەگ. ئەنجامدانی ڕاوی بەراز هاوشێوەی تاکتیکی جەنگی بووە. گوند بەگشتی سەگەلی تێدا بووە. سەگەل پێویست بۆ ئاگادارکردنەوەی دانیشتوانی دێ لە هەر جم و جوڵێکی گومان لێکراو بە تایبەتی بە شەو. شوانەکانی کوردستان بۆ پاراستنی ڕانەکانیان لە هێرشی گورگ هەمویان سەجان ڕاگرتووە. هەندێک خێزانی بۆش بۆ پاراستنی خۆیان سەجان ڕاگرتووە. ماڵی خاوەنسا کەنانیان بۆ خۆیان کردووە، جێتکەشیان بۆ سەگەکەیان ئامادە کردووە. جێتکە کولێرێکی ئەستوری نیوە برژاو بووە. سەگ لە تێگەیشتنی کووردا بەگڵاو دانراوە، دەستیان تێوە نەداوە. ئەگەر دەستی بەرکەوتبێ یا دەمی سەگ بەردەفرێکەوتبێ بەگڵە سوور شۆراوە بۆ ئەوەی گڵاوەکەی دەربکرێ. لەگەڵ ئەوەشدا کوشتنی سەگی خاوەندار بە سوکایەتیەکی گەورە دانراوە. لەوانە بووە شەڕی خوێناوی لەسەر بقەومێ. سەگ ئەوەندە تێکەڵاوی ژیانی خەڵکی دێهات بووە لە سەدانپەندی پێشیناندا ناوی هاتووە. یەکێکی تر لە سەرگەرمیەکانی ئاغاکانی میراودەلی ڕاگرتنی سەگی دڕ بە تایبەتی سەگی هاوشار بووە. سەگی هاوشار ڕەگەزێکی تایبەتی سەگ بووە، بەلەش گەورە و بەهێز بووە. بۆ پاسەوانی ماڵەکانیان ڕایانگرتووە، بە جۆرێکی تایبەتی ڕاهێنراوە.
بە ڕۆژ بەستویانەتەوە بە شەو بەڕەڵیان کردووە. شەڕەسەگ یاریەکی باو بووە. سەگی شەڕ تایبەتی بووە، گوێیان بڕیوە بۆ ئەوەی لە کاتی شەڕدا سەگەکەی بەرامبەری نەتوانێت گازدە گوێی بگرێ. لە سەردەمی سوڵتان عەبدولحەمیدی عوسمانیدا میراودەلی بەهێز بوون، بۆیە ناوەندی بەڕێوەبەلاتی ناوچەکە لە مەرگەوە گوێزراوەتەوە بۆ شاری قەڵاتزی ئێستا و شارەدیەکی تازە بە ناوی مەحموورەی حەمیدی بنیادنراوە. لە یەکەم جەنگی جیهانیدا بەدەمبانجی غەزاوە بۆ هاوکاری سوپای عوسمانی چوون بۆ بەرەنگاری چەکدارانی سوپای ڕووس لە سەردەشت و مکریان. هەندێکیان لێ کوژراوە، بەرگەی شەڕەکەیان نەگرتووە بەشکاوی گەڕاونەتەوە. دوای یەکەم جەنگی جیهانی کە حکوومەتی کوردستانی جنوبی لە سلێمانی دامەزراوە، سەرانی میراودەلی پشتیوانیان لە شێخ مەحموود کردووە و بوون بە بەشێ لەو بەڕێوەبەرایەتیە. بەڵام کە ئینگلیز ناوچەکەی داگیر کردووە و شێخ مەحموود بەدیل گیرا و ڕەوانەی هندستان کراوە، میراودەلی بوون بە دوو بەشەوە. بەشێکیان بە سەرکردایەتی عەباسی مەحمووداغا بە دڵسۆزی بۆ شێخ مەحموود ماونەتەوە و بەشدار بوون لە بەرەنگاری دەسەڵاتی داگیرکەردا، بە تایبەتی لە شەڕی دەربەندی ڕانێدا کە یەکێ بووە لە هۆکانی کێشانەوەی دەسەڵاتی داگیرکەر لە پشدەر و بیتوێن و سەرنجام لە سلێمانی. بەشێکی تریان بە سەرکردایەتی بابەکری سەلیماغا بوون بە لایەنگری ئینگلیز. بابەکر ئاغا بەکردەوە سەرۆکی هەموو میراودەلی بووە. هەرکەس لە ئینگلیزەکان کە دیویانە ستایشی هێز و ژیری و شارەزاییان کردووە لە کاروباری دەرەبەجی و خێڵەکیدا. لە سۆنگەی لایەنگری ئینگلیز و دواتر لایەنگری حکوومەتی تازە دامەزراوی عێراقەوە بەڕێوەبەراتی پشدەر و شارباژێر و مەرگا قایمقام و مدیری ناحیەکانی سپێردراوە بە سەرانی تیرەی میراودەلی و تا کۆتایی سیەکانی سەدەی بیستەم ناوچەی پشدەر لە دانی سەرباز و باج بەخشراوە. لە چلەکانی سەدەی بیستەمدا کەسانێکی ئەم تیرەیە کراون بە ئەندامی ئەنجومەنی گەلی عێراق و تاڕوخانی ڕژێمی پاشایەتی لە 14 تەموزی 1950دا پەیوەندی نێوان ئاغا و مسکێن بە شێوەی کۆن ماوەتەوە. قانونی ئیسلاحی زەراعی و بەهێزبوونی دا و دەستگاکانی حکوومەت و پەرەسەندنی چالاکی سیاسی حیزبی شوێی عێراق و پارتی دیموکراتی کوردستان دەسەڵاتی ئاغاکانی میراودەلی لەقاند و لە بەرامبەردا هۆزەکانی نورەدینی، شیلانەیی، شینچی، ئالانی، سیوەیلی، شارباژێڕی لە دەسەڵاتی ئاغاکان یاخی بوون و چیتر وەکو جاران نە ئەمان گوێڕاڵیان ئەکردن و نە ئەوان ئەیانتوانی وەکو جاران ئەمان بچەوسێننەوە. هەڵگیرسانی شۆڕشی کورد لە 1961دا سەرەتای قۆناغێکی نوێ لە پەیوەندی نێوان ئاغاکانی میراودەلی و مسکێنەکانی پشدەردا دەستی پێکردووە. ئەگەرچی سەرەتا هەندێک لە ئاغاکان داویانەتە پاڵ شۆڕشەکە، بەڵام بەشداری فراوانی جوتیارەکان تەرازوی هێز و پشتیوانی سەرکردایەتی شۆڕشەکە لە جێبەجێکردنی قانونی ئیسلاحی زەراعی تیرەی میراودەلی لە زۆری دەسەڵاتەکانی ڕوود کردوتەوە، بەڵکو بەگشتی دای بڕیون لە کۆمەڵگەی پشدەری و ئەو دەلاقە دێرینەی بە درێژایی دەیان ساڵ لە نێوان ئاغا و مسکێندا دروست بوو قوڵتر بووەوە. ئاغاکانی میراودەلی بەشێکیان ڕویان کردوتە خوێندن و دامەزراندن لە کاری حکوومەتیدا، پزیشک و ئەندازیار و پارێزەر و مامۆستایان تێدا هەڵکەوتووە. کەمێکیشان چوونەتە ریزی پێشمەرگەوە. ئەو ڕێکخراوە دەرەبە جێبتەوەی ساڵانێکی دوور و درێژ حکمی ناوچەکەیان پێکردووە لە بەریەک هەڵوەشاوە. جیاوازی بەرژەوەندەکانیان دابەشی کردوون بەسەر حیزبی جیاواز، کاری جیاواز، ناوچەی جیاوازدا. تەنیاشتی هاوبەش کە بۆیان ماوەتەوە نازناوی میراودەلیە کە نیشانەیە بۆ ڕێچەڵەکی هاوبەشی ئەم تیرەیە. سەرچاوە بۆ ئاگاداری زیاتر دەربارەی ئەم بابەتە بڕوانە WR هی سەنەتان فی کوردستان 1918-1920 CG أدمونز كرد وترك وعرب سياسة ورحلات وبحوث عن شمال الشرقي من العراق 1919-1925 المحامي عباس العزاوي عشائر العراق 1947 محمد أمين زكي تاريخي سليماني وڵاتی 1939 حسين حزني سرجمي برهمكاني حسين حزني برجي دوم 1934 الدكتور شاكر خزباق الأكراد 1972. ئەوەی کوێویستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند بابەتێکی کۆمەڵناسی نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ڕاڵەی پەیوەندی ڕۆحی لە تەریقەتی نەقشبەندیدا مەولانا خالید بەنمونە. یەک خالیدی لاو ساڵی 1990 کۆچی لە گوندێکی ناوچەی قەرەداغ لە خێزانێکی ئاسایی کوڕێک لەدایک بوو ناوی نرا خالید. باوک ئەحمەد حسێن کابرایەکی خێڵەکی هۆزی میکایەڵی جاف. دایک فاتیمە ئەویش کچی کابرایەکی نەناسراو. ئەم خێزانە جگە لە خالید دوو کوڕیتریان بووە ناویان ناوە مەحموود و حەمەخان. پێچێ باوکی زوو مردبێ، بەڵام دایکی تا دواچوونی بۆ بەغداد 1236 کۆچی مابێ. لەناو مەکتوباتەکەیدا چەندین نامەی تێدایە کە دەربارەی کاروباری خێزانەکەیان
بە تایبەتی بۆ ئەوی ناردووە. لە نامەکانیدا دایکی بە والیدەی ماجیدە و خوشکەکەی بە هەم شیرەی بەرگوزیدە و هاوسەرەکەی بە هەم خوابەی زەعیفە ناوەبا. حەمەخان خەریکی دنیاداری و کشت و کاڵ بووە. محموود ڕووی کردوتە خوێندنی مەلایەتی و دواتر شێخایەتی تەریقات. لەو سەردەمەدا قەلاچوالان ناوەندی میرایەتی بابان بووە و یەکێ لە گرنگترین ناوەندەکانی خوێندن لەوێ بووە. کوژرانی سلێمان پاشای میری بابان 1178 کۆچی بەدەست یەکێ لە فەقێکان پشێوی خستۆتە ناو ناوەندی خوێندنەکە و هەندێ لە مەلاکان و فەقێکانیان پەرەوازی شوێنانی تر بوون. سەرەڕای ئەوەش ململانی دەسەڵات لە نێوان 5 لە میرەکاندا سلێمان و ئەحمەد و محەممەد و مەحموود و عومەر کە هەر پێنجیان برا بوون و کوڕی خالید پاشا بوون وێرانی و هەژاری و نائارامی کردووە. سەرنجێ لە چارەنووسی ئەم 5 برایە لایەنێ لە ڕادی نائارامی هەلومەرجی ژیان لە قەڵەمڕەوی باباندا دەرەخەن. ساڵی 1156 کۆچی 1743 زاین خالید پاشای بابان لە دەست هێرشی عەجەم هەڵاتووە لە ئاوارەییدا لە ئورفا مردووە. ساڵی 1178 کۆچی 1763 زاین سلێمان پاشا لەسەر تەختی نووستن لە قەلاچوالان کوژراوە. ساڵی 1192 کۆچی 1778 زاین ئەحمەد پاشا دوای شکاندن و گرتنی محەممەد پاشای برای لە کاتی چوونیدا بۆ بەشداری لەشکری بەغداد لە ڕێگا لە چیای سەگرمەی قەرەداغ مردووە. ساڵی 1194 کۆچی 1780 زاین محەممەد پاشا و عومەربەگ کە ڕایان کردبوو بۆ سنا بە گیراوی هێنرانەوە و لە ژێر دارە گەورەکەی قەلاچوالاندا کوژران. ساڵی 1198 کۆچی 1783 زاین محمود پاشا لە دەست وەزیری بەغداد هەڵاتوە بۆ ئێران لە ئاوارەییدا لە مکوریان کوژراوە. ساڵی 1203 کۆچی 1787 زاین عوسمان پاشای کوڕی محمود پاشا لە بەغداد دەرمان خوارد کراوە و مردووە. قەرەداغ کە بەشێ بووە لە قەڵەمڕەوی بابان و هەر جاری کەوتۆتە ژێردەستی یەکێک لەو میرانە بە تایبەتی ئەحمەد پاشا و محەممەد پاشا بەشێ بووە لەو نائارامیە. سەرڕای نائارامی جەنجی چەند جارێ وەبای تاعون لە ناوچەکەی داوە، هەزاران کەسی کوشتووە، ژیانی خەڵکەکەی پەکخستووە. یەکێ لە شەڕە خوێناویەکانی کە ململانەی نێوان دوو لەو برایانی تێدا یەکلایی بۆتەوە لە قەرەداغ ڕوویداوە. 1192 کۆچی ئەحمەد پاشا و محەممەد پاشا لە جێشانە داویانە بەیەکدا. محەممەد پاشا گیراوە و بە دیلی ڕەوانەی قەڵای سۆر چکراوە. دواتریش بۆ ئەوەی جارێکی ترچاو نەبڕێتە میرایەتی بابان ئەحمەد پاشای برای ناردوێتی لە زینداندا هەردوو چاویان دەرهێناوە. ساڵی 1197 کۆچی وەزیری بەغداد محمود پاشای لابردووە. لە شوێنی ئەو ئیبراهیم پاشای کوڕی ئەحمەد پاشای لە جێگەی داناوە. محمود پاشایان ڕاوناوە بۆ ئێران، ئەویش لە شەڕێکدا لەوێ کوژراوە. ساڵی 1199 کۆچی ئیبراهیم پاشا پایتەختی میرایەتی بابانی لە قەلاچوالانەوە گواستۆتەوە بۆ شارێکی نوێ کە خۆی بنیاتی ناوە، ناوی ناوە سلێمانی. یەکێکی تر لەو شەڕانەی کە ململانی نێوان دوو لەو ئامۆزایانی تێدا یەکلایی بۆتەوە دیسان لە قەرەداغ ڕوویداوە. 1205 کۆچی والی بەغداد ئیبراهیم پاشای لە میرایەتی بابان لاداوە. ئەو ڕەحمان پاشای کوڕی محمود پاشای لە جێداناوە. ئیبراهیم پاشا خێزان و باروبنەی بار کردووە، ویستویەتی بە عەزیزبەجی برایدا ڕەوانەی بەغدادیان بکات. لە گڵەزەردە سەلیمبەجی برای ئەو ڕەحمان پاشا ڕێگەی بە کاروانەکەیان گرتووە. عەزیزبەجی بە برینداری گرتووە و بە گیراوی ڕەوانەی بەغدادی کردووە. خالید لەم هەلومەرجە ئاڵۆزەدا چاوی هەڵێناوە. ناوەندی خوێندن و زانستی بریتی بۆ لە مزگەوت و مەدرسە کە لە چەند جێگایکی کوردستاندا لەلایەن زانای ئاینیەوە بەڕێوەبراوە. یەکێ لەو ناوەندانە لە ناوچەی قەرەداغ بووە. ناوچەی قەرەداغ هەم ناوەندی زانستی خوێندنی تێدا بووە، هەم ناوەندی ئیرشادی تەریقەتی قادری. خالید بە مناڵی لە یەکێ لە خوێندنگەکانی قەرەداغدا خراوەتە بەر خوێندن. خوێندنی سەرەتایی لەوێەوە دەست پێ کردووە. خوێندنی مەلایەتی چەند قۆناغێکی هەبووە. هەموو قۆناغەکانی لە یەک مەدرسە و هەموو زانستەکانی لەلای یەک مەلا تەواو نەکراوە. قوتابی لە دەستپێکەوە تا تەواوبوون تا وەرگرتنی ئیجازەی مەلایەتی چەندین مزگەوت و چەندین مەدرسە گەڕا و چەندین مامۆسای گۆڕیوە. خالید چۆتە سلێمانی بۆ لای شێخ عەبدولکەریمی بەرزنجی و شێخ عەبدوڕەحیمی برای. چۆتە سورداژ بۆ لای مەلا ساڵحی تەڕەماری. چۆتە هەورامان بۆ لای شێخ عەبدوڵای خەرپانێ و مەلا ئیبراهیمی بیارەیی. چۆتە خۆشناوەتی بۆ لای مەلا عەبدوڕەحیمی زیارەتی. چۆتە باڵەکایەتی بۆ لای مەلا محەممەدی ئیبن ئادەم. چۆتە بەغداد بۆ لای مەلا سوبغەتوڵای حەیدەری ماوەرانی. دوجار چۆتە سنا بۆ لای شێخ قەسیمی مەردۆخەیی. ئەمانە زانا بەناوبانگەکانی ئەو سەردەمەی کوردستان بوون. هەر یەکەیان خوێندنگەی تایبەتیان هەبووە. هەر خوێندنگەیەکیش کەوتو بۆ سنووری حکومڕانی دەسەڵاتێکی جیاوازەوە. خوێندنگەکانی قەرەداغ و خەرپانی و بیارە و سلێمانی لە سنووری دەسەڵاتی میرەکانی باباندا بووە. خوێندنگەکانی باڵەکایەتی و خۆشناوەتی و ماوەرانی لە سنووری دەسەڵاتی میرەکانی سۆراندا بووە.
سنە و ناوچەکانی دەوروبەری لە سنووری دەسەڵاتی میرەکانی ئەردەڵاندا بووە. بەغداد ناوەندی دەسەڵاتی وەزیرەکانی عوسمانی بووە لە عێراقدا. خالید ساڵی 1912 کۆچی ئیجازەی مەلایەتی لە شاری سنە لە شێخ محەممەد قەسیمی مەردۆخەیی 1943 1234 کۆچی وەرگرتووە و گەڕاوەتەوە سلێمانی لە یەکێ لە مزگەوتەکانیدا دامەزراوە. وەرگرتنی ئیجازەی مەلایەتی لەو تەمەنەدا بەو گەنجیە نیشانی زیرەکی و هەڵکەوتنی ئەم پیاوە بووە. کەم وا بۆ خوێندکاری دینی لەو تەمەنەدا بەو پلە زانستیە بگا. گەڕان بەو هەموو ناوچانەدا خوێندن لەبەردەست ئەو هەموو زانە ناسراوەدا، ناسیاوی و تێکەڵاوی لەگەڵ ئەو هەموو مەلا و فەقێ و قوتابیەدا ئەبێ کاریگەری زۆری لەسەر پێگاتەی کەسایەتی خالیدی لاودا هەبوو بێ. نەخۆشی تاعون لە دانیشتوانی سلێمانی داوە، ئەوسا هێشتا چارەسەری نەدۆزراوەتەوە. ژمارەیەکی زۆر خەڵکی کوشتووە. یەکێ لەوانەی بەم وەبایە مردووە زانای گەوری ئەو کاتە مامۆستای پێشووی خالیدی لاو شێخ عەبدولکەریمی بەرزەنجی بووە. شێخ عەبدولکەریم مامۆستا بووە لەو مزگەوتەدا کە ئەوڕەحمان پاشای بابان لە گەڕەکی سەرچیمەن دروستی کردبوو. لەو ماوەیەدا کە ئەوڕەحمان پاشا حاکمی بابان بووە، مەلا خالیدی لاوی لە جێگەی شێخ عەبدولکەریمی مامۆستای لە هەمان مزگەوتدا بە مودەڕیز دامەزراندووە. بەپێی زانیاریەکانی ڕێژ دانیشتوانی سلێمانی لە ساڵی 1820 زاین 1236 کۆچیدا بریتی بووە لە 2000 خێزانی موسڵمان، 130 خێزانی جوولەکە، 9 خێزانی دیان و کلدانی، 5 خێزانی ئەرمەنی و 5 کاروانسەرا و 5 حەمامی تێدا بووە. ڕیچ 125. ژمارەی مزگەوتەکانی سلێمانی ئەوەندە کەم بوون بە پەنجەی دەست ژمێردراون. بۆ مزگەوتەکانی سلێمانی بڕوانە قەزڵجی التعریف بمەساجد السلێمانیە. ئەمە هەنگاوی یەکەم بووە بەرەو دەرکەوتنی خالید و سەرکەوتنی بە پەیژەی ناسراویدا، چونکە سلێمانی ناوەندی حکومڕانی میرایەتی بابان و ناوەندێکی گرنگی خوێندەواری و ڕۆشنبیری ئەو سەردەمە بووە. مزگەوتەکانی سلێمانی ژمارەیان کەم و مەلاکانی دیاری کراو بوون. ئەو کە چۆتە ڕیزی مەلاکانی سلێمانیەوە ئەوە هەڵکشانێکی گرنگ بووە لە پای کۆمەڵاتیدا. پایەک کە لە باوکو باپیریەوە وەکو پای میر و ئاغا و بەگ و شێخ و سەیدەکانی کۆمەلگاکەی بە میرات بۆی بەجێ نەمابوو، بەڵکو خۆی بەڕەنجی شان و ماندوێتی مێشکی خۆی بەدەستی هێنابوو. خالید و شعر. خالید بە شعرەکانیدا دەرەکەوێ لە تەمەنێکی زۆر دەستی کردبێ بە دانانی شعر و تا 2 ساڵەکانی تەمەنیشی بەردەوام بووە. زۆری شعرەکانی بە زمانی فارسین، چەند قەسیدەیەکی بە زمانی عەرەبی و چەند شعرێکی کەمی بە کوردی هۆنیوەتەوە. خالید وەکو لە نامەکانیدا دەرەکەوێ شارەزایەکی باشی لە ئەدەبی فارسیدا هەبووە. سەرەڕای ئەوەی کە خۆی فارسی کردوتە زمانی هۆنینەوەی شعرەکانی و نووسینی زوربەی نامەکانی لە شوێنی گونجاودا نمونە بە شعری حافظ، سعدی، نیزامی گەنجەوی، جەلالەدینی ڕۆمی، عەبدوڕەحمانی جامی ئەهێنێتەوە. بەگشتی شعرەکانی بە فارسی هەڵبەستووە و زۆری دیوانەکەی فارسیە، وەکو شاعیرێکی پیشەیی ڕەفتاری کردووە. بابەتی شعرەکانی جۆرا و جۆرن، هەر لە بابەتی دڵداریەوە تا بابەتی دینی گرتوتەوە. ئەگەر پۆلێم کرێن ئەشێ بەم جۆرە جیاب کرێنەوە. بەشێکی شعرەکانی بە بۆنەی سەفەرەکەی بۆ حەج داناوە، بەشێکی شعرەکانی بە بۆنەی سەفەرەکەی بۆ لای شاع عەبدوڵای دێهلەوی داناوە، بەشێکی مناجاتە، بەشێکی تری تێکەڵاوە لە بابەتی جۆرا و جۆری دنیایی لەوانە غەزەلی دڵداری، مەدحی میرەکانی بابان، مەرسی مامۆستاکەی و میرەکانی بابان، سەیران و وەرزش، سۆزی نیشتیمان. لە دیوانەکەیدا لە ئەلفەوە هەتایە ئیجێ کردوتەوە، غەزەل و قەسیدە و مخەممەس و مسەدەس و ڕوباعی و فەردی داناوە. زۆری بە کێشەکانی عروس داناوە، بەشێکی شعرە درێژەکانی بە تایبەتی هەندێ لە مناجاتەکانی بە شێوازی مەسنەوی هۆنیوەتەوە. دوای خۆی بەدایان ڕونوز لە دیوانەکەی نووسراوەتەوە و ساڵی 1260 کۆچی بۆ یەکەم جار لە ئەستەمبوڵ چاپکراوە و دوای ئەوەش چەند جارێ چاپکراوەتەوە. لە دیوانە چاپکراوەکانیدا بۆنەی دانانی شعرەکان نەنووسراون و شعرەکانی بێگوێدانە دیاریکردنی کات و بۆنەی دانانی بەپێی حرفەکانی ئەلفبا هیجا ڕیزکراون. لەبەر ئەوەی بابەتە جیاوازەکانی قۆناغە جیاوازەکانی ژیانی خالید تێکەڵاو کراون، سەر لە خوێنەر ئەشێوێنێ. بایەغدانی زۆر بە دیوانی شعرەکانی زیاتر لەبەر گرنگی کەسایەتی خالید خۆی بووە تا گرانی نرخی ئەدەبی شعرەکانی. ڕەنگە ڕەخنەگرێکی شارەزای ئەدەبی فارسی بتوانێ هەڵسەنگاندنێکی بابەتی تر بۆ پای ئەدەبی شعرەکانی بکە. پیرەمێرد زۆری شعرە فارسیەکانی تەرجومەی کوردی کردووە و لە چلەکانی سەدەی ڕابردوودا لە ڕۆژنامەی ژیندا بە دوای یەکدا بڵاوی کردوونەتەوە. لە هەندێکیاندا پابەندی وەرگێڕانی دەقاودەقی معناکەی نەبووە، ڕۆحەکەی وەرگرتووە و لە هەندێکیاندا مەبەستی مەولانای بەدەستەوە نەداوە. تەرجمەی شعرەکانی کۆکراونەتەوە و هەرێکان ژمارەیەکیان بۆ دانراوە و لە کتێبێکدا بە ناوی ڕۆحی مەولانا چاپ کراون.
ئەوەی پێویستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند بابەتێکی کۆمەڵناسی نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم. خالید و مەدحی میرەکانی بابان. گەشتێ بەناو دیوانەکەی مەولانە خالیددا دەرەکەوێ دوای نعتی پێغەمبەر و مەدحی شا عەبدوڵڵا لە بواری مەدح و ستایشدا پشتی گەورە بەر میرەکانی بابانەکەوێ. خالیدی لاو ستایشی چەندین کەسایەتی لە میرەکانی بابان کردووە لە کاتێکدا هەندێ لەوانە زۆر دژی یەکتری بوون. مەدحی ئیبراهیم پاشا پێچێ لە ناو میرەکانی باباندا لە هەمویان زیاتر بە ئیبراهیم پاشا سەرسام بوو بێ. ئیبراهیم پاشا کوڕی ئەحمەد پاشا ساڵی 1997 بۆتە حاکمی بابان. ساڵی 1999 شاری سلێمانی بنیاد ناوە تا ساڵی 1270 کە بۆ بەشداری لە سەرکوتکردنی ئێزیدەکان لەگەڵ لەشکری وەزیری عێراق بە لەشکری بابانەوە چۆتە سنجار لەگەڵ ئەو ڕەحمان پاشای ئامۆزایدا منافیس و مێمەڵی یەکتری بوون. سلێمانی هەر جاری بەدەستێکێکیانەوە بووە. لە کاتی ئەو لەشکرکێشەدا نەخۆش کەوتووە و مردووە. لە نزیک نەبی یونس لە مووسڵ ناشتویانە. خالید لە ستایشی ئیبراهیم پاشادا زیاتر لە قەسیدەیەکی داناوە. لە یەکێکیاندا ئەڵێ: خواهم از نظم 10 سلسله لیل و نهار مدد مدحت شه گرچه نیاید به شمار. آن که در رزم دلش خنده به فولاد کند وان که در بزم کفش طعنه زند بر ابحار. آن که در منقبتش ایزد همچون گویاست شاهد حال بود آیت قلنا یا نار. تا ئەگا بەوەی نزای چاکە بۆ خۆی و مناڵەکانی و تووگ لە نەیارەکانی ئەکا ئەڵێ: به ابد آن داور دین با همه اولاد کرام ایمن از قاطبه صدمه چرخ دوار. باید خرم و فرمانده و اورنگ نشین دشمنش بددل و محروم استمدیده و زار. تێبینی بۆ خوێندنەوەی دەقی تەواوی شیعرە فارسیەکانی ئەتوانرێ لە ڕێگەی دوا حرفی قافیەکانی لە هەر چاپێشی دیوانی مەولانە خالیددا بدۆزرێتەوە. بۆ خوێندنەوەی دەقی تەواوی تەرجمەی کوردی شیعرەکانی ئەتوانرێ بە ژماری شیعرەکە لە ڕۆحی مەولانادا بدۆزرێتەوە. لە یەکێکی تریاندا ئەڵێ: از پس حمد ملک ذوالجلال بعد درود مه برج کمال. به که به اوصاف شه دادگر خامه کنم رشک دهنه شکر. لە دوابەتیدا ساڵی بنیادنانی سلێمانی بە حسابی ئەبجەد بۆ مێژوو تۆمارەکە و ئەڵێ: کرد خیرد ختم سخن این چنین اینک فیها لمن الخالدین. مەدحی حەسەن بەگ. حەسەن بەگ کوڕی ئەو ڕەحمان پاشا بووە. لەگەڵ مەحموود پاشا و عوسمان بەگ و سلێمان بەگ باوک برا بووە. دایکیەمان خوشکی خالید پاشا واتە لە بنەماڵی بابان بووە، بەڵام دایکی حەسەن بەگ لە بەگزادەکانی جاف بووە. ڕیز لە گەشتەکەیدا کە گەیشتۆتە سلێمانی باسی حەسەن بەگ ئەکا کە بە فیتی تورک فریوی خواردووە هەڵاتووە بۆ بەغداد. لە سەودایەکدا کە مەحموود پاشا میریە و کاتی بابان لەگەڵ داوود پاشای والی بەغدا کردوێتی هەرزان فرۆشی کردبوو بە کەساسی و بە گیراوی لە بەغدادەوە بە پاسەوانی 100 چەکداری گورجیەوە ناردبیەوە سلێمانی و ڕادستی پاشای برای کردبووە. ڕیچ کە خۆی لە دانیشتەکانیدا چەند جارێ دیوێتی بە جێل وەسفیەکە. ڕیچ 148. ئەوەی لەبەردەستدایە خالید دوو شێری بۆ ستایشی ئەو تەرخان کردووە. بە پێچەوانەی ڕیچەوە ئەم بە شەجیع و عالم و عادل و بە ژیری پەسنی ئەدا و ئەڵێ: بحمد الله که از اقبال و بخت خسرو ثانی در درج مروت اختر برج جهانبانی. چراغ دودمان شیر شیران شاه گردون جاه حسن بک آن که زیبد نور چشم عالمش خوانی. زهی شاهنشه عالی و ذل یزدانی قرین دولت و شوکت خلیل رحمانی. کف سخای تو را بحر گفتم و دل گفت قیاس بحر ز کف می کنی ز نادانی. مەدحی سلێمان بەگ. سلێمان بەگ یەکێ بۆ لە کوڕەکانی ئەو ڕەحمان پاشا و یەکێ بۆ لە مڵۆزمەکانی مەحموود پاشای برای. دوای ڕۆیشتنی خالید لە سلێمانی کاتێ مەحموود پاشا لە وەزیری بەغدا هەڵەگەڕێتەوە ڕوو ئەکاتە ئێران و پەنە ئەباتە بەر عەباس میرزای کوڕی فەتحەلیشا. سلێمان بەگ هاوکاری لەگەڵ داوود پاشا ئەکا دێتە سلێمانی. چەند جاری ئەم دوو برایە ئەویان بە یارمەتی عەجەم و ئەمیان بە یارمەتی ڕۆم دەزەگرن بەسەر سلێمانیدا و
ململانەیەکی خوێناوی لەسەر دەسەڵات لەگەڵ یەکتریەکەن. جارێک لە قەرەگۆل 1243 کۆچی لە دەشتی شارەزور و جارێک لە گردەگڕوێ 1244 کۆچی لە نزیک شاری سلێمانی و جارێکی تر لە ناڵپارێز 1247 کۆچی لە نزیک پێنجوێن داویانە بەیەکدا. بابانی 148 زەکی 155. خالید کاتێ لە سلێمانی ژیاوە لە مەدحی سلێمان بەگدا قەسیدەیەکی داناوە ئەڵێ: کیست این کز نگهی رهزن صد جان باشد، هر زمان جلوه کنان بر سر میدان باشد، خسروانه چو پیگوی دواند گلگون، سر صد کوه کنش در خم چوگان باشد، هور از عکس رخش دست حسن خود شست، وای بر حال اسیری که از انسان باشد. لە دیوانەکەیدا چەند شعرێکی تری تێدا کە دیارە لە ستایشی کەسێکی گەورەدا دایناون، بەڵام لەبەر ئەوەی ناوەکانیان دیار نین ئاماژەیان پێ نەدراوە. هەڵسەنگاندنی مەدحەکانی خالید چەند بابەتێکی لێ ئەخوێنرێتەوە کە ئەشێ چەند سەرنجێکی ڕەخنەیەیان لێ بدرێ. لەوانە یەکەم داڕشتنی مەدحەکان کە بۆ پیاوی ناسرا و هەڵبەسراون لەگەڵ ستایشکردنی ئافرەتی نەناسراودا جیاوازیی ئەوتویان نییە. هەمان شعر ئەگونجێ بۆ مەدحی کەسێکی تریش بە کەمێ دەستکاریەوە بەکاربهێنرێ. لە ئەدەبیاتی فارسیدا نمونەی لەم شعرانە زۆرە. دووەم، لە ئەندازە بەدەر مبالەغەی لە ستایشی میری مەدحکراودا کردووە. سێەم، لە هەموو شعرەکانیدا کە باسی ئازایەتی دادپەروەری کابرای کردووە، باسی بەخشندەیی دارایی میری مەدحکراو لە هەموو شعرەکانیدا بابەتێکی سەرەکیە کە ئەشێ پەیوەندی لەگەڵ هەلومەرجی سەختی گوزەرانی خەڵکی ئاساییدا هەبوو بێ. بەپێی لێکدانەوەی سەردەمی ژیانی میرە مەدحکراوەکان و ناوەڕۆکی شعرەکان ئەبێ ئەو شعرانە هەمویان بەرهەمی پێش سەفەری هیندستان بن. دوای ئەو سەفەرە هیچ شعرێکی لەو بابەتە لە دیوانەکەیدا بەدی ناکرێ. خالید و مەرسیە. خالیدی لاو لە ناخۆشی و پرسەی کەسایەتیەکانی ناوچەکەیدا بەشدار بووە. بۆ چەند کەسێکیان مەرسی هۆنیوەتەوە و لە کۆتایی شعرەکەیدا ساڵی مردنی بە حسابی ئەبجەد دیاری کردوون. ئەمەش جۆرێ بووە لە وەستایەتی لە پیشەی هەڵبەستنی شعردا. ساڵی 1213 کۆچی وەبای تاعون لە سلێمانی بڵاو بۆتەوە. چەندین کەسی کوشتووە. یەکێ لەوانە کەسایەتی زانستی و مامۆستاکەی خۆی شێخ عەبدولکەریمی بەرزنجی بووە. بەو بۆنەوە بە زمانی فارسی مەرسیەکی هۆنیوەتەوە. لە سەرەتاکەیدا ئەڵێ: پی گل گشت در فصل بهاری، گذشتم بر بساط جویی باری، نگه کردم که مرغ گلستانی، نوا سنجد در مرسی خانی. لە ستایشی زانایی شێخ عەبدولکەریمدا ئەڵێ: کسی چون او به فن حق پرستی، نگشته ثبت در دیوان هستی، کلام و زیج به حکمت با نجومش، بدی یک قطره از بحر علومش. مەرسیەکی تری بۆ مەلا ساڵح داناوە. ڕەنگە مەلا ساڵحی تەڕەماری بوو بێ کە یەکێ بۆ لە مامۆستاکانی سەردەمی فەقێتی و دوای ئەوەش لەگەڵ خۆی و لەگەڵ کوڕەکانی کە ئەوانیش مەلا بوون بە نامە درێژی داوە بە دۆستایەتیان ئەڵێ: فرید الدهر ملا صالح زاد، کتابت داد علم و فضل میداد، روانش بود مرغ گلشن قدس، روان شد سوی نزگتگاه خود شاد، ستون علم و امان معانی، همه استادها را بود استاد، رقم زد خامه تاریخ وفاتش، که از پا آن ستون علم افتاد. لە هۆنینەوەی مەرسیەشدا دیسان پشتی گەورە بەرکوژراوەکانی بنەماڵی بابان کەوتووە. لە شەڕی زرێباردا کە هێزی هاوبەشی بابان بە سەرکردایەتی ئەوڕەحمان پاشا و ئەردەڵان بە سەرکردایەتی ئەمانوڵڵا خان، دژی هێزی هاوبەشی بابان بە سەرکردایەتی خالید پاشا و وەزیری بەغداد بە سەرکردایەتی سولەیمان کەهیە ڕوویداوە. شەڕەکە بە سەرکەوتنی ئەوڕەحمان پاشا کۆتایی هاتووە. خالید پاشا دەرباز بووە. سولەیمان کەهیە بە دیل گیراوە. ئەوڕەحمان پاشا بۆتەوە بە حاکمی بابان. بەڵام لەو شەڕەدا دوو کەس لە فەرماندە ئازاکانی هێزەکەی ئەوڕەحمان پاشا کوژراون کە یەکێکیان سەلیم بەجی برای و ئەوی تریان میر عوسمانی ئامۆزای بووە. مەلا خالید بۆ هەردووکیان مەرسی نووسیوە و ساڵی کوژرانی بە حسابی ئەبجەد دیاری کردوون. مەلا خالید بۆ شینی سەلیم بەک ئەڵێ: هزبر بیشەی مرد سلیم ابن محمود آن که به نوک نیزش بس عقدوانا شده وا شد. لە کۆتاییدا ئەڵێ: ز مرگ او بسی آه و دریغ اندر جهان افتاد، همین تاریخ سال مرگ او آه و دریغا 1221 شد. بۆشینی میر عوسمان ئەڵێ: آه از این گردون دون صد داد از این، نیز جز مردان حق را در کمین. اینجا ئەڵێ: رخش همت کرده یک شنبه زین. لە کۆتاییدا ئەڵێ:
از پی تاریخ سالش گفت دل، باد 100 باره به مرگش آفرین. 1221. بۆ یەکێکی کە لە کوژراوەکانی شەڕی دەربەندی بازیان کە ئەویش دیسان لە نێوان هێزی بابان بە سەرکردایەتی ئەو ڕەحمان پاشا و هێزی وەزیری بەغداد بە سەرکردایەتی خودی وەزیر بووە، بە شکستی خوێناوی ئەو ڕەحمان پاشا و کشانەوەی لە قەڵەمڕەوی بابان تەواو بووە. لە مەرسیە یەکێ لە کوژراوەکانیدا ئەڵێ: داد از تظلم فلک حق باز داد، چندین هزار خرمن هستی به باد داد. لە دوابەیتیدا بۆ تۆمارکردنی ساڵی کوژرانی ئەڵێ: تاریخ رحلتش ز خور جستم و ز غم، اول دریغ گفت و پس آن که بگفت داد. 1223. خالیدی لاو وەکو هەموو گەنجێکی ئاسایی سەرەڕای نائارامی هەلومەرجی سلێمانی ڕۆژانە لە تەک ئەنجامدانی کاروباری مزگەوت و مەدرسەکەیدا لە بوارەکانی ژیانی کۆمەڵایەتی سلێمانیدا بەشداری کردووە، چووە بۆ سەیران، وەرزشی کردووە، وەکو بە شێعرەکانیدا دەرەکەوێ یاری تاوڵە و شەترەنجی زانیوە. تا ئەو کاتی بە یەکجاری کۆچی کردووە بۆ بەغداد، قلیانی کێشاوە، ئەلخانی 304. لە پرسەی کوژرا و مردوەکانیدا بەشدار بووە، ستایشی گەورە کاربەدەستەکانی کردووە، بە ڕێبازی شاعیرەکانی ئێراندا غەزەلی نووسیوە. لە پرسەی کوژرا و مردوەکانیدا بەشدار بووە، ستایشی گەورە کاربەدەستەکانی کردووە، بە ڕێبازی شاعیرەکانی ئێراندا غەزەلی نووسیوە. ئەوەی کوێویستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، چەند بابەتێکی کۆمەڵناسی، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. خالید و سەیران. خالید یەکێ لە قەسیدە درێژەکانی بۆ باسی سەیرانێکی خۆی و چەند هاوڕێکی بۆ گوندی عەوداڵان تەرخان کردووە. عەوداڵان مەڵبەندی زنجیرەیەک شێخی تەریقەتی قادری بووە، هەر بەو هۆیەوە پڕی بووە لە باخی خۆش و بێستانی ئاوەدان. لە شێعرەکەیدا سەر ڕایستایشی دار و درەخت و گوڵ و جیا و کانی و ئاوی عەوداڵان و باڵندە و جاندارەکانی ئاماژەیەکی تێدایە بۆ مەڵبەندێکی دینی. ئەڵێ: گوش باید کرد از این سرگشته اندوهگین، شمه از صنعت خلاق گیتی آفرین. چند تن روزی ز همزادان ز جام عیش مست، به هر گشت گلستان گشتین با هم قرین. 10 به 10 صحرا به صحرا تا به گلزار ارم، یعنی باغ ابدالان آن معدن ارباب دین. ناگهان هاتف زر سوبانگ زد کی بی دلان، هذه جنات عدن فادخلوها خالدین. چون فرو بردیم سر به هر تماشایی چمن، از دل ما محو شد سودای فردوس برین. خالید و وەرزش. گۆبازی یاریەک بۆ بە گۆچان و گۆ کراوە. گۆ تۆپێک بووە لە چەرم یا لە تەختە دروست کراوە، بە گۆچان لی دراوە و گیراوەتە نیشانەیەکی دیاری کراو. هەندێک جار بە سواری کراوە و هەندێک جار بە پیادەیی. کوردی لە یەکێ لە شێعرەکانیدا ئاماژە بۆ ئەم یاریە ئەکاو. ئەڵێ: گۆی سرم چەوگانی میحنەتدایە بەرخۆی ڕایفڕاند، ئەلعەجە بۆ شەهەسواری خانەی زینم نەهات. گۆبازی وەرزشێ بووە تایبەت بە چینی سەرەوەی کۆمەڵ، خەڵکی ئاسایی توانای دارایی و بواری ئەنجامدانی ئەم وەرزشەی نەبووە. خالیدی لاو چۆتە مەیدانی ئەم یاریەوە. یەکێ لە جارەکان لە باتی ئەوەی نیشانەی دیاریکراو بپێچێ، بە هەڵە ناوچاوانی یەکێ لە هاوڕەکانی بەشداری یاریەکەی ئەنگاوتووە و شکاندوێتی و خوێنی پێداهاتۆتە خوارێ. خالیدی لاو بە شیعر بە زمانی فارسی داوای لێبوردنی لە هاوڕەکەی کردووە. به چوگان قضا بادا شکست دست چوگانم، که بر هم زد هلال ابروی خورشید تابانم. لە دوابەیتیدا ئەڵێ: شفق شد خالد از خون مشرق پیشانی جانان، قیامت خواست تا کی زنده زین نکته هیرانم. ئەم بەشەی شێعرەکانی دیوانەکەی ئەشێهی خالیدی سەردەمی لاوی بن. هی سەردەمی گەنجێکی بەهرەداری خاوەن هیوای گەورە بووە، خاوەن هیوای هەڵکشان بەرەو ئاستێکی کۆمەڵایەتی بەرزتر. خالیدی پیری تەریقەت خۆشی لە نامەیەکیدا کە بۆ یەکێ لە دۆستەکانی کۆی نووسیوە دانی بەوە داناوە. لە نامەکەیدا کە پێشەچێکی بە پەخشانێکی ئەدەبی دەست پێ کردووە ئەڵێ: گەر بمانیم زنده بردوزیم، جامە کەز فراق چاک شده. بر بمردیم عذر ما بپذیر، ای بسا که آرزو خاک شده. در پناه پیران و مورد عنایت فقیران باشند و سلام. خالید دوای ئەوەی دۆستەکەی بە پەنای پیران و عینایەتی فەقیران سپاردووە،
تەواوی غەزەلەکەی ڕۆژگاری زووی بۆ نووسیوەتەوە کە ئاڵێ: چونان ببریدی آخر رشته‌های آشنایی را که نتوان داد شکوه روزی جدایی را. لە دوابەیتیدا ئاڵێ: بود بس ناروا در ناز و نعمت ناسپاسی ها، چسان هرگز روا دارد خدا این ناروایی را. بابەتی شعرەکانی ساڵانی دانانی هەندێکیانی دەری ئەخەن کە نەک هەر هی پێش سەفەری هیندستان بەڵکو بەشێکی هی پێش سەفەری حەجن. لە ماوەی سەفەری حەجدا کۆمەڵە شعری داناوە هەمویان ئەناسرێنەوە. هەروەها لە ماوەی سەفەری سەحرانوەردیدا بۆ هیندستان بەرەو کەعبەی ئامال بۆ لای شا عەبدوڵای دیهلەوی کۆمەڵە شعری داناوە ئەوانیش هەمویان ئەناسرێنەوە. هەندێک شعری تریشیان کە شعری مناسەبەتن ئەناسرێنەوە. شعرە ویجدانەکانیشی بە ئاشکرا دیارن. خۆناغە جیاوازەکانی ژیانی لە سەفەر و لە حەزەردا و لە غوربەت و وەتەندا وەکو خۆی لە نووسینی نامەکانیدا ئاماژەی پێداون زادەی ژینگەی کۆمەڵایەتی و ئابووری و سیاسی جیاواز بوون. خالید و زمانی کوردی. لەو سەردەمەی خالیدا هێشتا سلێمانی وەکو شار تازە دامەزرا بوو. لە ئەنجامی جەنجی بابانی جەنجی ڕۆمی عەجەمی، لە ئەنجامی تێوەگلانی سەرجەم دانیشتوانی ناوچەکەوە بە میر و گزیر و دەوڵەمەند و فەقیرەوە بۆ جەنگانەوە هێشتا ئارامیەکی سیاسی، کۆمەڵایەتی، ئابووری، فەرهەنگی ئەوتۆ لە ناوچەکەدا نەگەیشتووەتە پلەیەکی پێشکەوتن تا ئەم پایتەختە تازەیە ببێتە ژینگەیەکی ئەوتۆ پێویستی بە زمانێکی تازەی ئەدەب و نووسینی فەرمی کاروباری دەستگای کارژێڕی بێ. زمانی کوردی زاراوی سلێمانی بە جۆرێ نەخەمڵی بوو ببێتە زمانی دانانی شێعر و نووسینی پەخشان. سەردەمی خالید و پێش ئەو چەند هەوڵێ هەبووە. شاعیرێ مناجاتێکی بۆ خالید پاشا داناوە. مەلا محەممەدی ئیبن الحاج 1970 کۆچی مەهدینامەی بە شێعر هەڵبەستووە. مەلا محەممەدی سیوچێ 1992 کۆچی تەسکەرەت العەوامی بە شێعر هۆنیوەتەوە. ئەمانە هیچ کام نەیان توانیوە ببنە خۆشکەری زەمینی داهێنان و دامەزراندنی مەدرسەیەکی تازەی شێعری کوردی بە زمانێکی جیاواز لە لاجەی گۆران کە ئەوسا لە باشوور و ڕۆژهەڵاتی کوردستان زمانی باوی هۆنینەوەی شێعر و داڕشتنی داستان و مەلحەمە بووە، یا بە زمانێکی جیاواز لە لاجەی کرمانجی کە ئەوسا لە باکووری کوردستان زمانی باوی هۆنینەوەی شێعر و داستان و مەلحەمە بووە. چەند ساڵێ دوای خالید ئەم پرۆسەی خەمڵینی زاراوی سلێمانی ئینجا خەمڵی و مەدرسەی ئەدەبی شێعری بابان لە سەردەستی سێکوچکەی شێعری کوردی نالی سالم کوردی دامەزرا و گەشەی کرد. خالید نووسینێکی کوردی دەربارەی عەقاید لە پاش بەجێ ماوە کە هاوشێوەی عەقایدە فارسیەکەی خۆیەتی. هێشتا تەواو ساغ نەبۆتەوە هی خۆیەتی یا تەرجمەی عەقایدە فارسیەکەیەتی و کەسێکی کە بۆ کار ئاسانی تێگەیشتنی کردوێتی بە کوردی. جگە لەمە نووسینی بە کوردی لە پاش بەجێ نەماوە. بە کوردی خالید چەند شێعرێکی لە پاش بەجێ ماوە، لەوانە هەندێک شێعری بە زاراوی گۆران هۆنیوەتەوە. لە دەستپێکردنی شێعرەکە و کێشی پەنجەی و جۆری قافیەکانیدا پەیڕەوی هەمان شێوازی باوی داڕشتنی شاعیرەکانی گۆرانی کردووە. ئەمەش نیشانەیە بۆ ئاگاداری خالیدی لاو لە ئەدەبی گۆران. سەرەتا یەکێ لە شێعرە هەورامیەکانی بەم جۆرە دەست پێ کردووە: و ئەوداڵ نەکەم تاکەی خۆم چون قەیس، و ئەوداڵ نەکەم بازووی دەروێشیم پڕ خرخاڵ نەکەم، پۆشاکێ جەلۆن شادەسماڵ نەکەم. لە شێعرێکی تریدا ئەڵێ: قیبلەم فیراقت ئارام لێم سەندەن سەودای فیراقت، دڵقەقنەس ئاسان جە ئیشتیاقت، تاقەت تاقبیەن پەی ئەبرۆی تاقت. شێعرێکی تریشی بەم جۆرە هۆنیوەتەوە: میزام وەفاتەن قەدەم ڕەنجکەر وادەی وەفاتەن، شاهنشای شادیم مات ئاماتەن، بتپەرس ئاسا ئەڕوام جەلاتەن. لە دوابەتیدا ئەڵێ: وەرنە هاتەمام نایەرەی دووری، وەکۆی نورەکەر سەر تاپای نووری. لە شێعرێکی تریدا کە بۆ ناسینی محەممەد پێغەمبەری ئیسلام دایناو ئەچێتە خانەی هۆنراوی فێرکاریەوە ئەڵێ: هامسەران نەسەب مەحموبیوم هەن شای عالی نەسەب، ئیسمش محەممەد قوڕەیشی و عەرەب، ئەداش ئامینەن کناچەی وەهەب، تەمامی عومرش 63 ساڵن، بابوو باپیرش پەی تەرز و حاڵەن، عەبدوڵڵا و عەبدولموتەلیب هاشم، عەبدولمەنافش بزانش لازم، نەکۆتا و نەبەرز سپی و گەندم گون، نەکەوتەن سایەش نەڕووی دنیای دون، بەوەلەد بیەن چەمەکەی ئەنوەر، 40 ساڵ چاکەمەن بیوە پێغەمبەر، وە 13 هەنی ئەو خۆرجەمینە، ڕاهی بێ کۆچ کرد شیوە مەدینە، جاوکە مقیم بی تا مودەی 10 ساڵ،
مەرگش بێ ئاما جەلای بێ زەواڵ بەرشی جەدنیای فانی بێ بونیاد ئەبلەه کە سێوەن دڵ پێش کە ڕۆشاد 124,000 پێغەمبەر 313 ڕەسوڵ و ڕەهبەر ئیبراهیم و نوح موسان و العەزەم ئیسا و محەممەد بزانش وەجەزم سەید الکەونەین خەتم المورسەلین جەماع سێوای حەق بێهتەر جەگەردین مناجاتەکەی کە زیاتر لە 100 بەیتی مەسنەویە بە گرنگترین شعری کوردی ئەو دانرێ سەرەتاکەی بەم جۆرە دەست پێ کردووە یا فەردی عەزەم یا حەی یا قەیوم یا فەردی عەزەم یا شنەوەندی ناڵەی سوبحدەم نەپای بەندیان بەندیغانەی غەم یا فەرازندەی چەرخی معەلەق یا نیگارندەی نۆتاقی ئەزرق بەم بەیتە کۆتایی پێهێناوە نیازم ئێدەن یا حەی یا قەیوم خالیت جە دەرگات نەکەری مەحروم لەم مناجاتەدا هەردوو زاراوی هەورامی و بابانی تێکەڵاو کردووە و کەڵکی لە ڕێزمانی فارسی وەرگرتووە بە سەدان و شەیداڕشتەی ئەو زمانی کورداندووە ناوەڕۆکی مناجاتەکەی پێڕازاندۆتەوە لەیەکێکی تریاندا کە بە زاراوی کوردی بابان هۆنی وێتیەوە و دوو ڕستەی عەرەبی تەزمین کردووە زمانێ بووە کە ئەم زمانە هێشتا نەبۆتە زمانی شێعر و هێشتا مەدرسەی شێعری بابان لەسەر دەستی نالی و سالم و کوردیدا نەخەمڵی بوو ڕەنگە لە حیجاز لە ڕۆژانی حەجدا گوتبێتی ئەڵێ دیسان دیاری دولبەری وەک مەشعەلستان دای دیار نوربوون لەسەر کێوی ئوحود تۆمار بە تۆمار ئاشکار خۆش خۆش نەسیمی عنبەرین بۆن خۆش دەکاتن سەرزەمین وەک ڕائحەی گوڵ عنبەرین یا نافەیی موشکی تەتار بێوادە ئەم شەو ڕۆژەڵات یا نووری جانان سات بە سات ڕوونی کردووە ڕووی بەسات في الليلی یەولیج النەهار پڕبوو لە نور دەشتی نقا گوایە حەبیبی خۆش لیقا لەیلەن عەلە السەمعی ئەرتەقا من النور القائی ئەستەتار پێچێم شێعرانی لە سەرەتای لاوێتیدا هەڵبەست بێ کە تازە دەستی کردووە بە دانانی شێعر ئەشی هەریەکانی بە بۆنەیەکەوە دانابێ شێعرەکانی لاوازن لە ئاستی شێعرە فارسیەکانی دانین ئەو سانووری کردوتە نازناوی ئەدەبی دواتر وازی لەم نازناوە هێناوە بە ناوەکەی خۆیەوە کۆتایی بە شێعرەکانی هێناوە ئەوەی کوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند بابەتێکی کۆمەڵناسی نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم دوو خالیدی حاجی 1220 1224 کۆچی حەج گەلەوەی فەریزەیەکی دینیە هەر موسڵمانێ توانای دارایی هەبێ ئەبێ ئەنجامی بدا هەندێک گرنگی تری هەبوو بۆ ئەو کەسەی چۆتە حەج یەکەم لە کوردەواریدا پای کۆمەڵایەتی ئەو کەسەی پێبەرز بۆتەوە حاجی بوون نیشانە بووە بۆ ئەوەی کابرا توانای دارایی هەیە و ئەگەر نازناوی هەبوو بێت دەستەواژەی حاجی بۆ نازناوەکەی زیاد کراوە ئەگەر هیچ نازناوێکی کۆمەڵایەتی نەبوو بێ حەجکردن نازناوی حاجی پێبەخشیوە و لەناو کۆمەڵگەدا ڕێزێکی بۆ زیاد کردووە و پلەی کۆمەڵایەتی باشتر بووە لە کۆمەڵگەی کوردیدا حەج ڕووداوێکی گرنگ بووە لە ژیانی ئەو کەسەدا و هۆیەک بووە بۆ بەرزبوونەوەی پای کۆمەڵایەتی سەرەڕای ئەو هەموو نائارامی بەسەر قەڵەمڕەوی باباندا هاتووە وەکو ڕیز لە یادداشتەکانی 20 ئایاری 1820 زاین 1236 کۆچیدا نووسیوێتی هەر ئەمڕۆ پیرەپیاوێکی کورد سەردانی کردم کە لەم دواییەدا لە مەکە گەڕابەوە هەر کوردێکیش کە لە حەج بگەڕێتەوە مێزەرێکی سپی لەسەر دەنێ لەم 3 ساڵی دواییدا نزیکەی 2000 کەسێک لە ناوچەی سلێمانی حەجیان کردووە ڕیج 121 دووەم لە سەرانسەری وڵاتانی ئیسلامیەوە موسڵمانان ڕوئەکەنە مەکە و مەدینە بۆ حەج ئەمەش هەلێکی گەورەی ڕەخساندووە بۆ تێکەڵاوی و ئاڵوگۆڕی بیرروڕا و یەکترناسینی موسڵمانانی ناوچە جیاوازەکانی جیانی ئیسلامی حەج هەر وەک ڕووداوێکی گرنگ بووە لە ژیانی کەسەکەدا هەروەها ڕووداوێکی ساڵانەی گرنگیش بووە لە ژیانی دانیشتوانی ناوچەکەدا پاشا میرەکان بە دەگمەن خۆیان چوون بۆ حەج هەندێکیان بە پارەی خۆیان مەلاو خەڵکی تریان ناردووە بۆ حەج ئەوانەی چوون بۆ حەج بە زۆری لە چینی ناوەنجی کۆمەڵگا بوون حاجیانی هەر شار و ناوچەیەک بۆ خۆپاراستن لە ڕێگر و جەردەی ڕێگاوبان بە کۆمەڵ لەگەڵ کاروانی گەورە ڕۆیشتون لەگەڵ خۆیان توێشووی سەفەرەکەیان بردووە خەڵک و خزم و کەسوکارەکانیان بە ئاڵا و دەف و مناجاتەوە لە ڕۆیشتندا ماوەیەک لەگەڵیان ڕۆیشتون تا بەڕیان کردوون و لە هاتنەوەشیاندا بۆ پێشوازیان بە هەمان شێوە ماوەیەک بەرەو پیریان چوون و گەڕانەوەیان دوو ڕووداوی گرنگ بوون هەموو کۆمەڵگاکەیان بە خۆیانەوە خەری کردووە مەلاخالی ساڵی 1220 کۆچی 1805 زاین ڕێگەی حەجی گرتوۆتە بەر لە ڕێگەی موسڵەوە چۆتە شاری حەڵەب
لە ڕۆژی 4 شەوالی ساڵی 1220دا لە حەڵەبەوە نامەیەکی بۆ مەلا ئەحمەدی باوزێ نووسیوە. لە نامەکەیدا داوای لێ کردووە یەکەم دڵنیایی بداتە دایک و کەسوکاری کەوا ئەو سەلامەتە لەگەڵ کاروانی حاجیاندا بەرەو شام بەڕێکەوێ. دووەم نیگەران نەبن ئەگەر لە هاتنەوە دواکەوت، بەتەمای ئەوە بووە ساڵێک بمێنێتەوە و لەگەڵ کاروانی حاجیانی ساڵی داهاتوودا بگەڕێتەوە. سێەم داوای کردو ئەگەر ئەو ساڵە نەگەڕایەوە هەواڵی داوای عەجەم و فەرهەنگی بۆ بنووسێ. مەکتوبات نامە. مەلا ئەحمەد خەڵکی گوندی باوزەی ناوچەی پشدەر بووە، یەکێ بۆ لە شاگردە دڵسۆزەکانی مەلا خالید. حەجنامە. مەلا خالید سەرەتای سەفەرەکەی بە هەڵبەستنی تەرجیعبەندێک لەسەر شێوازی تەرجیعبەندەکەی عەبدوڕەحمانی جامی دەست پێ کردووە. هەڵبەستەکەی 7 بەندە. لە بەندی دووەمدا ئەڵێ: چون منش بی خود کن از ذوق حد بحر، دل زجا شد تا بکی محمل نمی جنبد زجایی، گوش بر بانگ حد جان سوی جانان، تن به خاک شام دل با یاد یثرب در هوایی، محبت وحی خدا مشرق نور خدا، مغرب مهر سپهر رحمت و صدق و صفایی. لبندی سیمدا ئەڵێ: من که سرگردان جانانم چه باک از خان، یا مرا کی در دل آید فکرت سود و زیان، در دل تنگم چنان سودای یثرب زد علم، جای گنجایش کجا دارد در او یاد جنان. لبندی چوارمدا ئەڵێ: السلام ای چهرت شمع شبستان وجود، السلام ای قامتت سرو بهارستان وجود. لبندی پێنجەمدا ئەڵێ: ای پناه آسیان سویت پناه آوردم، کردم بی حد خطا و التجاه آوردم، بودم سرگشته تیه ضلالت سالها، این زمان رو سوی خورشید هدا آوردم. لبندی ششمدا ئەڵێ: سرور عالم من دل داده هیران توام، واله و سرگشته سودای هجران توام، شاه تخت قاب قوسین تو من کمتر گدا، کی بود یارای آنگویم که مهمان توام. لبندی حوتمدا کە دوایین بەشی تەرجیعبەندەکەیەتی ئەڵێ: حق آنانی که تا در قید هستی بوده اند، دم به دم در جستجوی خواهشت افزوده اند، هوشیارانی که در امر خرد زود خیرند، لب به تصدیق تو از روشن دلی بگشودند. مەلا خالید کە نزیک کەوتۆتەوە لە کێوەکانی مەدینە قەسیدەیەکی درێژی تری داناوە، سەرەتاکەی بەم جۆرە دەست پێ کردووە: عجایب نشأه‌ای زین دامن کهسار می آید، گویی با نسیم صبح بوی یار می آید، ز خاکش یافت تسکین زخمای سینه ریشم، تعالی الله چسان از مشک این کردار می آید. مەلا خالید لەم سەفەرە جگە لە بەجێهێنانی فەریزەی حاج بە چەند مەبەستێ گەیشتووە. یەکەم ئەو شارانەی پێدا تێپەڕیوە هەوڵی داوە سەردانی ناوەندە زانستیەکانی بکە و لەگەڵ زاناکانی ئەوێ ئاشنایی و ناسیایی پەیدا بکە، گفتوگۆی زانستی دینیان لەگەڵدا بمەزرێنێ. ڕیاض المشتاقین 85. لە شام سەردانی شێخ محەممەد کەزبەری کە زانایەکی ناسراوی گێڕانەوەی حەدیث بووە کردووە، ئیجازەی گێڕانەوەی حەدیثی لێوەرگرتووە. هەروەها لەگەڵ شێخ مستەفای کوردی ناسیایی پەیدا کردووە کە ئەویش لە زاناکانی گێڕانەوەی حەدیث بووە. لە ساڵانی دواتریشدا لە سەفەرەکانیدا پەیڕەوی ئەم شێوەیەی کارکردنی کردووە. دووەم گەڕان بە دوای مرشیدی کامیلدا کە ئیرشادی بکات و ئەمیش تەمەسوکی پێوە بکە. ئەوەی لەم سەفەری حەجەدا گرنگە ئاماژەی پێ بکرێ ئەو گفتوگوۆیە کە لە نێوان ئەو یەکێ لە پیاوانی خوددادا ڕوویدا و دواتر خەلیفە و مریدەکانی لە قاڵبی چیرۆکێکی ئەفسانەیدا دەماودەم لە ناو خۆیاندا گێڕاویانەتەوە و دانڕشتوتەوە. نووسەرانی بیۆگرافی خالید هەندێکیان چیرۆکەکەیان لە زمانی خۆیەوە گێڕاوەتەوە کە لەوێ گوایە تووشی بووە. ئەگەر ڕوودا و یاخود دروستکراو بێ لە هەردوو باردا گرنگێکی زۆری هەیە. کاتێکە لە مەدینە گیرساوەتەوە ڕۆژانە پرسیاری لە هاتوچۆکەرانی کەعبە کردووە و داوای ئامۆژگاری و ڕێنمونی ڕەفتار و هەڵسوکەوتی لێکردوون. تووشی پیاوێکی نورانی خەڵکی یەمەن بووە، پرسیاری لەویش کردووە ئەم وەکو جاهیلێ ئەو وەکو کامیلێ هەندێ ئامۆژگاری بکە دەربارەی هەڵسوکەوت لەو شوێنە پیرۆزە. ئەویش چەند ئامۆژگاریەکی پیرانەی کردووە و فێری کردووە کە کاروباری لەو شوێنەدا پێویستە چۆن بێ. یەکێ لەو مۆچیاریانە ئەوە بووە: ئەگەر گەیشتیتە مەکەی موعەزەمە شەرەفی دابەزینی ئەوێت پێ بڕا کەمایی درەوشانەوەی حەزرەتی تەعالایە، مشەڕەف بووی بەرامبەر نیشتەجەکانی و زائیرانی ئەو شوێنە ئاساری ئاعتراز بەکارمێنە. ئەگەر لە کەسێک کردەوەیەکت بینی پێچەوانەی ڕەواڵەتی شەرعی شەریف بوو، ئەوە بە بێحکمەتی مەزانە و بە بێهودەی مەژمێرە. بە تەواضوع ئەوە سەیری بکە. عاقڵ نابێ عیلم و عەقڵ و ئیدراکی خۆی بەجێیەک نەژمێرێ.
کە چۆتە مەکەی معەزەمە و بەوە دڵخۆش بووە بەیانی ڕۆژی هێنی بەرامبەر کەعبە دانیشتووە. کەوتۆتە خوێندنەوەی کتێبی دەلائیل الخەیرات. لە گەورەی خوا سەرسام بووە. کتوپڕ کابرایەکی دیوە ڕیشێکی درێژی هەبووە و جلوبەرجی خەڵکی ئاسایی لەبەردا بووە. پشتی کردوتە کەعبە و ڕووی کردوتە ئەم. دەریای غیرەتی جۆشاوە. ئامۆژگاری پیری یەمەنی لەبیر چۆتەوە. لەو بێ ئەدەبیە دڵی گۆڕاوە. پیری یەمەنی بەمەی زانیوە و دڵی ئەوی خوێندوتەوە. بە شێوەی گلەیی پێی وتووە: فڵان ئەوەندە نازانی کە حورمەتی مەردی موئمین لە لای حەق سەروی حورمەتی حەرەمە و شەرەفی ئەهلی دڵ لە شەرەفی کەعبەی معەزەم زیاترە؟ دڵ بەدەزێنان کە حەجی ئەکبەرە، دڵێ لە هەزاران کەعبە باشترە. کەعبە بنیادی خەلیلی ئازەرە، بەڵام دڵ ڕوانگەی جەلیلی ئەکبەرە. کەواتە بۆچی ئەم ڕەفتارەی منت ئینکار کرد و ئامۆژگاریەکەی پیری یەمەنی لە مەدینەی منەوەرەوە فەرامۆش و دەرگای ئاعترازت کردەوە؟ خالید کام کەراماتی لەو پیاوە دیوە بە سۆز و پاڕانەوە ڕووی کردوتە ئەو پیاوە و توێتی: ئەی گەوهەری دوورجی ویلایەت، دیارە تۆ یەکێ لە پیاوان و ئاگاداری ئەسراری مەبدە المەعالی. یەکەم ئەم مستەمەندە ببەخشە لەو سوئی ئەدەبە و دووەم ئەم گومبووەی بیابانی غیاوەت بەڕووی نەجات و هیدایەت دەلالت بکە. ماوەیەکە شۆر و هەوەسێ لەسەرمدایە و تەمەسوک بە کەسێکی وەکو تۆ لە بیرمدایە. ئەگەر بەلوتف قبوڵم کەی و کڵۆمی دەرگاداخراوەکانم بە کلیلی هیممەت بۆ بکەیتەوە. کابرا و توێتی: ئەی عاشقی سەرگەردان، تۆ هی ئەوە نیت لەگەڵ هەموو قەلوداڵێ بی و پەروەردەکردنی گوڵێکی وەکو تۆ هی هەموو چیمەنێ نییە. تۆ شایستەی چەمەن و گوڵزارێکی تری. بەم ئیشارەتە بەشارەتت ئەدەمێ کە لەم سەفەری خەیرولئەسەرە گەڕایتەوە بۆ وڵاتی خۆت، کەسێ لە هیندستانەوە دێتە سەردانت، پەیامت بۆ ئەهێنێ. ڕیاض المشتاقین 8991 ئەصف المەوارد 51 الحدائق الندیە 33. خالیدێ لە کوردستانەوە ئەو ڕێگا دوورە پڕمەترسی تی کردبێ بۆ سەردانی پیرۆزگاکانی ئیسلام و ئەو هەموو شعرەی لەستایشی ئەو شوێنەدا هۆنی بێتەوە. ئێستا کابرایکی ڕیژداری چڵکن بە جلوبەرجی کەسێکی هەژاری ئاساییە و پێی بڵێ لە لای یەزدان مرۆڤ لە کەعبە کە پیرۆسترین ڕووگەی موسڵمانانی جیانە بەرزترە، ئەبێ چڕاچڵەچینێکی لە ناخی دەرونی خالیددا قەوماند بێ. ئەم قسەیە کە بابەتێکی فەلسەفی کۆنە ئاخۆ لەگەڵ قسەی ئەوانەیەک ناگرێتەوە کەوتویانە مرۆڤ بە نرخترین سەرمایەیە. ئەو کابرای پشتی کردبووە کەعبە و ڕووی کردبووە خالیدی تێگەیاندووە کە فتوحی ئەو لەوێ نییە بەڵکو لە لای کەسێکی ترەکە لە هیندستانە. حاجی مەلا خالید بۆ ئومێدەوە گەڕاوەتەوە بۆ کوردستان. مەلا خالید چۆن بە سۆز و پەرۆشەوە بەرەو مەکە و مەدینە چوو بوو، بەداغ و غەمێکی زۆرەوە ماڵ ئاوایی لە پێغەمبەر و پیرۆزگاکانی ئیسلام کردووە. وا حسرتا جدا شدم از خانه خدا، از غصه وقت گشته شود دل ز تن جدا. خالد چو دیر آمدی و زود می روی، با شادی کم و غم بسیار الوداع. لەم سەفەرەدا ئەگەرچی کانی شعری مەلا خالی تەقیوەتەوە، بەدەم ڕێگاوە گەیشتۆتە هەر مەنزڵێ چەندین شعری لە نەعتی پێغەمبەر و ستایشی داروبەردی مەکە و مەدینەدا هۆنیوەتەوە. لە هەمویاندا خۆی بە گوناهباردا ئەنێ و لەخوا ئەپارێتەوە لێ خۆش بێ و لە پێغەمبەر ئەپارێتەوە شفاعەتی بۆ بکە. بە بۆنەی ئەم حەجەیەوە زنجیرەیەک شعری هۆنیوەتەوە کە هەمویان تایبەتن بەم سەفەرە. بەسەریەکەوە نیمچە دیوانێکە، ئەشێ لە دیوانەکەی داوەکو حەجنامە پۆڵێم بکرێن. بابەتەکانی شعرەکان داهێنانی تازەیان تێدا نییە، زۆرتر دووبارەکردنەوەی هەمان بابەتن کە پێش ئەو زۆر شاعیری تر وتویانە. حاجی مەلا خالی دوای گەڕانەوەی لە حەج چۆتە سلێمانی. پێ ناچێوەکو خۆی بەتەما بووە لە گەشتەکەیدا بۆ حەج ساڵێکی پێچوو بێ. لە حیجاز پیری تەریقەتی نەدۆزیوەتەوە، بەڵام بەرچاوی ڕوون بووەتەوە. لە سلێمانی چۆتەوە مەدرسەکەی خۆی و دەستی کردوتەوە بەکاری مەلایەتی. مەلای مزگەوت ئەشێ چەندکاری بوو بێ. پێشنوێژیکردنی موسڵمانانی ئامادەی مزگەوت لە هەر 5 فەرزەکەدا، ئەگەر مزگەوتەکە خۆی جگە لە مەلا پێشنوێژێکی تری نەبوو بێ. دەرس بە قوتابی و فەقێ و هەندێ جار بە پلەی مستعید. وەڵامدانەوەی پرسوڕای موسڵمانانی هاتوچۆکەری مزگەوتەکە و کێشەی ڕۆژانەی خەڵک. کاروباری سلێمانی لەو ماوەیەدا ئاڵۆز و نەئارام بووە. ململانیەکی سەخت لە نێوان ئەو ڕەحمان پاشای کوڕی مەحموود پاشا و ئیبراهیم پاشای کوڕی ئەحمەد پاشا کە ئامۆزا بوون هەبووە. دوای ئەویش ململانی سەخت لە نێوان ئەو ڕەحمان پاشا و خالید پاشای کوڕی ئەحمەد پاشادا ئەوانیش هەر ئامۆزا بوون هەبووە. چەند جارێ ئاڵوگۆڕی دەسەڵات لە ڕێگەی هێنانی لەشکری ئێران یا تورکەوە بووە. لەگەڵ گۆڕانی ئەواندا گۆڕان لە دەستگای کارگێڕی میرایەتی باباندا ڕوویداوە. هەموو جار بە سەدان کەس و خێزان دەربەدەر بوون. ئەوەش نائارامی زۆری خوڵقاندووە. مەلا خالی تا ئیبراهیم پاشا بنیادنەری شاری سلێمانی زیندوو بووە بە چەند شعر کە تایبەت بۆ مەدحی ئەو دایناوە تا ڕادەی مبالەغە ستایشی کردووە. بەڵام دوای مردنی ئیبراهیم پاشا 1270 کۆچی لە مووسڵ ئیتر ڕووی کردوتە دۆستایەتی لەگەڵ ئەو ڕەحمان پاشا و کوڕەکانی محمود باگ، عوسمان باگ،
حەسەن بەگ، سلێمان بەگ. سەرەتای نامەکانی کە بۆ ئەو ڕەحمان پاشای نووسیون بە ساحیبە ئەی خاوەن، ئومێدگاها ئەی جێگەی ئومێد، داعیان پەناها ئەی پەنای داواکاران، عەدالەت پەناها ئەی پەنای دادپەروەری دەستی پێکردووە. بنەماڵەی میرانی بابان لە ناو خۆیاندا ناکۆک و ناتەبا بوون. والیەکانی بەغداد یاریان پێکردوون. چەند جارێ ئەو ڕەحمان پاشایان لا بردووە یەکێتریان لە ئامۆزاکانی لە جێداناوە، چەند جارێ گیرا و دوورخراوەتەوە. ساڵی 1220 کۆچی والی بەغداد ئەو ڕەحمان پاشای لاداوە. ئەو ڕەحمان پاشا ملی نەداوە، خۆی ئامادە کردووە بۆ بەرگری. لە دەربەندی بازیان دامەزراوە. لەشکری بەغداد بە هاوکاری ئامۆزاکانی ئەو خالید و سلێمان هێرشی کردوتە سەری. هێزی بابان بەرگەی نەگرتووە شکاوە. کوشتارێکی زۆری لێکراوە. ئەم شەڕە هاوزەمان بووە لەگەڵ حەجی مەلا خالید. ئەو ڕەحمان پاشا هەڵاتووە پەنای بردوتە بەر ئێران، چۆتە تاران بۆ سەردانی فەتح عەلی شای قاجار. شار ڕێزێکی زۆری لێناوە. وێنەی ئەو ڕەحمان پاشایان لە ڕیزی پیاوە گەورەکانی ئەو سەردەمەدا لەسەر یەکێ لە دیوارەکانی ناو کاغی نیگارستان کێشاوە. محمود بەگ دواتر محمود پاشای کوڕی بە بارمتە لە ئێران گلدراوەتەوە. شا فەرمانی داوە بە ئەمانوڵڵا خانی ئەردەڵان والی کوردستان هاوکاری سوپایی پاشای بابام کە بۆ ئەوەی بگەڕێتەوە سەر دەسەڵات لە میرایەتی باباندا. شەڕێکی خوێناوی لە مەریوان لە نێوان لەشکری عوسمانی لەلایەک و هێزی هاوبەشی بابان و ئەردەڵاندا لەلایەکی ترەوە قەوماوە. ئەو ڕەحمان پاشا شەڕەکەی بردووەتەوە. سەرکردەی هێزی عوسمانی بەدیل گرتووە، بەڵام چەند کەس دەبرا و کەسە نزیکەکانی لەو شەڕەدا کوژراون. حاجی مەلا خالید دانیشتووی شاری سلێمانی بووە. لە نزیکەوە شایەتی ئەم ڕووداوانە بووە. مەرسی بۆ کوژراوەکانی شەڕەکە داناوە. شەهید کە لە ئیسلامدا تێگەیشتنێکی دیاریکراوی دینی هەیە، مەلا خالید شەڕکەرانی بابانی بە شێری بێشەی مەردی و مەردانی حەق و کوژراوەکانی کە لە شەڕدا دژی هێزی بەغداد کە بەشێ بوون لە هێزەکانی دەوڵەتی عوسمانی بە شەهید داناوە. مەلایەکی سونی کوژراوی شەڕی دژی خەلیفەی ئیسلام بە شەهید دابنێ فتوایەکی ئاسان نەبووە. شارەزایەکی زۆری ویستووە لە فقی ئیسلام و ئازایەتیکی زۆری ویستووە لە بەردەم خەڵکدا. دوای شەڕی مەریوان ئەو ڕەحمان پاشا کاروباری میرایەتی بۆ جاری چەندەم گرتووەتە دەست. زۆری نەخایەندووە دیسان نێوانی لەگەڵ والی بەغداد تێکچۆتەوە. دیسان لەشکری کراوەتەوە سەر، ئەمیش دیسان خۆی سازداوە بۆ بەرگری. حاجی مەلا خالید پشتیوانی لە ئەو ڕەحمان پاشا و هێزی بابان کردووە. ئەو ڕەحمان پاشا ئامادەکاری کردووە بۆ شەڕ. مەلا خالید شعری لە ستایشی خۆی و تۆپەکانیدا هەڵبەستووە. ئەو ڕەحمان پاشای بە شێر و تۆپەکانی بەهەشتیها چواندووە و مێژوەکەیشی بە حسابی ئەبجەد تۆمار کردووە. عبدالرحمن شیر میدان شاه گردون جاودان، با عموم شهرتش مهر است مانند سوها. تو به اژداروار را چون بر اراده تکیه داد، پاره شد خم پاره وش قلب عدوزین اعتنا. حسب حال خصم ملهم گشت تاریخش بدل، دشمن بد چون رهد از شیر یا از اژدها. 1223. بە پێچوانی پێشبینیەکەی حاجی مەلا خالیدەوە دوژمنی بەد بەسەر شێرەکە و هەژدیهاکەدا زاڵ بووە. ئەو ڕەحمان پاشا لەو شەڕەدا شکاوە. بۆ یەکێ لە کوژراوەکانی ئەم شەڕەش مەرسی دانەوە و بە حسابی ئەبجەد مێژوەکەی تۆمار کردووە. ئەو ڕەحمان پاشا کە بە یارمەتی ئێران گەڕاوەتەوە سەر دەسەڵاتی بابان، پاش ماوەیەک پەیوەندەکانی لەگەڵیان تێکچووە. ئێران لەشکری هێناوەتە سەری. محمود بەجی کوڕی کە دەست بەسەر بووە لای ئێرانیەکان مەترسی کوشتنی لەسەر بووە. شەڕ قەوماوە. ئەو ڕەحمان پاشا شکاوە. لە بەردەم هێزی ئێرانیدا کشاوەتەوە کۆیە. زیاتر لەمان جێ لە کۆیە گەمارویان داوە. سەرنجام هێزی ئێرانی بە ناچاری گەڕاونەتەوە دواوە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، چەند بابەتێکی کۆمەڵناسی، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. ساڵی 1224 کۆچی حاجی مەلا خالید خەریکی کاروباری دینی مزگەوتەکەی و وتنەوەی دەرس و ئامۆژگاری بووە. لە پڕ لەلایەن شا عەبدوڵڵاوە دەروێشێ لە هەندستانەوە پەیدا بووە. لە مزگەوتەکەی ئەم دانیشتەجێ بووە و ماوەتەوە. لێرەوە ئیتر سەحرانوەردی خالید دەستی پێکردووە. ڕیاض المشتاقین 105، ئەصف المەوارد 54. پیرەمێرد قەسیدە فارسیەکەی مەلا خالیدی لە ستایشی پێغەمبەردا بەم جۆرە تەرجمەی کوردی کردووە. شنۆی نەشئەی نیشانەی شەئنەوە بۆ من لە کۆسار دێ، لەگەڵ بای بەرەبەیانە بۆم دەرکەوت کە بۆی یاردێ. هەموو ئێشی دڵی ڕیشم ئەوە بەو خاکە ساڕێژ بوو، خودایە ئەم دەوایە چۆن لە بۆی موشکی تاتاردێ. بەمانجی یەکشەوەی جەژنی ویساڵی دۆست ئەشوبهێنم، لە ڕێما ناو بەناو شوێنی سمێکی پەیکی ڕاواردێ. لە جێشی نەدیوی وا کە نازانم چە شوێنێکە، دەمادەم
بۆنی خۆشی دڵکەشی دووکانی عەتار دێ نیشانەی ڕۆژ و شەو گوم بوو جیهان یەکسانە ڕووناکە ئەمەندە دوا بە دوای یەک پڕتەوی پڕتاوی ئەنوار دێ بەڵێ ئەم شوێنە جێی جلیوەی یەکێکی وا بڵنجەیە خەیاڵی عەکسی وێنەی کەی لە دەست تەسویری ئەفکار دێ ئەگەر پێیەک بەسەر خاکە بنێ و بڕوا لە شوێن پێی ئەو هەتا ڕۆژی حەشر لەو خاکە بۆنی خۆشی گوڵزار دێ ئەگەر تۆزێ لە تۆزی پێی بکاتە چاوی نابینا ئیتر ئەو چاوە زۆر تیژتر لە چاوی ئالی ئەبسار دێ بەجارێ سەروی ئازاد ئەبنە بەندەی سەروی باڵای ئەو نەهەنگانێ کە هەنگاوی خەرامی تەرزی ڕەفتار دێ تنۆکی سووری فرمێسکم نقێمی مۆری جەمشیدە لە شەوقی لەعلی ئاڵی ئەو لە ئاوی چاوی خوێنبار دێ دڵە وشیار بە ناوی پڕتەوی حوزنی ئەزەل لێرە تەجەلی دەم بەدەم بۆ هەمدەمی قەلبێکی وشیار دێ ئەوەی هیوام نەبوو بێتە خەوم بۆم هات بە بێداری تەماشاکەن چ فەیزێکە لە سایەی بەختی بێدار دێ ئەرێ ڕازی نیهان تاکەی لەگەڵ بای بەرەبەیان خالید بە کوردی بێنی خاچی ئەحمەدی مختارە جارجار دێ ئەمینی لیمە ئەڵڵا مەحرەمی ئەسراری ما ئەوحا هەتا حەسکەی بەرەو ژوورتر لە قووەی هۆش و پەندار دێ شەهی تەختی لی عومرەک شاسواری ساحەی لەولاک سرودی پڕدرودی تا ئەبەد لای ڕێی دادار دێ بە پێماچکردنی ئەم فەرشە بەسەر عەرشا برە و دێنێ بە چ ڕوویەکەوە لەم کارە بۆ بێکارە ئینکار دێ لە ئەیوانی جەلالی ئەو بە شانازی بە هەر لادا سەدای دوورکەونەوە لاچن لە دەوری دار و دیوار دێ چ ئەیوانێ کە کەمتر پاسەوانی ئاستانی ئەو ئەگەر بێت و بڵێن شایڕووی زەمین تۆی ئەو لە لای ئاردێ لە بەرپی پایەیە شانازی فکرەت تا کەناری عەرش کە ناگاتە مەرام ماندوو ئەبێ خوێنی لە منقار دێ ئەگەر لەم ڕێدا چقلی عینادان هەڵچەقێتە پێم چە باکمە گوڵوەچەند دڕکی گوڵی کەیلا بە ئازار دێ ئەگەر دەستم کەوێتایە لە تاری تووڕێی مووی ئەو ئیتر هەرگیز لە لای من کەی خەیاڵی مشتی تاتار دێ چە شاهێکە کەوا نابێتە ڕوشتەی وەسفی ئەو هەرچەند لە گەنجی عەرشی ئەعزەم گەرچی هەرجێ دوڕی شەهوار دێ سەنای ئەو لای خیرەت هێند قورسە بۆی نایەتە جێ هەرگیز پەنا بەخوا چکارێوا لە دەست ئەفکاری ئەفکار دێ ئەگونجێ چەرخ بچێتە دانەی خاشخاشەوە ئەمما لە کێو مەدحی لە قووەی ڕشتەی تەقریر و گوفتار دێ کەسێ هەردوو گیان شاباشی ئەو بوو بێ بەسەر بەرزی ئیتر دەربارەی ئەو زاتە چۆن تەعبیری سەردار دێ لە ئەسراری دەرونی جوبرەئیل داماوە نازانێ ئەگەر بۆ شەقی سەدری سافی ئەو لای خواوە سەد جار دێ ئەوەندە ڕێدووری کەعبەتەی مەکە حاجی بە بێهودە کە بەیتوڵڵا ئەوا خۆی بۆ تەوافی قەلبی دڵدار دێ کەریمێکە لە سایەی ئەو وجودی فائز الجودە لە دەریا دۆڕ لە بەرد گەوهەر دەردێت و گوڵ لە ناو خار دێ دەمادەم لێوی غونچەی پێکەنینی دێتە دەمگاهێ لە حوزنی خوڵقی ئەو بایی شنۆیەکی لە گوڵزار دێ ئەگەر مەیلێکی ئەو ڕووبکاتە تۆ ئەتوانی ڕستکار بی کە لەم گەردن فرازانە لە ڕۆژێک ناڵەی زار دێ لە تاوانە دوولەت بوو مانگ ئەو ئەنگوستی بۆ ڕاهێشت لە فەیزی ئاوی دەستنوێژی لە دەشتا دەنجی ڕووبار دێ بە سەودای مووی سەری هەودای تەشبیهم لە دەست دەرچوو بە نعتیکەی کەمالی حوسنی تا ئەشعار و ئەشعار دێ لە ڕاستی ئافەرینی ئافەرین بادی هەوایەکە مەگەر گیان ئافەرین هەر خۆی لە عەهدی ئافەرین کاردێ نەوەگەر ئاسکی سەحرایی کەوا هاتە زوبان بۆ ئەو لە سەنجی سەنگەوە بۆ موعجیزاتی بانگی ئیقرار دێ بە چاقوچاندنێک چوو هاتەوە لەو ڕێگە دوورەی وا لە لای پەیکی غێرەت لێکدانەوەی ئەو ڕێیە دیشوار دێ فریشتەی ئاسمان تاسی دەڕی زیان بەز لەسەر ڕێدا بە خۆشی خۆشی مزگێنیان ئەدا تەشریفی مختار دێ لە ڕاستی موشتەری خورشیدی ڕووی تیشکێکی خۆی دەرخا مەهی کەنعان بە نەقدی گیانی
بۆ بازاڕی بازار دێ لە دەردی دووریە دار هاتە ناڵە و تۆ کەچی نامری ئەگەر تۆ مەردی ناچار لەم ژیانی دوای ئەوت ئاردێ بە بێنیسبەت ئەشوبهێنن قەد و ڕووی ئەو بەسەر و گوڵ ئەوی ئەربابی زەوق و نەزمە ئەم نەزمەی لەلا خواردێ بڵێ ڕۆژ پرتەوێکی ڕووی ئەوە ڕووناکی ئەنوێنێ بڵێ گوڵ ئارەقی ڕووی ئەو تنۆکێشی لە ڕوخسار دێ تەجەلی ئەو بوو کەوتە سەر درەختی وادی ئەیمەن بە چاولێکەریە موسا وا لە توورە خواستی دیدار دێ غروری قەدری ئەو بوو بایەزیدی ناردە سەر دۆزەخ لە دەم مەنسوورەوە بانجی ئەنە الحەق وا لە سەردار دێ ئەمە واتەی بە فایدە و کورتە لام بۆ هێزی بازووی ئەو لە پەردەی قوڵەفەقیانی ئەوە بە دەستی قەهار دێ لە دەستی سەغای ئەو هەور ئەگەر بگری و بگرمێنێ کەفی دەستی لە جودا 100,000 گاڵتەی بەڕووبار دێ لە بیری ئەو ئەگەر بەڕ قەترەیەکی بەرکەوێ جارێ لە وشکیدا بە وشکی قوڵزم و دەریای زەغار دێ لە تۆی ئەو سینگە پاکە ئەو بەزاخاوی ئەلەم نەشڕح وەکوکانی گوهەر یازی و زەڕ گەنجینە ئەسرار دێ ئەگەر پشتیان بەوە قایم نەبێ ئەو پێشەوایانە لە مەحشەردا هەموو پێغەمبەران ترسیان لەسەر باردێ بەوە ناموسی ئەکبەر ئەکبەرە غاشیەی ئەوی هەڵگرت بەسەر خێڵی فریشتەیشە بەڵێ بەم نیکتە سالار دێ گەلێ لەم پایە باڵاترە و وەسفی بەڵام چی بکەم ئەگەر زیاتر بڵێم بۆ نائەهل سەرمایەی ئینکار دێ لە بەزمی قودسیاندا کاتێ تعریفی بەشەر دەکرێ لە پێشانە مهاجیر دوای ئەوان تەوسیفی ئەنسار دێ لە بێشەی شێری دوژمن شکێنی و مەردی و ئازایی کە بدوێنن شیمەی پێغەمبەرە نعتی بە تۆمار دێ لە بەخشیندا بڵێ شەرمەندەیت بۆ مایەوە حاتەم کە کاتێ ناوی ئەو گەردن فرازانە بە گوفتار دێ نەوەک وەک پێشڕەوی ئازادەکان سەردەفتەری ئیمان کە ناوی هاتە ناو سەرقافڵەی دەستەی کەرەمکار دێ سەدیقی سەروەر و سەدیقی ئەکبەر بووی لە قورئاندا سەنای ثانی ئیسنەین و ئاز هوما فی الغار لە دادار دێ فریشتە کۆنە پۆشی حورمەتی غەرقەی شڕی ئەو بوون بەوە موژدەی ڕەزای خوایی لە شەئنی ئەو سزاوار دێ دەمیماری بە پێی خۆی بەز مەبادا ژاری بۆ یار بێ مەپەندار یاری وا لە دەست هەر تیرەی یار دێ مەگەر کیشوەرستێنێ تاجبەخشێ خەرقە پەشمینێ کە عەدل و عەزم و ڕەزم و جەزمیوە تەنها لە قەهار دێ لە دەست ئەو ڕادەکەن دێ و میسلی مێشوو لە بەدەم باوە ئەمە لەو دێ ئەجی نەکردەوەی وا چۆن لە دەیار دێ لە عیلم و حلم و عەقڵ و فەزڵ و عیرفان و کەماڵاتی عەقڵ سەرگەشتەیە گەرد و خولی زۆرتر لە پەرگار دێ لە هەردوو سەر کەوا هەردوو سەرا سەریان لە ڕێدایە دەلیلی بەختیاری دیارە هەر بۆ یاری موختار دێ ئیتر تۆ داستانی ڕۆستەمی دەستان لە ناو دەرکە لە کۆڕێکە کە ناوی پەیکاری کەڕار دێ ئەگەر جێی ڕەوگە ئاسکی ناوچی مشکێن نییە بۆچی لە خاکی پاچی ڕێگەی بۆنی خۆشی میسکی تاتار دێ لە تۆی ئەم خاکەدا هێندە شەهیدی عەشقی نێژراوە وەکو لالە بە خوێنی سوورەوە جەرگی بریندار دێ لە جێی تووڕەیی خەتی میشکی خەتاوی سن خەتایەکە کە ئەم دەرمانیمانە بۆ نەخۆش و ئەو بە ئازار دێ کەمێکی جەزبەی عیشقی پزیشکێکە ئەسووتێنێ نیاز بۆ بێدڵانە و ناز هەموو کاتێ لە دڵدار دێ حەکیم دڵچۆر بوو و معنای نەزانی بوو بە سەهووا چوو کە ئەم واسیتەیە لای ئەو لە دەوری چەرخی دەوار دێ ڕۆحی مەولانە 69 ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین چەند بابەتێکی کۆمەڵناسی نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم 3. خالیدی سەحرانوەرد 1224 1226 کۆچی حاجی مەلا خالید ماوەیەکی درێژ لە چاوەڕوانیدا نەماوەتەوە تا ئەو پەیامی پێبگات کە لە حیجاز لە کابرای یەمەنی بیست بووی هێشتا 2 ساڵ تێنەپەڕی بوو بەسەر گەڕانەوەیدا لە حەج ساڵی 1224 کۆچی کابرایەک لە هیندستانەوە گەیشتۆتە سلێمانی بە ناوی دەروێژ محەممەدەوە بۆ گەیاندنی پەیامی پیرەکەی بە خالید ڕیاض المشتاقین 95
هەڵبژاردنی خالید لەناو هەموو مەلاکانی کوردستاندا بەتایبەتی لەناو مەلاکانی سلێمانیدا لەلایەن دەروێژ محەممەدەوە ڕێکەوت نەبووە، بەڵکو لە ئاگاداری و شارەزاییەکی پێشەوە بووە. پیری تەریقەتی نەقشبەندی شا عەبدوڵڵا غوڵام عەلی 1158 1240 کۆچی کە خۆی نیشتەجێی هیندستان بووە لەناو وڵاتانی ئیسلامیدا بەتایبەتی لەناو وڵاتی سونەنشیندا تۆڕێکی فراوانی پەیوەندی لە باوەڕپێکراو خەلیفە و مرید و مەنسوب هەبووە. دوور نییە کابرای یەمەنی و پیاوچاکەکەی ناو کەعبە کە خالیدیان ئاراستە کردو بۆ دۆزینەوەی مورشیدی کامیل بچێتە هیندستان و دەروێژ محەممەدی تایەن کە بە دوای خالید داهاتوتە سلێمانی بەشێ بوو بن لەو تۆڕە. دەروێژ محەممەد ماوەی چەند لە سلێمانی ماوەتەوە باس و گفتوگوی لەسەرچی لەگەڵ حاجی مەلا خالید کردووە وا بە خێرایی قانعی کردووە لەگەڵ ئەو ڕێگەی هیندستان بگرێ بە نیازی گەیشتن بە شا عەبدوڵڵا بە نەزانراوی ماوەتەوە. خالید کاتێک کەوتۆتە سەحرانوەردی خۆی نەداوەتە دەستڕێکەوت، وێڵ و بێمەبەستی دیاریکراو نەبووە، زانیوێتی بۆ چۆ ئەچێ و بۆ لای کێ ئەچێ و بۆچی ئەچێ، بەڵام ڕەنگە نەیزانی بێ ئەنجامەکەی چی ئەبێ. لەو قەسیدەیەشدا کە لە ماڵ ئاوایی ئارامگای ئیمام ڕەزادا دایناوە ڕوونتر ئاراستی ڕێگەکەی و دوامەنزڵی سەفەرەکەی باز ئەکاو بە ئاشکرادان بەوەدا ئەنێ کە گرەی کارەکەی لە شام و مەکە نەکراوەتەوە، بۆیە لە خاچی قەندەهار و هیرات تێئەپەڕێ و ئەگاتە جام. سەرنجام خۆی ئەخاتە بەرخاچی پێ غوڵام عەلی واتە شا عەبدوڵڵای دیهلەوی پیری تەریقەتی نەقشبەندی ئەڵێ خالد بیا و عزم سفر زین مقام کن، بر روزه رضا به دل و جان سلام کن. از گفتگوی خام رفاوز دلم گرفت، بر بندوبار قطع سخنهای خام کن. بدعت سرای توس نجای اقامت است، برخیز و روی دل به در پیر جام کن. از خاک قندهار و هرات نیز در گذر، مقصود دل چو خواز بود ترک عام کن. در شام و مکت گرد از کاروان شد، این بعد صبح راه بر هند و شام کن. خود را به خاک پای غلام علی فگن، محو هوای روزه دار السلام کن. در کار خواجگی همه عمرت به باد رفت، خود را دمی به خدمت آن شه غلام کن. خالد چو هیچ کس به سخن مرد ره نشد، بگذر ز هر چه هست و سخن را تمام کن. پیرەمێرد لە تەرجمەی کوردی ئەم شیعرەدا مەبەستی بەدەستەوە نەداوە. هەواڵی سەفەری خالید لە سلێمانی بڵاو بۆتەوە، دیارە خۆشی پێشتر زەمینەی بڵاوبوونەوەی هەواڵەکەی ساز کردووە. خالید وەکو خۆی لە قەسیدە عەرەبیەکەیدا باسی کردووە کە سوکار دۆست و ناسیا و مەلاو زانە ئاینەکان لەگەڵی خەریک بوون لەم سەفەرە پەشیمانی بکەنەوە. بەڵام ئەو گوێ نەداوەتە ئەم ئامۆژگاریانە بڕیاری کۆتایی داوە ئەم سەفەرە کە لەوانە بوو سەفەری هاتوو نەهات بێ ئەنجام بدە. لەگەڵ دەروێژ محەممەدی هندی و حاجی عەبدوڕەحمانی سلێمانی بەڕێکەوتووە. سەفەرەکەی خالید سەفەری کابرایەکی سەیاح نەبووە، بەڵکو سەفەرێکی بەرنامەدار بووە. لەم سەفەرەدا چەند کارێکی کردووە. یەکەم، ناسین و خۆناساندن. خالید شێوازێکی تایبەتی هەبووە لە کارەکەیدا، چۆتە هەر شارێ نەچۆتە دیوانی فەرمی فەرمانڕەواکان بە دوای کاربەدەستی شارەکە و دەسەڵاتدارانی ناوچەکەدا نەگەڕاوە، بەڵکو چۆتە مزگەوت و مەدرسە و ناوەندەکانی زانستی دینی. پرسیاری زاناکانی ئەوی کردووە و هەوڵی داوە بچێتە لایەن، ناسیاویان لەگەڵ پەیدا بکە و گفتوگۆی فکریان لەگەڵدا بمەزرێنێ. زمانی ئاخافتن هیچ کۆسپێکی دروست نەکردووە، چونکە لەو سەردەمەدا زمانی فارسی لە سەرانسەری ناوچەکەدا زمانی باوی نووسین و گفتوگۆ بووە. بۆ ڕوونکردنەوەی شێوازی کارکردنی خالید بۆ ناسین و خۆناساندنی لێرەدا دوو لە چیرۆکەکانی سەفەرەکەی ئەگێڕینەوە. چیرۆکی یەکەم، ئەگەڕنەوە لە یەکێ لە شارەکانی خوڕاسان چۆتە ناو کۆمەڵی خەڵکەوە لی پرسیون ئاخۆ لە شارەکەیاندا کەسانی عالم و فازیل هەیە کە عیلم یا سەلاحیان هەبێتە ئەم قسەیان لەگەڵدا بکە؟ بەستای شۆنای کەسێکیان هێناوە. مەلا خالید لە دەروێژ محەممەدی هاوڕێی پرسیوە بچن بۆ سەردانیان نا. دەروێژ لە ترسی ئەوەی نەوەکو بکەوێتە ژێر کاریگەری یەکێکەوە پەشیمانی بکاتەوە لە سەفەرەکەی و توێتی تۆ کە پادشای کیشوەری عیلم و معریفەتی چە پێویستت بەوە هەیە لەگەڵ گەدایەکی بێسەر و پاک قسە بکەی؟ خالید لەناو ئاپۆڕەی خەڵکەکەدا لە گەنجێگە پرسێ تۆ ئەڵێی چی؟ گەنجەکە لە وەڵام داوتوێتی تۆ کە دڵت ئاوێنەی ئەنواری غەیبە بەم هەموو فەزڵەوە ئەگەر بچیتە لای کەسێکی لە خۆت کەمتر چه عیب و نوقسانیەکی تێدایە؟ خالید قسەی گەنجەکەی بەلاوە پەسەند دەبێ. بە دەروێشی هاوڕێی ئەڵێ ئەبوو تو ئەو قسەیەت بکردایە کە ئەو کردی. ڕیاض المشتاقین 100. چیرۆکی دووەم، کابرایەکی هیراتی کە بە قسەی ئەو خالید لە چوونی بۆ هیندستان و لە گەڕانەوەیدا لە شاری هیرات لە ماڵەکەی ئەودا ماوەتەوە جێڕاوێتیەوە. زاناکانی هیرات کردویانە بە عادەت هەموو ڕۆژێ لە مەسجدی جامع کۆبوونەتەوە، کۆڕی گفتوگۆی بابەتە دینیەکانیان بەستووە و هەر جاری یەکێکیان باسێکی زانستی یا هونەری دامەزراندووە و کردویانەتە بابەتی گفتوگۆ
کاتێ خالید گەیشتۆتە شاری هیرات چۆتە کۆڕەکەیانەوە. لەناو ئەواندا ئەم تازە بووە. لیان پرسیوە لەکوێوە هاتووە و چکارەیە. خالید وتوێتی غەریبێکم لە دیاری عێراقی ڕۆمەوە بە دوای ڕزقی مەخسوومدا هاتوومەتە ئەم مەرزوو بوومە. لیان پرسیوە لە عیلم هیچ بەهرەیەکت هەیە؟ وتوێتی کەم و زۆر. لیان پرسیوە لە چ هونەرێ بەهرەی تەواوت هەیە؟ وتوێتی لە هەر هونەرێ بە ئەندازەی توانە. لیان پرسیوە لە نەحوو سەرف مەعانی و بەیان ئەزانی؟ وتوێتی بەڵێ کەمێ. لیان پرسیوە لە مەنطیق و ئاداب و کەلام و حکمت؟ وتوێتی بەڵێ کەمێ. لیان پرسیوە لە ئوسوڵی فقه ئوسوڵی دین؟ وتوێتی کەمتر. لیان پرسیوە لە حساب و هەیئات و علومی ڕیاضی؟ وتوێتی نەختێ. سەیریان کردووەم کابرایە لە هەموو زانست و هونەرە ئیسلامیەکاندا شتێ ئەزانێ، بە زانایی و شارەزاییەکەی سەرسام بوون، بە ڕێز و خۆشیەوە ڕێگەیان داوە بەشداری کارای کۆڕی گفتوگۆکانیان بێ، دواییش بە ڕۆیشتنی لە شارەکەیان دڵگران بوون. ڕیاض المشتاقین 104. دووەم، دەربڕینی ناڵەی دەرونی بەدانانی شیعر. خالید یاداشتی ڕۆژانەی سەفەرەکەی بەجێ نهێشتووە، بەڵام بە درێژایی ڕێگاکەی گەیشتووەتە هەر مەنزڵێ سەردانی ئارامگای سۆفیە گەورەکانی کردووە و بە بۆنەی هەندێکیانەوە قەسیدەی درێژی هەڵبەستووە و مناجاتی هۆنیوەتەوە، هەست و نەستی خۆی دەربڕیوە. ئەو چەپکە شیعرەی بەجێ هێشتووە کە ئەشێ لە دیوانەکەیدا وەکو شیعری سەحرانوەردی پۆڵێم بکرێن. لە کۆتایی یەکێ لەو شیعرانەیدا خۆی وتوێتی ئەی خالید، ئەگەر تۆ دێوانە و سەحرانوەردنیت، تۆ لەکوێ و کابول و غەزنەین و خاچی قەندەهار. لە ئازەربایجان سەردانی گڵکۆی بایازیدی بوستامی کردووە، بەو بۆنەیەوە مناجاتێکی داناوە، ئەڵێ یا رب بەحەق تەربێت سوڵتان بایەزید، یا رب بەقاتیعەت بورهان بایەزید. لە مەشەد لە ئەستایشی بارەگای ئیمام ڕەزادا قەسیدەیەکی درێژی داناوە، بەم جۆرە دەستی پێکردووە: ئاین بارەگاه کێست کە ئاز عەرش بەرتەر است، و زۆر نور گونبدش هەمه عالەم منەوەر است. مەشهەدی بەجێ هێشتووە بەرەو جام. لە ماڵ ئاوایی ئارامگای ئیمام ڕەزادا وتوێتی خالد بیا و عەزم سەفەر زین مەقام کن، بە ڕەڤزەی ڕەزا بەدڵ و ڤەجان سەلام کن. لە شاری جام سەردانی گڵکۆی شێخ ئەحمەدی جامی کردووە. اینجا چۆتە هیرات، غەزنین، کابۆڵ، قەندەهار. ڕەنگە گەشتەکەی لەو ناوچانەدا ڕێکەوتی ڕۆژی جەژنی کردبێ، یادی نیشتیمان و دۆستەکانی هەستی ئاوارەی تێدا بزواندووە. باسی سەرچنار و بەکرەجۆ ئەکا کە دوو سەیرانگای سەوز و ئاوداری سلێمانی بوون، یەکێ لە شێعرە ویژدانیەکانی بۆ بۆنەیەوە هۆنیوەتەوە. تەرجەمەی کوردی شێعرەکە لە کۆتایی باسەکەدا نووسراوەتەوە. دوای ئەفغانستان سەردانی خوێندنگە دینیەکانی شارەکانی لاهور و پیشاوەری کردووە و ڕۆیشتۆتە ناوچەی پەنجاب. لە نزیک پەنجاب چۆتە سەردانی گڵکۆی ئەبوو عەلی شەرەف، یەکێکی تر لە ڕەمزەکانی تەسەوف. بە شێعرێ ئەویشی بەسەر کردووەتەوە، ومێدی لێ کردووە شفاعەتی بۆ بکا لای شاه عەبدوڵڵا. از روم تا به هند گرفتیم جان به کف، بهر نثار مرقد شه بو علی شرف. بر وی قسم به جان عزیز مبارکش، کان در وفاش کرد جوان خود تلف. هست این غلام را به درش حاجت عظیم، لطفی کند باز رهاننش از اسف. باشد در استانش امید شفاعتی، در حضرتی که هند از او یافت صد شرف. در چشم اهل دیده مسما شمچو اس، آینه است عکس نمای شه نجف. خالد خموش هرچه تو گویی به طرز شعر، بیدولتان مبالغه دانندش و سلف. سێیەم گەیشتن بە مەبەست. حاجی مەلا خالید تا گەیشتۆتە جیان ئابادی دێهلی کە دوا قۆناغی سەفەرەکەی بووە، چەند مانگێکی پێچووە بە وڵاتانی ئێران، خوراسان، ئەفغانستان، پاکستانی ئێستا، هیندستاندا تێپەڕیوە. لە شار و ناوچەکانی تاران، غەرقان، سەمنان، نیشاپور، بوستام، تووس، مەشەد، جام، هیرات، قەندەهار، کابۆڵ، پیشاوەر، لاهور لایدا و ماوەتەوە. سەردانی مزگەوت و ئارامگا و گڵکۆی پیاوچاکان و ناوەندەکانی زانستی کردووە. ئەو زەمانەی حاجی مەلا خالید گەیشتۆتە هیندستان لەژێر دەسەڵاتی کۆمپانیای هەندی شەرقیدا بووە، بەشێ بووە لە کۆلۆنیەکانی بەریتانیا. گەلانی هیندستان لەوانە گەلە موسڵمانەکانی لەژێر دەستی ئینگلیزدا بوون. دەستگای بەڕێوەبەرایەتی جیاواز بووە لە دەستگای بەڕێوەبەرایەتی عوسمانی و قاجاری. یەکێ لەو شتانەی ئینگلیز بردووبێ ئەو وڵاتەوە چاپخانە بووە. شارەکانی کەلکەتە و بەمبای و لە کنهۆ چاپخانی گەورەیان تێدا دامەزرێنراوە. هەندێک لە کتێبە گرنگەکانی زمان و ئەدەبی فارسی لەو چاپخانانەدا چاپکراون، لەوانە شاهنامەی فیردەوسی، دیوانی حافز، گوڵستان و بوستانی سعدی، هەندێک لە دانراوەکانی جامی،
هەروەها چەند ڕۆژنامەیەک بە دوو زمانی فارسی و ئینگلیزی دەرچوون. یەکەم ڕۆژنامە بە زمانی فارسی لە هیندستان دەرچووە نەک لە ئێران. دەسەڵاتی بریتانی هەوڵی داوە زمانی ئینگلیزی ببێتە جێگرەوەی زمانی فارسی بە تایبەتی لە کاروباری دیوانی و فەرمی حکوومەتدا. بەپێی نامەیە کە دوای 7 مانگ لەمانەوەی لە خانەقاکەی شاع عەبدوڵڵا بۆ یەکێ لە نزیکەکانی خۆی لە سلێمانی نووسیوە، ڕۆژی 26 زیلحیجەی 1224 کۆچی گەیشتۆتە دوایین مانزڵی سەفەرەکەی کە وەکو خۆی لە قەسیدە عەرەبیەکەیدا ناوی ناوە کەعبەی ئامال، واتە بەردەم خانەقاکەی شاع عەبدوڵڵا لە شاری دیهلی. سەرەتای نامەکەی بەم چوارینەیە دەست پێەکە: واله شوق جمال دوستان، بی نصیب از گشت باغ و بوستان، بنده وامانده از وصل حبیب، خالد درمانده در هندوستان. خالید بە بۆنەی گەیشتنیەوە بە دوامەنزڵی سەفەرەکەی و لە پێناوی گەیشتندا بە دیداری ئەو پیرەی ئەم لە کوردستانەوە ئەو ڕێگا دوورە پڕمەترسی پێواوە دوو قەسیدەی درێژی داناوە. هەردوو قەسیدەی ناردووە بۆ شاع عەبدوڵڵا، قەسیدەیەکیان بە فارسی و قەسیدەیەکیان بە عەرەبی. دهید از من خبر آن شاه خوبان را به پنهانی، که عالم زنده شد بار دیگر از ابر نیسانی. صف نظارگان در انتظارش چشم در راهند، پریرویان همه جمعند و مطرب در غزل خوانی. ترجمەی کوردی قەسیدەکە لە کۆتایی باسەکەدا نووسراوەتەوە. قەسیدە عەرەبیەکەی بەم بەیتە دەست پێەکە: كملت المسافة الكعبة الآمال، حمدا لمن قدمنا بالإكمال. دیدەنی شاه عەبدوڵڵا. لەسەر دیداری خالید و شاه عەبدوڵڵا و مانەوەی ئەو ساڵی خەریکی سلوک بووە، زانیاریی ئەوتۆ بەدەستەوە نییە جگە لە هەندێک چیرۆکی کە نووسەرانی بیۆگرافیەکەی بە دوای یەکدا گێڕاویانەتەوە و هەندێکیشی زۆرتر لە دروستکراو ئەچن تا ڕوودا و یەکێ لەو چیرۆکانی کە گێڕاویانەتەوە ڕەنگە لە ڕاستیەوە نزیکتر بێ ئەمەیە. بۆ ئەوەی لەگەڵ خەڵکی ئاسایی هیچ جیاوازیکی نەبێ و ڕەفتاری تایبەتی لەگەڵ نەکرێ، خالید داوای لە پیرەکەی کردووە: یەکەم، نازناوی مەلایەتی لەسەر هەڵبگرێ و وەکو هەر کەسێکی ئاسایی بە ناوی خالیدەوە بانگی بکا و لەگەڵی بدوێ. دووەم، لە خواردن و نووستن و ژیانی ناو خانەقادا وەکو خادمەکانی تری خانەقا ڕەفتاری لەگەڵ بکرێ. سێەم، پاکردنەوەی ئاودەستەکانی خانەقای پێ بسپێرێ. پیرەکەی داوای یەکەم و دووەمی لێ قبوڵ کردووە، بەڵام لە باتی پاکردنەوەی ئاودەستەکان ئەرکی ئاوکێشان سەقایی خانەقای پێسپاردووە. خالید ماوەی 5 مانگ بەسەری ڕوت و بەپێی پەتی ئاوی کێشاوە. هەموو ڕۆژێ لە بەیانیەوە تا ئێوارە چەند جارێک چۆتە سەر ئەو بیرەی ئاویلی هەڵێنجاوە. بۆ ئەوەی ئەم ئازار بدەن و گاڵتەی پێ بکەن، هەموو ڕۆژ دەوری بیرەکان پیس کردووە. ئەمیش بێ ئەوەی هیچ بڵێ دەوری بیرەکەی پاک کردوتەوە و خەریکی کارەکەی خۆی بووە. هەموو ڕۆژێ بای پڕکردنی 40 گۆزەی گەورەی خانەقا ئاوی کێشاوە و حەوشەی خانەقاشی ئاوڕشێن کردووە. ئەگەرچی شانوملی هەمووی بووە بەبرین، بەڵام نەبۆڵاندوێتی و نەناڵاندوێتی و نەگلەی کردووە. تا و کاتەی پیر داوای دەست لە هەڵگرتنی لێ کردووە، بە دڵێکی خۆشەوە درێژەی بە ئەنجامدانی ئەرکی ڕۆژانی داوە. دوایم قۆناغە پیری تەریقەتی نەقشبەندی شاع عەبدوڵڵا ئیتر خالیدی لە سەقایی بەخشیوە و لەوانی تری جا کردوتەوە. ماوەی 10 مانگ لە خەڵوەتدا هێشتوێتیەوە، دەرسی داداوە، نهێنەکانی تەریقەتی فێر کردووە. پاژەوەی هەموو قۆناغەکانی تەسەوفی بڕیوە، اینجا ئیجازەی داوەتێ. شاع عەبدوڵڵا ئیجازەنامەکەی بە زمانی فارسی بۆ خالید نووسیوە، ئەمە دەقەکەیەتی. ئیجازەنامەی مەولانا. بسم الله الرحمن الرحیم. بعد حمد و صلوات فقیر عبدالله نقشبندی مجددی عفا عنه گزارش می نماید که سرآمد علمای دین و گزیده طالبان راه حق الیقین حضرت مولانا خالد سلم الله تعالی برای طریقه نقشبندی از ملک کردستان نزد این فقیر رسید تا 10 ماه در خلوت ترک به اذکار و اشغال به کمال جد و جهد پرداختند. الحمدلله که به عنایت الهی سبحانه به واسطه پیران کبار رحمت الله علیهم به مدارج طریقه ترقیات کردند و به حضور و یاداشت و تهذیب لطایف عالم امر فنا و بقا و بیخودیها فایز شدند و انوار سیر لطایف عالم خلق و کیفیات و حالاتی که بر هیئت وحدانی سالک در طریقه حضرت مجدد رحمت الله علیه فایز می شوند. باطن ایشان را منور ساختند و از کمال طریقه به تکمیل آن رسیدند. پس ایشان را به اجازه و خلافت و تربیت طالبان ممتاز فرمودیم در طرق قادریه و چشتیه و سهروردیه و کبرویه رحمت الله علیهم نیز مجاز و مأذون ساختیم، چنان که معمول این طریقه است. دست ایشان دست من است
و ایشان نایب و خلف صدق پیران منند. رضای ایشان رضای من و خلاف ایشان خلاف من. به دوام ذکر و توجه و مراقبات و اتباع سنت سنیه و اجتناب از بدعت روفیه و صبر و توکل و تسلیم و رضا، شغل علوم تفسیر و حدیث صوفیه و هدایت طالبان مشغول باشند. اللهم اجعله للمتقین اماما و صلی الله علی سیدنا محمد و آله و صحبه و سلم. لەم ئیجازە نامەیەدا ئاشێ چەند تێبینیەک تۆمار بکرێن. شا عەبدوڵڵا شایەتی بۆ حاجی مەلا خالید داوە لە خاچی کوردستانەوە بۆ وەرگرتنی تەریقەتی نەقشبەندی چوە بۆ لای ئەو. ماوەی دەمانگ لەبەردەستی ئەودا لە خەڵوەتدا سلوکی کردووە. قۆناغەکانی ڕاهاتن و فێربوونی نهێنەکانی تەریقەتی نەقشبەندی بەپێی تێگەیشتنی خۆیان لەوانە خەڵوەت، مەداریجی تەریقەت، حەزۆر، یاداشت، تەهزیب، فەنا، بەقا، بێخودی، باتین بە سەرکەوتویی بڕیوە تا گەیشتۆتە پلەی کەمال. هەروەها لەو ماوەیەدا بە ئەندازەیەک شارەزایی لە تەریقەتەکانی قادری، چەشتی، سوهرەوەردی و کوبرەویدا پەیدا کردووە. مامۆستاکەی لە هەموو ئەو تەریقەتانەدا مجاز و مەزونی کردووە. شا عەبدوڵڵا کە گەورەترین پیری تەریقەتی نەقشبەندی ئەو سەردەمە بووە، لە ئیجازەنامەکەدا خالیدی بە سەرامەدی عولەمای دین و گزیدەی تالیبانی ڕێگەی حەقولیەقین ژماردووە و بە حەزرەتی مەولانە خالید ناوی بردووە و وتوویەتی دەستی خالید دەستی ئەوە، ڕەزای خالید ڕەزای ئەوە، خلافی خالید خلافی ئەوە. حەزرەتی مەولانە خالیدی داناوە بە جێگرەوەی خۆی و جێنشینی ڕاستاڵی پیرەکانی تەریقەتی نەقشبەندی و دەسەڵاتی ئیجازە، خلافەت، پەروەردەکردنی خوازیارانی تەریقەتی داوەتێ. بەوەش ئیتر خالیدی کوردی شارەزووری لە خەلیفەیەکی خۆجێی تەریقەتەوە بۆتە پیری تەریقەتی نەقشبەندی لە ئاستی جیانی ئیسلامیدا لە سنووری چینەوە تا سەروی ئەفریقا. لێرەوە ئیتر ئەستێرەی خالید کەوتۆتە درەوشانەوە. لە حاجی مەلا خالیدەوە بۆتە حەزرەتی مەولانە خالید و خۆی ئامادە کردووە بۆ گەڕانەوە بۆ کوردستان. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، چەند بابەتێکی کۆمەڵناسی، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. پیرەمێرد قەسیدە فارسیەکەی حاجی مەلا خالیدی لە ستایشی ئیمام ڕەزا و ئارامگاکەی لە شاری مەشهەد بەم جۆرە تەرجمەی کوردی کردووە. کام بارەگایە بەرزی لەگەڵ عەرش بەرامبەرە، لەو نووری گومەزەوە هەموو عالەم منەوەرە. ڕۆژمۆری تاوڵەیەکە لە شەوقی قوبەی زەڕی، لای تەختە نەردی چەرخی چوارەم لە شەشدەرە. عەکسی گوڵاتەشیە و دەرکەوتووە بەوە، سەربەردەکانی شوێنی خلیسکی سەمەندەرە. نعما خەجاڵەتە لە نمونەی غەوەرنەقی، کیسرا بە کەسری تاقی دڵیشی مکەسەرە. بۆ خاکی ڕێ کە کەوشی میواندا بنێن بەڕیز، دەرگانەکەی بەڕیز سەفی خاقان و قەیسەرە. ئەم بارەگایە جێ سری سەرداری ئەولیا، یاخوا بگاهی نووری دوو دیدەی پێغەمبەرە. بگرە لە ڕۆژ هەڵاتەوە تا خۆرنشین بەڕیز، ئەم زاتە فەیزی بۆ سەر هەمووان بە سێبەرە. ڕەوزەی ڕەزایە ئێرە کە فەرزەندی کازمە، تازە گوڵێکی گەش لە گوڵستانی جەعفەرە. سەروی سپی لە گوڵشەنی سوڵتانی ئەنبیا، نەوباوەی حەدیقەی زەهرا و حەیدەرە. ناگاتە قافی قودرەتی سیمرخی عەقلی کەس، کەی کەعبە شوێنی فرین و فڕەی باڵی کۆت. ئیشوەرە حاجی ئەچێتە کوێ؟ وەرە مەشهەدێکەوە، ئەم شوێنە وەقفەیەکی وەکو حەجی ئەکبەرە. بێ زوڵمەت ئاوی خزری لە دەرگا بخۆرەوە، گەنجێکی وایە حەسرەتی گیانی سکەندەرە. هەی زائیرینە لێرە بە هێواشی پێ بنێن، فەرشی زەوی لە باڵی مەلەک پڕ لە شاپەڕە. کاکۆڵی بەستووە بە گەسک خادمی بەهەشت، خافڵ نییە هەمیشە لە ماڵینی ئەم دەرە. شاهاستای شت بە زوبان و باقلی من نابێژرێ، ئەو سەنایە لە عەقڵم بڵندترە. بێت و گەدایەکی وەکو من وەسفی تۆ بکە،
وەک مشت و ماڵی ئاوێنەی میهری ئەنوەرە. جانە بە شاهی مەسنەدی لەولا کە ناوی ئەو بۆ سەرسەری نەبێی ئۆلوالعەزەم ئەفسەرە. اینجا بە حەقی ئەو کەسە تەریخی ڕۆژگار بابی لە دەفتەری هونەری بابی خەیبەرە. اینجا بە نووری عیسمەتی ئەو ناوە نامیە قوفلی زوبان و حیرەتی عەقلی هونەروەرە. اینجا بە سۆزی سینەی ژارچەشتۆکەی کەوە ئێستەش بەشین و ماتەمی چاوی گیانتەڕە. اینجا بە خوێنینە حەقی سوڵتانی کەربەلا تەریخی ئەم جیهانە بە خوێناوی ئەحمەرە. ئیتر بەهۆیەوەی کە لە بەحری مەناقیبی ئینشایی بۆ فیراس لە تنۆکێکی کەمترە. ئیتر بە ڕۆحی ئەقدەسی باقیر کە ناودڵی خەزنەی خودایە پڕ لە دوڕی سیر و گەوهرە. ئیتر بە حەقی موسای کازم کە ناوی ئەولای خوا لە ڕیزی مەردی بەسەندی سەبتی دەفتەرە. ئیتر بە نووری تەڵعەتی تۆ کاتێ دەرکەوێ میحرابی مانجی چواردە و شەمسی خاوەرە. ئیتر بە تەقی و پاچی نەقی اینجا بە عەسکەرێکە هەموو جسمی جەوهرە. اینجا بە عەدلی ئەو شەها وا دادی حکمی ئەو بۆ بەرخی کۆرپە گورگ بەجگەر سۆزی مادەرە. ڕوحمێ بە خالیدت بکە وەک بیکەناری ئاو لەرزانی ترسی زەمزەمەی ڕۆژی مەحشەرە. تۆ پاشای دادگەری و ئەو گەدای هەژار مەغلوبی دێوی سەرکەشی نەفسی ستەمگەرە. تۆ سایەداری لوتف و وەویش بەزاری عەفو دەستێکی بگرە و ڕای کێشە بفەرموو کوڕەوەرە. نائەهلم و سزای ئەوە نیم ڕوو بکەیتە من، چاک و خراب لە لای کەرەمی تۆ بەرامبەرە. پەیکێ بنێرە بۆ منی بێخانومان بەهیند بۆ لای ئەوەی کە خاچی دەری موشتی ئەزڤەرە. دێوی موریدی لە پێش نەزەری هەر موریدی ئەو مێشولەیەکە معەڕەزی بایەکی سەرسەرە. سەرقافڵەی قەتاری تەریقی هیدایەتە ئاگای لەسەر بەندەجی حەی ئەکبەرە. ئاسوودەوەرە ڕەو بکە لەسەر مەنزڵی بەقا بۆ مەملەکەتی سەروی حەرەمی قودسی ڕەهبەرە. چاوم لە چاوی پرفەنی ئەو ڕەحمەتی ئەوێ من مفلیسم نیگاهی ئەویش چیمیاگەرە. یاخود مسی شکستەم و هیوام هەیە بە ئەو بمکا بەزێر کە مزبەنی گای ئەو هەمووی زەڕە. پیرەمێرد شێرە فارسیەکەی حاجی مەلا خالیدی لە دەربڕینی هەستی ئاوارەییدا بەم جۆرە تەرجمەی کوردی کردووە. جەژنەوە من ناهومێد و بێبەشی دیداری یار، خەڵکی خوڕم من بە خوڕم ئاو لە چاوم دێتە خوار. گژ لە گەشتی دەشتە داوێن پڕگوڵاڵەی ئاڵ و من ئەشکی سووری داخی دووری دەوری کرد مەلالەزار. بێنەوە و دڵ لە خەمکەیل و غەریب و بێنسیب دەست لە سەردڵ سەر لە ئەژنۆ چاو لە ڕێگەی پرسیار. دڵسوتا و جەرگ بڕا و کۆڵان بە کۆڵان دەربەدەر کەس بە دەری من نەچێ دوورکەوتەی یار و دیار. پێنی دڵوا هات بە چاوما بوو بە جۆگەی بەکرەجۆ هەردوو سەرچاوی چەمێکن کردمە تاسەی سەرچنار. باوە مردەی باوە مردەم ئاڵبوڵاغە چاوەکەم خۆزگە ئەمدی پێم بڵێنوە باوە جێڵدی گەیە شار. پێم بڵێ خالید ئەگەر تۆوا ڕەهەند و شێد نەبی تۆ لە کۆ غەزنەین و کابوڵ خاکی هیند و قەندەهار. پیرەمێرد قەسیدە فارسیەکەی مەلا خالیدی لە ستایشی شاع عەبدوڵای دیهلەویدا بەم جۆرە تەرجمەی کوردی کردووە. تخواسا بۆم بڵێن بەو شاهی جوانانە بە پەنهانی کە زیندوو بوونەوە عالەم بە فەیزی هەوری نیسانی. هەموو دەستەی پەرچکاری ئەو چاویان لە ڕێدایە پەری ڕویان لەوێن وا مطریبی شکەوتە غەزەل خوانی. بەلەنجەولارەوە سەروی چەمەندێن و دەچن یەکسەر بە پیر ئەو پیرەوە وا دێتە ناو بەزمی گوڵستانی. قدومی مەرهەمی داغی دڵی لالەی جگەرسۆزە نیگاهی داخە بۆ ڕووی لالە ڕوویانی غوڵامانی. ئەبا ئاوی لە تافەت لەو گوڵی تازەی نەپشکوت و ئەدا ئاوی خەجاڵەت بەو نیهالانی خەرامانی. لە ڕاستی قەدی ڕاستی سەروی ئازاد سەرفرو دێنێ بە چاو پێکەوتنی شمشاڵژەنە شمشاد بە گۆرانی. هەموو جوانان لە ڕوویە ڕوو بە خوێنی دڵ ئەکەن سوورا و پەڕی تاوس پەرێشانە لە تاوجلی وەی پەرێشانی. گزنجی چاویەوە داویە لە نەرگس چاوی ڕووناکە بە خاکی پێی ئەوە سونبول دەکا ڕێعانی ڕێحانی. بە یەکدا دێن هەرایانە بە دەعوای دولبەری دوولا لە نەوزادانی بوستانی و دلارامی شەبوستانی. پەچەی لادا بە ئارایشتەوە دولبەر لە شقلیدا
کە لەو نەقشی خودایە دڵشکستی حەسرەتە مانی. لە یەکی تریش ڕەنجێکی وا دەنوێنێ باخچەی گوڵ کە وەسفی نایەتە تەحریر و ئەکەوتومەتە حەیرانی. بەدەستی سنعەتی خوا خامەی قودرەت کە نووسیویە لەسەر سەحنی چەمەن شعری بەدیع و خەتی ڕەیحانی. وەنەوشە ملکەچە بۆ خاڵی جانان سوجدەیە پیشەی لە شەرمی ڕووی گوڵوە عارەقی خەزڵەتیە پێشانی. دەمی خونچە بە مەدحی ئەو دەمە ئەکرێتەوە هەردەم بەتی لای چاوی نێرگێز ڕەنجی زەردە حەدی خۆی زانی. ڕەشە ڕەیحانە خەتی لێوە سونبول زولفی مەحبوبە قەدی سەروش لەگەڵ باڵای جوانان کەوتە هاوشانی. بەڕووی پەڕەی گوڵاش شەونم کە ئەدرەوشێتەوە هەروەک بەسەر لەعلی یەمانی دانە مرواری بەحری عومانی. بە فەرشی سەوزی خوا پێدا و لە زەمڕوو جوانترە چیمەن لە ڕاستی لالە لاڵە کەمڕووە یاقوتی ڕومانی. دەمێ ئیسا و دەمێ بای بەرەبەیانی هاودەمن دەمدەم پەیامی مردوو زیندووکردنەوەیدا هەوری نیسانی. بە گریەی هەورەوە گوڵ پێکەنی ئەم گریە و ئەم خەندە وەکو معشوقی بێپەروا لە ناڵی عاشقی فانی. بە بۆنی گوڵ هەزاران چاوی کوێر کەوتوونەتەوە بینین وەکو یعقوب بە بۆنێکی کراسی ماهی کەنعانی. سەمەندەر هات نەسایی گوڵ ئاتەش ئاوی گوڵیان چەشت بەجاری هات نەژێر بەیداخی باخ وەحشی و بیابانی. هەزاران گوڵ کە پشکوتون بە بایەکی بەیان هەروەک دڵی دەستەی موریدان و نیگاهی قوتبی ڕەبانی. چرای ڕێی ئافرینش ڕووی بورجی دانش و بینش کلیلی گەنجی حکمت خەزنەی ئەسراری سوبحانی. دەلیل و ڕێنیشاندەر شەمعی جەمعی ئەولیای ئاین پەناهی پێشەوایان قیبلەی ئەعیانی ڕۆحانی. ئەمینی قودسی عەبدوڵڵا شەهێکی وا نیگاهێکی گەیشتە بەردی ڕەشعەیکا بە لەعلێکی بەدەخشانی. ئیمامی ئەولیا سەیاحی ئیقلیمی خودابینی نەدیمی کبریا غەواسی ناو دەریای خودادانی. لە یومنی مەقدەمی ئەمنی یەمەن هیندوستانێکە وەکو وادی ئەیمەن جێیتەجەلی فەیزی ڕوحانی. لە ژوور خەتی خەتاوە تاکو ڕۆژ ئاوانیە ئەمڕۆ یەکێکی تر ببێ لەو پایەدا تا بێتە مەیدانی. ئەگەرچی منبعی شعلەی گیانابادە دنیایەک بەجارێ نووری تێدایە بووەتە مەشعەلستانی. لە تیشکی ڕۆژی فەیزی شەمشەمە کوێرە نەبێ کوێرە بە غەیری خێل کە دووبینە ئیتر نەیدیوە کەسانی. لە دوای مەزهەر لە دنیادا ئەوە بۆ سیڕی حەق مەزهەر کەمالاتی زهوری کرد لە لای قەیومی ڕەبانی. چلۆن نازێ ببێ بۆ ڕۆژ تا بڵێ وەک ئەو گیانگیرم لە کێویش نایە وەک ئەو هیممەتە دەعیەی گرانجانی. ئەگەر پێشکەوتوانی پێشوو ئەم ئەیامە بوونایە لە مەجلیسە ئەبوون بێفاسیلە هەر بۆ سەبەق خوانی. ئەوانەی وان لە بەردەرگای سەفەریان شوێنی خۆیانە لە خەڵوەتیان لە خزمەتیان وەرئەگرن فەیزی ڕۆحانی. بزرگانی لە سەد دەفتەر لە سەد مەعنا لە بەریانە کە ئەو دەرکەوت هەموویان دەبنە منداڵی دەبوستانی. گەلێکی وا هەیە لای بوستامەوە یا مەنسوور بە تەمکینن ئەنە الحەق نابیەی یا جۆشی سوبحانی. لە ئەقتابی جیهاندا کەس نییە هاوشانی ئەو بڕوا لەگەڵ ڕۆژە سوها چۆن بۆی دەگونجێ لافی ڕەخشانی. بە ڕۆحی ئەو کە دەهلی باغی ڕوحانیەی تر خەڵایەکە وزەر ناکا بەلایە فکری نەفسانی. ئەگەرچی کافرستانە بەڵام فەیزی وجودی ئەو ئەوی کردووە بە جەننەت نەک خلافی نەسی قورئانی. گوڵستانی هیدایەت سیس و ژاکاو بوو لە دنیادا بەجارێ فەیزی ئەو خستیەوە سەر سەوزی و شادانی. ئەگەر میعماری لوتفی قەسری ئیمانی لەسەر نوێوە نەیهێنا بێتەوە مەیدان لە ناو چوو بوو بە وێرانی. هەتا نەمدی بوو بەرقاپی سەرروکارم لەگەڵیا بوو کە دیم فەرقی نەما خەڵکی عێراق و پیر و میلەتانی. گەلێ توانجی ئەدا لێم ئەهلی توران و خوراسانی کە بۆچی ئەچێ دارولکوفرەوە گەر تۆ موسڵمانی. ئەیان گوت دیلی زوڵماتێکی کوفرە من وتم ئەیدڵ سکەندەر کەوتە ناو زوڵماتەوە بۆ ئاوی حەیوانی. لە توولی سوحبەتی ناو ئەولیای بەتحا و یەفروبدا نەکەوتە دەست ئەوەی لێرە وەرم گرتووە بە هەرزانی. بە گیان و دڵ ببە بەندەی ئەگەر پێویستە ڕستکار بی
لە تەفرەی نەفسی ئینسانی لە مەکر و فێڵی شەیتانی. ئەگەر چنگە هەریمەن کەوتایە موروی عهدی ئەو ڕۆژێک بە مێرولەی نەدەکڕی حاصڵی موڵکی سلێمانی. لەبەر بەدبەختی خۆی شایانە بکرێ ئەو سیابەختەی لەوێدایە کەچی مەیلی دەگاتە عالەمی فانی. لە ئیمێ پێی وتم وا من لەوێدام بۆچی نایناسم، وتم ڕاستە ئەبوو جاهلی محەممەد بۆیە نازانی. ئەوانە گەسکی بەردەرگای ئەدەن پیان ئەڵێم ئامان لە دەست خۆتانی مەدەن ئیکسیری ئەعزەم وا بە ئاسانی. نیازی بەندەجی ئەووا لە دڵما کە نائەهلم مەدەد یا ڕۆحی شاهی نەقشبەند و غەوزی گەیلانی. لە تاوی بازی نەفسم هەر وەکو پاسارێ دێم بۆلات چ خۆشە گەر لە چنگ بازی دەرێنی وا بە ئاسانی. سەگم کەمتر لە سەگ ساتۆژ وەرە بۆم ببە بە نەجمەدین تەماشایەکی حاڵم کە بە ئینسانی کە دەیزانی. بە ڕەنجێکی وەها گیانت نمونەی جانی جانانی بە چاوی ئەهلی بینایان بە وێنەی جانی جانانی. لە پیاڵەی لوتفی تۆ با خالیدی لێوتین و تێر ئاو بێ کە ئەو لێ وەشک هەڵاتوی توینەتی و تۆ بەحری عمانی. 4. خالیدی پیری تەریقەت 1226-1230 کۆچی. سەفەرەکەی مەولانە خالید بۆ هیندستان لە چوونیەوە هەتا گەڕانەوەی نزیکەی 2 ساڵی خایاندووە. لە گەڕانەوەدا وەکو چوونەکەی زۆری پێنەچووە چونکە ئەم جارەیان لێکێ لە بەندەرەکانی هیندستان سواری کەشتی بووە. بەڕێگای دەریادا ڕۆیشتۆتە بەندەری مەسقەد لە خەلیج و لەوێوە بەڕێگای وشکاییدا بۆ شارەکانی شیراز، یەزد، ئەسفەهان بەرەو هەمەدان ساڵی 1226 کۆچی 1811 زاین. گەیشتۆتە شاری سنەی پایتەختی میرایەتی ئەردەڵان ئەلحەدیقە نەدیە 39. بڵاوکردنەوەی تەریقەتی نەخشی لە ناو شیعەدا زەمینەی فکری نەبووە لەبەر ئەوە نەیتوانیوە کەسێ لە زاناکانی شیعە ڕابکێشێ بۆ سەر تەریقەتەکەی. بەڵام کە گەیشتۆتە کوردستان لە شاری سنەوە دەستی کردووە بە بانگەوازی تەریقەتەکەی و هەر لەوێ یەکەم هەنگاوی ناو و یەکەم سەرکەوتنی بەدەزێناوە. شێخ محەممەد قەسیمی مەردۆخەیی کە مامۆستای خۆی و کەسایەتیکی ناسراوی بنەماڵەی شێخانی مەردۆخەیی و یەکێ لە زانا بەناوبانگەکانی ئەو سەردەمە بووە چۆتە سەر تەریقەتەکەی، هەروەها چەندین مەلاو کەسایەتی تر. مەولانە خالید لە سنەوە چۆتە گوندی سەرگەت، ماڵی حەمەخانی برای لەوێ بووە. سەرگەت گوندێکی گەورە بووە سەر بە ناوچەی گوڵعنبەر شاری خورماڵی ئێستا. ئەو کاتێ ڕەحمان پاشا خالیدی بە مەلای مزگەوتەکەی خۆی لە سلێمانیدا مەزراندووە بۆ دابینکردنی پێویستیەکانی ژیانی مەلا خالید و براکانی داهاتی گوندی سەرگەتی بۆ تەرخان کردوون. نامە 159 دەستنووس 129. بنەماڵەکەی مەلا خالید هەرەو کاتە گوێزاویانەتەوە بۆ ئەوێ و لەوێ نیشتەجێ بوون و خەریکی کوشت و کاڵ بوون. نزیکەی 3 هەفتە لە سەرگەت ماوەتەوە. لەو ماوەیەدا هەم پێشوازی کردووە لەوانەی چوون بۆ بەخێرهاتنەوەی خزم و دۆست و ناسیاوەکانی بەسەر کردوێتەوە، هەم سوسەی دەنگدانەوەی هەواڵی گەڕانەوەکەی خۆی کردووە لە ناو خەڵکدا، بە تایبەتی لە ناو خەڵکی سلێمانیدا. لە گوندی سەرگەتەوە چۆتە شاری سلێمانی، بەڵام وەکو شاع عەبدوڵڵا لە هیندستان ئامۆژگاری کردبوو لە سلێمانی نەماوەتەوە. سەرەتا ڕووی کردوتە بەغداد بۆ سەردانی ئارامگای شێخ عەبدولقادری گەیلانی. مزگەوتی گەیلانی لە بەغداد ناوەندی ئیرشادی تەریقەتی قادری بووە، لە هەمان کاتدا ناوەندی خوێندنی زانستی دینی بووە. مەولانە خالید ماوەی 5 مانگ لە بەغداد لە مزگەوتی شێخ عەبدولقادری گەیلانیدا جێگیر بووە. لەوێ لەگەڵ فەقیه عوسمانی هەورامی، دواتر شێخ عوسمانی سیراجەدین 1195-1283 کۆچی ئاشنایەتی و دۆستایەتی پەیدا کردووە و بۆتە هاوڕێ و باوەڕپێکراوی و لە پاشەڕۆژدا بووە بە یەکێ لە ناسراوترینی خەلیفەکانی لە ناوچەکەدا. بۆتە هاوڕێ و باوەڕپێکراوی و لە پاشەڕۆژدا بووە بە یەکێ لە ناسراوترینی خەلیفەکانی. تەریقەتی نەقشبەندی. خالیدی سەحرانوەرد لە هیندستانەوە چی لەگەڵ خۆی هێناوەتەوە بۆ کوردستان. تەریقەتی نەقشبەندی پێش هاتنەوەی خالیدی سەحرانوەرد ئەگەر خەلیفە و موریدیشی هەبوو بێ لە کوردستان لەناو خەڵکدا تەریقەتێکی نەناسراو بووە، هیچ نفوزێکی مادی یا معنەوی نەبووە. لەگەڵ گەڕانەوەی خالیددا ئیتر تەریقەتی نەقشبەندی بڵاو بۆتەوە. لەناو خەڵکدا بە تایبەتی لەناو مەلاکاندا لایەنگری پەیدا کردووە و پەرەی سەندووە. تەریقەتی نەقشبەندی تەنیا لەناو ئەهلی سوننەت و جەماعەتدا بڵاو بۆتەوە. لەناو مەزهەبی سوننەشدا پەیڕەوی ڕێبازی ئەشعەری کردووە. بە پێچەوانی معتەزیلەوە ئەمان پیان وا بووە نەقل حاکم و عەقڵ خادمە، شیعەیان بە ڕافزی زانیوە. خالید لە سەفەرەکەیدا ئەوەی نەشاردوتەوە، لە شیعرەکانیدا ڕەنجی داوەتەوە. کاتێ چۆ بۆ مەشەد بۆ سەردانی ئارامگای ئیمام ڕەزا و گفتوگۆی لەگەڵ زانایانی شیعە کردووە، لە ماڵ ئاواییدا ئەڵێ
حالت بیا و عزم سفر زین مقام کن، بر روزه رضا به دل و جان سلام کن. لەو قەسیدە عەرەبیەدا کە دوای گەیشتنی بە دەروازەی گیان ئاباد بۆ شا عەبدوڵای هۆنیوەتەوە باسی ڕافزیەکان ئەکا و ئەڵێ وعاذني من فرقة الأفاكا وأجارني من أمة جهال أعني روافض الأذربيجان التي هم أشنع المخلوق في الأفعال. شا عەبدوڵاش هەمان باوەڕی هەبووە. لە گەڕانەوەدا بەرەو کوردستان خالیدی ڕاست پاردووە سەردانی مەولانە عەبدولعەزیزی حەنەفی نووسەری کتێبی توحفە ئیثنا عەشەریە بکە کە لە دژی شیعە نووسیوێتی. طریقەتی نەقشبەندی لەسەر دەستی مەولانە خالیددا خەلیفە و موریدی لەناو ئەهلی سونەتدا لەسەران سەری جیهانی ئیسلامیدا پەیدا کردووە، بەڵام نەیتوانیوە یان نەیویستووە تەنیا یەک کەسی سەر بە مەزەبی شیعە کورد بێیان نەکورد بۆ سەر ڕێبازی طریقەتی نەقشبەندی ڕابکێشێ. پەروەردەکردنی خەلیفە و مورید لای خالید ڕێوشوێنێکی تایبەتیە بووە، لایەنێکی پەروەردەی ئایدۆلۆجی و لایەنێکی تری ڕاهێنانی سایکۆلۆژی بووە. مەولانە هەوڵی داوە لە هەر شار و شارەدەیە کەسێ بدۆزێتەوە بیکە بە خەلیفەی خۆی بۆ ئیرشادی طریقەت و ریزی یەکەمی خەلیفەکانیشی لەناو مەلازانە و ناودارەکاندا هەڵبژاردووە. ڕێنمایی کردوون شەریعەت و طریقەت پێکەوە گرێ بدەن، لە قورئان و سونەت لانەدەن، خۆی دەرسی داداون و فێری ڕێوشوێنەکانی طریقەتی نەقشبەندی کردوون، خۆی پەروەردەی کردوون و تاقیکردوونەتەوە و دوای ئەوەی لیان دڵنیا بووە ئینجا ئیجازەی ئیرشادی پێداون، هەر خۆیشی بەردەوام ڕێنمایی و چاودێری کردوون و هەمویان ڕاستە و خۆ بەسراون بەخۆیەوە. لە ژیانی خۆیدا چەند خەلیفەیەکی کە لە ڕێنمایەکانی ئەولایان داوە لە طریقەت دەرکردووە، تا خۆی زیندوو بووە جگە لە خۆی کەسی کە بۆی نەبووە ئیجازەی ئیرشاد و پلەی خەلیفایەتی بەکەس ببەخشێ. لە هەر جێ خەلیفەیەکی دانابێ خەلیفەکانی تری ئەو جێیە ئەبوو گوێڕایاڵی ئەو بن. لەم بارەیەوە نامەیەکی بۆ یەکێ لە خەلیفەکانی نووسیوە، ئەم پرەنسیپە ڕێکخراوەیەی بە ئاشکرا ڕوون کردوێتەوە. نووسیوێتی نووسراوی سەراپا سەرزەنشتی ئێوە بە حزوری ئەم مەهجوورە گەیشت. مامەڵەی ئێمە لەگەڵ مەلا عەبدوڕەحمان نە لە ئاوەردانەوەی زیاترەوەیە، یاسای طریقەتی بەرز ئاوایە. هەر کەسێک لە جێیەکدا بنین پێویستە هەموو یاران هاودەنگ و گوێڕایاڵی بن، ئەگەر چی لەویش گەورەتر بن. نابینی عەبدوڵڵا ئەفەندی لەگەڵ مەلا محەممەدی جەدید و هیدایەتوڵڵا لەگەڵ مەلا محەممەدی بێتواتری مامەڵی موریدانەکەن وێڕای ئەوەی کە هیچ کامیان بە تۆزی داوێنی یەکێک لەو دوانە ناگات. خەڵکی تر بەم شێوەیە زۆرن، بە تایبەتی من لەو ڕۆژەوە کە تۆم هەڵبژاردووە بە تەرازوی هیچ کەسێک هەڵت ناسەنجێنم جگە لە عەبدوڕەحمانی برات جاروبار. لە بڕگەیەکی تری نامەکەیدا پرەنسیپێکی تری تەریقەتەکەیان ڕوونەکاتەوە ئەڵێ بڕیاری هەموو ئەولیایە هەر کەس بە پیرەکەی بڵێ بۆچی ئەوە قەت ڕزگار نابێ، کەچی لە نووسراوەکەی ئێوەدا هەفتا بۆچی زیاتر هەبوو. عەبدولقادری بەغدادیمان بەهۆی ئەو کاغەزانەوە کە ئەینووسین و ئەو شەفاعەت و تکایانەی بۆ مەلا عەبدوڕەحمانیە کرد کە بۆ ئەوی ناردبوو لە خەلافەت بەرکەنار کرد. سەباح بەرزنجی نامە 160. خەلیفەکانی ڕاست پاردووە مورید و مەنسوبەکانی لە ناو توێژەکانی تردا بدۆزنەوە و لە ڕێگەی تەوەجوه و ڕابیتەوە پەروەردەی تەریقەتیان بکەن. ڕابیتە ئەڕابیتە یەکێک لە ڕێگە سەرەکیەکانی پەروەردەکردنی خەلیفە و موریدەکانی بووە. خالیل لە نامەیەکیدا کە بۆ هەندێک لە موریدەکانی ئەستەموڵی نووسیوە ئەڵێ بەگوێی ئەم مسکینە گەیشت هەندێک بێئاگا لە نهێنیەکانی حەقول یەقین ڕابیتە لە تەریقەتدا بە بیدعەت ئەژمێرن، ئەڵێن ئەمە شتێکە نە ئەسڵی هەیە و نە حەقیقەت. نەخێر ئەمە بنەمایەکی گەورەی بنەماکانی تەریقەتە بەرزەکەی نەقشبەندیمانە، بگرە گەورەتری هۆی وسوڵە لە دوای دەستگرتنەوە بە کیتابی عەزیز و سونەتی پێغەمبەر. مەولانە خالید ئیتر ئاشکرا بووە کە بانگەوازی زیندووکردنەوەی تەریقەتی نەقشبەندی گرتوۆتە ئەستۆ و بەکردەوە کەوتۆتە ئەنجامدانی ئەو کاری کە پیرەکەی لە هەندستان پێی سپارد بوو. لەگەڵ فەقێ عوسمان و چەند کەسێکی تر لە هاوبیرەکانی گەڕاوەتەوە بۆ سلێمانی بەتەما بۆ سلێمانی بکاتە ناوەندی کاری خۆی. لەو نامەیەدا کە لە جیان ئابادەوە ناردوێتی بۆ سلێمانی ئەو کاتە ئاگاداری کردوون کە چاوەڕوانی ڕەزامەندی پیرەکەیەتی بۆ ئەوەی بگەڕێتەوە و داوای کردووە تاخۆی ئەگاتەوە پەیامەکەی بە دۆستان و هەوادارانی ڕابگەێنن. هەرزوو خەڵکێکی زۆری لێکۆبەتەوە. لەو کاتەدا ئەوڕەحمان پاشا حاکمی بابان بووە. خالیل لە گەڕانەوەیدا بۆ سلێمانی بەتەما بووە ئەوڕەحمان پاشای میری بابان نەک هەر بۆ بەخێرهێنانەوەی بچێ بە پێشوازیەوە، بەڵکو ئەویش خۆی بەدەستەوە بدا بچێتە سەر تەریقەتە تازەکەی و ببێتە مورید و پشتیوانی ئەو. ڕیاض المشتاقین 140. هەڵوێستی ئەوڕەحمان پاشا. ئەوڕەحمان پاشا لەگەڵ مەلاکانی سلێمانی تێکەڵاو بووە، چەندین مزگەوتی لە سلێمانی و دەرەوەی دروست کردووە، بەدەیان کتێبی گرنگی بەنووسینەوەداوە و وەقفی مزگەوت و مەلاکانی کردووە، وەکو ئەجێڕنەوە خۆشی هەندێک جار سەردانی مزگەوتی کردووە دەرسی بە فەقێ و تۆتەوە.
قزڵجی 52 مەلاکانی سلێمانی بە تایبەتی شێخ مارفی نۆدێ کە هەم مەلای مزگەوتی گەورەی سلێمانی و هەم شێخی تەریقەتی قادری بووە ئەم مڵۆزمە نوێی پێ قبوڵ نەکراوە بە توندی کەوتۆتە دوژمنایەتی خالید ئەو ڕەحمان پاشای لێهانداوە هەروەها ویستێتی زاناکانی سلێمانی و موسڵ و بەغداد بکاتەوە بەگژیدا بۆ ئەو مەبەستە خۆی نامیلکەیەکی لەسەر نووسیوە و نامەی تایبەتی بۆ زاناکان ناردووە یەکێ لەو زانایانی کە ئەم نامەی بۆ نووسیون مەلای یەحیای مزوری 1250 کۆچی بووە لە یەکێ لە نامەکان دانووسراوە علامة الدنيا على الإطلاق والدين حجة المسلمين مولانا وشيخنا الشيخ يحيى المزوري العمادي متع الله المسلمين بطول حياته أما بعد فقد ظهر عندنا خالد وأدعى ولاية الكبرى والإرشاد بعد عودته من الهند إلى هذه البلاد وهو رجل قد ترك العلوم بعد تحصيلها على وجهة الكمال واختار سبيل الظلال ونحن قد عجزنا عن إلزامه وأفحامه فيجب عليك أن تتوجه إلى طرفنا لإفحامه ودفع ظلاله ومرامه وعليكم السلام ورحمة الله وبركاته. الرسائل المغنية باستوديو مەلای یەحیای مزوری یەکێ بۆ لە زانە ئاینی ناسراوەکانی کوردستان و عێراق تەمەنێکی درێژی بە مەلایەتی بەسەر بردووە لە بادینان و لە بەغداد دەرسی وتۆتەوە و مامۆستایەتی کردووە ئیجازەی مەلایەتی بەدایان زانای کورد و عەرەب داوە کاتێ مەلاکانی سلێمانی سکاڵا لە دەست مەولانە ئەکەن و تاوانباری ئەکەن بە دەرچوون لە دینی ئیسلام و داهێنانی دینێکی تازە مەلای یەحیا و چەند مەلایەکی تر ڕاستپێراون لێکۆڵینەوە لە دروستی و نادروستی ئەو پرسە بکەن و دوا بڕیار بدەن مەلای یەحیا چۆتە سلێمانی ڕوبەڕوو خالیدی دیوە و گفتوگۆی لەگەڵ کردووە لە ئەنجامی لێکۆڵینەوەکەدا ئەوەندە بە مەولانە خالید سەرسام بووە هەرو کاتە مەلای یەحیا بۆتە موریدی مەولانە و بۆتە یەکێ لە سەرسەختترین داکۆچیکارەکانی مەولانە لە بەرامبەر ئیدعاکانی شێخ مارفی نۆدێ و هاوبیرەکانیدا بەنامە و بەنووسین بەرپەرچی هەموو ئیتیهامەکانی شێخ مارفی داوەتەوە نامەکانی مزوری کاری لە شێخ مارف نەکردووە و نەبۆتە هۆی ڕاستکردنەوەی هەڵوێستەکانی لە مەولانە خالید هەر سوور بووە لەسەر دوژمنایەتی کردنی ئەو ڕەحمان پاشا جگە لەوەی هەندێ لە مەلاکان و ساداتی سلێمانی هانیان داوە جێگەی مەولانە نەکاتەوە خۆشی تەجروبەی پێشووتری هەبووە لەگەڵ هەندێ بزوتنەوەی دینیدا لە عێراق ئاگاداری کێشەی سوننە لەگەڵ بزوتنەوەی وەهابی و لە ئێران ئاگاداری کێشەی شیعە لەگەڵ بزوتنەوەی شێخیە بووە لەسەر داوای دەوڵەتی عوسمانی جارێک بە لەشکری بابانەوە نێردراوە بۆ سەر وەهابیەکان لەو لەشکر کێشەدا سەدان کەسی هێزەکەی فەوتاون ئەو ڕەحمان پاشا نەیویستوە کێشەیەکی دینی لەو بابەتە لە وڵاتەکەی ئەمیشدا دروست ببێ ئەو ڕەحمان پاشا نەک نەچۆتە سەر تەریقەتە تازەکەی مەولانە خالید وەکو بە هیوا بووە بەڵکو زۆر بەڕوونی بە مەولانەی ڕاگەیاندووە کە ئەگەر وەکو جاران مەلایەتی ئەکاو خەریکی وتنەوەی دەرس و پێگەیاندنی قوتابی و فەقێ ئەبێ ئەوە باشۆ بەخێر بێتەوە ئەتوانێت لە سلێمانی لە شوێنەکەی خۆی دابمێنێتەوە خۆ ئەگەر خەریکی ئیرشاد و بڵاوکردنەوەی تەریقەتەکەی ئەبێ عالمەکانی سلێمانی ڕازی نابن ئەبێ لە سلێمانی نەمێنێتەوە بڕوا بۆ لایەکی تر ڕیاض المشتاقین 141 لەو ماوەیەدا لە سلێمانی ئاڵوگۆڕێ لە دەسەڵاتدا ڕوویداوە والی بەغداد ئەو ڕەحمان پاشای لاداوە خالید پاشای کوڕی ئەحمەد پاشای لەجێ ئەو کردوتە میری بابان خالید پاشا ماوەیەکی کورد لە دەسەڵاتدا ماوەتەوە بەڵام هەمان هەڵوێستی ئەو ڕەحمان پاشای هەبووە لە مەولانە و تەریقەتەکەی و مانەوەی لە سلێمانی مەولانە نەچۆتە ژێرباری داواکەی ئەو ڕەحمان پاشا و خالید پاشاوە ڕێگەی دووەمی هەڵبژاردووە سلێمانی بەجێ هێشتووە ڕووی کردوتە بەغداد لەو سەردەمەدا سەعید پاشا والی بەغداد بووە داڵدەی مەولانە خالیدی داوە مزگەوتێکی داڕوخاوی بە یارمەتی هەندێ دەوڵەمەندی بەغدادی بۆ ئاوەدان کردوتەوە خالی لەوێ دامەزراوە هەم ئیرشادی کردووە هەم دەرسی وتوتەوە بە زیرەکی و لێوەشاوەی خۆی سەرنجی زۆرێک لە زاناگەورەکانی بەغدادی ڕاکێشاوە هەندێکیان لەسەر دەستی ئەودا تەریقەتیان وەرگرتووە و بوون بە خەلیفە و مرید و مەنسوبی ئەو شێخ مارف و هاوبیرەکانی لە بەغدادیش لە کۆڵ مەولانە نەبوونەتەوە لە سلێمانی و مەزبەتیان نووسیوە بە مۆری چەندین زانای ئەو کاتەوە مەولانەیان تاوانبار کردووە بە کافری و جادوگەری و دەستێکەڵاوکردن لەگەڵ جنۆکە نردویانە بۆ سەعید پاشا کە لە بەغداد دەری بکە سەعید پاشا ئەم کێشەی ڕوبەڕووی چەند زانایەکی عێراق کردوتەوە زاناکان لەسەر مەولانە خالید بەدەنگ هاتوون داکۆچیان لێ کردووە ئەو توهمەتانیان بە درۆ خسۆتەوە یەکێ لەوانە محەممەد ئەمین ئەفەندی مفتی پێشووی حیلا مامۆستای مەدرسەی عەلەویە بووە نامیلکەیەکی لە وەڵامی توهمەتەکانی ئەوان دانووسیوە و بە مۆری زاناکانی بەغداوە بۆیان نردوونەتەوە هەر لەو ماوەیەدا ئەو ڕەحمان پاشا جارێکی تر کاروباری گرتوتەوە دەست بەڵام ساڵی 1228 کۆچی 1813 زاین نەخۆش کەوتووە پێشتری چەند جارێکی تر بە سەختی نەخۆش بووە تەنانەت جارێکیان کەوالی بەغداد زۆری لێ کردووە بچێتە بەغداد بە سواری وڵاغ لە تەختەڕەواندا بردویانە بۆ بەغداد ئەم جاریان نەخۆشیەکەی کاری تێکردووە مردووە کوڕەکانی و سەرانی وڵات کۆبوونەتەوە دوای مردنی ئەو ڕەحمان پاشا مەحموود بەجی کوڕیان بە جێنشینی باوکی هەڵبژاردووە
بۆ ئەو مەبەستە بە کۆمەڵ مەزبەتەیەکیان بۆ وەزیری بەغداد نووسیوە. والی بەغدادیش پلەی میری میران و پاشایەتی پێبەخشیوە. محمود پاشا بۆتە میری بابان. مەولانا لە نامەکانیدا چەندین جارمنەتی بەسەر محمود پاشادا کردو و داوێتیەوە بە چاویدا کە بە هیممەتی ئەو بۆتە حاکمی سلێمانی. نامە 61 62 63 دەستنووس 145. ڕەنگە لەم پرسەدا کە ئەویش لە بەغداد بوو جۆرێ پەیوەندی لەگەڵ سەعید پاشا و نفوزی لە بەغداد هەبووە قسەیەکی هەبوو بێ لەو دانانەدا. مەولانە خالید لەگەڵ ئەو ڕەحمان پاشا و کوڕەکانیدا بە تایبەتی لەگەڵ محمود پاشا و عوسمان بەگ و حەسەن بەگ پەیوەندی بەهێزیە بووە. لە ساڵانی ڕابردوودا چەندین نامەی دۆستانیان ئاڵوگۆڕ کردووە. ئومێدێکی زۆری بە محمود پاشا هەبووە ببێتە هاوباوەڕ و هاوکاری. ساڵی 1228 کاتێ محمود پاشا بۆتە میری بابان پێ ئەچێ مەولانە خالید کە هێشتا نیشتەجێی بەغداد بووە نامەیەکی بۆ پیرۆزبایی محمود پاشا بە بۆنەی دانانیەوە بە پاشای بابان نووسی بێ کە ئەمە بەشێکێتی. ئەگەرچی دەربڕینی خۆشی لە ڕوانگەی فەقیرانی بێمورادەوە لە سۆنگەی دەوڵەتێکی ناپایداری دنیاوە پێچەوانەی مەشرەبی ئەربابی فەنایە، بەڵام چونکە سروشتی مرۆڤ وەها ڕاهاتووە کە بە خۆشی دۆستانی وەفاداری خۆی و بە شادی یارانی مروەت شوعاری خۆی شادمانە بێ. لە بیستنی ئیالەتی ئەو یارە وەفادارە جەلادەت کردارە کە مای دڵخۆشی لایەنگرەکانی و دڵتەنجی حەسوودانی بەدنیژاد بوو، ئەوەندە شادمان بوو کە بە هیچ کارێکی دنیایی تر ئەوەندە خۆشحاڵ نەبووە. لە بڕگەیەکی تری نامەکەیدا ئومێدی لەخوا بووە خوازێ کە لە ڕێوشوێنی پاشایەتی و دابینکردنی ئاسوودەیی ڕعایە و بەرایە سەرکەوتوو بێ. اینجا کەوتوتە دانانی وەعز و نەسیحەت و داوای لێ ئەکا فریوی شەیتان نەخوا و بە جوانی دنیا لقای مەحبوبی حەقیقی فەرامۆژ نەکا، لەگەڵ ژێردەستان نەختێ مروەت و جاروباربیری ئاخیرەت و لەگەڵ مەولای خۆیان ئەدنا مەحەبەتی هەبێ، ئەوسا دەستی ئەو داوێنی دۆست، ئومێد لە بەندە و بەخشین لەخوا. دەقی فارسی نامەکە لە کۆتایی باسەکەدا نووسراوەتەوە. یەکێ لەوانی چۆتە سلێمانی بۆ پیرۆزبایی لە محمود پاشا مەلایەحیای مزوری بووە. مەولانە خالید لە بەغداد بووە، بەڵام نامەیەکی بۆ محمودی برای نووسیوە داوای لێ ئەکا ئەو دووسێ ڕۆژەی مەلایەحیا لە سلێمانی ئەمێنێتەوە، ئەو لە خزمەتی دابێ و ژوورە تایبەتەکەی خۆی بۆ چۆڵ بکە. لە نامەکەیشیدا ئاماژەی کردووە بۆی مەلایەحیا نامەی پیرۆزبایی زوبێر پاشای میری بادینانی پێ بۆ محمود پاشا بە بۆنەی دانانیەوە بە میری بابان. دەقی فارسی نامەکە لە کۆتایی باسەکەدا نووسراوەتەوە. دەستنووس 90. پێنج مەولانە لە سلێمانی 1230-1236 کۆچی. سەعید پاشا لە بەڕێوەبردنی کاروباری وڵاتدا گەنجێکی کەم ئەزمون بووە، گەنجێکی جوانی بەدناویش هاودەم و هاوکاری بووە. هاوڕە گەزبازیان داونەتە پاڵ، زۆر کار بەدەستانی بەغدادی لە خۆی ڕەنجاندووە، هەندێکیان لە ترسی کوشتن هەڵاتون. یەکێ لەوانە داوود پاشای زاوای بووە. داود هەڵاتوە بۆ سلێمانی بۆ لای محمود پاشا، کەوتۆتە کۆکردنەوەی هەموو دوژمن و ناحەزەکانی سەعید پاشا. سەرنجامی ڕووداوەکان نادیار بووە. پێچێ لەو هەلومەرجە ئاڵۆزەدا خالید بەغدادی بەجێهێشت بێ و گەڕابێتەوە سلێمانی. کەسایەتێکی زۆر و هێزێکی زۆر لە داود پاشا کۆبوونەتەوە. داوایان لە بابی عالی کردووە سەعید پاشا لا ببا و ئەمدا بنێ لە جێگەی. سەرنجام داواکەیان گیرا بووە. فەرمانی دانانی داود پاشا دەرچووە، بە لەشکرەوە بەرەو بەغداد بەڕێکەوتووە کاروبار بگرێتە دەست. سەعید پاشا ملی نەداوە. سەرنجام سەعید پاشا کوژراوە. 1230 کۆچی. داود بۆ تەوالی عێراق 1232 کۆچی. محمود پاشا کە هاوکاری داود پاشا بووە بۆ وەرگرتنی دەسەڵات بۆ پشتیوانی پیرۆزبایی لە داود چۆتە بەغداد. نووسەرانی بیۆگرافی مەولانە ئەڵێن کە محمود پاشا چۆتە بەغداد پلەپایی بەرزی مەولانای لەناو کەسایەتیەکانی بەغدادا دیوە، داوای لێ کردووە بگەڕێتەوە سلێمانی، بەڵام ڕووداوەکان دەری ئەخەن مەولانا پێش چوونی محمود پاشا بۆ بەغداد گەڕاوەتەوە بۆ سلێمانی. جا محمود پاشا داوای لە مەولانا کرد بێ بگەڕێتەوە سلێمانی، یان مەولانا خۆی داوای لە محمود پاشا کرد بێ ڕەزامەندی دەرببڕێ بۆ گەڕانەوەی مەولانا گەڕاوەتەوە سلێمانی. مەولانا پێش کوژانی سەعید پاشا و پێش دانانی داود پاشا بەوالی گەڕاوەتەوە سلێمانی. محمود پاشا بۆ ڕێزنان لە مەولانا پێشەوەی داود پاشا ببێ بەوالی مزگەوتێکی تازەی بۆ دروست کردووە 1230 کۆچی کە مەولانا کردوێتی بە خانەقای ئیرشاد و شوێنی خوێندن. بۆ دابینکردنی پێویستیەکانی خانەقا و ژیانی خۆی چەردەیەک داهاتی بۆ تەرخان کردووە. ڕیاض المشتاقین 147. ئەستێرەی خالید ڕۆژ بە ڕۆژ لە درەوشانەوەدا بووە. ڕۆژ بە ڕۆژ مرید و منسوبی لە زیاد بووندا بووە. خەڵکێکی زۆری لێ کۆبەتەوە. هێزێکی معنەوی و ڕۆحانی گەورەی پەیدا کردووە بۆتە بزوتنەوەیکی کۆمەڵایەتی فراوان.
ڕیج لە گەشتەکەیدا بۆ سلێمانی لە 24 حوزەیرانی 1820 زاین 1236 کۆچیدا نووسیوێتی: سلێمانی سۆفیەکی گەورەی لێ ناوی شێخ خالیدە. کوردەکان پیان وایە ئەگەر لە حەزرەتی مەولانە کەمتری پێ بوترێ نەنجیە و وتەکانیشی بە فەرموودە دادەنێن. لە خێڵی جافە و لەسەر ڕێبازی نەقشبەندیە. لە دەهلی لە سەردەستی سۆفی بەناوبانگ سوڵتان عەبدوڵڵا بۆتە سۆفی. لە سەراسەری تورکیا وڵاتە عەرەبەکاندا 12,000 موریدی هەیە. کوردەکان هەمیان بەوەلی دەزانن. زۆری تریشیان لە ڕیزی پێغەمبەرەکەیاندا دایدەنێن. عوسمان بەگ پێی وتم: خۆی و مەحموود پاشا و زوربەی سەرانی کورد موریدی ئەون، چونکە بەلای کەمەوە لەگەڵ شێخ عەبدولقادری گەیلانی وەرگێر بەناوبانگدا لێک پلەدان. ڕیج 142. لێرەدا پرسیارێ دێتە پێشەوە: بۆچی تەریقەتی نەقشبەندی لەو ماوە کورتەدا لە سەردەستی کوڕی خێزانێکی نەناسراوی چینی جوتیاردا بە چەشنێ پەرەیسەندووە بڵاوبوونەوەکەی بۆتە دیاردە و دیاردەکەش بۆتە بزوتنەوەیەکی کۆمەڵایەتی؟ بۆچی تەریقەتی نەقشبەندی وا بە خێرایی لە کوردستانی عوسمانیدا قەڵەمڕەوی بابان، سۆران، بادینان و بۆتان و لە کوردستانی قاجاریدا قەڵەمڕەوی ئەردەڵان و مکریانی گرتوتەوە؟ مەولانا لە هەر هەمیاندا بە سەدان خەلیفە و مرید و مەنسوبی دڵسۆزی لێ ئاڵاوە. بۆچی تەریقەتی نەقشبەندی بۆتە جێگەی مەترسی بۆ تەریقەتی قادری و بۆ مەلاکانی سوننە و لە دواییدا بۆ دەسەڵاتی میرەکانی بابان؟ سەرچاوەی داهاتی مەولانە. مەلا موچەی دیاریکراوی مانگانە یا ساڵانەی نەبووە. داهاتی مەلایەک بە جۆرەی پلەی زانایی مەلاکە و گرنگی مزگەوتەکە و دەوڵەمەندی ناوچەکە لە یەکێکەوە بۆ یەکێکی تر جیاواز بووە. سەرچاوەی داهاتی مەلای مزگەوت بریتی بووە لە داهاتی ئەو وەقفانەی کە بۆ دابینکردنی خەرجی مزگەوت و ژیانی مەلاکەی لەلایەن خێرەومەندان و حاکمی ناوچەکەوە تەرخان کراوە. داهاتی زەوی و گوند و کارێز و ئاشی ئاو و خان و دوکان و کتێب کراون بە وەقفی مزگەوت و مەلا. زەکات و سەرفترە بڕێکی دیاریکراو بووە بە پێی شەرعی ئیسلامی خراوەتە سەرسامانی گوێزراوە و نەگوێزراوە ساڵانە وەرگیراوە. سەرقەڵەمانەی نوشتە و گرێبەستی نیکاح و تەلاق و خوێندنی یاسین و تەڵقین و دابەشکردنی میرات. مەولانا لە خێزانێکی زەنجین نەبووە. میراتی زۆری لە باو باپیریەوە بۆ بەجێ نەماوە. خۆی لە پەیجووری دابینکردنی پێویستەکانی ژیانی خۆی و بنەماڵەکەیدا بووە. مەولانا کە بۆتە مودەڕیسی مزگەوت لە جێگەی شێخ عەبدولکەریمی مامۆستای ئەو ڕەحمان پاشا گوندی سەرگەت کە سەر بە مەڵبەندی گوڵعانبەر خورماڵی ئێستا بووە بەرەوڕی کردوتەوە. حەمەخان و مەحموودی برای و دایکی چوونەتە ئەوێ، خەریکی کشت و کاڵ بوون. ئەم گوندە بەدەست حەمەخانی برایەوە ماوەتەوە تا مەولانە کۆچی کردو بۆ شام. وەکو مەولانە لە نامەکەیدا بۆ شێخ عەلی قازی ئاماژەی پێداوە، ئەو ساڵیان سەنراوەتەوە. دەستنووس 124 و 129. دوای گەڕانەوەی مەولانە بۆ سلێمانی باری دارایی مەولانە قورستر بووە. ئەرچی بەڕێوەبردنی خانەقاکەی سلێمانی و قوتابی و خوێندکار و میوانەکانی کەوتۆتە سەر. ناچار بۆ خۆی دەست بخاتە ناو کاروباری دارایی بنەماڵەکەی و چەردەی داهات و جۆری دابەشکردنی. بەپی نامەکانی مەولانە کە بۆ کەسانی پەیوەندیداری نووسیوە جگە لە داهاتی سەرگەت، داهاتی گوندەکانی هاڵە و دارتووی بۆ تەرخان کراوە. هاڵە و دارتوو دوو گوند بوون سەر بە ناوچەی بازیان. دانەوێڵە و چەڵتوک و پەمووی تێدا بەرەمێنراوە. خۆشی بە پارەی خۆی کارێزێکی لە وڵوبە هەڵکەندووە. کارێزی وڵوبە یەکێ لە سەرچاوەکانی ئاو کە دانیشتوانی شاری سلێمانی چ بۆ پێویستی ناوماڵ و چ بۆ کشت و کاڵ و جێڕانی ئاش بەکاریان هێناوە ئاوی کارێز بووە. کارێز دەستکردی مرۆڤ بووە. نزیکی 50 کارێز لە سلێمانی هەبووە. بە گونج ڕاکێشراوە بۆ ماڵە زەنجینەکان و حەوزی لە بەردەمدا دروست کراوە. حەمام و مزگەوتەکانی سلێمانی لە سەڕی ئاوی کارێز دروست کراون. خەڵک ئاوی کارێزی بە خۆڕایی لە مزگەوت و حەمام بۆ پێویستی ماڵەکانیان بردووە. بەو بۆنەیەوە و تویانە فڵان پیاوەتی بەسەر ئاوی حەمامەوەکە. کارێز لە لێژاییدا لێدراوە. لە بناری شاخی گۆیژەوە بیر بەڕیز چەند مەترێ دوور لە یەکتر بە دوای یەکدا هەڵکەنراوە تا دامێنی خوارەوە. بیرەکان بۆ ئەوەی ئاوەکانی کۆبکرێتەوە لە ژێرەوە بە تونێلێکی درێژ پێکەوە بەستراون. لە نزیک دوایین بیری لێژایەکە دەرگای تونێلەکە بە بەرد هەڵچنراوە و ئاوەکەی بە جۆگا یا بە گونج ڕاکێشراوە بۆ شوێنی مەبەست یان ئەستێڵی لە بەردەمدا کراوە ئاوەکەی تێدا کۆکراوەتەوە بۆ بەکارهێنانی. پرۆژەی کارێزکەنی پێویستی بە توانای دارایی و کەسی لێزان و وەستای شارەزا و کاری پشوو درێژە بووە. مەولانە لەسەر کیسەی خۆی کارێزێکی لە گوندی وڵوبە هەڵکەندووە. وڵوبە گوندێ بووە لە لای خواروی شاری سلێمانی. لەسەر خاوەنێتی زەویەکانی بەردەمی ئەم کارێزە تووشی کێشە بووە. پێ ئەچێنە یارەکانی کەسانێکیان لێ هاندابێ گێچەڵی پێ بکەن. کێشەکە براوەتە بەردەم قازی بۆ ئەوەی بەپێی شەرع یەکلای بکاتەوە. قازی حەقی داوە بە مەولانە. مەحموود پاشا بڕیارەکەی قازی شەرعی پەسەند کردووە. زەویەکانی بە ئیقتاع الرەقەبە بۆ ڕەزای خوا داوەتە مەولانە. لە بەڵگەیەکی نووسراودا دەستنووس 134 ئەو کێشەیە بەم جۆرە ڕوونکراوەتەوە.
مەولانە لە پایینی شاری سلێمانی لە دەوری کێلگەکانی گوندی وڵوبا کارێزێکی ئەحداث الحەفری کردووە. وا باو بووە کە ئاو سوڵتانە، واتە ئاوەکە موڵکی چێبێ ئەو ئەرزانی کە ئەکەوێتە ژێر ئاوەکەوە لە دێمەوە ئەبێتە بەراو دەسەڵاتی بەکارهێنانی ئەکەوێتە ژێر دەسەڵاتی خاوەنی ئاوەکە، واتە دوای هەڵکەندنی کارێزەکەی وڵوبا ئەو ئەرزانی کەوتونەتە بەردەمی ئاوی کارێزەکە، چاندن و کێڵان و بەرەمهێنانی کەوتونەتە ژێر دەسەڵاتی مەولانە و کرێکارەکانی، ئەویش داوێتی بە ئیجار. کەسێ بە ناوی عەلی قەساب ئیدعای خاوەنێتی ئەو زەویانەی کردووە. زەویەکان پێش هەڵکەندنی کارێزەکە دێم بوون و دوای ئەوە بوونەتە بەراو. عەلی قەساب ئیدعای خاوەنێتی ئەو زەویانەی کردووە، لای سەرکارەکانی گوندەکە شکاتی کردووە، جێچەڵی بەردەوامی بە مەولانە و کرێکارەکانی کردووە. بۆ یەک لایکردنەوەی کێشەی دەسەڵاتی بەکارهێنانی زەویەکان لە نێوان مەولانە و عەلی قەسابدا، مەولانە پێی باش بووە بۆ بەجێهێنانی مروەت و عەدالەت گوستەری و شێوەی دیانەت و سیانەت و ڕەعیەتپەروەری، وا پێویستی کردووە بێ هیچ تێبینی و تەرەفداری کەسێک نەبێتە مانعی مرافعی شەرعیەتی غەڕا پرسەکە حەواڵەی شەرعی ئەنوەر بکرێت. پاش ڕعایەتی مەسەلەی شەرعی معلوم بوو کە عەلی قەساب دەعوای ناحەقەکە، ئەو هەموو لایە و ئیستیراب و بێقەراری و عەجولیەی کە نواندوێتی تەنیا لە سۆنگەی مەکر ئەنجێزی و حیلە ئامێزیەوە بووە. بەوەش ویستوێتی بێوەجی شەرعی بە فریب و خودعە و تەلبیز زەویەکانی کە هی مەولانە بوون کابەهی خۆی. دەرکەوتووە کە ئەو زەویانە ئەسڵەن وەلا قەتعەن پەیوەندیان بە عەلیەوە نییە و ئیعلامی قازی مشتەمیل بە بوتڵانی داوای ناوبراوە و بەراعەتی ئەستۆی مەولانە لە ئیفتەرەیە کە عەلی دابووە پاڵ مەولانە دەرکەوتووە. لەسەر ئەو بڕیارە زەویەکان بە عینوانی ئیقتیاع ڕەقەبە و تەملیشی ئەبەدی براوەتەوە بۆ مەولانە. سنوورەکانی لای سەروی و خواروی و ڕۆژهەڵاتی و ڕۆژئاوای دیاری کراون. کاربەدەستانی گوندی وڵوبە و ناوچەکەش ڕاست پێراون بڕیارەکە بە قازانجی مەولانە جێبەجێ بکەن و ڕێگە نەدەن لەوە بەدواوە کەس توخنی ئەو زەویانە بکەوێ. دەستنووس 135. چەند تێبینیەک لەم بەڵگەیەدا لە هەر جێنایی مەولانە هاتبێ بە حەزرەتی مەولانە زیائەدین قودیسە سرەهو یا قودیسە سرەهو العەزیز ناوبراوە. ئەمە نیشانەیە بۆ بەرزی پلەی دینی و پای کۆمەڵایەتی مەولانە لەو کاتەدا. جێچەڵی عەلی قەساب بە مەولانە وەکو لێکۆڵینەوەی دادگادەری خستووە بێبنەما بووە. دروستکردنی ئەو گیر و گرفت و کێشانە ئەشێ لەو چوارچێوەیەدا بوو بێ کە نەیارەکانی مەولانە لە سلێمانی سەر و مڕ دروستیان کردووە بۆ ئەوەی هەمیشە ئازاری بدەن تا لە سلێمانی دەری پەڕێنن. لەو سەردەمەدا کە دەسەڵاتی میراتی بابان بووە، کار بە سەرەتای ئیقتیاع ڕەقەبە کراوە بۆ خاوەنێتی زەوی و زار. هێشتا ڕێوشوێنی تۆماری تاپۆ نەبووە و کاری پێ نەکراوە. بەهۆی ئەم کارێز و زەویانەوە مەولانە لەگەڵ چەندین کەس سەودا و ڕەفتاری کردووە ناوەکان و نازنا و پیشەکانیان جێگەی سەرنجە. لەوانە لە نامەیەکدا بۆ یوسف زێوەیی باوکی هاوسەرەکەی خەزووری نووسیوە بە تووڕێیەوە پێی ئەڵێ لە ناو ماڵی خۆتدا دەستبردن بۆ نێچیر و بە زۆر ڕاکێشانی قەتا زۆر ناماقولە، بەڵام لە بێعەقلی ئێوە ئەم جۆرە ڕەفتارانە ڕوئەدەن. دووەم، فەرمانمدا بوو بە ئیسماعیلی زەنبۆرکچی کارێزەکە هەڵبکەنێ، ئێوەش لە بەرهەمی کارێزەکە پارەی بدەنێ. ئێستا نازانم ئێوە پارەکەتان نەداوەتێ یا ئیسماعیل درێغی کردووە، وەڵام ڕەوانە بکەن. سێم، حەمەخانم تەمێ کردووە بڕواتە لای کەیخەسرە و بەک، ئەو لە کاغەز و مریدەکان باشترە وە دوعا. دەستنووس 130. لە نامەیەکی تردا کە بۆ عەلی چاوەش سەرکاری گوندی وڵوبەی نووسیوە ئەڵێ پارچە زەویەکی کەوتۆتە ژێر ئاوی کارێزەکەی ئەو مسکینە، مەبەستی خۆیەتی کە بە تەنیش ئاشی مەحموود کەچەڵەوەیە بە گرێبەستی کرێ لە عالی جەناب مەلا ئەحمەدی وەرگرتووە. ئەگەر بە ئاوی کارێزەکەی ئەو کشتتوکاڵی تێدا کرد لە وەرزی هەڵگرتنی بەرووبوومی ساڵەکەدا 20 مانگەنمی بازاری بدرێتێ. ئەگەر بە ئاوی کارێزەکەی ئەو شینایی تێدا نەکرێ خۆیان ئازادن لە بەکارهێنانی ئەرزەکەدا. ئەم گرێبەستە لە غوڕەی ڕەبیع الئەوەلی 1230دا کراوە. ئەمەش بەڵگەیە بۆ ئەوەی کە لەو ساڵەدا کارێزەکە تەواو بووە و بەکارهێنراوە و مەولانە بۆ گوزەرانی خۆی سوودی لە داهاتەکەی وەرگرتووە. دەستنووس 128. لە نامەیەکی تردا کە بۆ ئیسماعیل زەنگبۆرکچی نووسیوە ئەڵێ جەنابی مەلا ئەحمەد پێش ئەوە گورونی مەنزڵچی یەک پارچە زەوی لە ئەرزەکانی گوندی وڵوبەی دابوو بە و ساڵی پار ڕەسوڵی تۆپچی باشی کە داڕۆغەی وڵوبە بووە ئەرزی مەزبوری لە ناوبراو سندوتەوە و هەڵبەتە بە هەر جۆرێ بێ ڕەعیەتەکانی گوندەکەی رازی کردووە. پارچە زەوی مەزبور لەگەڵ پارچەیەکی تر کە لە خوار ئاشی میرزا ئاغادایە بە عالی جەنابی ناوبراو بسپێرن. مای خۆشنودی ئەم مسکینە و سەوابی ئاخیرەتی ئێوەیە. وەسەلام وەلئیکرام. دەستنووس 119. نازناوی کەسانی پەیوەندیداری ئەم نامەیە زەنبۆرکچی، مەنزڵچی، تۆپچی باشی، دارۆغا، پلەی سوپایی چەکدارەکانی پاشای بابان بوون. یەکێ لە شێوەکانی بەڕێوەبەراتی پاشاکانی بابان بریتی بۆ لەوەی لە جیاتی موچەی مانگانەیە ساڵانە بدەن بە فەرمانبەر و کاربەدەستەکانیان ئەوانیان کردووە بە برابەشی داهاتی جوتیارەکان.
ئەوەش چەوساندنەوەی کۆمەڵایەتی و ڕوتاندنەوەی ئابووری هەم دارایی و هەم بەرووبوومی جوتیارەکانی لێکەوتوتەوە. لە نامەیەکیدا کە بۆ حەمەخانی برای نووسیوە ئەڵێ لەم کاتەدا ڕەئی ئەم مسکینە لەسەر ئەوە گیرساوەتەوە کە ئێوە حەقتان بەسەر زەکاتی ڕەعیەتەکان و کوردەکانی حاڵەوە نەمێنێ. دەروێش حسێنمان ناردووە زەکات و سەرفترە لە عالەم کۆبکاتەوە. زەکاتی ئەغنام بۆ تۆیە. جگە لەوەی ئێوە بەپێی شەرعی شەریف هەمووی دوای کۆکردنەوەی ڕادستی نەقیبی خانەقای متەبەڕیکە مەلا عەبدوڵای هیرەوی بکرێ. هیچ مخالەفە و خودداریەکتان لێ قبوڵ ناکەم. دەستنووس 129. مەبەز لە ڕەعیەت جوتیاری گوندنشین و مەبەز لە کوردەکان دەوارنشینەکانی ناوچەکە بووە. زەکات لە بەرووبوومی کشتوکاڵ و ئاژەڵ بەشێ بۆ لە سیستمی باجگیری جوتیار و ئاژەڵدار ئارەزومەندانە نەیانداوە، هەموو ساڵێ لیان سەنراوە. لە نامەیەکی تردا کە دیسان بۆ حەمەخانی برای نووسیوە ئەڵێ ئەگەر دۆستی خوا بن هەموو کارەکانی دنیا و دینی ئێوە بەمورادەبێ و ئەگەر هەرچی ئارەزووی نەفسانی خۆتان بێ بەو جۆرە بکەن گیانی پیرانی مەزن ئازارەدەن. ئەگەر بتەوێ بگوێزرێتەوە بۆ ئەردەڵان لەم لایەنەوە ڕێپێدراون. برایەتی و دۆستایەتی ئەم مسکینە بەبێ وازێنان لە هەوا و فەرمانبەری خودا و ڕەسوڵ بەجێ نایەت. وەسەلام. نامە 127. لە نامەیەکدا بۆ مەحموود قاپی و ئیسماعیل زەنبورچی نووسیوە ئەڵێ گامێشەکانیان سەعاتی یەکەم لە گوندی حاڵەوە هێناوە هەمویان فرۆشتووە پارەکەیان بە تەواوی بردووە. بیهێنن بۆ ئێرە زۆر زەروریە. دەفتەری بەرووبوومی گوندی حاڵە بە تەواوی لە دانەوێڵەی نیوەکارەکان و چەڵتوک و پەموو تۆمار بکەن و لەگەڵ خۆتان بیان هێنن. هەمووی تەسلیمی موسای حاجی ڕەحیم بکەن. قبول ناکەین دەنچێکی و پەڵەکایەکی بدرێ بە حەمەخان و هەڵبەتە بە حەمەخان بڵێن کە بەو چەشنی ماڵەکەی خۆی گوێزاوەتەوە بگەڕێتەوە سەرگەت. ئەجینا بۆ ئەو باش تێ ناپەڕێ. لە بڕگەیەکی تری نامەکەیدا بەگلەییەوە نووسیوێتی حسێن پاوەیی چ جۆرە خزمەتکارێکە کە بێ فەرمانی ئەم لایەنە بەرووبووم ئەدا بە حەمەخان ئەگەر ژیانە چاو بە چاو ئەکەوێتەوە وە دوعا. لە بەشەکەی تری نامەکەیدا تەکبیری بۆ کردوون چۆن وڵاغ لە دۆستەکانی شێخ ئیسماعیل و شێخ ئەحمەدی سۆڵە بخوازن و مەحموود و یوسف زێوەی و محەممەد حەسەن ئەفەندی و بایزید و مەحموود شێخە و دەروێژ محەممەد لەگەڵ بەهادینی کوڕی کە لەو کاتەدا مناڵ بووە و خێزانەکەی بجۆزنەوە بۆ لای ئەو. ڕەنگە ئەم نامەیە دوای بەجێهێشتنی کتوپڕی سلێمانی لە بەغدادەوە نووسی بێ. دەستنووس 121-122. لە نامەیەکدا بۆ موسای حاجی ڕەحیم سەرۆکی بازرگانەکانی سلێمانی نووسیوە ئەڵێ دۆستانی وەفادارم بە دوو کەلیمەیاد و شادمانیان کردوم و دەریان خستووە کە هەندێک قەرزیان داوەتەوە. زۆر خۆشنود بووم. بەڵام ئەم مسکینە کاتی ئامادە بووم مبەلغی 15 سەم لەوێ حەواڵەی ئێوە کردو. بەرووبوومی ئەم ساڵم بە ئێوە سپارد کە کەسێ دەغلی تێدا نەکات. ئێستا ئەبیستین حەمەخان بە خودسەری بێ ئیزنی ئەم فەقیرە ئەیەوێ پەمووی گوندی حاڵە ببە. هەرگیز ئەم خودسەری و بێدەربەستیە نە لە ئێوە و نە لە حەمەخان قبول ناکەین. هەڵبەت قۆزاخەیەک پەموو بە حەمەخان نادەن. ئەم ڕەفتارە گەوجانەیە پەسەند ناکەین و ئەگەر موویەک سەرپێچی بکەن ئەنێرم ماڵی حەمەخان دووبارە ببەنەوە بۆ سەرگەت. پێویستی زۆرم بە بڕێ پارە هەیە. وە دوعا. دەستنووس 107. لە نامەیەکی تریدا کە پێ ئەچێ لە سەردەمی دوورکەوتنەوەی لە سلێمانی بۆ ئوستاز یوسف و ئەسەدوڵای نووسیبێ ئەڵێ لە دانەوێڵەی دارتوو میقداری 20 تەغار دانەوێڵە بە چارەک بالموناسەفە هەموو ساڵێ بدەن بە دڵسۆزانی فەدەوی حاجی ئەحمەد و ئەوڕەحمان کوڕانی حاجی سلێمان و خۆت لە خزمەتی فەقر و کۆکردنەوەی دانەوێڵە و بەرووبوومی ئەملاکی فەقیردا کۆتایی نەکەن. خۆتان لە سەرکێشی و بێئەدەبی لا بدەن و سەری موویەک زاهیر و باتین سەرپێچی ئێمە نەکەن. بۆ ئێوە مەترسی تەواوی هەیە. دووری زاهیری ئێمە ئێوە غەڕانەکە. ئیتر هەر ساڵێ ئەبێ زەکاتی دانەوێڵی کارێزی پایینی شار بە تایبەتی بە ئەحمەد بدەن تا ئیمتیازی خۆی بزانێ. وەسەلام. دەستنووس 135. لە نامەیەکیدا کە بۆ مەلا ئەحمەدی باوزی نووسیوە ئەڵێ هەڵگری نامە ئیدعای نوێنەرایەتی و پەشیمانی لە کارە ناپەسەندەکانی ئەکاو ئەڵێ لە وەرزی زستاندا گواستنەوە گیرروگرفتی هەیە و ئەگەر مەلا ئەحمەد تا وەرزی وشکی بە تەواوی لە کردداری ئێمە ڕازی نەبوو ئێمە خۆمان بارەکەین. لەبەر ئەوە گەر متمانەت بە بەڵێنی کابرا ئەکەی وازیان لێبێنن. لە هەمان نامەدا داوای لێ ئەکا بە زووی ئەسپەرە و کلکی بێڵەکان بنێرێ. دەستنووس 131. ئەسپەرە و کلکی بێڵ بۆ ڕاکێشانی جۆگا و جۆماڵ و ئاودانی کشتتوکاڵ بەکارهێنراوە. لە نامەیەکی تردا کە بۆ مەحموودی برای نووسیوە ئەڵێ هەندێک لە خۆشەویستانی ئەوێ پێیان باشتر بوو کە بەرووبوومی ئەم ساڵ لە گوند نەهێڵێتەوە. لە شار لە خانوویەکی نشیمەندا کە چۆڵ بێ کۆ بکرێتەوە پارێزراوترە تا بە خاوەنی مافەکانی ئەگات. لەم بارەیەوە بۆ محەممەد حەسەن جەژنانیم نووسیوە دوژمنایەتی و کێشەی لەگەڵ دروست مەکەن. لە بەشێکی تری نامەکەی دانووسیوێتی قەرزەکانی ئێرە زیادی کردووە. ئاگاتان لەم لایەش بێ خراب نییە.
لەم نامەیەدا بێزاری خۆی دەربڕیوە لە دەست کێشمەکێشی کەسە پەیوەندیدارەکان کە گەیشتۆتە ڕادەی بێئەدەبی و داوا ئەکە ئەو بە زمانە بەرەوڕووی ئەو فەقیرە نەکەنەوە. بۆیە بۆ محەممەدی نووسیوە 30 غاری لادێ دانەوێڵە بدەن بە حەمەخان، ئەگەر بە باشی نەزانی خۆی بێتە کارەکەوە، با کەس و وڵاغ بنێرێ بیبات. دەستنووس 89. لە نامەکانی مەولانە خالیددا دەرئەکەوێ: یەکەم، ئەو کاتی لە سلێمانی بوو و دوای ئەو کاتەش کە کۆچی کردووە بۆ بەغداد هەمیشە کێشەی لەگەڵ حەمەخانی برایدا هەبووە. حەمەخان ناوی مەولانای بۆ قازانجی خۆی بەکارهێنا و دەستی بردووە بۆ بەشی مەولانا و خەڵکی تر لە داهاتی ساڵانە. دووەم، باسی دەستکورتی و هەندێک جار قەرزاری خۆی کردووە، بەڵام ئامۆژگاری خێزانەکەی و خەلیفەکانی و موریدەکانی کردووە سەربەرز بن و بۆ جیڤەی دنیا خۆیان سوگ نەکەن. سێم، مەولانە لە کاروباری دارایی خۆی و بەڕێوەبردنی بەرژەوەندیەکانیدا ناوی ژمارەیەکی زۆر کەسانی جیاوازی هێناوە کە پەیوەندیان لەگەڵ ئەو بابەتە هەبووە. لەناو ئەوانەدا خەلیفە و مرید و وەستای تێدایە کە ئەو ڕای سپاردون بۆ ئەنجامدانی کارەکانی. بەڵام لەناو ئەوانەدا موسای حاجی ڕەحیم سەرۆکی بازرگانەکانی سلێمانی کە موریدێکی دڵسۆزی خۆی بووە لە هەمویان زیاتر جێگەی متمانەی بووە چەندین جار ناوی هاتووە. چوارەم، جۆری ژیانی شێخی تەریقەت و جۆری پەیداکردنی سەرچاوی داهات بۆ دابینکردنی پێویستیەکانی گوزەران و خەرجی ئەرکەکانی بەوەی پشت ببەستێ بە بەرووبوومی زەوی کە بەرهەمی کاری جوتیار بێ زەمینەی خۆش کردووە بۆ ئەوەی شێخی تەریقەت بگۆڕێ بۆ خاوەنی زەوی و گوند و لە ڕابەری ڕۆحیەوە بگۆڕێ بۆ دەرەبەجی زەویدار. ئەمەش بە تێپەڕینی زەمان لە ناو کۆمەڵی کوردیدا توێژێکی زەویداری نوێی بەرهەم هێناوە بە تەنیشت توێژە زەویدارە میرایەتیەکانەوە. لەوانە بنەماڵی میروخانەکان، ئاغا و بەگەکان. سەرنجام سیستەمی شێخایەتی تەریقەت بۆتە شێوەیەکی دروستبوونی سیستەمی دەرەبەگایەتی زەویدار. ئەوەی کوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، چەند بابەتێکی کۆمەڵناسی، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. پەیکەری ڕێکخراوەیی تەریقەت. لەو سەردەمەدا لە کوردستان شاری گەورە تەنانەت شاری ناوەنجی تێدا نەبووە. هەموو شارەکانی لە باشترین حاڵەتدا ئەشێپیان بوو تێ شارە دێ. مەولانە لە هەموو شارەدیەکانی کوردستاندا خەلیفەی باوەڕپێکراوی خۆی تێدا داناوە و ڕاستەوخۆ لەگەڵ خودی خۆی لە پەیوەندیدا بوون. ڕێڵی پەیوەندی تەریقەت، پەیوەندی مرشیدی کامیل لەگەڵ خەلیفەکانی، پەیوەندی خەلیفە لەگەڵ موریدەکانی، پەیوەندی پیری تەریقەت بەگشتی لەگەڵ مەنسوبەکانی سنووری بنەماڵە، ئێل، هۆز، زمان، ڕەگەز و گوند و شار و ناوچە و وڵاتی تێپەڕاندووە. مەنسوبەکانی تەریقەتی نەقشبەندی هەمویان بەدین موسڵمان و بە مەزەب سونی بوون، بەڵام موسڵمان بوون و سونی بوون بە تەنیا بەز نەبووە بۆ بوونە هاوبیری ڕێبازی نەقشبەندی. مرۆڤ وەک تاک بۆ تەگریەکی ڕێڵەکە، پەیوەندی ڕۆحی بەستێتی بە پیرەکەیەوە نەک پەیوەندی هاودینی، هاومەزەبی، هاوڕەگەزی، هاوزمانی، هاوخوێنی یا هاوشوێنی. لەناو خەلیفە و موریدەکانی مەولانادا جگەل لە کورد، عەرەبی عێراقی و شامی و فەڵەستینی و حیجازی و تورک و ئەفغانی و خوراسانی و شیروانی هەبوون. لە ئەنگرەکانی مەولانە پلەی تەریقەتیان هەمووی وەک یەک نەبووە. خەلیفە و مرید و مەنسوب هەریەکەیان جۆرێ لە ئەرک و ڕێگەی پەیوەندیان جیاواز بووە. خەلیفە ئەوانە بوون کە لە بەردەستپیری تەریقەتدا پەروەردە کراون تا گەیشتونەتە قۆناغی فەنا و بەقا کە دوا قۆناغی پێگەیشتنی تەریقەتی بووە و هەموو کەس نەیتوانیوە بەم پلێ بگات. مەولانە هەوڵی داوە خەلیفەکانی لەناو زانایانی ئاینیدا بە تایبەتی لەناو مەلاکاندا هەڵببشێرێ. مەولانە ئیجازەی ئیرشادی پێداون. بوونەتە کەسێکی پیشەیی. خەلیفە بەناوی مەولاناوە ئەڵقەی زیکر و ڕابیتە و خەتمی خواجەگانیان بە موریدەکان ئەنجام داوە. مرید ئەو کەسە بووە کە دڵسۆزی خۆی بۆ تەریقەت و بۆ پیری تەریقەت دەربڕیوە. لە ئەڵقەی زیکر و ڕابیتە و خەتمی خواجەگاندا بەڕابەری یەکێ لە خەلیفەکان بەشدار بووە، بەڵام ژیانی ئاسایی خۆی و کار و پیشەکەی ئەنجام داوە. بە زۆری لە چینی ناوەنجی و هەژاری کۆمەڵگا، دوکاندار، پیشەکار جوتیار بوون. زۆر لەمانە نازناوی سۆفیان هەڵگرتووە. مەنسوب هەموو ئەوانە بوون بە جۆرێ لە جۆرەکان دۆستایەتی، پشتیوانی، لایەنگیری، هاوسۆزیان لەگەڵ تەریقەتەکە هەبوو بێ، بەڵام پێویستی نەکردووە لە ژیانی تایبەتی خۆیان و لە ژیانی گشتی ناو کۆمەڵگادا پابەندی ڕێنمایەکانی تەریقەت بن. ئەگەر بەپی ئەوانەی مەولانە نامەی بۆ نووسین و ئێستا نامەکانی لە بەردەست ماون پۆلێن بکرێن، تۆڕی پەیوەندی کۆمەڵایەتی مەولانە لە چاو زەمانی خۆیدا کە هێشتا هۆیەکانی پەیوەندی سادە و سەرەتایی بوون، تۆڕێکی فراوان و بەربڵاو بووە لەسەر ئاستی کەسایەتیە کاریگەرەکانی ناو کۆمەڵگا و لەسەر ئاستی سنووری جوگرافیا. ئەوانەی لەم تۆڕەدا بەدی ئەکرێن خەڵکی شوێنی جیاواز بوون لە پلەی جیاوازی کۆمەڵایەتی و زانستی و سیاسیدا.
هەندێکیان مامۆستاکانی سەردەمی فەقێتی بوون، هەندێکیان مەلاو زانە ئاینیەکانی هاوشانی خۆی بوون، هەندێکیان میر و کاربەدەستەکانی کوردستان بوون، هەندێکیان حکومڕانەکانی ناوچەکە بوون، هەندێکیشیان کە سوکاری خۆی بوون. ئەمانە بەشێکیان بوون بە خەلیفەی، بەشێکی بوون بە مورید و مەنسوب و بەشێکی دوور بە دوور ناسیایی و ئاشنایەتی لەگەڵ دامەزراندون. مەولانە لەگەڵ مامۆستاکانی سەردەمی فەقێتی خۆیدا هەروەها لەگەڵ کوڕەکانیاندا بەنامە پەیوەندی بەردەوامی درێژە پێداوە. لەوانە شێخ عەبدوڵای خەرپانێ، مەلا جەلالی خورماڵی و کوڕەکانی، مەلا مستەفا، مەلا ئەحمەد و مەلا مەحموود، مەلا عەبدوڕەحیمی زیارەتی، مەلا ساڵحی تەڕەماری و کوڕەکانی، دەزنووس 13 و 14 و 63 و 71. ئەمەش جگە لە وەفاداری هەم کەڵکی لە نفوزی ناوچەی ئەوان وەرگرتووە، هەم هەوڵی داوەبیان خاتەوێنەی ڕاستەقینەی خۆی و جوڵانەوە تازەکەیەوە. ڕاستیەکەشی هەندێکیانی بەلای خۆیدا ڕاکێشاوە لەگەڵ مەلاو زانە ئاینەکانی هاوشانی خۆی. لەوانە لە کۆیە مەلا عەبدوڵای جەلی، مەلا عەباس، لە هەولێر شێخ ئەحمەدی خەتیب، مەلا هیدایەتوڵڵا، لە هەورامان شێخ عوسمانی سیراجەددین، لە قەڵاچوالان مەلا محەممەدی مەلا سادق، لە گوڵعنبەر مەلا مەحموود و مەلا محەممەد کوڕانی مەلا جەلالی خورماڵی، لە پشدەر مەلا ئەحمەدی باوزێ. لە ساداتی بەرزنجە سید عەلی بەرزنجی قازی سلێمانی، سید عەلی بەرزنجی مدەڕیس، شێخ عەبدولقادری بەرزنجی برای شێخ عەبدولسەمەدی قازی سلێمانی، سید عەبدولقادری بەرزنجی مدەڕیس، سید عەبدولعەزیزی بەرزنجی برای نەقیبی سلێمانی، سید عەبدوڵای بەرزنجی برازای نەقیب، سید ئیسماعیلی بەرزنجی برازای نەقیب، سید محەممەدی بەرزنجی، سید عەبدوللەتیفی بەرزنجی کوڕی سید عەبدولکەریمی مامۆستای. ساداتی بەرزنجە لە سلێمانی و دەوروبەری بنەماڵەیەکی ناسرا و ڕێزدار بوون لە لای میری بابان. مەلای گەورە و قازی و مدەڕیسیان تێدا هەڵکەوتووە و پیاوی دەستڕۆیشتویان هەبووە لە ناو دەستگای کارگێڕی باباندا لە زانایانی حەیدەری ماوەرانی، سید ئەسعەد سەدرەددینی حەیدەری، سید سیبغەتوڵڵای حەیدەری، سید عەبدولقادر سدیقی حەیدەری، سید عەبدولسەلامی حەیدەری، سید عەبدولغەفووری حەیدەری، سید عەبدولڕەزاقی حەیدەری، سید عیسای حەیدەری، سید فەزڵوڵڵای حەیدەری، سید عەبدولحەکیمی حەیدەری، سید عەبدولحەلیمی حەیدەری، سید محەممەدی حەیدەری، سید ئیبراهیم فەسیحی حەیدەری. بنەماڵەی حەیدەری لەو سەردەمەدا لە بەغداد پلەپایی دینی بەرزیان هەبووە. هەندێکیان موفتی و قازی و مدەڕیس و لە دەستگای کارگێڕی عوسمانیدا دەسەڵاتدار و خاوەن نفوذ بوون. لە بادینان مەلا یەحیای مزوری، شێخ عەبدولفەتاحی ئاکرێیی، مەلا عەبدولوەهابی سوسەیی، لە هەکاری شێخ عەبدولقادری هەکاری، سید تەهای شەمزینی، لە سنە میرزا لوتفوڵڵا، لە سابڵاغ مەلا ڕەسوڵ. ئەمانە بەشێکن لەو کەسایەتیانەی خەلیفە و باوەڕپێکراوی مەولانە خالید بوون لە شوێن و ناوچەی جیاواز. جگە لەم شوێنانە مەولانە لە وان و دیاربەکر، لە بەغداد و بەسڕە و دیمەشق و حەڵەب و مەکە و ئەستەمۆڵ خەلیفەی باوەڕپێکراوی هەبوون. بۆ زانیاری زیاتر دەربارەی ناوی خەلیفە و موریدەکانی مەولانە خالید بڕوانە یادی مەردان 1-83-86. پەیوەندی لەگەڵ میر و دەسەڵاتدارەکانی کوردستان لەوانە میرەکانی بابان، عوسمان بەگ و حەسەن بەگ، سلێمان بەگ، محەممەد بەگ، والی کوردستان ئەمانوڵڵا خانی ئەردەڵان، میری بادینان زوبێر پاشا، ئەڕقعە 81. پەیوەندی لەگەڵ دەسەڵاتدارانی ناوچەکە لەوانە داوود پاشا وەزیری بەغداد، ئەڕقعە 9-40. عەباس میرزای کوڕی فەتح عەلی شاه وەلیعەهدی شای ئێران، بۆ دەقی فارسی نامەکە بڕوانە کۆتایی باسەکە. شەیخ الئیسلام مەکیزادە مستەفا عاسم ئەفەندی، ئەڕقعە 8. فراوانبوونی تۆڕی پەیوەندیەکانی و زۆربوونی مورید و مەنسوبەکانی، زۆربوونی لایەنگرەکانی خانەقاکەی بۆتە بارەگایەکی گرنگی ئاراستەکردنی ڕۆحانی هەزاران کەس. یەکێ لەو نەریتانی هێنابێ ناو تەریقەتەکەیەوە ڕابیتە بووە. ڕابیتە مەراسیمێکی ئاینی تازە بووە بۆ بەستنەوەی مورید بە شێخەکەیەوە. بەم بۆنەیەوە یار و نەیار چیرۆکی جۆراوجۆریان هەڵبەستووە. مەولانە خۆی لە شێرێکیدا ئاماژەی بۆ کردووە ئاڵێ: لە سۆنگەی سەودای تۆوە لە دنیادا وەها بەدناو بووم، بەگوێ خۆم لە هەموو لایەک گوێم لە ئەفسانەی خۆم بوو. پەرەسەندنی تەریقەتی نەقشبەندی وا بە خێرایی و گەورەبوونی قەوارەکەی و پتەوبوونی ڕێکخراوەییدا و دەستگاکانی ترسی لە لای شێخانی تەریقەتی قادری و لە لای میرەکانی بابان دروست کردووە. بە تایبەتی لەو ماوەیەدا میرایەتی بابان بە قۆناغێکی نالەباردا تێپەڕیوە بەهۆی ناکۆچی ناوخۆی بنەماڵی بابان و دەستێوەردانی بەردەوامی ڕۆم و عەجەم لە کاروباری کوردستان. کێشەی ناوخۆی تەریقات.
مەولانە لە سەردەمی ژیانی خۆیدا لە ناوخۆی تەریقەتدا لەگەڵ هەندێک لە خەلیفە و لایەنگرەکانی خۆی تووشی هەندێک کێشەی نەخوازراو بووە. هەمان دەروێژ محەممەدی کە لە هیندستانەوە هاتووە بە دوایدا و ڕێبەری کردو بۆ هیندستان و تا گەیاندوێتی بە شاه عەبدوڵڵا لەگەڵی بووە، مەولانە ئەو کاتی لە سلێمانی بووە لێی هەڵگەڕاوەتەوە و کەوتۆتە قسە دژی لە لای خەلیفە ناسراوەکانی و لە لای کاربەدەستانی سەردەم. لە نامەیەکیدا کە بۆ محەممەد ئەسعەد ئەفەندی نووسیوە ئاڵێ نامەی لە هیندستانەوە بۆ هاتووە شاه عەبدوڵڵا دەری کردووە و نامەکەی مەحموودی برای بردوێتی بۆ کەرکووک پیشانی کەسانی پەیوەندی داری بدا. هەرچەندە لە نامەیەکیدا باسی پێگاتنەوەیان ئەکا، بەڵام ئەو متمانەی کە سەرەتا بەیەکیان هەبووە نەماوە. ڕیاض المشتاقین 175. بیری تیۆلۆجی مەولانە. لە ناو نامەکانیدا گەلێ لایەنی ژیانی تایبەتی خۆی و خێزان و بنەماڵەکەی و ژیانی کۆمەڵایەتی و ئابووری و سیاسیە و سەردەما ڕوونەبێتەوە. هەرچەندە مەولانە خۆشی لە چەند نامەیەکیدا بە ئاشکرا نووسیوێتی کە ئەلئەسرار لا تکتەب فی الئەسفار، نهێنیەکانی تەریقەت لە نامەدا نانووسێن. الرقعە 5. بەڵام نامەکانی مەولانە و نووسین و نامیلکە و شیعر و کتێب و حاشیەکانی کە لەسەر هەندێک لە کتێبە ناسراوەکانی نووسیوە ئەشێ سەرچاوەیەکی گرنگ بن بۆ لێکۆڵینەوەی بیری تیۆلۆجی مەولانە خالیدی نەقشبەندی کە لەو ژینگە کۆمەڵایەتی و ئابووری و ڕۆشنبیری دینی و سیاسی ئەو کاتەدا سەرڕای هەموو دوژمنایەتیەک تەشەنەی کردووە. تەریقەتی نەقشبەندی بۆتە دیاردەیەکی کۆمەڵایەتی، ڕۆشنبیری، سیاسی کاریگەر، تەنیا هێزی معنەوی ڕۆحی نەبووە، بەڵکو لە هەمان کاتدا بۆتە هێزێکی مرۆیی حساب بۆ کراو. ئاخۆ ئەم بزوتنەوەیە هیچ بەرنامەیەکی چاکسازی کۆمەڵایەتی هەبووە یان لە هیچ جێگایەکی پرۆسەی چاکسازی دینیدا کە کەسانی وەکو عەبدوڕەحمانی کەواکیبی، جەمالەدینی ئەفغانی، محەممەد عەبدە ساڵانی دواتر ئاڵا هەڵگری بوون شوێنی ئەبێتەوە. ئەمە بابەتێک کە پێویستی بە لێکۆڵینەوەیە. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، چەند بابەتێکی کۆمەڵناسی، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. پەیکەری ڕێکخراوەیی تەریقات. لەو سەردەمەدا لە کوردستان شاری گەورە تەنانەت شاری ناوەنجی تێدا نەبووە. هەموو شارەکانی لە باشترین حاڵەتدا ئەشێپیان بوو تێ شارە دێ. مەولانە لە هەموو شارەدیەکانی کوردستاندا خەلیفەی باوەڕپێکراوی خۆی تێدا داناوە و ڕاستەوخۆ لەگەڵ خودی خۆی لە پەیوەندیدا بوون. ڕێڵی پەیوەندی تەریقات، پەیوەندی مرشیدی کامیل لەگەڵ خەلیفەکانی، پەیوەندی خەلیفە لەگەڵ موریدەکانی، پەیوەندی پیری تەریقەت بەگشتی لەگەڵ مەنسوبەکانی سنووری بنەماڵا، ئێل، هۆز، زمان، ڕەگەز و گوند و شار و ناوچە و وڵاتی تێپەڕاندووە. مەنسوبەکانی تەریقەتی نەقشبەندی هەمویان بەدین موسڵمان و بە مەزەب سونی بوون، بەڵام موسڵمان بوون و سونی بوون بە تەنیا بەز نەبووە بۆ بوونە هاوبیری ڕێبازی نەقشبەندی. مرۆڤ وەک تاک بۆ تەگرێکی ڕایەڵەکە. پەیوەندی ڕۆحی بەستێتی بە پیرەکەیەوە، نەک پەیوەندی هاودینی، هاومەزەبی، هاوڕەگەزی، هاوزمانی، هاوخوێنی یا هاوشوێنی. لەناو خەلیفە و موریدەکانی مەولانادا جگەل لە کورد، عەرەبی عێراقی و شامی و فەڵەستینی و حیجازی و تورک و ئەفغانی و خوراسانی و شیروانی هەبوون. لە ئەنگرەکانی مەولانە پلەی تەریقەتیان هەمووی وەک یەک نەبووە. خەلیفە و مورید و مەنسوب هەریەکەیان جۆرێ لە ئەرک و ڕێگەی پەیوەندیان جیاواز بووە. خەلیفە ئەوانە بوون کە لە بەردەستپیری تەریقەتدا پەروەردە کراون تا گەیشتونەتە قۆناغی فەنا و بەقا کە دوا قۆناغی پێگەیشتنی تەریقەتی بووە و هەموو کەس نەیتوانیوە بەم پلێ بگات. مەولانە هەوڵی داوە خەلیفەکانی لە ناو زانایانی ئاینیدا بە تایبەتی لە ناو مەلاکاندا هەڵببژێرێ. مەولانە ئیجازەی ئیرشادی پێداون. بوونەتە کەسێکی پیشەیی. خەلیفە بەناوی مەولاناوە ئەڵقەی زیکر و ڕابیتە و ختمی خواجەگانیان بە موریدەکان ئەنجام داوە. مورید ئەو کەسە بووە کە دڵسۆزی خۆی بۆ تەریقەت و بۆ پیری تەریقەت دەربڕیوە. لە ئەڵقەی زیکر و ڕابیتە و ختمی خواجەگاندا بەڕابەری یەکێ لە خەلیفەکان بەشدار بووە، بەڵام ژیانی ئاسایی خۆی و کار و پیشەکەی ئەنجام داوە. بە زۆری لە چینی ناوەنجی و هەژاری کۆمەلگا، دوکاندار، پیشەکار جوتیار بوون. زۆر لەمانە نازناوی سۆفیان هەڵگرتووە. مەنسوب هەموو ئەوانە بوون بە جۆرێ لە جۆرەکان دۆستایەتی، پشتیوانی، لایەنگیری، هاوسۆزیان لەگەڵ تەریقەتەکە هەبوو بێ، بەڵام پێویستی نەکردووە لە ژیانی تایبەتی خۆیان و لە ژیانی گشتی ناو کۆمەلگادا پابەندی ڕێنمایەکانی تەریقەت بن. ئەگەر بەپی ئەوانەی مەولانە نامەی بۆ نووسین و ئێستا نامەکانی لە بەردەست ماون پۆلێن بکرێن، تۆڕی پەیوەندی کۆمەڵایەتی مەولانە لە چاو زەمانی خۆیدا کە هێشتا هۆیەکانی پەیوەندی سادە و سەرەتایی بوون، تۆڕێکی فراوان و بەربڵاو بووە لەسەر ئاستی کەسایەتیە کاریگەرەکانی ناو کۆمەلگا و لەسەر ئاستی سنووری جوگرافیا.
ئەوانەی لەم تۆڕەدا بەدی ئەکرێن خەڵکی شوێنی جیاواز بوون لە پلەی جیاوازی کۆمەڵایەتی و زانستی و سیاسیدا. هەندێکیان مامۆستاکانی سەردەمی فەقێتی بوون، هەندێکیان مەلاو زانە ئاینیەکانی هاوشانی خۆی بوون، هەندێکیان میر و کاربەدەستەکانی کوردستان بوون، هەندێکیان حکومڕانەکانی ناوچەکە بوون، هەندێکیشیان کە سوکاری خۆی بوون. ئەمانە بەشێکیان بوون بە خەلیفەی، بەشێکی بوون بە مورید و مەنسوب و بەشێکی دوور بە دوور ناسیایی و ئاشنایەتی لەگەڵ دامەزراندون. مەولانا لەگەڵ مامۆستاکانی سەردەمی فەقێتی خۆیدا هەروەها لەگەڵ کوڕەکانیاندا بەنامە پەیوەندی بەردەوامی درێژە پێداوە. لەوانە شێخ عەبدوڵای خەرپانێ، مەلا جەلالی خورماڵی و کوڕەکانی، مەلا مستەفا، مەلا ئەحمەد و مەلا مەحموود، مەلا عەبدوڕەحیمی زیارەتی، مەلا ساڵحی تەڕەماری و کوڕەکانی، دەزنووس 13 و 14 و 63 و 70. ئەمەش جگە لە وەفاداری هەم کەڵکی لە نفوزی ناوچەی ئەوان وەرگرتووە، هەم هەوڵی داوەبیان خاتەوێنەی ڕاستەقینەی خۆی و جوڵانەوە تازەکەیەوە. ڕاستیەکەشی هەندێکیانی بەلای خۆیدا ڕاکێشاوە لەگەڵ مەلا و زانە ئاینەکانی هاوشانی خۆی. لەوانە لە کۆیە مەلا عەبدوڵای جەلی، مەلا عەباس، لە هەولێر شێخ ئەحمەدی خەتیب، مەلا هیدایەتوڵڵا، لە هەورامان شێخ عوسمانی سیراجەددین، لە قەڵاچوالان مەلا محەممەدی مەلا سادق، لە گوڵعانبەر مەلا مەحموود و مەلا محەممەد کوڕانی مەلا جەلالی خورماڵی، لە پشدەر مەلا ئەحمەدی باوزێ. لە ساداتی بەرزنجە سید عەلی بەرزنجی قازی سلێمانی، سید عەلی بەرزنجی مدەڕیس، شێخ عەبدولقادری بەرزنجی برای شێخ عەبدولسەمەدی قازی سلێمانی، سید عەبدولقادری بەرزنجی مدەڕیس، سید عەبدولعەزیزی بەرزنجی برای نەقیبی سلێمانی، سید عەبدوڵای بەرزنجی برازای نەقیب، سید ئیسماعیلی بەرزنجی برازای نەقیب، سید محەممەدی بەرزنجی، سید عەبدوللەتیفی بەرزنجی کوڕی سید عەبدولکەریمی مامۆستای. ساداتی بەرزنجە لە سلێمانی و دەوروبەری بنەماڵەیەکی ناسرا و ڕێزدار بوون لە لای میری بابان. مەلای گەورە و قازی و مدەڕیسیان تێدا هەڵکەوتووە و پیاوی دەستڕۆیشتویان هەبووە لە ناو دەستگای کارگێڕی باباندا، لە زانایانی حەیدەری ماوەرانی، سید ئەسعەد سەدرەددینی حەیدەری، سید سیبغەتوڵڵای حەیدەری، سید عەبدولقادر سدیقی حەیدەری، سید عەبدولسەلامی حەیدەری، سید عەبدولغەفووری حەیدەری، سید عەبدولڕەزاقی حەیدەری، سید عیسای حەیدەری، سید فەزڵوڵڵای حەیدەری، سید عەبدولحەکیمی حەیدەری، سید عەبدولحەلیمی حەیدەری، سید محەممەدی حەیدەری، سید ئیبراهیم فەسیحی حەیدەری. بنەماڵەی حەیدەری لەو سەردەمەدا لە بەغداد پلەپایی دینی بەرزیان هەبووە. هەندێکیان مفتی و قازی و مدەڕیس و لە دەستگای کارگێڕی عوسمانیدا دەسەڵاتدار و خاوەن نفوذ بوون. لە بادینان مەلا یەحیای مزوری، شێخ عەبدولفەتاحی ئاکرێیی، مەلا عەبدولوەهابی سوسەی، لە هەکاری شێخ عەبدولقادری هەکاری، سید تاهای شەمزینی، لە سنە میرزا لوتفوڵڵا، لە سابڵاغ مەلا ڕەسوڵ. ئەمانە بەشێکن لەو کەسایەتیانەی خەلیفە و باوەڕپێکراوی مەولانە خالید بوون لە شوێن و ناوچەی جیاواز. جگە لەم شوێنانە مەولانە لە وان و دیاربەکر، لە بەغداد و بەسڕە و دیمەشق و حەڵەب و مەکە و ئەستەمۆڵ خەلیفەی باوەڕپێکراوی هەبوون. بۆ زانیاری زیاتر دەربارەی ناوی خەلیفە و موریدەکانی مەولانە خالید بڕوانە یادی مەردان 1-83-86. پەیوەندی لەگەڵ میر و دەسەڵاتدارەکانی کوردستان لەوانە میرەکانی بابان، عوسمان بەگ و حەسەن بەگ، سلێمان بەگ، محەممەد بەگ، والی کوردستان ئەمانوڵڵا خانی ئەردەڵان، میری بادینان زوبێر پاشا، ئەڕقعە 81. پەیوەندی لەگەڵ دەسەڵاتدارانی ناوچەکە لەوانە داوود پاشا وەزیری بەغداد، ئەڕقعە 9-40. عەباس میرزای کوڕی فەتح عەلی شاه وەلیعەهدی شای ئێران، بۆ دەقی فارسی نامەکە بڕوانە کۆتایی باسەکە. شەیخولئیسلام مەکیزادە مستەفا عاسم ئەفەندی، ئەڕقعە 8. فراوانبوونی تۆڕی پەیوەندیەکانی و زۆربوونی مورید و مەنسوبەکانی، زۆربوونی لایەنگرەکانی خانەقاکەی بۆتە بارەگایەکی گرنگی ئاراستەکردنی ڕۆحانی هەزاران کەس. یەکێ لەو نەریتانی هێنابێ ناو تەریقەتەکەیەوە ڕابیتە بووە. ڕابیتە مەراسیمێکی ئاینی تازە بووە بۆ بەستنەوەی مورید بە شێخەکەیەوە. بەم بۆنەیەوە یار و نەیار چیرۆکی جۆرا و جۆریان هەڵبەستووە. مەولانا خۆی لە شێعرێکیدا ئاماژەی بۆ کردووە، ئاڵێ لە سۆنگەی سەودای تۆوە لە دنیادا وەها بەدناو بووم، بەگوێ خۆم لە هەموو لایەک گوێم لە ئەفسانەی خۆم بوو. پەرەسەندنی تەریقەتی نەقشبەندی وا بە خێرایی و گەورەبوونی قەوارەکەی و پتەوبوونی ڕێکخراوەییدا و دەستگاکانی ترسی لە لای شێخانی تەریقەتی قادری و لە لای میرەکانی بابان دروست کردووە. بە تایبەتی لەو ماوەیەدا میرایەتی بابان بە قۆناغێکی نالەباردا تێپەڕیوە
بەهۆی ناکۆچی ناوخۆی بنەماڵی بابان و دەستێوەردانی بەردەوامی ڕۆم و عەجەم لە کاروباری کوردستان. کێشەی ناوخۆی تەریقەت. مەولانا لە سەردەمی ژیانی خۆیدا لە ناوخۆی تەریقەتدا لەگەڵ هەندێک لە خەلیفە و لایەنگرەکانی خۆی تووشی هەندێک کێشەی نەخوازراو بووە. هەمان دەروێژ محەممەدی کە لە هیندستانەوە هاتووە بە دوایدا و ڕێبەری کردو بۆ هیندستان و تا گەیاندوێتی بە شاع عەبدوڵڵا لەگەڵی بووە، مەولانا ئەو کاتی لە سلێمانی بووە لێی هەڵگەڕاوەتەوە و کەوتۆتە قسە دژی لە لای خەلیفە ناسراوەکانی و لە لای کاربەدەستانی سەردەم. لە نامەیەکیدا کە بۆ محەممەد ئەسعەد ئەفەندی نووسیوە ئاڵێ نامەی لە هیندستانەوە بۆ هاتووە شاع عەبدوڵڵا دەری کردووە و نامەکەی مەحموودی برای بردوێتی بۆ کەرکووک پیشانی کەسانی پەیوەندی داری بدا. هەرچەندە لە نامەیەکیدا باسی پێگاتنەوەیان ئەکا، بەڵام ئەو متمانەی کە سەرەتا بەیەکیان هەبووە نەماوە. ڕیاض المشتاقین 175. بیری تیۆلۆجی مەولانا. لە ناو نامەکانیدا گەلێ لایەنی ژیانی تایبەتی خۆی و خێزان و بنەماڵەکەی و ژیانی کۆمەڵایەتی و ئابووری و سیاسی و سەردەما ڕوونەبێتەوە. هەرچەندە مەولانا خۆشی لە چەند نامەیەکیدا بە ئاشکرا نووسیوێتی کە الئەسرار لا تكتب في الأسفار، نهێنیەکانی تەریقەت لە نامەدا نانووسیان. الرقعە 5. بەڵام نامەکانی مەولانا و نووسین و نامیلکە و شیعر و کتێب و حاشیەکانی کە لەسەر هەندێک لە کتێبە ناسراوەکانی نووسیوە ئەشێ سەرچاوەیەکی گرنگ بن بۆ لێکۆڵینەوەی بیری تیۆلۆجی مەولانا خالیدی نەقشبەندی کە لەو ژینگە کۆمەڵایەتی و ئابووری و ڕۆشنبیری دینی و سیاسی ئەو کاتەدا سەرڕای هەموو دوژمنایەتیەک تەشەنەی کردووە. تەریقەتی نەقشبەندی بۆتە دیاردەیەکی کۆمەڵایەتی، ڕۆشنبیری، سیاسی، کاریگەر. تەنیا هێزی معنەوی ڕۆحی نەبووە، بەڵکو لە هەمان کاتدا بۆتە هێزێکی مرۆیی حساب بۆ کراو. ئاخۆ ئەم بزوتنەوەیە هیچ بەرنامەیەکی چاکسازی کۆمەڵایەتی هەبووە یان لە هیچ جێگایەکی پرۆسەی چاکسازی دینیدا کە کەسانی وەکو عەبدوڕەحمانی کەواکیبی، جەمالەدینی ئەفغانی، محەممەد عەبدە ساڵانی دواتر ئاڵا هەڵگری بوون شوێنی ئەبێتەوە. ئەمە بابەتێکە پێویستی بە لێکۆڵینەوەیە. مەولانا و هەوڵی ڕێخستنەوەی ناوماڵی بنەماڵەی بابان. لە کۆنەوە لە ناو بنەماڵەی باباندا پیلانجێڕان لە یەکتری بۆ تەنەریتێکی باو، برا پیلانی لە برا و ئامۆزا پیلانی لە ئامۆزا و مام لە برازا و برازا پیلانی لە مام جێڕاوە. برا خیانەتی لە برا و ئامۆزا خیانەتی لە ئامۆزا کردووە. ئەمە بەتەنیا لە ناو چینی حکومڕانی کوردانە بووە، بەڵکو لە ناو چینی حکومڕانی ئێرانیدا هەبووە، هەروەها لە ناو چینی حکومڕانی عوسمانیدا هەبووە، تەنانەت لە ناو چینی حکومڕانی ئینگلیزی و بنەماڵی شاکانی ئەوروپادا هەبووە. ناکۆچی و پیلانجێڕان لە ناو خۆیاندا لەسەر زەوتکردنی دەسەڵات زۆر جار گەیشتۆتە پێکادانی خوێناوی و درێژخایان، بەڵام چونکە دا و دەستگای حکومڕانی و بەشێکی زۆری جونگەکانی لاشەی بەڕێوەبەرایەتی، کارژێری و کارمەندەکانی، باجگیری و فەرمانبەرەکانی، لەشکر و فەرماندەکانی، دەستگای دینی و پێشەواکانی وەکو خۆی ماونەتەوە ئەستوونەکانی حکوم نەڕووخاون. پاشاکە گۆڕاوە، بەڵام زۆری کارمەندانی دەستگاکان بە نەگۆڕایی ماونەتەوە. لە ئەمارەتی بابان و ئەمارەتە کوردەکانی تردا لەگەڵ گۆڕانی حاکمەکەدا گۆڕان بەسەر فەرمانبەر و کارمەندەکانی دەستگاکانی کارگێڕی و بەڕێوەبەرایەتی و لەشکریدا هاتووە. دەست و پەیوەندی حاکمی پێشوو گۆڕاوە، دەست و پەیوەندی حاکمی تازە هاتوونەتە سەرکار، بیانویان بەوانەی پێشوو گرتووە، سەرەکانیان خستوونەتە زیندانەوە، سامان و داراییان زەوت کردوون. میری بابان هەرکامێکیان بوو بێ لە سەردەمی حکومڕانیدا نەیزانیوە یان نەیویستووە دا و دەستگایکی بەڕێوەبەرایەتی هەمیشەیی، کارگێڕی، باجگیری، سەربازگیری، دادوەری جێگردا بمەزرێنێ و بۆ دوای خۆی پەیوەندی نێوان خۆی و کوڕەکانی و پەیوەندی نێوان کوڕەکانی و ئامۆزا و برازاکانی و ئەندامانی تری بنەماڵەکەی لەسەر بنچینەی دابەشکردنی سامان و دەسەڵاتی پاشایەتی لەگەڵ یەکتری بە جۆرێ ڕێبخا کە نەگۆڕی و سەبات بدا بە دەستگاکە، بەڵکو کاربەدەستەکانی لە دارودەستەکانی خۆی داناوە. دوای ئەو کەسێکی کە هاتووە ئەوانی پێشخۆی گۆڕیوە بە کەسانی دارودەستەی خۆی. لەبەر ئەوەی لە چوارچێوەیەکی ڕێکخراوی حکومڕانی دانەبووە، هەمیشە لە ئاڵ و گۆڕدا بووە. برا و برا، ئامۆزا و ئامۆزا بۆ وەرگرتنی دەسەڵات و سامان پیلانیان لە یەکتری جێڕاوە. ئەم هەلومەرجە نائارامی بەڕێوەبەرایەتی دروست کردووە، هەمیشە بۆ تەمایی لاوازی دەسەڵاتی خۆجێیی لە بەرامبەر هێزی دەرەکی و هێزەکانی لە خۆیان گەورەتر. سەرنجام بۆتە هۆی ئەوەی بناغەی دەوڵەتی تێدا دانەمەزراوە. لەژێر سای ئەم بنەماڵەیەدا شاری تازە دامەزراوی سلێمانی گەشەی نەکردووە، هەرگیز نەگەیشتۆتە ئاستی هیچ کام لە شارەکانی ئێران یان دەوڵەتی عوسمانی، وەکو شارەدیەکی بچووک لە ڕووی ژماری دانیشتوان و دواکەوتوو لە ڕووی ژێرخانی ئابووریەوە ماوەتەوە، نەبۆتە ناوەندی ڕاکێشانی بازرگان و سەرمایەدار، نەبۆتە ناوەندی ڕاکێشانی زانای دینی و زانستی، نەبۆتە ناوەندی ڕاکێشانی پیشەساز و هونەرمەند. کۆچیان لێوە کردووە و کۆچیان بۆ نەکردووە.
هێزی مرۆیی و ئابووری قەڵەمڕەوی بابان ئەوەندە داهێزرا و داچۆڕاو بووە بەرگەی هیچ هێرشێکی سەربازی عوسمانی یا ئێرانی نەگرتووە. مەولانا پیاوی دین بووە، لە هەمان کاتدا پیاوێکی دنیادی دەبووە. بەغداد و تاران و دیمەشق وڵاتانی تورکیا و شام و حیجاز و ئێران و خۆراسان و هندستانی دیبوو. تەجروبەی ژیانی لە مەحموود پاشا و میرەکانی تری بابان زۆرتر بووە. ئەبێ ڕوانینێکی بۆ جۆری حکومڕانی و بەڕێوەبەلاتی ئەو شار وڵاتانە هەبوو بێ. ئەو کاتی مەولانا ئەرکی ڕێخستنەوەی ناوماڵی بنەماڵی بابانی گرتوتە ئەستۆیان خراوەتە ئەستۆی 100 ساڵ زیاتر بووە. ئەم بنەماڵەیە لە ناو خۆیدا ئەوەندە ناکۆک و ناتەبا بووە ئێسکی یەکتریان شکاندووە. قەڵەمڕەوی بابان بەهۆی ململانی ناوخۆی بنەماڵەکە و دەستێوەردانی ڕۆم و عەجەم لە نائارامێکی درێژخایانی سیاسی کۆمەڵایەتی ئابووری سەخت داژیاوە. نمونەی ئەمە لە حکومڕانی سەلیم پاشا و خالید پاشادا ئەبینرێ. دوای ئەوانیش لە ململانی پێنج کوڕەکەی خالید پاشادا سلێمان پاشا، مەحموود پاشا، ئەحمەد پاشا، محەممەد پاشا، عومەر پاشا لەگەڵ یەکتری. دوای ئەوانیش ئیبراهیم پاشا و خالید پاشای کوڕانی ئەحمەد پاشا و ئەوڕەحمان پاشای مەحموود پاشا. تەنانەت کە مەحموود پاشای دووەم لە جێگەی ئەوڕەحمان پاشای باوکی دانراوە بە میری میران و خەلعەتی پاشاتی، قەڵەمڕەوی بابانی لەلایەن وەزیری بەغدادەوە بۆ نێراوە. لە هەمان ماوەدا سێ لە مامەکانی عەبدوڵڵا بەگ، ئەحمەد بەگ، عومەر بەگ بۆ دەربڕینی ناڕەزایی خۆیان هەڵاتون بۆ بەغداد و دەست و پەیوەندەکانیان ناردووە بۆ کەرکووک. دەوحەت الوزەرا 263 و ماوەیەک دوای ئەوانی یەکێکی تر لە براکانی حەسەن بەجی ئەوڕەحمان پاشا هەڵاتووە بۆ بەغداد. دەوحەت الوزەرا 283. مەولانا لەسەر داوای داود پاشای وەزیری بەغداد هەوڵی داوە تەبایی لە ناو بنەماڵی باباندا دروست بکە و سنوورێدا بنێ بۆ پیلانجەران لە یەکتری و هێنانی دەستی بێگانە بە تایبەتی دەستی عەجەم بۆ ناوچەکە. مەولانا لە نامەیەکدا کە بە زمانی عەرەبی بۆ داود پاشای نووسیوە چەند بابەتێکی بۆ ڕوون کردوێتەوە. تێوەگلان لە بەجێهێنانی ئەرچێکی سامناکی وەکو ئیسلاح ذات البین و ئامۆژگاری بۆ نێشتنی کدورەت و شەحنا و گۆڕینی نیفاق بە ویفاق و دوژمنایەتی بە ئیتیفاق بەلای هەندێک کەسەوە ئێمە لە بەرچاوی خەڵگە خاو پایی ئێمەدا ئەبەزێنێ. ئەمان خاتە بەرتانە و تەشەر چونکە بەڵێنی ئەهلی دنیا پشتی بێ نابەسرێ. بەڵام فەرمانی وەزیرانی ئیسلام ئەگەر پێچەوانی شەرع نەبێ ئەبێ گوێڕایەڵی بکرێ، بە تایبەتی بۆ پاراستنی دین و قازانجی موسڵمانان و بەهێزکردنی سونەتی باڵا و گوێدانەلایەنی دەوڵەتی بەرز و ڕزگارکردنی باوەڕداران لە ناکۆچی. قۆڵی لێ هەڵماڵیوە ئیستیغاری کردووە، ئیستیمدادی لە سادات و قاداتی نەقشبەندی وەرگرتووە. لەگەڵ مەحموود پاشا و عوسمان بەجی برای و عەبدوڵڵا پاشای مامی یەکەی کە قسەی زۆری لەگەڵ کردوون، وەعزی داداون و هەڕەشەی لێ کردوون هەتا ڕازی کردوون. اینجا لەگەڵ قازی سلێمانی و گەورە پیاوەکانیان کۆڕێکیان بەستووە. مەحموود پاشا و ئەوانی تریان سوێنداوە و بەڵێننامەیان پێمۆر کردوون، قورئانیان پێمۆر کردوون. وێنەی بەڵێننامەکە و قورئانە مۆرکراوەکەیان بۆ داود پاشا ناردووە. بەڵێنیان داوە هەر کامێکیان نامەیەکی بۆ بێنەی شارێتەوە لە بەردەم مەولانادا ئاشکرای بکە. نابینێ ئەم بەڵێن و پەیمانە بشکێنن مەگەر کەسێ لە سزای ڕۆژی مەعود نەترسێ لە بازنەی ئیسلام دەربچێ پاکانە لە میلەتی سەیدولئەنام بکە. ئەگەر ئێوە یا مەحموود پاشا ئەم پەیمانە بشکێنێ و لە پێناوی جیفەی دنیادا خۆی بخاتە بەر تووڕەبوونی خوا لە بازنەی ئیسلام دەرچوون بوونە جێگەی شەرم و نەنجی زمانی توان جوتانەتان لێکرایەوە، ئەو سات شگل لە یەک لەم مسکینە زەعیفە ئەکرێ لە وەزیع و شەریف چ قسووریەک لە ئەستۆی سوێندەر و سوێندەکەدایە. من ئەمە ئەڵێم چونکە غەیب نازانم. سەیعلەم الذین ظولیموا ئەی منقەلیبون یەنقەلیبون. ڕیچ ئەو ماوەیە لە سلێمانی بووە، بەردەوام میرەکانی بابانی دیوە و گفتوگۆی لەگەڵ کردوون. ئاگاداری ئەم ڕێکەوتنە بنەماڵەیە بووە، زیاتر چۆتە قوڵایی بابەتەکەوە. لە یادداشتەکانی ڕۆژی 6 تەمموز دانووسیوێتی ماوەیەکی کەم بەر لە ئێستا دوای ئەوەی مەحموود پاشا بڕیار دەدا خۆی بداتە پاڵ تورکەکان، خۆی و عەبدوڵڵا پاشای مامی و عوسمان و سلێمانی برای چوو بوونە لای خواناسی مەزن شێخ خالیدی سلێمانی و هەر سێکیان سوێندیان خواردووە کە لایەنگیر و پشتیوانی مەحموود پاشا بن و لەبەر ئەوەش کە چاوەڕوان دەکرا شازادەی کرماشان تەقەلای ئەوە بدادێکێکیان بەلای خۆیدا داشکێنێ و لە دژی تورکەکان هانیان بدات سوێندیان بە شمشێر و قورئان و تەلاق خواردبوو کە ئەگەر هەر کامێکیان نامەیەکیان لەلایەن تورک یان ئێرانەوە پێبگات دەبێت لە ماڵی شێخ خالید لەبەر چاوی چەند کەسێک کە خۆیان لەسەری ڕێک دەکەون بیکاتەوە. ڕیچ 146. لە یادداشتەکەی ڕیچدا چەند لایەنێکی پێگاتنەکە زیاتر ڕوو نەبێتەوە. یەکەم سوێند خواردنەکەیان سەرەڕای قورئان بە تەلاق سوێندیان خواردووە هەروەها بە شمشێر. دووەم جگە لەو سێمیرەی بابان ناوی یەکێکی تریشان ئەهێنەیە کە ناوی سلێمان بەگ بووە. سێەم هاتنی نامە و ئاشکراکردنی هەر بۆ نامەی ئێرانی نەبووە، بۆ هەموو نامەیەک بووە تەنانەت ئەگەر لە بەغدادی شەوە واتە لە داود پاشاوە بێ.
مەولانە وەکو لە نامەکانی و لە شێعرەکانیدا دەرەکەوێ لە گەنجێتیەوە بەر لەوەی حەج بکاو، بەر لەوەی سەفەری هیندستان بکاو، بەر لەوەی ببێ بە پیری تەریقەتی نەقشبەندی پەیوەندی لەگەڵ میرەکانی بابان خۆش بووە. میرەکانی بنەماڵەی بابانی لە نزیکەوە ناسیوە، وەکو لە نامەکەیدا دەرئەکەوێ ئومێدێکی زۆری بە بەڵێن و سوێند و پەیمانەکانیان نەبووە. بەدگومانیەکانی مەولانە کە پشت بە بەڵێنەکانی ئەهلی دنیا نابەسرێ لە جێ خۆیدا بووە. هەر ئەو چەند ڕۆژەی ڕیج لە سلێمانی بووە شایەتی پەیمانشکێنی و بێبەڵێنی عەبدوڵڵا پاشا بووە، چونکە نامەی شازادەی کرماشانی بۆ هاتووە ئاشکرای نەکردووە و لەسەر ئەوە گیراوە. عوسمان بەگیش بە فیتی والی بەغداد هەموو دەسەڵات و موڵکەکانی لێ سەنراوەتەوە و دەست بەسەر کراوە. ڕیج 289. مەولانە خۆشی هەر لەو ڕۆژانەدا لە سنووری قەڵەمڕێوی بابان هەڵاتووە. ئەم پەیمانەش جێبەجێ نەکراوە، ڕووداوەکانی ڕابردوو سەر لە نوێ دووبارە بوونەتەوە. میرایەتی بابان دا و دەستگای بەڕێوەبردن و باجگیری و سەربازگیری و لەشکری پیشەی نەبووە، بۆ ئەوەی دوای گۆڕانی میرەکە ئەوان بە نەگۆڕی بمێننەوە درێژە بە ئاسایش و کارگێڕی و ڕاپەڕاندنی کاروباری وڵات بدەن. میرەکان لە ناو خۆیاندا ناکۆک بوون، پیلانیان لە یەکتری جێڕاوە، ماوەی کورد لە میرایەتیدا ماونەتەوە. هەر جاری بە یارمەتی لەشکری ڕۆم یا عەجەم دەستیان بەسەر ناوچەکەدا گرتووە. ئەمیرێکە هەڵاتووە و ئەمیرێکی تر هاتوتە جێگەی هەموو دا و دەستگاکانی سەردەمی ئەمیری پێشووی گۆڕیوە، پیاوەکانی خۆی داناوە، هەموو جار یەکتریشیان تاڵان کردووە. لەم شەڕانەدا هەزاران کەس لە خەڵکی ناوچەکە چ ئەوانەی پیاوی میرەکان بوون یا خەڵکی ئاسایی دانیشتوی شەرگەکان بوون کوژراون یا زەرمەند بوون، تەنانەت هەندێ ئاوایی بە یەکجاری شوێر بوونەتەوە. لە پاڵ شەڕی ناوخۆی میرەکان ئەرکێکی تریشیان لەسەر بووە. هەموو جاروالی بەغداد خۆی ئامادە دەکرد بۆ لەشکرکێشی بۆ شەڕی یاخیانی خێڵەکانی ناوەڕاست و خواروی عێراق. میرەکانی بابان ناچار بوون هێزی سوارە و پیادە کۆ بکەنەوە و بچن بەشداری شەڕەکانی والی بکەن. لەم شەڕانەشدا هەزاران کەس کوژراون. ناکۆچی شێخ مارف و مەولانە. لەگەڵ بنیادنانی شاری سلێمانیدا 1199 کۆچی ئیبراهیم پاشای بابان مزگەوتی گەورەی سلێمانی دروست کردووە. میرەکانی بابان بایەخی زۆریان داوە بە مەلاو مزگەوت و خوێندنی دینی، هەوڵیان داوە مەلا باش و ناسراوەکان لە دەوری ناوەندی دەسەڵاتی خۆیان کۆبکەنەوە. ئیبراهیم پاشا لەگەڵ دروستکردنی مزگەوتی گەورە کەسایەتی دینی و زانستی شێخ مارفی نۆدێ 1175 1254 کۆچی 1838 زاین لە قەڵاچوالانەوە بان کردووە بۆ سلێمانی و کردوێتی بە مەلای مزگەوتی گەورە. مزگەوتی گەورە تەنیا مزگەوتی شاری سلێمانی بووە کە نوێژی جومعەی تێدا کراوە. لە چاو مزگەوتەکانی تردا وەقفی لە هەمویان زۆرتر بۆ تەرخان کراوە و ژمارەی خوێندکارەکانی لە ژمارەی خوێندکاری مزگەوتەکانی تر زۆرتر بووە. کتێبخانەیەکی دەوڵەمەندیشی تێدا بووە. شێخ مارف سەیدی بەرزنجە بووە. ساداتی بەرزنجە نەوەی محەممەدی پێغەمبەری ئیسلام بوون. شانازیان بەڕەچەڵەکی خۆیانەوە کردووە و خۆیان لە خەڵکی ئاسایی بە گەورەتر داناوە. هەوڵیان داوە بەهۆی ژن و ژنخوازیەوە خوێنیان تێکەڵاوی خوێنی غەیری سەید نەبێ، لەبەرەوە کچی خۆیان بە غەیری سەید نەداوە. شێخ مارف جگەلەوەی سەید و گەورەی ساداتی بەرزنجە بووە، لە سۆنگەی ئەوەی مەلای مزگەوتی گەورەی سلێمانی بووە، خۆی بە گەورەی مەلاکانی سلێمانی و بە سەرۆکی زانایانی دینی مەڵبەندەکە زانیوە. چەندین کتێبی بە هۆنراوە و پەخشان بە زمانی عەرەبی داناوە. بۆ فێربوونی زمانی عەرەبی فەرهەنگی عەرەبی کوردی ئەحمەدی بە هەڵبەس بە ناوی کاک ئەحمەدی کوڕیەوە هۆنیوەتەوە. شێخ مارف لەگەڵەوەی گەورەی ساداتی بەرزنجە و مەلای مزگەوتی گەورە بووە، شێخی تەریقەتی قادریش بووە. تەریقەتی قادری لە شێخ عەبدولقادری گەیلانیەوە داکەوتووە و لە ڕێگەی ساداتی بەرزنجەوە هاتۆتە کوردستانەوە. لە کوردستاندا ڕیشەیەکی کۆن و بەربڵاوی هەبووە. شێخ مارف دیوێتی لە پڕ کەسێ پەیدا بووە نە سەیدە و نە لە بنەماڵەیەکی ناسراوە مەلایەکی ئاساییەکی لە مزگەوتەکانی سلێمانی بووە، چۆتە هیندستان و هاتۆتەوە لەگەڵ خۆی تەریقەتێکی نوێ بە باوەڕێکی نوێ و بە شێوازێکی نوێی کارکردنەوە هێناوەتەوە، بە چالاکی کەوتۆتە کار، ڕۆژ بە ڕۆژ ناوبانگی زیاتر بڵاو ئەبێتەوە، لە ئەنگری زۆرتر ئەبێ، لە سلێمانی و شارەکانی ترۆ ڕوویتی ئەکەن تا دێ دەسەڵاتی معنەوی بەهێزترە بێ، خەریکە جێگە بەو لێش ئەکا. ئەمە بۆ شێخ مارف قابیلی قبوڵ نەبووە، بە هەموو توانایەوە کەوتۆتە دوژمنایەتی خالید. سەرسەختترین دوژمنی خالیدی تازە دەرکەوتوو شێخ مارف بووە. شێخ مارف جگەلەوەی میرەکانی بابان و مەلا و شێخ و سەیدەکانی سلێمانی لێ هانداوە، نامەی لە دژی خالید بۆ والی بەغداد و والی موسڵ و زاناکانی بەغداد و موسڵ نووسیوە. خالیدی تاوانبار کردووە بە درۆزنی و بە کافری، داوای دەرکردن بەڵکو و سزادانی کردووە. لەم بارەیەوە هەندێک لە مەلاکان بە تایبەتی هی موسڵ نووسراویان لەسەر نووسیوە و بڵاویان کردوێتەوە. هەندێک ڕوونووسی لێ نێردراوە بۆ حیجاز، تەنانەت هەندێک لەو نووسراوانە و وەڵامەکانیشی گەیشتونەتە شاع عەبدوڵڵای دهلەوی. شێخ مارف نامیلکەیەکی نووسیوە بە ناوی تەحریر الخطاب.
عوسمان بەگ عەبدولجەلیل الموسڵی یەکێ لە لایەنگرەکانی شێخ مارف ئەم نامیلکەیی شەرح کردووە لە ژێر ناوی دین الله الغالب على المنكر المبتدع الكاذب. پێناچێ خالید خۆی داکۆچی نووسراوی لە خۆی کردبێ لە ناو نووسینەکانی دانووسینێ بەجێ نەماوە بە قەڵەمی خالید خۆی نووسرابێ بۆ بە درۆخستنەوەی ئەو تۆمەتانی بەپاڵی دراوە ڕاستەوخۆڵامی دابێتەوە. بەڵام کۆمەڵێ لە لایەنگرەکانی کە هەمویان زانای ناوداری سەردەمەکە و نووسەر و شاعیری گەورە بوون ئەوان داکۆچی سەرسەختانەیان لە خالید و تەریقەتی نەقشبەندی کردووە. والەکانی بەغدادیش ڕێیان لە چالاکیەکانی خالید و لایەنگرەکانی نەگرتووە. لە وەڵامی نامیلکەکەی شێخ مارف و شەرحەکەی عوسمان بەگدا هەرو کاتە چەند کەسێ بۆ بەرپەرزدانەوە لیان ڕاپەڕیون. لەوانە عەبدوڵڵا الحەیدەری نووسیوێتی القول الصواب في رد ما سمي بتحرير الخطاب. محمد أمين مفتي حل نووسیوێتی السهم الصائب لمن سمي الصالح بالمبتدع الكاذب. الحديقة الندية تشل. دقي فارسي نامي مولانا خالد بو عباس میرزا کوڕی فتح علی شاهی قاجار. گوهر درج اقبال و سعادتمندی و اختر برج کمال و سربلندی و منظور نظر بقرای نقشبندی و اغنی مرکز دائره جلالات و سرفرازی و قرای باصری شاه عباس غازی امیرزاده اعظم در حضر امان و هم قاهره نجوم فلک هدایت یک تازان عرصه ولایت مکنوف بوده به انواع لطایف افاضل مهیمن بیهمال محفوف باشند. در این هنگام به نوازش نامه فقرای بینوا را یاد و با ارسال نیازی درویشانه از باطن اهل فقر به مقام استمداد آمده بودند. چه نعمتی است در لباس مکنت و حکمرانی و در عین جمعیت اسباب بهجت و کامرانی، با وجود مستی صهبای غرور نوجوانی از محض نیکوسیرتی و پاکیزه سیرتی و با سوادزادگان محبت جمال بیهمال محبوب لایزال تقدس جماله گرمی بازاری و نسبت به بی سر و پایان به وادی فناء الفتا و سرکاری داشته باشند. بلی تواضع ز گردن فرازان نیکوست. دیگر چه نویسد منظور انظار الاکثیر آثار اولیای کبار و مورد الالتفات بی حد و عنایت ایزد آفریدگار باشد. دقی فارسی نامی مولانا خالد بو امان الله خانی اردلان والی کردستان. به امان الله خان حاکم کردستان مرقوم گشته است. مخلص درویشان خان والاشأن را به مهم علیه خواجگان می سپاریم که در هر دو سرا به کام فقرا یار و مددکارش باشند. به معیت منظور این مسکین بی وجود مخلص جانفشان میرزا محمود نوازشنامه تحریر و شمه سفارش را به ایشان تقریر نموده بودند رسانید و جواب آن را علی التفصیل حواله معمی علیه نمود که در هر وقت خاص ان شاء الله تعالی گوشزد خواهند نمود. باید دانست که مرد خردمند احیانا به مولای مزید حقیقی محبت و با زیردستان ترحم و مروتی و گاهی فکر آخرتی در کار است و الا آدمی کدام مزیت و اختیار از نقش دیوار است. عزیزی چه زیبا فرموده است: افسوس که وقت کار از دست برفت، ایام وصال یار از دست برفت. در معرض یک دولت ناپاینده 100 دولت پایدار از دست برفت. دیگر چه نویسید؟ و سلام و اکرام. 6 خالیدی ئاوارە 1236 1242 کۆچی مەولانە بۆ بەغداد. شێخانی تەریقەتی قادری نەیانتوانیوە باوەڕ بە زاناکانی عێراق بهێنن کە مەولانە خالید کافرە و خوێنی حەڵاڵ بکەن. نەیانتوانیوە وەزیری بەغداد ڕازی بکەن کە کارێکی دوژمنانی بەرامبەر بکە. پاشای بابان گوێی خۆی لێ خەواندووە، بۆیە بەتەما بوون خۆیان کارێ بکەن دژی کۆتایی بەو کێشەیە بهێنێ. بەتەما بوون بەیانی ڕۆژی هەینی کاتی ئەچێ بۆ بەجێهێنانی نوێژی هەینی کە ئەو زەمانە نوێژی هەینی تەنیا لە مزگەوتی گەورەی سلێمانی کراوە لەبەر دەرگاکەیدا ڕێگەی پێ بگرن و بیکوژن. مەولانە و خەلیفەکانی بەم پیلانەیان زانیوە. مەولانە لە خانەخاکەی خۆیدا بۆ ڕاوێژ و پرسوڕا لەگەڵ هەندێک لە خەلیفە و دۆستەکانی کۆبووەتەوە کەوتونەتە گفتوگۆ. دوو بۆ چوونی جیاوازیان تێدا بووە. هەندێکیان پێیان وابووە ئەگەر ئەوان توند و تیژیان بەکارهێنا ئەمانیش بەچەک بچنەوە بە گژیاندا. بۆ ئەو مەبەستە هەندێکیان لەوانە شێخ ئەحمەدی سەرگەڵ و چەکدارەکانی خۆیان ئامادە کردووە. هەندێکی تریان لەوانە شێخ عوسمانی سیراجەدین پێی باش نەبووە ئەو شەڕە بکەن. پێیان باش بووە مەولانە بەبێ ئاگادارکردنەوەی کەس بەنهێنی کۆچ بکە و دوور بکەوێتەوە لە سلێمانی. ڕیاض المشتاقین 176 246. مەولانە خۆی بۆ چوونی دووەمی پەسەند کردووە. بە شەو خۆی و هاوسەرەکانی و دەست و پەیوەندەکانی بە بێدەنجی لە سلێمانی دەرچوون.
چونکە شوێنی مەبەستی خۆیان دیاری نەکردبوو نەیارەکانیان نەیانزانیوە بۆ کۆچوون. ڕۆژی دوایی کە دوایان کەوتون بۆ ئەوەی پەشیمانیان بکەنەوە یان بە زۆربیان جێڕنەوە بۆ سلێمانی، هەرچی دوایان کەوتووە بێدەستکەوت گەڕاوەتەوە، هەر یەکەیان قسێکی کردووە. ئەو شەوەی مەولانە سلێمانی بەجێ هێشتووە، ڕیج لە سلێمانی میوانی مەحموود پاشای بابان بووە، لە دوا ڕۆژانی گەشتەکەیدا بووە، ڕووداوەکەی بەم جۆرە جێڕاوەتەوە. 20 تشرینی یەکەم ئەم بەیانیە شێخ خالیدی بەناوبانگ هەڵهات، لەگەڵ ئەوەشدا کە ڕاکردنەکەی لە ناکاو بەنهێنی بووە، بەڵام توانی بووی هەر چوارژنەکەشی لەگەڵ خۆی بەرێو تا ئێستەژ نازانرێ ڕووی لەکوێ کردووە. پێش چەند ڕۆژێک کوردەکان لە عەبدولقادریان گەورەتر دادەنا، میری ژوا خۆی گرتبوو لە بەرامبەریا بە پێوە بوەستێ و قەنەی بۆ تێبکە. بەڵام ئەمڕۆ بە کافری ناودەبەن و زۆر شتیش دەربارەی لوتبەرزی و کافری و خوانەناسی دەجێڕنەوە. دوای مردنی کوڕەکەی میر، شێخ ناوبانگی زۆر دۆڕان، چونکە وتبووی چاچی دەکاتەوە و سەیری کتێبی بۆ دەکات بزانێ خواچی لە چارەی نووسیوە و شتی تریش. گەلێک قسە و باسیش لەسەر هۆی ڕاکردنەکەی دەوترا و هەندێک دەیانوێت تۆی پشێوی لە نێوان میر و براکانی داوەشاندووە و ئەوانی ژویستویانە لە بەردەم میردا بەرەو ڕویان بێتەوە. هەندێکی تریش دەڵێن خەریکی دانانی بناغەی ئاینێکی تازە بووە و ویستوێتی خۆی بکات بە گەورەی وڵات. ئیتر زۆری دەربارەی وترا و تاوانیشتی وا لە ڕادەبەدەریشی بەپاڵ دەدرا کە لە ڕاستی داوا نەبووە، چونکە زانا و سەیدەکان هەمویان و لەسەر و هەمویانەوە شێخ مارەف ڕقیان لێتی، ئەویش کاتێ دەسەڵاتی هەبوو هەمویانی بەزاند بوو. ڕیچ 288 ڕیچ لە جێڕانەوەی باسەکەدا توانجی لە بێباری خەڵکی سلێمانی داوە. پاش چەند ڕۆژێ مەولانە لە بەغدادەوە سەری دەرهێناوە و مژدەی گەیشتنی بە سەلامەتی لە نامێکی تایبەتیدا بە دایکی داوە. لە نامەکەی دانووسیوێتی ئەگەر لە چۆنێتی ئەم بێچارەیە و پیری دەستگیر پرسیار بکەن، بە نیگەهبانی پیرانی بزگوار بە هەزاران هەزار شادی گەیشتی نەشاری بەغداد، ومێد بەخوای بێهاوتا کامیاب و لەم گەردشەی ڕۆژگار بەرکەنار بن. دەزنۆز 105 مەولانە لە بەغداد 1236-1238 کۆچی. ئەوە جاری یەکەم نەبووە کە مەولانە چۆتە بەغداد، پێشتر چەند جارێ بە بۆنەی جیاوازەوە ڕووی کردوتە بەغداد. جاری یەکەم بە فەقێتی بۆ خوێندن چووە، جاری دووەم دوای گەڕانەوەی لە هەندستان لەسەر داوای پیری تەریقەتەکەی شا عەبدوڵڵا، جاری سێم دوای ئەوەی ئەوڕەحمان پاشای بابان سەرپشتی کردووە لە نێوان بەجێهێشتنی سلێمانی یا دەزەڵگرتنی لە ئیرشاد، جاری چوارەم لە ئەنجامی گەلە کۆمەکی نارەکانیدا. مەولانە شارەزای بەغداد و خەڵکەکەی و کاربەدەست و دەستگای دینی و کارژێرەکانی بووە، ناسیاوی لەگەڵ داوود پاشای وەزیری عێراق هەبووە. بە ڕۆیشتنی لە سلێمانی نەک هەر بچووک نەبووتەوە، بەڵکو ئاسوێکی زۆر فراوانتری لەسەر ئاستی مرۆیی و لەسەر ئاستی جوگرافی لە بەردەمدا کراوەتەوە. لە نامەیەکدا کە بۆ شێخ ئیسماعیلی بەرزنجەیی کوونەکۆتری نووسیوە، ئاگاداری ئەکا ڕیسالەکەی شێخ مارەف دژی ئەو بەنهێنی گەیشتۆتە بەغداد، بەڵام گەورەکانی بەغداد بەرپەرچیان داوەتەوە. لە نامەیەکدا بۆ مەلایحەی مزوری نووسیوە ئەڵێ: ووصل معها جواب المكتوب الشيخ معروف عمل بحسن الختام من الكريم الرؤوف فوجدناه مسكتا له بالأدلة والوجدان ومفحما على مسلك العلماء وأهل العرفان فبعثناه إليه مع والينا لعله ينتفع به وما رآه. الرقة هشتاويات. دوایین سەردانی کوردستان. مەولانە لە ژیانی ئاوارەی بەغداد بێزار بووە، وەرزی کوردستانی کردووە، ویستوێتی سەردانێکی کوردستان بکە. گەشتە هاوینەکەی بۆ هەورامان دوایین گەشتە بۆ کوردستان و یەکێکە لە ویزگە گرنگەکانی ژیانی مەولانە. پێ ئەچێ ویستی بێتی پەیوەندی خۆی لەگەڵ میری بابان بە تایبەتی مەحموود پاشا ئاسایی بکاتەوە و گفتوگۆیەک لەگەڵ زانانیارەکانی بە تایبەتی لەگەڵ شێخ مارفی نۆدێ دەست پێ بکە بە هیوای خاوکردنەوەی ئەو دوژمنایەتی لەگەڵ ئەو هەیان بووە. لە بەغدادەوە لەگەڵ کۆمەڵێ لە خەلیفە و موریدەکانی کورد و عەرەب چۆتە سەرگەد کە هێشتا ماڵی حەمەخانی برای لەوێ بووە. مەولانە چەند نامەیەکی دەربارەی ئەم گەشتەی بۆ کەسانی پەیوەندیدار نووسیوە. ڕەنگە بۆ لێکۆڵینەوەی ئەم باسە بەهێزترین سەرچاوە نامەکانی خۆی بن کە ئێستا هەندێکیان لەبەردەستدان. نامەی یەکەم بۆ عوسمان بەگی نووسیوە. عوسمان بەگ کوڕی ئەوڕەحمان پاشا و برابچووکی مەحموود پاشا بووە. لەو کاتەدا حاکمی کۆیە بووە. مەولانە لە کۆیە خەلیفە و موریدی ناسراوی هەبووە. لەوانە مەلا عەبدوڵای کاکی جەلی، مەلا عەباس، محەممەد ئاغا ئیسا ئاغا کە یەکێ بۆ لە دەسەڵاتدارەکانی ئەوێ. لە نامەکەیدا ئەڵێ: ئێوە چەند جارێ چ بە ڕاستپاردن و چ بە نووسینی نامە هیوای گەڕانەوەی ئەم مسکینەتان بۆ ویلایەتەکەی خۆتان خواستووە و بە چەندین جۆر دڵسۆزیتان بەرامبەر بەم فەقیرە پیشانەدا. ئێستا ژوە ئەم فەقیرە ڕووی کردوتە ویلایەتەکەی ئێوە و نیازی هەیە چەند ڕۆژێ بە میوانی لە کوێستانی سەرگەد بمێنێتەوە. جۆرەها جوڵانەوەی سیر بەرامبەر خۆشەویستانی ئێماکرێ، ئەم کارەش جێگەی سەرسوڕمانە.
سەبارەت بە مبالەغەی جاران و ئادابی گەورەی و میوانداری گومانم وابوو ئێوە ئەگەر خۆتان بە پێشوازی فەقیرەوە نێن یەکێ لە کەسە ڕێزدارەکانی خۆتان ئەنێرن و ئازار و بەدڕەفتاریەکی کە پێشتر لە خەڵکی سلێمانی ماندی بوو هەڵەگرن. ئێستا سەرباری هەموو ئەوە ئەبیستین جۆرەها قسەی ناشایستە لە مەجلیسەکانی ئێوەدا بەم فەقیرە ئەوترێ و خەریکی ئازاردانی هەندێک لەو فەقیرانن کە خۆشەویستیان بۆ فەقیر هەیە و هەزاران ئیفتەرا بە زمانی ئەم لایەنە و دەست و پەیوەندەکانیەوە داوە بەگوێی وکەلای عالیدا، ئەوانیش باوەڕیان کردووە. ئەم دۆخە لە هۆش و تێگەیشتنی وکەلای عالی چاوەڕوانکراو نەبوو. بۆچی؟ ئەوان لە سەرەتاوە تا دوایی ئەم مسکینە لە هەموو کەس باشترە ناسن. مردومی ئەهلی عیناد لە ئیفتەرا کۆتایی ناکەن. کورتیەکەی ئەگەر مەبەستیان برەو پێدەری تەریقەتی بەرزی نەقشبەندیە ئەوە ئەم مسکینە و ئەگەر شایستەی گفتوگۆ و ململانێ بێ ئەویش هەر ئەم لایەنەیە. ئەگەر مەلاکانی کە ئینکاری ئەربابی فەقر ئەکەن ڕاست ئەکەن و دەعوا لە پێناوی خوادا ئەکەن کاری مەردان جنێودان و غەیبەتکردنی فەقیران نییە. تۆ خۆت گەنجێکی بەختیاری لە پێناوی خوادا ئاگری ئەم فیتنە و فەسادە بکوژێنەوە. هەڵسا شێخ مارف و مەلا ساڵح و شێخ عەبدولکەریم کە لە گەورەکانی زانایانن لەگەڵ خۆت بهێنە. ئەگەر ئەڵێن نەنجیە بۆ ئێمە بڕۆین بۆ لای فڵان ئەم قسەیە گوێ لە گیراو نییە، چونکە ئەوان بە قسەی خۆیان دەعوا لە پێناوی خوادا ئەکەن نەکدێن بۆ لای ئەم لایەنە. ئەگەر بۆ گوندەکەی فەقیریش نایەن بابێن بۆ گوڵعنبەر ئێمە رازین خۆمان ئەچین بۆ ئەوێ. ئەگەرچی پێش ئەمە لە ڕۆژانی پاشای خوالێ خۆش بوودا شێخ عەبدولڕەحیم و شێخ عەبدولکەریم لەگەڵ چەند کەسی ڕێزدار چوونە لای شێخ ڕەزای بێڵۆ کە عیلم و معریفەتی ئەو معلومی خاس و عامە چ جای فەقیرە کە چەندەها لە سادات و عولەما وەکو مەلا یەحیای مزوری و شێخ ئەحمەدی بەغدادی و مەلا عەبدولڕەحیمی زیارەتی و مەلاکانی کۆیە کە خۆت ئەیان ناسی مرید و سەلمێنەری ڕەوایی کاری فەقیرن. ئێوەش خۆتان ئامادەی مەجلیسەکە بن ئەم فەقیرە لەگەڵ ئەوان وتوێژ و گفتوگۆکە. ئەگەر بۆتان دەرکەوت جگە لە عیناد و حەسەد و ئیفساد مەبەستێکی تریان هەیە ئەوە دوای ئەوە ئەگەر ئەم مسکینە داوای ئیرشاد و مەشیەخیەتی کرد داوایەکی پوچ و بێهودە ئەکا. ئەگەر مەلاکان خۆیان نەیان ئێوە کە ئەربابی جاه و دەوڵەتن و باوکی خوالێ خۆشبووتان چاکەی زۆری بەسەر ئەم مسکینەوە هەیە بۆ ئێوەی بە گونجاو نازانم بە قسەی بێهودە ئازاری دڵی ئاهلی فەقر بەڕەوا بزانن. یەقین بزانن ئەم فەقیرە ئەگەر خۆی شیوەلی نەبێ بەڵام دەستی بە زنجیرەی ئەولیاوەیە. ڕەنجاندنی ئەولیا بۆ دین و دنیا زەرەری تەواوی هەیە. وەلحاصڵ ئێوە ئەبێ هاتنی ئێرە بۆ خۆتان بەسەر ئێشە نەزانن کە باعیسی چەندەها ئەجر و سەوابە و ئەبێ تەمای نەمانی چەندین کێشمە کێش. وەسەلام ختام الکەلام. نامە 68. نامەی دووەم بۆ حسێن بەگی هەورامی نووسیوە. حسێن بەگ یەکێ بووە لە دەسەڵاتدارانی ناوچەکە و خاوەنی یەکێ لە هەوارەکانی ئەوێ بووە. مەولانا پاش ستایشکردنی ئەڵێ لەگەڵ چەند کەسێ لە پیاوە نەجیبەکانی بەغداد بە نیازی بینینی ئەو وڵاتە چوونەتە گوندی سەرگەت. هەمیان حەزیان بەمانەوەیە. هەوارەکەی ئەوێژ لە هەموو شوێنەکانی هەورامان جوانترە، بۆیە ئارەزویان وایە گەرمای هاوین لە ژێر سێبەری ئەودا بەسەر ببەن و لە پاییزدا بگەڕێنەوە بۆ بەغدادی بورجی ئەولیا. دەستنووس 104. نامەی سێم بۆ عەبدولقادر حەیدەری نووسیوە کە یەکێ بووە لە موریدە نزیکەکانی و لەو کاتەدا قازی بووە لە بەسڕە. باسی پەشیمانبوونەوەی مەحموود پاشا ئەکا. لە نامەکەیدا ئەڵێ گلەییان کردووە لە درێژە کێشانی پچڕانی دەنگ و باسی ئەوان و وەڵام نەدانەوەی هەندێک لە نامەکانیان. یەکەم ئەو نامانیان پێ نەگەیشتووە. دووەم لە شاری ئاشتیەوە بەغداد بە ئیشارەتی سادەتی تەریقەت و ئەساتینی کەشف و حەقیقات ڕۆیشتون بۆ لای کوردستان تەنیا بۆ سەردانی دایکی سەروەری. لەگەڵ ئەوانیش زۆرێک لە خۆشەویستەکانی بەغدادیان لەوانە موریدی دڵسۆزیان براکەیان مەلا عوبەیدوڵڵا ڕۆیشتووە. بەڵام دوای ئەوەی گەیشتونەتە گوندەکەی خۆیان و پیان ڕاگەیاندون کە والی کوردستان ئەوێ قازی سلێمانی لەگەڵ چەند کەسێکی ڕێزدار بە داوای لێبوردنەوە لەوەی خۆی و باوکی بەرامبەر فوقەرا کردویانە بە دویاندا بنێرێ ئەوانیش دەست بەجێ گوێزاویانەتەوە بۆ خاچی ئەورامان لە مزافاتی سنە. لەوێەوە فەرمانی داوە بە مەلا عوبەیدوڵڵا ئەفەندی بچێ بۆ ماوەران بەهۆی خزمەتی و سەردانی خزمان و براکانی. دوای تێپەڕینی گەرما ئینشاءڵڵا ئەگەڕێنەوە بۆ شاری ئاشتی. الرقعە 30. نامەی چوارەم بۆ محەممەد ئەسعەد ئەفەندی حەیدەری نووسیوە کە یەکێ بووە لە موریدە نزیکەکانی و لەو کاتەدا یەکێ بووە لە موفتیەکانی بەغداد. باسی پەشیمانبوونەوەی مەحموود پاشاکە. لە نامەکەیدا ئەڵێ اینجا بۆ ئاگاداریکردنیان کە ئەو وەکو خۆی نووسیوێتی ئەو مسکینە لەگەڵ هەموو خۆشەویستەکان گەیشتۆتە شارە زۆر. دوای ئەوەی بیستویانە مەحموود پاشا حاکمی بابان ویستوێتی قازی سلێمانی و چەند کەسێکی ڕێزداری تر بنێرێ بانجام کا بۆ شار بۆ دڵنەوەی و هێنانەوەی ئاعتیزار لەوەی کە لە ڕابردوودا بەرامبەر بەو فەقیریان کردبوو لە گوندەکەیانەوە گوێزاویانەتەوە بۆ هەورامان لە مزافاتی سنە
اینجا پیان ڕاگەیاندون کە بڕیارەکەی هەڵوەشاندوتەوە. هەندێک لە عالمەکانی سلێمانی کە لێتان ئاشکران ڕێیان لێگرتووە. سوپاسی خواکات چونکە حەساندونیەتیەوە لە ئەرچی بەرپەشدانەوەی ئەوەی هیوایان بوو و لە پەیامهێنەکەیان. ئێستا ئەوان لەگەڵ کۆمەڵێ لە فەقیران سەرقاڵن بە کاروباری فەقر و فاقەوە. الرقعة 39. نامەی پێنجەم بۆ سید عەبدولقادر و سید مەحموودی نووسیوە. دوو کەس بوون لە شاگرد و هاوکارە نزیکەکانی کە لە سلێمانی بەشێ لە ئیشەکانی ئەویان ڕاپەڕاندووە. لە نامەکەیدا ئەڵێ نامەیەکی بۆ میری جەلیل الشەئن عوسمان بەگ نووسیوە لە کاتی پێویستدا بیدەنێ و هەوڵی زۆر بۆ سەرخستنی ناوڕۆکەی بدەن و وەڵامەکەیشی بە زووی ڕەوانە بکەن. دوو زمانەکان وتویانە فڵانی لە مڵکی بابانەوە چۆ بۆ خاچی سنە. لەم ڕێیەوە کوورەی فیتنەی خۆیان ئەدەمێنن. مەگەر ئێوە نازان کە لە خانی ڕەنگە مەبەستی قەڵاخانی بوو بێ چەندەها ساڵە شوێنی هاوینەی حەمەخانە و بەسراوە بەسەرگەتەوە و بۆ سەردانی دایکی چۆتە ئەوێ ئیتر ئەوە کام سنە و ساڵاخە. ئەبێ ئەم قسەیە بە عوسمان بەگ بڵێن نەوەک مەلاکان بڵێن فڵانی ڕۆیشتووە ئیتر ئێمەش ناچین بۆ لای. هەرچەندە من نامەوێ بێنە ئێرە. ئەگەر تەشریف ئەهێنن بۆ گوڵعانبەر من خۆم بە خزمەتیان نەگەم. لەوانەیە ئەم گفتوگویە پەسەند نەکەن ومێت هەیە بە ڕەئی خۆیان نەکەن. شێخ مەحموود بە هاوڕێتی مەلا عەباس زۆر و کەم گفتوگۆی کردووە. وەڵامەکەیان لە نامەدا ناگونجێ. دەستنووس 81-82. دیارە هەوڵەکانی مەولانا سەری نەگرتووە تا ئەو لە هەورامان بووە مەحموود پاشا مەلاکانی نەناردووە بۆ لای. هەروەها کەسایەتێکی ناسراویشی نەناردووە. عوسمان بەگیش وەکو لە نامەکانیدا دەرەکەوێ کە دۆستێکی نزیکی بووە ئەویش نەچۆ بۆ لای. کورتیەکەی فەرامۆش کراوە و لیان نەپرسیوەتەوە. لە ئەنجامدا بە نائومێدی گەڕاوەتەوە بۆ بەغداد. پێ ئەچێ لەو نائومێدیەدا گەیشتی بێتە تینی نامەیەکی توندی بۆ مەحموود پاشا نووسی بێ. نامەی شەشەم بۆ مەحموود پاشای بابانی نووسیوە کە لەو کاتەدا حاکمی سلێمانی بووە. لە نامەکەیدا ئەڵێ من ئەوەی مەرجی ڕاگەیاندنە بە تۆی ئەڵێم تۆش خۆت سەرپشتی پەند لە قسەکانم وەربگری یا بێزاربی. لەو ڕۆژەوە کە بەر لە سەفەری هیندستان ئەم مسکینەتان لە خەودا لە ژوورەکەی مەلا عەبدوڕەحمانی جامی قودیس سڕەه السامی دیبوو، شەوی دوایی بە تەواوی نیازمەندی و دڵسۆزیەوە لە مزگەوتەکەی نزیک حەرەم خەونەکەتان جێڕایەوە و لەم ئاوارەیەتان خواست شاوی لێتان بێت تا بە ڕۆژی حکوومەتەکەتان کە لای ئەربابی فەقر کایەک ناهێنێ هەرگیز لە هاوکاری ئێوە کۆتاییمان نەکردووە، نە لە سەفەر و نە لە حەزەر، نە لە غوربەت و نە لە وەتەن. زیندانی کرماشان و ئەمیری کۆی و پاشای بابان لە بەرچاوی ئەم مسکینە بەرامبەر و یەکسان بووە. تەنانەت ڕۆژێ بە مقتەزای سوکری ویلایەت و غولبەی باتن لە شاهی جیئاناباد بە زمانی شەریفی قوطب الأولیا و بورهان الأصفیا پیری دەستگیری ئێمە قودیس الله سره العزیز چەند وتەیەکی بە تەقریب دڵداری و ئیستیمالەتی ئەم فەقیرەوت. لەوانە خالید دۆستی ئێمە و دۆستی خوایە، دۆستانی ئەو دۆستانی خوا و دوژمنانی ئەو دوژمنانی خوان. لە کاتی ئەم خۆشی و شادیەدا کە موڵکی سولەیمان لە بەرامبەریدا نرخی کوولەکەیەکی نییە ئەدەبی بەجێهێنا. عەرزی ئەو حەزرەتە بەرزەمان کرد. مەحموود کوڕی ئەو ڕەحمان پاشا لە جوملەی دۆستانی دڵسۆزی ئەم مسکینەیە لە ئەڵقە لە گوێکانی ئەم دەرگایەدا بنرێ و ڕۆحانیەتی پیرانی شیبار لە کارەکانی دایار و مەدەدکاری بن و لە گرفتاری عەجەم ڕزگاری بێ. بە چەند وشەیتر دوای مبالەغە و ئیستیدعای زۆر قبوڵیان فەرموو. هەندێ مزگێنیان سەبارەت بە ئێوەدا و ڕۆژێکە لە کرماشان بوون لە نامەیەکدا بە ئاماژە بۆ ئێوەمان نووسیوە. دوای ئەوە ئەو هەموو ئەتک و ڕیسوایی بە دووزمانی چەند کەسێکی حەسوودی بێبنیاد و بەدنیاد بەسەری ئێمەیان هێنا ئێوە قبوڵتان کرد. هەمووی خرایە سەر بێدەسەڵاتی ئێوە. ئەسڵەن ئەوەش کاری لە گۆڕینی ئێمە نەکرد. زیاتر و زیاتر بۆ چاکەی ئێوە ڕوومانکردە ڕۆحانیەتی پیرانی شیبار. سەرڕای ئەوەی ئێوە خۆتان لێرە نەبوون و مەدەعیانی ئێوە لێرە لە ئیلتیماسدا چ مبالەغەیان کردووە گوێمان نەداوەتە قسەی کەس. دوای ئەوەی بووی بە حاکم ئەبووە لە پێناوی بەختیاری هەردووداردا خۆت بە کەڕات و بە مەڕات بە مەقامی ئاعتیزاری ئەو بێئەدەبیانەی پێشوو هەستایتایە. کەسێکی ڕێزدارتان تەنیا بۆ هێنانەوەی ئەم مسکینە بناردایە، ئەوەی ڕابردووی ببژاردایە. ئەگەرچی فەقیر ئەسڵان دڵی بەو دیارەوە نەمابوو، بەڵام بۆ بەجێهێنانی ئادابی گەورەی خۆتان و برەو پێدانی تەریقەتی بەرزی نەقەشبەندی کە چەندەها ساڵە لەم ناوچەیەدا پوکاوەتەوە هەوڵتان بدایە و هەرزەبێژانی بێسەروپاتان لە قسەی پرۆپوج مەنع بکردایە تا لەبەر کوێری حەسوودی ئینکاری نووری هەتاوی عالەمتاب نەکەن و دادی تەعزیم و تەکریمی ئەهالی ئەم زنجیرە بەرزە بدەن کە پادشاهان بە ماچکردنی لاشیپانەی دەرگای ئەم هەڵبژارنانەوە ئەنازن. ئێستام کارە حواڵەی ڕێی ڕاستی ئەو جەنابە ئەکەم کام لەم گەورەیانت بەجێهێناوە. سەرڕای ئەمانە هەمووی وەڵامی نامەی مەردانی خوددا کە ناز بەسەر چەرخی سوراوەدا ئەکەن نانووسیتەوە کە زمانی حاڵیان هەمیشە ئەم وتارە ئەڵێنەوە: چەرخ تێگەدەم ئەگەر بە غەیری مرادی من بگەڕێ، من ئەوەم کە زەبوونی لە چەرخی فەلەک بکێشم.
بیانوو بۆ نەنووسینی وەڵامی نامە ئەهێنیتەوە، هێشتا ئیدعای باوەڕ و خۆشەویستیە مسکی ناکەن. تۆ کە بە دوای حکوومەتدا گەڕێی لەو پەڕی دەسەڵاتدا لە سۆنگەی ترسان لە تانە و گلەی بەدناوکەری چەند لە ڕێدەرچوێکی بێسەرنجام نەتوانی چەند ڕێوڕەسمێکی وەفا و گیان بەختکردن سەبارەت بە شێرانی زنجیرەی ئێمە بەجێ بهێنی و بەم هۆیەوە خۆت لە ریزی هیممەتی قاهیرەی ئەم تائیفە گەورەیە و شکری نیعمەتی مەردانی خوددا هەمووی لەبیر خۆت ببیتەوە، ئیتر ئەولیاءالله لە تنگانەکاندا بۆچی دەستگیری تۆ بکەن. خۆشەویستی زمانی یا قەلبی ئێوە کە لەو پەڕی دەسەڵاتدا نەتوانی ئاشکرا بکەی بەکاری چی دێ و کەی ئاساری ئەو خۆشەویستیە ئەتوانێ دەربکەوێ، مەگەر وەهاتان زانیوە کە ئادابی ئەربابی باتین بەو ئەندازەیە سیر بکەی یا ئەوەی ئەم فەقیرە بە ئەربابی باتین نازانن. ئەگەر نابۆچی ئێمە ئەسراری غەیبیمان بە زیادێکی وەهاوە بۆ ئێوە ئەنووسی کەچی ئێوە ئەستەن گوێتان نەئەدایە. ئێستا سەید ئیسماعیل بە فەرمانی حەزەرات بۆ ئیرشاد بۆ ئەولایان نێراوە، ببینن چۆن ڕەفتاری لەگەڵەکەن. وەسەلام. دەزنۆز 24. پەیوەندی نێوان مەولانا و مەحموود پاشا لە ئاستێکی جێگیردا نەگیرساوەتەوە، جگە لەم نامەیە لە چەند نامەی تردا کە بۆ مەحموود پاشای نووسیوە و لە چەند نامەی تردا کە بۆ عوسمان بەجی برای مەحموود پاشای نووسیوە گلەیی ئەکا ئەڵێ کاتی ئەو ئەسیری عەجەم بووە هەوڵی بۆ داوە ڕزگاری بێ، داوای لە مرشیدەکەی کردووە دوعای بۆ بکا و هەوڵی بۆ بدا، کە لە بەغدادیش بووە بە هەمان شێوە هەوڵی داوە ببێتە خاوەندە سەڵات و پلەپایە بە هیممەت و بەرەکەتی ئەو بۆتە خاوەن حکوومەت، بەڵام ئەو نەک پاداشتی ئەو دۆستایەتی نەداوەتەوە ئەو چاکانی لە بەرچاو نەبووە، فەرامۆشی کردووە هەروەکو یەکتری نەناسن، چاوپۆشی کردووە لە ئازاردانی لایەنگرەکانی و تەنگ هەڵچنین بە مورید و خەلیفەکانی، وەڵامی نامەکانی نەداوەتەوە، باوەڕی بە بەدزمانی نارەکانی کردووە. لە کاتێکدا ئەو چاوەڕێ بووە مەحموود پاشا تەریقەتە نوێەکەی قبول کردایە و بە ئاشکرا بە هەموو لایەکی ڕابگەیاندایە تەریقەتی نەقشبەندی تەریقەتێکی حەقە. بەوتەیەکی تر بەتەما بووە مەحموود پاشا تەریقەتی نەقشبەندی وەکو تەریقەتی ڕەسمی حکوومەتەکەی بسەلمێنێ. لە یەکێ لە نامەکانی تریشدا کە بۆ عوسمان بەجی نووسیوە نیسبەت بە برای گەورەی ئێوە مەحموود پاشا کۆتاییمان نەکردبوو، تەنانەت دوای ئەوەی کە بە دەوڵەتێک شەرەفمەند بووین کە سوڵتانی حەوت کیشوەر لە پەنای ئەو داوەک نەبوو وایە، دیسان بەهۆی ئەوە کە زووتر ئەومان بە دڵسۆزی خۆمان هەژمار کردبوو ئەومان فەرامۆژ نەکرد و سەبارەت بەوان ئەوەندە چاودێریمان کردووە کە بە خەیاڵی کەسدا نایەت. ئێستا کە بۆتە فەرمانڕەوا بە غروری دەسەڵاتی چەند ڕۆژە کە ئەویش لە بەرەکەتی حەزەراتی ئێمە بوو، بە جۆرێک لە خۆبایی بوون کە گویا لە نێوان ئێمە و ئەودا ئاشنایەتی نەبووە و مافەکانی عینایەتی مەردانی خۆیان بە تەواوی لەبیر چۆتەوە، دڵ نایەوێت کە لافی دۆستایەتی و پەیمان و یەکێتی و خۆشەویستی لەگەڵ ببەسێت. بەڵام ئەوەندەم لا جێگیر بووە کە ئەم هەژارە هەمیشە دەرحەق بە میرانی دادگەر کە ئەهلی مروەت و چاودێری حاڵی خەڵک بن دوعای سەرکەوتن و پیرۆزیم کردووە و دەکەم و تا چەند بۆ ڕەواجی شەریعەت و چاکەی ڕەعێت بکۆشن بەو ئەندازەیە شایانی دوعای ئەم هەژارە دەبن. ئیتر چاکبوونی حاڵ و جوانی مەعال بۆ ئەو مەرکەزی دائیرەی ئیقبالە لە خواوەندی بێهەڤاڵ تکا و سوالەکەم. نامە 61. پاشکۆ. سەفەرەکەی مەولانا بۆ هەورامان دوایین سەردانی مەولانایە بۆ کوردستان و ئیتر بە یەکجاری کۆچی کردو بۆ شام و جارێکی تر نەگەڕاوەتەوە بۆ کوردستان. بۆ ئەوەی خوێنەر لە وردەکاری ڕووداوەکاندا ئاگاداریەکیە بێ باشتر وایە دەقی نامەکانی مەولانا وەکو بەڵگەی مێژووی لێرەدا تۆمار بکرێن. بەڵگەکانی یەکەم و سێهەم و چوارەم پێشتر لە یادی مەرداندا بڵاو کراونەتەوە، بەڵام بەڵگەکانی سێم و پێنجەم و شەشەم جاری یەکەمە بڵاوەکرێنەوە. بەڵگە بڵاو نەکراوەکان لە بەردوو دەستنووس وەکو هەبوو نووسراونەتەوە، هەندی هەڵیان تێکەوتووە. نووسەری دەستنووسەکان پێ ئەچێ زمانی فارسیان باش نەزانی بێ، لەمە باشتر ڕاز نەکرانەوە، بەڵام بە چاچی مەبەست ئەدەن بەدەستەوە. ئەوەی کوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، چەند بابەتێکی کۆمەڵناسی، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. مەولانا لە شام 1238 1242 کۆچی. مەولانا پێشەوەی خۆی بڕوات بۆ شام، شێخ ئەحمەدی خەتیب کە بە شێخ ئەحمەدی هەولێری ناسراوە ناردووە بۆ شام. لە دیمەشق خەریکی بڵاوکردنەوەی تەریقەت و پەیداکردنی پشتیوان و مرید بووە. شێخ ئەحمەد لە کارەکەیدا سەرکەوتوو بووە. لە دیمەشق بنکەیەکی داناوە، یەکێ لەوانی ڕای کێشاوە مفتی دیمەشق بووە. مەولانا دوای ئەوەی لە سەفەرەکەی هەورامانی لە گەڕانەوەی بۆ کوردستان نائومێد بووە، بڕیاری داوە بچێ بۆ شام. خێزانەکەی لە بەغداد بەجێهێشتووە، خۆی لەگەڵ کۆمەڵێ لە خەلیفەکانی بەڕێکەوتون بەرەو شام. ئەوانی لەم کۆچەدا لەگەڵی بوون شێخ عوبەیدوڵای حەیدەری، شێخ ئیسماعیلی هەنارانی، شێخ ئیسماعیلی بەرزنجی، شێخ ئیسماعیلی زڵزڵەیی، شێخ عیسا، مەلا ئەبوو بەکر،
شێخ محەممەدی فیراقی، عەبدولفەتاحی ئاکرێیی، شێخ عەبدوڵڵای هیراتی، شێخ محەممەد ساڵحی سلێمانی، شێخ محەممەد ناسێح، شێخ عومەر، ئەحمەدی کوردی مەکی. مەولانا سەرەتا لە مزگەوتی جامع المعەلەق لای شێخ ئەحمەدی خەتیب دامەزراوە، پاش ماوەیەک خانوویەکی کڕیوە، بەشێکی لێ کردوتە شوێنی ئەنجامدانی نوێژی 5 فەرزە. ئەسفەلموراد 46. لە نامەیەکدا کە بۆ مەلا عەبدولغەفووری کەرکووچی و مەلا محەممەد جەدیدی بەغدادی نووسیوە کە دوو لە خەلیفەکانی شاری بەغداد بوون، بازەکە کە تا ڕۆژی حەڤەی ڕەبیع الئەوەلی 1238 کۆچی خێزانەکەی نەگەیشتۆتە شام. لەو ماوەیەدا خۆی دوورەپەرێز ڕاگرتووە لە بینینی خەڵک و لە ئیرشاد. شێخ ئەحمەدی خەتیب خەریکی تەوەجوه بووە و خەلیفەکانی هەر یەکیانی ڕاست باردووە بۆ شوێنێک، مەلا ئیبراهیم بۆ جەزیرە، سەید ئیسماعیلی بەرزنجی بۆ شارەزور، شێخ مەحموودی برای بۆ سلێمانی، عوبەیدوڵڵا ئەفەندی حەیدەری بۆ بەغداد، محەممەد مەجزوب بۆ کەرکووک، سەید تەهای شەمدینانی بۆ وان. ئەلڕقعە 75. سێ گروپ لە زاناکانی دیمەشق کە هەر گروپیان زانای مەزەبێکی ئەهلی سونەت و جەماعەت بوون، بۆ تاقیکردنەوەی بیر و بۆچوونەکانی مەولانا سەردانیان کردووە و گفتوگویان لەگەڵ کردووە. گروپی زانایانی شافعی کە پێگاتووە لە عەبدوڕەحمان الکەزبەری، عەبدوڕەحمان الطیبی، عومەر ئەفەندی القوڕی، حامد العەطار، حەسەن البیطار. گروپی زانایانی حەنەفی کە پێگاتووە لە عەبدولغەنی سادات، محەممەد الڕەحمەتی، عومەر المجتەهید، هاشم الناجی، محێدین الئەدلەبی. گروپی زانایانی حەنبەلی کە پێگاتووە لە حەسەن الشەطی، سەعدی ئەفەندی الڕێحبانی. هەر سێ گروپ بە دڵنیایی لە باوەڕی دینی و قوڵی زانایی بە ئاسوودەیی مەولانایان بەجێهێشتووە. ئەسفەلمەوارد 48. مەولانا لە نامەکانیدا هەمیشە بەخۆی ئەڵێ ئەم فەقیرە یا ئەم مسکینە و هەندێک جار خۆی بە مەرکەزت دائیرەت المستەمەندی و مەرکەز دائیرەت دەردەمەندی ناو ئەبا، بەڵام بەکردەوە مەرکەزی دائیرەی ئیرشاد بووە. چۆتە هەر شوێنێ لە سلێمانی بوو بێیان لە بەغداد یا شام، ئەو مەرکەزە لەگەڵ ئەو گوێزراوەتەوە بۆ ئەو شوێنە. ئیتر شام بۆتە مەرکەزی تەریقەتەکەی لە سەرانسەری جیهاندا. کێشەی ناوخۆی تەریقەت. مەولانا ویستویەتی هەندێک لە خەلیفەکانی بنێرێ بۆ ئەستەمبۆڵ بۆ ئیرشاد و بڵاوکردنەوەی تەریقەتەکەی، لەگەڵ چەند کەسێکیان قسەی کردووە. لەبەر ئەوەی حەود مەرجی بۆ داناون لە ترسی ئەوەی پێیان جێبەجێ نەکرێ، کەسیان چوونی قبوڵ نەکردووە جگە لە عەبدولوهاب سووسەیی کە یەکێ بۆ لە خەلیفەکانی مەولانا لە ئاکرێ لە کوردستان. ئەسفەلمەوارد 68. عەبدولوهاب سووسەیەکێ بۆ لە شاگرد و مرید و خەلیفەکانی مەولانا، مەلایەکی زیرەک و شارەزا بووە، بەڵام پێ ئەچێ دوو زمان بووبێ کە چۆتە ئەستەمبۆڵ بۆ بڵاوکردنەوە و برەوپێدان تەرویجی تەریقەتەکەی بۆ مەبەستی خراپ بەکارهێناوە. وتار و ڕەفتاری، قسە و هەڵسوکەوتی لەگەڵ ئوسوڵەکانی تەریقەت ناساز یا پێچەوانە بووە. بەدگومانی لای کاربەدەستانی عوسمانی و بەدناوی لە ناو خەڵکدا دروست کردووە. پێ ئەچێ زەرەری گەورەی لە ناوبانجی مەولانا و تەریقەتی نەخشیدا بێ. مەولانا بانجی کردوتەوە بۆ دیمەشق بۆ لای خۆی، بۆی دەرکەوتووە ئەوەی بەپاڵی دراوە ڕاستە. داوای لێ کردووە دەست لەو کارانە هەڵبگرێ. لای ئەو پەشیمان بۆتەوە لە کردەوەکانی، بەڵێنی داوە کە ئیتر پەیڕەوی ڕێنمایەکانی مۆرشیدی کامیل بکە، بەڵام دروی لەگەڵ کردووە بەڵێنەکەی نەبردۆتە سەر. بەدزی مەولاناوە بە پێچەوانەی ئەوەوە کە بەڵێنی بە مەولانا داوە نامەی بۆ مریدەکانی نووسیوە. لەسەر ئەوە مەولانا وەکو لە نامەکانی دانووسیوێتی ئیرادەی ئیلاهی دەرچووە بۆ دەرکردنی لە تەریقەت و دەری کردووە. داوای لە گشت خەلیفە و مریدەکانی کردووە هەموو جۆرە پەیوەندیشی لەگەڵ ببڕن و هەر کەسێ پەیوەندیشی لەگەڵ نەبڕی بێ پەیوەندی ئەویشی لەگەڵ تەریقەت بڕیوە. الحەدایق الوەردیە 313-314. لە نامەیەکیدا کە بۆ حاجی محەممەد ئەسعەد ئەفەندی نائیبزادە وەکیلی بەغدادی نووسیوە ئەڵێ لە سۆنگەی حیل و دەسائیس و هێنانی کەلاکی بۆگەنی دنیای و چەندین شتی تر کە دوای هیجرەتی شامپی زانراوە، ئیرادەی ئیلاهی بۆ دەرکردنی عەبدولوهاب دەرکەوت و ئەویان لە تەریقەت دەرکرد و دۆستەکانی و دوژمنەکانیشی پاکانیان لێکرد. دەزنووس 112. هەر لەو بارەیەوە نامێکی بۆ مەلایحیای مزوری نووسیوە. ئەڕقعە 15. لە کوردستان چەند گوندێ بە ناوی سووسێ هەیە، یەکێکیان لە سوورداشە، یەکێکیان لە شەقڵاوەیە، یەکێکی تر گوندێکە لە ئاکرێ. عەبدولوهاب خەڵکی گوندی سووسەی سەر بە قەزای ئاکرێ بووە، ناسیا و نزیکی مەلایحیای مزوری بووە. بۆیە مەولانا هەواڵی دەرکردنی ئەوی لە تەریقەتی نەقشبەندی لە ناو هەموو خەلیفەکانی کوردستان و بەغدادا تەنیا بۆ ئەو نووسیوە بۆ ئەوەی لە ڕێگەی ئەوی شەوە کەسانی پەیوەندیدار ئاگادار بن. بۆ ئاگادارکردنەوەی خەلیفەکانی ئەستەمبۆلی لە دەرکردنی عەبدولوهابی سووسێ مەولانا چەند نامەیەکی نووسیوە. بۆ ئەوەی بڕوا بە نامەکانی بکەن نامەکانی بە خەتی خۆی نووسیوە. بۆ نەجیب پاشا ئەڕقعە 7.
بۆ سێ لە خەلیفەکانی ئەستەمبۆڵ ئەڕقعە 18 بۆ عینی ئەفەندی ئەڕقعە 19. دوای دەرکردنی لە تەریقەت عەبدولوەهاب لە دیمەشقەوە ڕۆیشتووە بۆ مەکە لە حیجاز و لەوێوە چووە بۆ دەهلی لە هیندستان بۆ سەردانی شا عەبدوڵای دهلەوی، ئەویش دەری کردووە. عەبدولوەهاب کتێبێکی دژی مەولانا نووسیوە، هەندێک پرسی بەپاڵ داوە کە پێچەوانەی شەرع بوون. بە قسەی لە ئەنگرەکانی مەولانا ئەوانە ئیفترا بوون لە ئەنجامی ڕق و کینەدا نووسیونی. محەممەد ئەمین ئیبن عابدین بە کتێبی سەل الحسام الهندی لنەسرەت مەولانا خالید النەقشبەندی بەرپەرچی داوەتەوە. وەکو ئەجێڕنەوە نێارەکانی مەولانا لە حەڵەب راپۆرتی خراپیان لەسەر هەڵسوکەوتی مەولانا بۆ سوڵتانی عوسمانی نووسیوە. سوڵتان ویستوێتی ڕێگە و شوێنی قەدەغەکردنی بگرێ، بەڵام شێخ الئیسلام داوای لێ کردووە پێش ئەوە هیچی دەربارە بکرێ لێکۆڵینەوەی لێ بکرێ. دوو کەسیان بە جلوبەرجی دەروێشیەوە ناردووە بۆ دیمەشق بۆ لێکۆڵینەوەی نهێنی لە جموجوڵی مریدەکانی تەریقەت و شێخ خالید. هەردووکیان بە دوو راپۆرتی باشەوە گەڕاونەتەوە، تەنانەت دوای گەڕانەوەیان بۆ ئەستەمبۆڵ یەکێکیان گەڕاوەتەوە بۆ شام لە سەردەستی مەولانا تەریقەتی وەرگرتووە بۆتە موریدی الحەدایق الوەردیە 314-315. خانەقای سلێمانی مەولانا کە لە بەغداد بووە یا لە شام بە وردی چاودێری خانەقاکەی سلێمانی کردووە. جموجوڵ لە ناو خانەقادا دوای ڕۆیشتنی خۆشی هەر بەردەوام بووە، بەڵام هەمیشە کێشەی تێدا بووە. مەولانا کاتێ سلێمانی بەجێ هێشتووە، شێخ عەبدوڵای هەرەوی لە جێگەی خۆی بۆ سەرپەرشتی کاروباری خانەقای سلێمانی داناوە. شێخ عەبدوڵا کەسایەتێکی زانا و لێوە شاو بووە، بەڵام خەڵکی وڵات نەبووە، ئەفغانی بووە. سەرپەرشتیکردنی خانەقا وەکو پایەکی بەرزی تەریقەتی و کۆمەڵایەتی لەناو مریدەکانی تەریقەت و لەناو خەڵکدا، هەروەها دابەشکردنی داهاتی دارایی خانەقا کە پێ ئەچێ کەم نەبوو بێ دوای ڕۆیشتنی مەولانا لە سلێمانی ململانەی لە نێوان خەلیفەکانیدا خوڵقاندووە. خەلیفەکانی نیشتەجەی سلێمانی چاویان بڕیوەتە هەردووچی. لە نامەیەکدا کە بۆ هەموو کاربەدەستەکانی خانەقای سلێمانی بە کۆمەڵ مەلا عەبدوڵای هەرەوی، مەلا عەبدوڕەحمان، دوو عەبدوڵقادر و دوو ئەحمەدی نووسیوە گلەیی لە بێسەروبەری کاروباری خانەقا کردووە و سەر لە نوێ ئیشوکاری بەسەردا دابەش کردوون. پلەکانی ریزبەندی کردوون و هەمان پرەنسیپی گوێڕایەڵی بێچەندوچوونی مورید بۆ شێخەکەی دووبارە کردوێتەوە کە ومن قال لشيخه لما لا يفلح أبدا، واتە هەرکەس بە شێخەکەی بڵێ بۆچی هەرگیز سەرکەوتوو نابێ. هەڕەشەی لێ کردوون کە ئەگەر ڕێنمایەکانی جێبەجێ نەکەن لە نێوان ئەو ئەواندا فیراقی ئەبەدی ڕوئەدات. نامە 148. لە نامەیەکی تریدا کە لە شامەوە بۆ شێخ عەلی قازی سلێمانی نووسیوە چەند پرسێکی باس کردووە. یەکەم ئەو دەنگۆیی بە درۆ خستۆتەوە کە کاربەدەستانی سلێمانی بەخۆشیەوە بڵاویان کردوێتەوە، گویا مەولانا لەبەر دەستکورتی و قەرزاری سەرنجام ناچارە بێ پەنا بۆ ئەوان بباتەوە و لەوانەیە بگەڕێتەوە بۆ بەردەستی ئەوان. وەکو خۆی نووسیوێتی لە شارەزور ئاڵۆزیەک ڕووی داوە، هەندێ لەوانە ویستویانە ئەوە بکەن بە بیان و شارەزور بەجێ بهێڵن و ڕووبکەنە شام بچن بۆ لای ئەو. نەیویستوە ئەوانە بچن، خۆی وای بڵاو کردوێتەوە قەرزارە و باری دارایی باش نییە بۆ ئەوەی کەس لەوانە ڕووی تێنەکەن و نەبن بە بار بەسەریەوە. دووەم وەکو گوشارێ بۆ سەر ئەو گوندی سەرگەتیان لە حەمەخانی برای سەندوێتەوە. سێەم پرسی خانەقای لەگەڵ باس کردووە، ناڕەزایی لە هەندێ لە بەڕێوەبەرەکانی ئەوێ دەربڕیوە و هەڕەشەی دەرکردنی لێ کردوون ئەگەر لەسەر هەڵسوکەوتی پێشویان بەردەوام بن. نامە 159 دەزنووس 124. مەولانە لە نامەیەکدا کە بۆ یەکێ لە دۆستەکانی بەغدادی نووسیوە ئەڕق ئاسینۆ دەستەواژەی سەرقاڵبوونی خۆی و مریدەکانی بە فەقر و فاقەوە بەکارهێناوە. ساڵانی دوایی پاش ڕۆیشتنی بۆ شام و مردنی خانەقاکەی لە سلێمانی هەر بە ئاوادانی ماوەتەوە. نالی وەکو لە قەسیدە ڕائیەکەیدا هەواڵی سلێمانی پرسیوە، ماوەیەک لە حوجرەیەکی ئەم خانەقایەدا ژیانی بەسەر بردووە. دیارە لەو سەردەمەدا کە ئەو لەوێ بووە کاروباری خانەقاکە و ڕەفتاری سۆفیەکانی جۆرێ بووە بۆتە جێگەی ڕەخنە و گاڵتە پێکردن. نالی دەربارەی دەستەواژەی فەقر و فاقە ئەڵێ، سۆفی لە فەخر و فاقە وەکو فاقە فاقیدا، تەزبیحی دامودانە ڕیشی دووفاقی فاق. دەربارەی خانەقاکەش ئەڵێ، نالی سەر لە گونبەندەکەی خانەقا دەکا، لایەک پڕە لە مەشعەلە و لایەک پڕە لە مەشغەڵە. ئاوارەیی و نۆستالجیا. مەولانە خالید لە نامەکانیدا چەند جارێ وشەی غەریب و چەند جارێ وشەی ئاواری بەکارهێناوە. ڕاستیەکەیشی بەشێکی گرنگی تەمەنی لە ئاوارەییدا بەسەر بردووە، بەڵام وشەی غەریب چەندین لێکدانەوەی جیاواز ئەڵەگرێ. ڕەنگە مەبەستی لە خۆ بێگانەبوون بوو بێ یان خۆ بە بێگانە زانین لەو ژینگە کۆمەڵایەتی و سیاسیتی داژیاوە یان لەم دنیایە کە ژیانی مرۆڤی تێدا کاتیە. خالیدی لاو، خالیدی حاجی، خالیدی سەحرانوەرد، خالیدی پیری تەریقەت و خالیدی ئاوارە لە هەر جێگەیەک گیرساوەتەوە هەمیشە سۆزی خۆشەویستی نیشتیمان لە دڵ و دەرونیدا جۆشی سندووە.
ئەم سۆزە دەرونیەی لە دووڕوڵاتیدا بە شێعری فارسی وەکو نۆستالجیای شەقۆڵ ڕەنجی داوەتەوە. خالیدی سەحرانوەرد لە ڕێگەی هیندستان کەوتۆتە بیری نیشتیمان و دۆست و خۆشەویستەکانی و ناڵەی دەرونی خۆی لە شێعرێکی پرسۆز و سووتان داڕشتووە. سالمیش دوای ئەو بە چەند ساڵێ ئاوارە بووە لە ژێر کاریگەری شێعرە فارسیەکەی مەولانا بە هەمان شێواز شێعرەکەی بە کوردی تەخمیس کردووە. لە دوابەشیدا ئەڵێ کەس نەبێ سالم لە دنیادا وەکو من تووشی دەرد، بێنەوە کەوتومە غوربەت ناتەوان و ڕەنجی زەرد. شعری مەولانا خوێنم هەڵ ئەکێشم ئاهی سەرد، خالیدا گەرنسیتی دیوانە و سەحرانوەرد، تووک و جاو کابل و غەزنین و خاک قەندەهار. سالم ئیلهامی لە شعرێکی تری مەولاناش وەرگرتووە بە هەمان شێواز و بە هەمان چێش و ئاوازی ئەلویداعەکەی ئەو کە لە ماڵ ئاوایی خانەی خوادا لە حیجاز و توێتی سالم ماڵ ئاوایی لە نیشتیمانەکەی کردووە ئەڵێ ئەلویداع ئەی مڵکی بابان ئەلویداع، ئەلویداع ئەی جایی جانان ئەلویداع. لە بەردەمی دەرگای شاهی گیان ئابادا کە ئەو خۆی ئەو ڕێگا دوورە پڕمەترسی بۆ ماچکردنی خاچی دەرگاکەی پێوا و ئەوەندە بە تاسێەوە بۆ ناوی ناوە کەعبەی ئامال کەچی لەبەر ئەو کەعبەیەدا ڕووی کردوتە دۆستەکانی کوردستانی. سەرەتای نامەکەی بەم چوارینەیە دەست پێ کردووە. واڵەی شوق جەمال دووستان، بی‌نەسیب از گەشت باغ و بوستان، بەندە واماندە از وەصل حەبیب، خالد دەرماندە دەر هندوستان. لە سەفەرەکەیدا بەرەو شام کە گەیشتۆتە شاری نسێبین وەستایانە ناوی نسێبینی لە چوارینەیەکدا داڕشتووە، بەڵام داغ و غەمی دووری خۆی کە بووە بە بەشی ئەو بە ئاشکرا دەربڕیوە، بەڵام لەگەڵ چارەنووس ئەتوانێت چی بکە؟ ئەڵێ امروز که منزلم نصیبین گردید، از داغ غمت نصیب من این گردید، دوری ز سر کوی تو از من دور است، اما چه توان کرد نصیب این گردید. لە شێرێکی تردا لە ستایشی کەسێکدا باسی چەپکێوە نەوشەی چەمی زەڵم هەڵبژاردن لە گوڵی گوڵشەنی گوڵعنبەر خورماڵی ئێستا ئەکاو ئەڵێ ای مه برج شرف سروری، وی در درج صدف دلبری، مهرجان تاب و سپهر کمال، تازه گل گلبن پیغمبری، چند بنفشد ز ریاض ظلم، منتخب از گلشن گل عنبری. مەولانە خالیل لە شعرێکی تریدا داوا لە نەسیمی سەبا ئەکا ببێتە خەمخۆری ئەو بە دەشتی شارەزۆردا تێپەڕێ و پەیامەکەی بەیار بگێنێ، چونکە خۆی ناتوانێ بڕوا بۆ ئەوێ غەم ئەوەندەی چێوی پیرەمەگرون لە سەردڵی نیشتووە، چاویشی وەکو سەرچاوی ئاوی سەرچنار فرمێزگە ڕێژێ ئەڵێ خون شد دلم نسیم صبا غمگسار شو، بر دشت شهرزور دمی رهگذار شو، رفت آن که ما به عیش در آن بوم بگذریم، زنهار تو وکیل من دلفگار شو، می بوس خاک آن چمن بعد از آن روان، نزدیک بارگاه بت پردهدار شو، تاری ز چین ترشت از لطف باز کن، سرچنار را که تو رشک تتار شو، غم بر دلم نشست چو گدرون ز داغ هجر، ای چشم سار چشم دو هم سرچنار شو، بیکاریست کار جهان و جهانیان، بگریز خالد از همه و مرد کار شو. نالی لە ئاوارەییدا پێ ئەچێ ئیلهامی قەسیدە بەناوبانگەکەی قوربانی تۆزی ڕێگەتم ئەی بادی خۆش مرور، ئەی پەیکی شارەزا بە هەموو شاری شارەزوور. لەم شعرەی مەولانە وەرگرت بێ و لاسای ئەمی کرد بێتەوە لە ناردنی پەیامەکەیدا. ئەوەی کوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، چەند بابەتێکی کۆمەڵناسی، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. سەردانی فەڵەستین و حەج. ساڵی 1240 کۆچی سەردانی فەڵەستینی کردووە، لەو سەردانیدا سەری لە بەیت المقەدەسیش داوە. هەر لەو ساڵەدا ناردوێتی بەشۆر شێخ مەحموودی برایدا لە سلێمانیەوە هاتووە بۆ شام، ناردوێتی لە حیجاز نیشتە جێبێ، ئەرکی تایبەتی پێسپاردووە. ساڵی 1240 کۆچی بۆ دووەم جار چوە بۆ حەج، بەر لە ڕۆیشتنی وەسیەتی کردووە، کتێبەکانی و هەندێ لە دارایەکانی خۆی وەقف کردووە، بۆ سەرپەرشتی جێبەجێکردنی وەسیەتەکەی لە ناو خەلیفەکانیدا چواری دیاری کردووە، بەڕیز شێخ ئیسماعیلی هەنارانی، شێخ محەممەد ناسیح، شێخ عەبدولفەتاحی ئاکرێیی، ئینجا ئیسماعیل ئەفەندی غەزی، وەبای تاعون. مانجی ڕەمەزانی ساڵی 1242 کۆچی لە شام نەخۆشی تاعون بڵاو بۆتەوە.
مەولانە پێشتر کارەساتی بڵاوبوونەوەی تاعونی دیبوو لە سلێمانی مامۆساکەی خۆی شێخ عەبدولکەریمی بەرزنجی کە ئەم لە جێگەکەی ئەو دانرابوو بە تاعون مردەبوو. چەند جارێکی تریش وەبای تاعون لە سلێمانی و ناوچەکەی دابوو. ژمارەیەکی زۆری دانیشتوانی قڕ کردبوو. زانیوێتی کە تاعون نەخۆشیێکی چەندە کوشندەیە، بەڵام ئەو زانایانی وڵاتانی ئیسلامی جگە لە دوعا باوەڕیان بە هیچ چارەسەرێکی تر نەبووە و هیچ چارەسەرێک و هیچ ڕێگەیەکی خۆپاراستنیشیان نەزانیوە. پێیان وا بووە تاعون غەزەبی خۆیان بەسەریاندا باریوە، لەبەر ئەوە لە ئەنجامی تێکەڵاویدا بە کۆمەڵ لێی کوشتون. 26 شەوالی 1242 کۆچی کوڕێکی مەولانە بە تاعون مردووە. بەیانی ڕۆژی هەینی لە بناری قاسیۆن ناشتوانە. بۆ نوێژی جومعە چوونەتە مزگەوتی جامع العەداس. مەلا عیسا ئیمامی مزگەوتەکە و یەکێ لە خەلیفەکانی مەولانە ئەویش توش بووە. بە زەحمەت نوێژەکەی پێ تەواو کراوە. ڕۆژی دواتر مردووە. لە پاش چەند ڕۆژێک کوڕێکی تری مەولانە تاعون کوشتوێتی. تەرمی ئەویشیان بردووە لە بناری قاسیۆن لە تەنیش براکەوە ناشتوانە. مەولانە لەوێ شوێنی بۆ گۆڕی خۆی و هاوسەرەکانی و خەلیفەکانی دیاری کردووە و گۆڕێکی بۆ خۆی بە هەڵکەندن داوە. لە گەڕانەوەیدا بۆ ماڵەوە ئیسماعیل ئەلغەزی بان کردووە و وەسیەتنامەی بۆ بنووسێ. غەزی هەم برایەکێ لە هاوسەرەکانی بووە، هەم خەلیفەیەکی نزیکی بووە. بەپێی وەسیەتەکەی بە دوای یەکدا ئەم خەلیفانەی بە جێنشینی خۆی و وەسی لەسەر خێزانەکەی داناوە. ئیسماعیل هەنارانی لەسەر سوجادەی ئیرشاد و وەسی لەسەر خێزانەکەی و چاودێر بەسەر وەقفەکانیەوە. دوای ئەو محەممەد ئەلناسح، دوای ئەو شێخ عەبدولفەتاح ئاکرێی، دوای ئەو ئیسماعیل غەزی. بۆ ئەوەی هەریەکێکیان مردن بێ کێشە و هێنان و بردن، ڕاستە و خۆ ئەوی دوای ئەو جێگەی مەولانە بگرێتەوە. سوجادە ئیرشاد نە بە چۆڵی بمێنێتەوە و نە ناکۆچی لە نێوان خەلیفەکانیدا دروست بکە. هەموو خەلیفەکانی کۆ کردوتەوە، وەسیەتەکەی لە بەردەم هەمویاندا دووبارە کردوتەوە. داوای لێکردوون تەباو کۆک و یەکگرتوو بن، هەمویان گوێڕایەڵی جێنشینەکەی بن. بەر لە مردنی مەولانە محەممەد ئەمین بن عابدین بۆ پرسەی کوڕەکانی چۆتە سەردانی مەولانە. وتوێتی: لە خەومدا تۆم بینی نوێژی مردود لەسەر تەرمی عوسمانی کوڕی عەفانە کرد. مەولانە لە وەڵامدا وتوێتی: ئەوە منم ئەمرم، چونکە من لەنەوەی عوسمانم. مردنی مەولانە. دوای ئەوەی لای چۆڵ بووە چۆتە ژوورەوە بۆ لای هاوسەرەکانی ئامۆژگاری کردوون. بەیانی چوارشەممە 11 زیلقعدەی 1242 کۆچی نیشانەکانی تاعونی لێ دەرکەوتووە و کاری تێکردووە. داوای کردووە کەس نەچێ بۆ لای. ڕۆژی پێنجشەممە 12 زیلقعدەی 1242 کۆچی ڕێگەی بە خەلیفەکانی داوە بۆ یەک جار بچن بۆ بینینی. 20 خەلیفە بەیەکەوە چوونەتە ژوورەوە بۆ سەردانی. مەولانە لەسەر لای ڕاز ڕۆ و قیبلە ڕاکشاوە، بە ئیشارەت پێی وتون قسە نەکەن و زۆر نەمێننەوە و بڕۆن. ئێوارەی هەینی 13 زیلقعدەی 1242 کۆچی مردووە. قازی شام ئاگاداری بانگدەرەکانی مزگەوتە گەورەکانی کردووە کە هەواڵەکە بە خەڵک ڕابگەێنن. تەرمەکەیان بردوتە مزگەوتی یەلبەغا نوێژی مردووی لەسەر بکرێ و لەوێەوە ببرێ بۆ گۆڕستان. خەرەباڵغیەکی زۆری لەسەر کۆبۆتەوە. بە ئیمامەتی شێخ عەبدوڕەحمان کەزبەری نوێژی لەسەر کراوە. زۆری ئامادەبووان نەیان پەرژاوە نوێژی لەسەر بکەن. دوای ئەوەی بردویانە بۆ قاسیۆن بە ئیمامەتی محەممەد ئەمین بن عابدین دووبارە نوێژی لەسەر کراوە، ئینجا بە خاچیان سپاردووە. خەون و زیندە خەو. مەولانە کەسایەتیی بەهێز بووە، کاریزمایەکی کەمیۆنەی هەبووە، کاریگەریەکی خۆڵی لەسەر خەلیفە و مریدەکانی هەبووە. لە مردنیدا هەزاران کەس لە پرسەکەیدا بەشدار بوون. دەیان قەسیدەی درێژ لە شیوەنیدا هۆنراونەتەوە، دەیان کتێب لەسەر ژیان و مەناقیب و کەراماتی نووسراون، سەدان چیرۆکی جۆراوجۆری گەورەی و توانای ژوور ئاسایی بۆ هەڵبەسراوە. لە ڕۆژانی مردن و ناشتن و پرسەکەیدا گەلێک کەس خەونی دیوە و خەونی جێڕاوەتەوە. لەوانە محەممەد ئەمین بن عابدین یەکێ لە خەلیفەکانی مەولانە لە زمانی پیاوچاکێکەوە جێڕاوێتەوە. لە شەوی مردنی مەولانادا مانگ لە ئاسمانەوە بەسەر ماڵەکەی ئەودا بەربۆتەوە. شێخ عەبدولقادری دیمەلانی یەکێکی تر لە خەلیفەکانی مەولانە خەوێکی جێڕاوەتەوە. لە خەویدا مەولانە لەسەر گۆڕەکەی دانیشتووە. خەلیفەکانی لە دەوری بوون. دەرگاکانی ئاسمان کراوەتەوە. حۆریەکان بە ڕازاوەیی لەبەر دەرگا چاوەڕێی بوون. شێخلی پرسیون چاوەڕوانی چی ئەکەن؟ وتویانە مەلابەکر دێ بۆ لامان. دوای ناشتنی مەولانە ڕویان کردوتە مزگەوت بۆ نوێژی جومعە. مەلابەکر یەکێ لە خەلیفەکانی مەولانە پێشەوای مزگەوتەکە بووە. ئەو نیوەڕۆیە بە زەحمەت لەسەر مینبەری مزگەوتی عەداز نوێژەکەی پێ تەواو کراوە، چونکە تاعون لەویشی داوە. ئەویش ڕۆژی یەکشەممە مردووە. هەر عەبدولقادر دیمەلانی لە زمانی پیاوێکی ئەهلی تەقوا و سەلاحەوە جێڕاوێتەوە. ئەو پیاوە لە مزگەوتی عارفی گەورە شێخ محێدینی عەرەبی بووە. شێخ لە گۆڕەکەی هاتووەتە دەرەوە بۆ ناو مزگەوت، کۆمەڵێ لە ئەتباعەکانی لەگەڵ بووە. کابرا هۆی دەرهاتنی پرسیوە. یەکێکیان پێی وتووە شێخ ئێوێ بڕوا بۆ بناری قاسیۆن بۆ ئەوەی سڵاو لە حەزرەتی مەولانە خالید بکە. کابرا شوێنیان کەوتووە تا گەیشتونەتە گردەکە. سەر گردەکە خانووی گەورەی لێبووە کە ئەم پێشتر هەرگیز نەیدیون.
حەزرەتی مەولانە بە خێرایی لە خانۆکان هاتووەتە دەرەوە بۆ ئەوەی پێشوازی لە شێخ محەدی بکە. شێخ و مەولانە کە گەیشتونەتە یەکتری وەکو لە دوو سەفەری دوورەوە هاتبن سڵاویان لە یەکتری کردووە و دەستیان کردوتە ملی یەکتری. حەزرەتی شێخ گلەی لە حەزرەتی مەولانە کردووە کە بۆچی تا ئێستا لەگەڵی کۆنەبۆتەوە. حەزرەتی مەولانە وتوێتی مەشغوڵ بووم. حەزرەتی حاق جەل جەلالەه و عەزەمە نەوالەه هەر هەش دەرگاکانی بەهەشتی بۆ کردومەتەوە. فەرمانی پێ کردوم لە بەردەم هەر یەکێ لەو دەرگایانەدا یەکێ لە ئەتباعەکانم دابنێم بۆ ئەوەی هەر کەس لەم تاعونەدا بمرێ ئەوان پێشوازی بکەن. کابرا وتوێتی ڕوانیم هەر هەش دەرگاکانی بەهەش کرابوونەوە، کەس ناتوانێ باسی خۆشیان بکە. لەبەر هەر دەرگایەکیاندا یەکێ لە تابعەکانی حەزرەتی کەریم وەستا بوو سەیری هاتوانیە کرد. ئەگەر پیاوێ لە ڕۆیشتندا ناتەوان یا لاواز بووایە ئەوان دەستیان ئەگرت و ئەیان بر بۆ ژووری بەهەشت. کابرا لە حەزرەتی کەریمی پرسیوە ئەم تاعونە کێڕوە، داوای یارمەتی لێ کردووە. مەولانە وتوێتی ئینشاءالله دەفعیەکەین. کابرا پرسیوێتی گەورم ئەگەر ئەمە قەزا و قەدەری خوا بێ چۆن دەفعیەکەن؟ مەولانە وتوێتی نەدفعه بالله. ئەم چیرۆکانە و دەیان چیرۆکی تر کە نووسەرانی بیۆگرافیەکانی مەولانە خالید وەکو ڕاستیەکی بێگومان تۆماریان کردووە نیشانن بۆ پەیوەندی ڕۆحی خالیدی پیری تەریقەت لەگەڵ خەلیفە و مرید و مەنسوبەکانی. مەولانە خالید هیچ دەسەڵاتێکی دنیایی نەبووە، نەتوانیوێتی هیچ پلێکی حکومڕانی بەکەس ببەخشێ، نەپارێکی ئەوەندە زۆری هەبووە خەڵکی پێ بکڕێ، بەڵام کاریگەریەکی سایکۆلۆجی ئەوەندە بەهێزی هەبووە ئەو هەموو پیاوە گەورەیە شوێنی کەوتون و خەویان بە تواناکانیەوە بینیوە و ئومێدی گەورەی دینی و دنیاییان لەسەر هەڵچنیوە. خۆشی ئەمەی زانیوە لێکێ لە شعرەکانیدا بەو پەڕی ڕازگۆییەوە دەری بڕیوە ئەڵێ بە وەستای غەم وێرانەکەی خۆمم نۆژەن کردووە و بە یادی تۆ سەرنجام کەعبەم کرد بە بتخانەی خۆم. هەموو پزیشکەکانی جیهان لە چارەسەری مندامان، بەڵام دڵە دیێوانەکەی خۆم لە دەردێکدا دەرمانەکەی دۆزیەوە. لە سۆنگەی سەودای تۆوە لە دنیادا وەها بەدناو بووم، بەگوێی خۆم لە هەموو لایەک جۆم لە ئەفسانەی خۆم بوو. مردنی هەنارانی وەبای تاعون لە ناو خەلیفە و مریدەکانی مەولانادا بڵاو بۆتەوە. ئیسماعیل هەنارانی لەسەر سوجادەی ئیرشاد دانیشتووە دەستی کردووە بە کارەکانی. هەناران گوندێکە لە دۆڵەڕووتی سەروی شاری سلێمانی. ئیسماعیل یەکێ بووە لە شاگردە نزیکە دڵسۆز و گوێڕایەڵەکانی کە بە درێژایی تەمەنی ئیرشادی مەولانە لەگەڵ خۆی بووە. مەولانە ئەوەندە متمانی پێ بووە بەر لە مردنی خۆی وتوێتی مادام شێخ ئیسماعیل ماوە وابزانن من ماوم و نەمردوم. تاعون لە جێنشینەکانی داوە. لە یەک ڕۆژدا شێخ عەبدولفەتاحی ئاکرێی و شێخ محەممەد ئەنناسیح توش بوون. پاش دوو ڕۆژ شێخ محەممەدی کوشتووە، بەڵام عەبدولفەتاح ماوە. ڕۆژی دەهەم لە شێخ ئیسماعیلی هەنارانی داوە. پاش 14 ڕۆژ کوشتوێتی. 4 ڕۆژ پێشەوەی بمرێ وەسێتی کردووە. بۆ سەرپەرشتی وەقفەکانی شێخ محەممەد بن عەبدوڵڵا ئەلخانی دیاری کردووە، بەڵام بۆ دیاریکردنی بۆ جێنشینی خۆی لە جێگەی مەولانە لەسەر بەرماڵی ئیرشاد خەلیفە و مریدەکانی کۆ کردووەتەوە ڕاوێژی پێکردوون لە دوای مردنی ئەو چێ ببێتە مرشید. خەلیفەکان سەریان لێ شێواوە چونکە هەر کەسیان خۆی بە شایستی ئەو جێ زانیوە و ویستوێتی خۆی ببێ. ئیسماعیل غەزی و توێتی ساڵی پار مەولانە کە چوو بۆ حەج لە وەزری وەسێتی نووسی و ناردی بۆ من و شێخ محەممەد ئەلناسیح مەلا عەبدوڵای هەلەوی کردوتە خەلیفەی مطلق لەسەر بەرماڵی ئیرشاد، دوای ئەو محەممەد ئەلناسیح، دوای ئەو شێخ عەبدولفەتاح، دوای ئەو ئەم فەقیرە. لەم وەسێتەدا باسی خەلافەتی تۆی نەکردووە. هەنارانی سوپاسی کردووە. هەرەوی لەو کاتەدا لە سلێمانی بووە. هەنارانی نامەی بۆ نووسیوە بگاتە شام. داوای لە گشت خەلیفەکان کردووە تا هەرەوی ئەگات هەر کەسیان لە شوێنی خۆی خەریکی تەوەجۆ بێ. مەولانە تۆڕێکی ڕێکخراوەیی فراوانی خەلیفە و مریدی لە سەرانسەری وڵاتانی ئیسلامیدا لە دوای خۆی بەجێهێشتووە. مردنی کتوپڕی مەولانە بۆ هەمویان چاوەڕوان نەکراو بووە کە سایەتی ئەو لە ناو خەلیفەکانی تاریقەتەکەیدا ئەوەندە گەورە و بەهێز و کاریگەر بووە، دوای ئەو ئیتر کەسێکی تر نەیتوانیوە جێگەی بگرێتەوە و ئەو بۆشایی ئەو بەجێی هێشتووە پڕ بکاتەوە. ئەم پیاوە چی ویستووە؟ مەولانە ئەو ڕۆژەی مردووە تەمەنی لە 50 ساڵ کەمتر بووە. 1242 کۆچی. ئاخۆ ویستی ئەو کە ئەو هەموو هەوڵی بۆ دا و بەرگەی ئەو هەموو گوشارەی گرتووە هەر تەنیا پەیڕەوی کتاب و سونەتی ڕەسوول بووە یان لە ژێر چەتری ئیسلامەتیەکی پاکدا ئامانجێکی گەورەتری هەبووە، بەڵام بەهۆی مەرجی ناوەختەوە بەڕانەگەیەنراوی بردوێتە ژێرگەڵ. ئەمە پرسیارێکە وەڵام نەدراوەتەوە. دوای مردنی مەولانە خەلیفەکانی هەریەکەیان لە شوێنی خۆی و لە خانەخاکەی خۆیدا درێژەی بە ئیرشاد داوە، بەڵام خەلیفایەتی ئیرشاد لە هەموو شوێنەکان لە ناو خێزانەکانیاندا بۆتە ویراسی، پڕ جێگەی باوکی گرتوتەوە. مەولانە خۆی لەو کاتەدا کوڕێکی وای نەبووە جێگەی بگرێتەوە،
بەڵام شێخ محمودی برای و محەممەد ئەسعەدی برازای شوێنەکەیان گرتوتەوە. دوای مردنی مەولانە ناوەندێتی لە ئیرشادی تاریقەتەکەدا نەماوە، نەقشبەندی بۆتە تاریقەتێکی نەناوەندی، دۆستایەتی لە نێوان خەلیفەکان داماوە، ناوەندێتی لە ئاراستەکردندا نەماوە، یەک مرشیدی کامیل نەبوو هەمویان ئاراستە بکە و هەمویان گوێڕاڵی و ملکەچی بکەن. خەلیفەکان هەموو بوون بە شێخی ئیرشاد، هەر یەکەیان مورید و مەنسوبی خۆی هەبووە. هەندێکیان بۆ ئەوەی سنووری نفوذی خۆیان فراوان بکەن ئیجازەی ئیرشادیان داوە بە خەلیفەی تر، پلەی مرشیدی تەریقەتیان لەناو خێزانەکانی خۆیان داهێشتوتەوە، دەستگاکەیان کردوتە دامەزراوەیەکی ویراسی لە باوکەوە بۆ کوڕ، سەرچاوی داراییان بۆ خۆیان پەیدا کردووە. شێخایەتی تەریقەت لە کوردستاندا بۆتە یەکێ لە شێوەکانی دامەزراندنی سیستەمی دەرەبەگایەتی، ئەوان خاوەنی زەویوزار و خەڵک جوتیاری بێزەوی. ساڵی 1950 کە حکوومەتی جمهوری لە عێراقدا قانونی ئیسلاحی زەراعی دەرکرد، بەشی زۆری شێخانی تەریقەت بەرکەوتن. سێ بنەماڵیان لە ڕیزی زەویدارە هەرە گەورەکانی عێراقدا بوون، لەوانە دوو خێزانیان لە کەرکووک، خێزانێکی شێخی قادری 137163 دۆنم ئەرز و ئەویتریان خێزانێکی شێخی نەقشبەندی 42351 دۆنم ئەرز و لە سلێمانی یەک خێزانی شێخی قادری 71716 دۆنم ئەرزیان هەبووە. حەنا بەتاتۆ 82-85. شێخانی تاریقەت ناوبانجیان پەیدا کردووە، نفوذی دینیان زیاد و دەسەڵاتی دنیایان پەیدا کردووە، بوونەتە خاوەن زەوی و ڕان و ڕەوە. سوڵتانەکانی عوسمانی بۆ بەهێزکردنی دەسەڵاتی خۆیان بە تایبەتی دوای کۆتاییهێنان بە دەسەڵاتی میلایەتیە کوردیەکان لە کوردستان یارمەتی بەهێزبوونی دەسەڵاتی ئەوانیان داوە، وەقفیان بۆ تەرخان کردوون، موچیان بۆ بڕیونەتەوە، خانەقا و تەکیان بۆ دامەزراندون، کاربەدەستانی حکوومەتی ڕێزیان لێگرتوون، بەمانەش پایی کۆمەڵایەتیان بەهێز بووە، لە خێزانی بچووک و نەناسراوە بوون بە بنەماڵەی فراوان و دەسەڵاتدار. ئەوەی گوێبیستی بوون بەشێک بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، چەند بابەتێکی کۆمەڵناسی، نووسینی نەوشیروان مستەفا ئەمین، خوێندنەوەی کاوان کەریم. سایی کردووە 1966-1242 کۆچی. شێخ ئەحمەد دانەری ڕێبازی شێخیە بووە. دوای مردنی شێخ ئەحمەد، سەید کازمی ڕەشتی 1212-1259 کۆچی جێگەی گرتووەتەوە. هەردووکیان دوو ئاخوندی بنچینەوانی شیعە بوون و بە بۆنەی تێپەڕینی 1000 ساڵەوە بەسەر غایبوونی ئیمام لە نووسین و تەکانیاندا مژدەیان بە شیعە و بە خەڵک داوە کە ڕۆژی دەرکەوتنی مەهدی موعود نزیک بۆتەوە، خۆیان ئامادە بکەن بۆ پێشوازی و گوێڕاڵی فەرمانەکانی. ئەم باوەڕە لە ناو مەزەبی شیعەدا زەمینەی هەبوو بڵاو بۆتەوە. سەید کازم لە کەربەلا دەرسی وتوتەوە، بە سەدان شاگرد و بەدایان پەیڕەویکەری هەبووە. کتوپڕ کە مردووە بێ ئەوەی کەسی بۆ جێنشینی خۆی دیاری کردبێ، پەیڕەویکەرەکانی کۆبوونەتەوە، لە ناو خۆیاندا ڕێکەوتون بە ناوچە جیاوازەکاندا بڵاوی لێبکەن و بە دووی موعوددا بگەڕێن. هەر یەکێکیان ڕێکەوتی موعودی کرد ئەوانی تری لێ ئاگادار بکاتەوە تا هەمویان بەیعەتی پێ بکەن و کاری لەگەڵ بکەن. مەلا حوسێنی بوشڕەوی یەکێ لە شاگردەکانی ڕەشتی سەید عەلی محەممەدی شیرازی لە بوشەهر دۆزیوەتەوە. پاش بینین و گفتوگۆ و نیشانەکانی کە ڕەشتی بۆ موعودی دانابوو لەم کەسە گەنجەدا بەدی ئەکا، خۆی یەکەم کەس بڕوای پێ ئەهێنێ و هاوڕێکانی لێ ئاگادارەکاتەوە. سەید عەلی محەممەد کە یەکێ لە شاگردەکانی سەید کازمی ڕەشتی بووە، خۆشی باوەڕی هێنا کە ئەو کەسی موعودە. سەرەتا خۆی بە بابی ئیمامی زەمان ڕاگەیاند، مەبەستی ئەوە بوو کە ئەو دەرگایەکە بۆ پەیوەندی لەگەڵ ئیمامی زەمان. بۆ ئەوەی بانگەوازەکەی لە مەکەوە دەست پێ بکات سەفەرێکی حەجی کرد، داوای لە شەریفی مەکە کرد بە دەنجەوە بچێ. بەهۆی جەنجاڵی حاجیانەوە داواکەی بێوەڵام ماوەتەوە، گەڕاوەتەوە بوشەهر، لەوێوە دەستی کردووە بە بڵاوکردنەوەی باوەڕەکەی. خۆی بە مەهدی موعود و نوقتەی ئولا و مەزهەری ئیلاهی ناساندووە. مەلا حوسێنی بوشڕەوی کە یەکەم کەس بۆ باوەڕی هێنا و ڕۆڵی هەبووە لەوەدا کە سەید عەلی محەممەدی قانع کردو و پەیڕەویکەری لێکۆ کردوتەوە، بابیەکان پێی ئەڵێن ئەوەل من ئامن و سەید عەلی نازناوی بابلبابی پێبەخشیوە. ئەوانی لە سەرەتاوە باوەڕیان بەوە هێناوە کە سەید عەلی مەهدی و ئیمامی قایمە 18 کەس بوون کە ناو نراون حروفی حی و شەیحی بە ژمارەی جومەل ئەکاتە 18. ئەم گروپە کەوتنە چالاکیی زۆر و لەگەلێ لە شارە گەورەکانی ئێران باوەڕی خۆیان بڵاوە کردەوە. کاربەدەستانی ئێرانی لە جموجۆڵەکانی باب کەوتنە گومان. سەید عەلی محەممەد بان کرایە شیراز، پاش فەلاقەکردنی خرایە زیندانەوە. لە شیرازەوە گوێزرایەوە بۆ ئەسفەهان، لەوێ کۆڕێکیان بۆ گرت لەگەڵ کۆمەڵێ لە ئاخوندەکانی شیعە گفتوگۆ بکە. لە ئەنجامی گفتوگۆدا بڕیاری گرتن و درخستنەوەی درا. بە گیراوی نێردرایە زیندانی قەڵای چاهریق لە ئازەربایجان. گیرانی باب ڕێگەی نەگرت لە لایەنگرەکانی پەرە بە هەوڵەکانیان بدەن بۆ بڵاوکردنەوەی باوەڕەکەیان.
ساڵی 1263 کۆچی باب لە جاریقەوە هێنرایەوە بۆ تەورێز. بە ئامادەبوونی وەلیعەهدی ئێران ناسڕەدین میرزا گفتوگویەکی بۆ ڕێکرا لەگەڵ کۆمەڵێ لە ئاخوندەکانی شیعە. باب لە باوەڕەکەی پەشیمان نەبووتەوە، بۆ سزادانی دوای فەلاقەکردنی براوەتەوە زیندان لە جاریق. محەممەد شا قاجار مرد. لە ئەنگرانی باب ویستیان کەڵک لەو پشێوێ وەربگرن، بەڵام ناسڕەدین میرزا کە لە جێگەی باوکی بوو بە شای ئێران بۆ کۆتایی هێنان بە کێشەی بابیەکان فەرمانیدا سەر لە نوێ بابیان لە زیندانی جاریقەوە هێنایە بۆ تەورێز بۆ گفتوگۆ لەگەڵ کۆمەڵێ لە ئاخوندەکانی شیعە. لەو دانیشتنەدا ئاخوندەکان فتوای کوشتنی سید عەلییاندا و شاپەسەندی کرد و لە تەورێز گول لە باران کرا. 1266 کۆچی. بابیەکان لە چەند جێگەی ئێران کەوتنە بەرگری چەکدارانەی دەسەڵاتی قاجاری. مەلا حوسێنی بوشڕەوی لە قەڵای تەبرێز، مەلا محەممەد عەلی بارفرۆش کە ناسرا بوو بە قدوس و یەکێ بوو لە حروفی حی لە تەورێز، سەید یەحیای دارابی لە زنجان، مەلا عەلی زەنجانی کە لە سەرکردە ناسراوەکانی بزوتنەوەی بابی بوون، خۆیان و کۆمەڵێ لە هاوبیرەکانیان لە بەرگری چەکدارانەدا کوژران. بزوتنەوەی بابی وەکو بزوتنەوەیەکی ئاینی بووە بە بزوتنەوەیەکی سیاسی و کۆمەڵایەتی مەترسیدار. دەرباری قاجار بە توندی کەوتە ڕاونان و گرتن و کوشتنی بابیەکان. بابیەکان هەوڵیاندا ناسڕەدین شا بکوژن. 1228 کۆچی سەرکەوتوو نەبوون، ئەمەیان کرد بە بیانوو بۆ لە ناو بردنیان. ژمارەیەکی زۆریان لێگرتن، دابەشیان کردن بەسەر دا و دەستگاکانی حکوومەت و خەڵکدا بیان کوژن. بە دڕندانەترین شێوە کوشتنیان. یەکێ لەوانی بەر ئەم شاڵاوە کەوت قورەتولعین بوو. قورەتولعین ژنێکی هەڵکەوتوو بوو، یەکێ بوو لە بانخوازە هەرە چالاک و کاریگەرەکانی ئۆلیبا بوو، یەکێ بوو لە قوتابیەکانی سید کازمی ڕەشتی و یەکێ بووە لە هەژدە کەسەکەی حروفی حی. وەکو سەرچاوەکانی خۆیان ئەڵێن لەو شاڵاوانەدا 25,000 کەسیان لێکوشتون. باب پێشەوەی بکوژرێ میرزا یەحیای کوڕی عەباسی نووری 1246-1330 کۆچی کە دواتر بە ناوی سوبحی ئەزەلەوە ناوی دەرکرد بە جێنشینی خۆی دیاری کردووە. میرزا یەحیا و میرزا حوسێن عەلی کە دواتر بە بەهاءوڵڵا 1233-1309 کۆچی ناوی دەرکردووە باوک برابوون. لەم ڕووداوانەدا میرزا حوسێن عەلی لە تاران گیراوە و میرزا یەحیای باوک برای لە شارەدەی نووری مازندەران خۆی شاردۆتەوە. پاش ئازادکردنی میرزا حوسێن عەلی برای و دوورخستنەوەی خۆی و بنەماڵەکەی بۆ بەغداد 1269 کۆچی میرزا یەحیاش بەجلی دەروێشیەوە بەڕێکەوتووە بەرەو بەغداد. هەردوو برا لە بەغداد یەکیان گرتوتەوە. بەهاءوڵڵا لە سلێمانی. بابیەکانی عێراق لەناو خۆیاندا ناکۆک بوون، چەند کەسێکیان ئیدعای پێشەوایەتی و جێنشینی بابیانە کرد. بەهاءوڵڵا هەوڵی زۆریدا بۆ ئەوەی کویان بکاتەوە، نەک سوودی نەبوو بەڵکو خەریک بوو خۆشی بە کوشتن بچێ. سەرنجام لەگەڵ سوبحی ئەزەلی برایشی تێکچوو، وەک دەرەکەوێ نائومێد بووە، بۆیە بەغدادی بەجێ هێشتووە و بەرەو کوردستان سەری خۆی هەڵگرتووە. بەیانی ڕۆژی 12 ڕەجەبی 1270 کۆچی بەرامبەر دەی نیسانی 1854 زاین بەهاءوڵڵا بە ناوی خواسراوی دەروێژ محەممەدەوە بێ ئەوەی کەس تەنانەت خێزان و مناڵەکانی ئاگادار بکە لە ڕۆیشتن و مەبەستی ڕۆیشتنەکەی و شوێنی ڕۆیشتنەکەی لەگەڵ یەکێ لە لایەنگرە باوەڕ پێکراوە دڵسۆزەکانی کە ناوی ئەبوڵقاسمی هەمەدانی بووە، شاری بەغدادی بەجێ هێشتووە و ڕووی کردووەتە سلێمانی. ئەو کاتی بەهاءوڵڵا چۆتە سلێمانی 6 ساڵ کەمتر بوو میرایەتی بابان کۆتایی هاتبوو. ناوچەکە لە ژێر دەسەڵاتی ڕاستەوخۆی تورکدا بوو. قایمقامی تورک و سەربازی تورک لە سلێمانی فەرمانڕەوا بوون. بەهاءوڵڵا لە سلێمانی چۆتە خانەقای مەولانە خالید کە مەڵبەندی سەرەکی تەریقەتی نەقشبەندی بووە. هەر لە ناو خانەقاکەدا بە ناوی دەروێژ محەممەدەوە جێگیر بوو و هەندێک جار جێگەی خۆی گواستۆتەوە بۆ نزیک گوندی سەرگەڵوو لە یەکێ لە ئەشکەوتەکانی ئەوێدا گۆشەگیری هەڵبژاردووە. دەروێژ محەممەد بۆ دابینکردنی پێویستیەکانی ژیانی خۆی و هاوڕێکەی بڕێپاری داوە بە ئەبوڵقاسمی هەمەدانی هاوڕێی تا بازرگانی پێوە بکات، ئەویش بە داهاتی کارەکەی پێویستیەکانی هەردووکیانی دابین کردووە. ڕێتێ ناچێ بەهاءوڵڵا بەڕێکەوت ملی ڕێگای سلێمانی و سەرگەڵووی گرت بێ، بەڵکو ئەشێ پێشتر ئاگاداری لەسەر سلێمانی و خانەقاکەی و تەریقەتی نەخشی هەبوو بێ و هەندێک کەسایەتی لێ ناسیبن. هەروەها ئەشێ لەگەڵ شێخانی سەرگەڵوش جۆرێ لە ناسیاوی هەبوو بێ. شێخ ئەحمەدی سەردار کە شێخی دەسەڵاتداری سەرگەڵوو بووە، یەکێ بووە لە کەسایەتیە نزیک و دڵسۆزەکانی مەولانە خالید. ئەو کاتی مەولانە لە سلێمانی تەنجی پێڵچنرا و نارەکانی بەتەما بوون بچنە سەری، یەکێ لەوانی بەچەکەوە خۆی و دەست و پەیوەندەکانی ئامادە کردووە بۆ پارێزگاری و داکۆچی لە مەولانە شێخ ئەحمەد بووە. مەلا حامیدی بێسارانی ڕیاض المشتاقین 176. شێخ ئەحمەد نزیکەی 90 ساڵ ژیاوە، بۆیە دوور نییە هاتوچۆی بەهاءوڵڵا بۆ سەرگەڵوو لە سەردەمی ئەودا و بە پشتیوانی ئەو بوو بێ. بەهاءوڵڵا و کەسایەتیەکانی سلێمانی. بەهاءوڵڵا ئەگەرچی بە ناوی دەروێژ محەممەدەوە لە سلێمانی بووە، بەڵام وەکو سەرچاوەکانی بەهائیەکانی جێڕنەوە
پەیوەندی دۆستانەی لەگەڵ چەندین کەسایەتی دینی و ڕابەرانی تەریقەتی ئەو سەردەمەی ناوچەکە هەبووە. لەوانە پەیوەندی لەگەڵ دوو لە کوڕەکانی شێخ عوسمانی سیراجەدین، شێخ محەممەد ئەبولبەها 1252 1298 کۆچی و شێخ عەبدوڕەحمان ئەبولوەفا 1253 1285 کۆچی هەبووە. ئەم دوو شێخە دوو کەسایەتی زانا و ناسراو بوون. گۆیا دوو مانگە خانەقای مەولانە لە سلێمانی لەگەڵی ژیاون. ئەبولوەفا شاعیرێکی بەتوانا بووە بە زمانی فارسی. شێعرەکانی لە پلەیەکی ئەدەبی باشدان. ساڵانی دواتر چۆتە بەغداد لە مەرقەدی شێخ عەبدولقادری گەیلانی نیشتەجێ بووە. ئیرشادی کردووە، هەر لە بەغداژ مردووە. یەکێ لە نامەکانی بەهاءوڵڵا بۆ شێخ عەبدوڕەحمانی نووسیوە. ئیمانی 251 253. پەیوەندی لەگەڵ مەلا حامیدی بێسارانی 1223 1300 کۆچی ناسراو بە کاتب الئەسراری شێخ عوسمانی سیراجەدین هەبووە. مەلا حامید دانەری چەندین کتێبە، لەوانە ڕیاض المشتاقین کە بۆ باسی ژیان و کەراماتی مەولانە خالید و شێخ عوسمانی سیراجەدین و ڕێوشوێنی تەریقەتی نەقشبەندی نووسیوە. بەهاءوڵڵا لەگەڵ مەلا حامید نامیان ئاڵوگۆڕ کردووە. دەقی نامەکانی بەهاءوڵڵا لە بەردەستدایە. وەڵامەکانی مەلا حامید ئەگەر وەڵامی بۆ نووسی بێتەوە لە بەردەستدانیە. ئیمانی 222 231. نامەکانی بەهاءوڵڵا بە زمانێکی ئەدەبی و عیرفانی بە پەخشان و شێعر نووسراون. هەروەها نامێکی بۆ حاجی ڕەسوڵ نووسیوە کە یەکێ لە کەسایەتیە ناسراوەکانی ئەوسای سلێمانی بووە. پەیوەندی لەگەڵ شێخ عەبدوڕەحمانی خالیز 1212 1275 کۆچی مرشیدی تەریقەتی قادری هەبووە. بەهاءوڵڵا لە گەڕانەوەیدا لە سلێمانیەوە بۆ بەغداد لە تەکیەکەی ئەو لە کەرکووک میوان بووە. کەسایەتی ڕاستەقینەی دەروێژ محەممەد دیارە لە لای گەورە پیاوانی سلێمانی زانراو بووە، بەڵام لای خەڵک نەناسراو بووە. خۆشی ویستوێتی بە نەناسراوی بمێنێتەوە، بەڵام سەرنجام وەکو کەسایەتێکی گرنگ دەرکەوتووە. ئاشکرابوونی لە سلێمانی. فەقێیەکی سنەی لە خانەقا خوێندوێتی، مامۆستاکەی دەرسی مەشقی خەتخۆشی پێوتووە، لەبەر ئەوەی لە فێرکردنی نائومێد بووە دەری کردووە. فەقێکە ئەوەندە دڵگران بووە گریاوە. دەروێژ محەممەد کە لەو کاتە دانیشتەجێ خانەقا بووە، گوێی لە گریانەکەی بۆ لێی پرسیوە بۆچی ئەگری. هۆی گریانەکەی بۆ باز کردووە. دەروێژ بەزەی پێداهاتۆتەوە ویستوێتی یارمەتی بدە. مەسرعێکی لە شێعرەکانی مەولەوی ڕۆمی بە خەتێکی خۆش لەسەر کاغەزێ بۆ نووسیوە کە بیکا بەسەر مەشقی فێربوونی خەت. پاش ماوەیەک مەشق فەقێکە بە چاچی فێر بووە و خەتی خۆش بووە. مامۆستا و فەقێ و شاگردەکانی تر لە مەسەریان سوورماوە و تێگەیشتون کە ئەم دەروێژ محەممەدە کەسێکی ئاسایی نییە، بەڵکو خوێندەوارێکی شارەزایە. ئیتر ڕویان تێکردووە و ناوی بڵاوبۆتەوە. ئیمانی 137. ئاشکرابوونی لە سەرگەڵوو. یەکێ لە شێخەکانی سلێمانی باخی هەبووە لە سەرگەڵوو. جاروبار بۆ بەسەرکردنەوەی باخەکەی چۆتە سەرگەڵوو. جارێکیان بۆ حەوانەوە نووسووە. پێغەمبەر چۆتە خەوی پێیوتووە بڕۆ بۆ کێوی سەرگەڵوو ئەنواری زاتی کردگار ببینە. شێخ کاتێ لە خەوە ساوە کەوتۆتە گەڕان. لەو نزیکانە گوێ لە دەنگی مناجات بووە. بە دوای دەنگەکەدا چووە. دەروێشێکی دیوە لە ئەشکەوتێکی نزیک سەرگەڵوودا بە دەنگێکی خۆش مناجاتەکە. ئاشنایەتی لەگەڵ پەیدا کردووە. جاروبار سەری داوە. لە گەڕانەوەیدا بۆ سلێمانی باسی کردووە. ئیتر دەماودەم هەواڵەکە بڵاو بۆتەوە. شوێنەکەی و خۆی ئاشکرابوون. ئیمانی 133. ئاشکرابوونی لای کەس و کاری. پێ ئەچێ دەروێژ محەممەد دوای ئەوەی ئاشکرا بووە بڕیاریدا بێ سلێمانی بەجێبهێڵێ. لەگەڵ ئەبوڵقاسمی هاوڕێی تەکبیریان کردووە ئەبوڵقاسم بگەڕێتەوە بۆ هەمەدان، هەرچی ماڵ و دارایی خۆی هەیە بیفرۆشێ و بیکا بە پاری نەختینە و بگەڕێتەوە سلێمانی لەگەڵ دەروێژ محەممەد پێکەوە بڕۆن بۆ میسر. ئیمانی 148. ئەبوڵقاسم گەڕاوەتەوە بۆ هەمەدان و داواکەی دەروێژ محەممەدی بەجێهێناوە. شتەکانی فرۆشتووە و کردوێتی بە پارە و لە ڕێگەی سنەوە چۆتە گوندی ڕێژاو لە هەورامان. شەو حسێن عەلی خان سوڵتان بە میوانی لای خۆی گلی داوەتەوە. دیارە زانیوێتی پارەی پێ، بەیانی کە بەڕێکەوتووە بەرەو شاری سلێمانی. خان چەند سوارێکی بە بیانووی پاراستنیەوە لەگەڵ ناردووە. پارێزەرەکانی لە ڕێگە گەیاندویانەتە پەنایەک لە شاخی گراوی دۆڵ، پارەکەیان لێ سندووە و گەرویان بڕیوە، ویان زانیوە مردووە بە گیان هێشتووە. بەڕێکەوت شوانێ لەو نزیکانە بووە، لاشیەکی بینیوە چۆتە سەری و سەیری کردووە نەمردووە. برینەکەی پێچاوە، چووە ئاگاداری خەڵکی گوندەکەی کردووە. خەڵکەکە بەدەنگ بریندارەکەوە چوون، هەڵیان گرتووە و گوێزاویانەتەوە بۆ ناودێ. لەبەر زامی گەروی نەیتوانیوە قسە بکە، بەڵام داوای قەڵەم و کاغەزی کردووە کە بۆیان هێناوە نووسیوێتی من ئەبوڵقاسم بازرگانێکی هەمەدانیم. حسێن عەلی خان سوڵتان میوانداری کردم و چەند کەسی بۆ پارێزگاری لەگەڵ ناردم. ئەوانە لە ڕێگە ئەویان لێکردم، بۆیە داوای سزادانی ئەو وەرگرتنەوەی شتەکان مەکەم. لە کۆتاییدا نووسی بووی ئەگەر حکوومەت شتەکانیان بۆ وەرگیرایەوە ئەبێ شتەکان و پارەکان بجێڕنەوە بۆ دەروێژ محەممەدی ئێرانی کە نیشتەجێی کێوی سەرگەڵوە و هاتوچۆی تەکی شاهی نەقەشبەندەکە لە سلێمانی.
من دوای بینینی ئەو چوومەتە ئێران و ئێستا گەڕاومەتەوە بۆ دیدەنی ئەو. ئەگەر پارەکەیان بۆ گەڕایەوە ئەوان ئەتوانن بە هەر جۆرێ بیانوێ بەکاری بێنن. خەڵکی گوندەکە وەسێدنامەکەی ئەبوڵقاسم و هەواڵەکەیان گەیاندۆتە خانەقای مەولانە لە سلێمانی و دەروێژ محەممەدیان لێ ئاگادار کردوتەوە. دەروێژ محەممەد دۆستایەتی لەگەڵ شێخ عەبدوڕەحمان و شێخ محەممەد کوڕانی شێخ عوسمانی سراجەدین هەبووە. لە ڕووداوەکە ئاگاداری کردوون. هەردوو شێخ خۆیان خەڵکی هەورامان بوون. هەردووکیان بەدەنگ داوەکەوە چوون و دەروێژ محەممەدیان لەگەڵ خۆیان بردووە بۆ شوێنی ڕووداوەکە کە لە ناو خاکی ئێراندا بووە. لەوێ تەرمی ئەبوڵقاسمیان بە ئامادەیی دەروێژ محەممەد بە خاک سپاردووە. شێخ عەبدوڕەحمان خەرجی کفن و دفن و بە خاک سپاردنی کوژراوەکەی کێشاوە. ئیمانی 248. دەروێژ محەممەد لەگەڵ هەردوو شێخ گەڕاوەتەوە سلێمانی، بەڵام لەسەر داوای شێخ عەبدوڕەحمان سکاڵایەکی لەگەڵ وەسێدنامەکەی ئەبوڵقاسم نووسیوە بۆ کاربەدەستانی ئێران بۆ ئەوەی لە ڕووداوەکە بکۆڵنەوە و وەسێتەکەی ئەبوڵقاسم بەجێبهێنن. دوای سکاڵاکەی دەروێژ محەممەد ڕووداوەکە بۆتە هەواڵ لە ڕۆژنامەی ڕەسمی ئەو سەردەمەی ئێراندا. بڵاوکردنەوەی ئەم هەواڵە بۆتە هۆی دۆزینەوەی شوێنی خۆحەشاردانی دەروێژ محەممەد لەلایەن کەسوکاریەوە. ڕۆژنامە ڕەسمیەکەی ئێران هەموو مانگێجارێک نێردراوە بۆ کارگوزاری ئێران لە بەغداد. کارگوزار هاتوچۆی قاوەخانەیەکی کردووە. هەروەها زاوایەکی دەروێژ محەممەدیش هەمیشە هاتوچۆی ئەو قاوەخانەی کردووە. کارگوزاری ئێرانی ڕووداوەکەی بۆ دانیشتوانی قاوەخانەکە باس کردووە. زاواکەی یەکسەر گومانی کردووە کە دەروێژ محەممەد هەمان کەس بێ کە لەمان بزر بووە. لە گەڕانەوەیدا بۆ ماڵ کەوتۆتە مشهور خواردنی پەیجووری دەروێژ محەممەد. شێخ سوڵتان کەربەلایی کە یەکێ بووە لە بابیەکانی عەرەب و لە ئەتباعی تاهیرە بووە و لەوانە بووە کە هاوسەفەری تاهیرە بووە لە گەڕانەوەیدا لە بەغدادەوە بۆ کرماشان و هەمەدان، هەر لەسەر داوای ئەم چۆتە قەزوین و تاران و چۆتەوە بەغداد. میرزا موسا کلیم برای بەهاوڵڵا کچی شێخ سوڵتانی هێناوە. شێخ سوڵتان ئەگەرچی بەتەمەن پیر بووە، بەڵام ئەو داوای کردووە بچێتە کوردستان و بەدوای بەهاوڵڵادا بگەڕێ. شێخ سوڵتان لەگەڵ ئاقا محەممەد جەواد حەتاب کە ئەویش عەرەب و لە پەیڕەوانی باب بووە بە چەند نامەی خێزان و بنەماڵە و لایەنگرەکانیەوە کە داوای گەڕانەوەیان کردبوو بۆ بەغداد بە درێژایی ڕێگا لە هەواڵی دەروێژ محەممەدیان پرسی و چوون بۆ سلێمانی لە خانەقا دامەزران. ئاگاداریان کرد دەروێژ محەممەد لە ئەشکەوتێکە لەسەر گەڵ و کەسێکیان ناردووە بە دوایدا کە بگەڕێتەوە بۆ سلێمانی. دوای هاتنەوەی 22 ڕۆژ لەگەڵی خەریک بوون و پاڕاونەتەوە تا ڕازیان کردووە لەگەڵیان بگەڕێتەوە بەغداد. پێی وابووە لایەنگرەکانیان بێسەروبەر و لە ڕێ لایەنداوە. ئەوانیش هەڕەشەیان لێ کردووە کە ئەگەر نەگەڕێتەوە هەموو ئەوان دێنە لای ئەم لە سلێمانی لێ کۆبنەوە. ئیمانی 311-312. ڕۆژی 12 ڕەجەبی ساڵی 1272 کۆچی بەرامبەر 19 مارتی 1856 زاین لە ڕێگەی کەرکووکەوە گەڕاوەتەوە بەغداد. ئیمانی 316. بەهاوڵڵا لە بەغداد ئیتر خۆی بە یەکجاری ئاشکرا کردووە. بەیانیان و ئێواران چۆ بۆ یەکێ لەو دوو قاوەخانەیە قسەی بۆ خەڵک کردووە و بانگی کردوون بۆ سەردینەکەی خۆی. بەهاوڵڵا و زانایانی کورد. ئەگەرچی بەهاوڵڵا نزیکەی 2 ساڵی تەمەنی لە سلێمانی بەسەر بردووە و لەو ماوەیەدا کە لە خانەقای مەولانە خالید ماوەتەوە هەلێکی باشی بۆ هەڵکەوتووە تا لەگەڵ دەیان زانای ئاینی و ڕابەری تەریقەت و کەسانی ئاسایی ئاشنایەتی پەیدا بکات و هەر لەو ماوەیەدا بەشێ لە شێعرەکانی و کارە فکرەکانی بەرهەم هێناوە، بەڵام نەیتوانیوە کاریگەریی ئەوتوی لە ناو مەلا و زانا و ڕابەرانی تەریقەت و کەسایەتیەکانی سلێمانیدا هەبێ و هەندێکیان بەلای خۆیدا ڕابکێشێ و بیان کا بە هاوبیر و هاوڕێبازی خۆی. ئەمەش ئەشێ بە دوو جۆر لێک بدرێتەوە. یەکەم ڕەنگە خۆی نەیویست بێ بە ئاشکرا بانگەواز بۆ باوەڕەکەی بکات بۆ ئەوەی کەسایەتیەکەی ئاشکرا نەبێت و ژیانی نەکەوێتە مەترسیەوە. بە تایبەتی لەو سەردەمەدا داو دەستگای قاجاری لە ئێران زۆر بەتوندی کەوتبوونە ڕاونان و گرتن و کوشتنی بابیەکان. دووەم زەمینەیەکی فکری بڵاوبوونەوەی ئەو باوەڕی بەهاوڵڵا هەیبووە لە ناو مەلا و زانایان و ڕابەرانی تەریقەتە باوەکانی کوردستاندا نەبووە. زانایانی ئاینی و ڕابەرانی تەریقەتی قادری و نەقشی و بەگشتی خەڵکی کوردستان سونی شافعی بوون. بیرروباوەڕی بابی و دواتر بەهایی چ لە ئێران و چ لە نەجەف و کەربەلا و بەغداد لە ناو شیعەدا بە تایبەتی لە ناو ڕێبازی شەیخەکان شەیخیەدا بڵاوبووتەوە. شەیخیە و بابیە و بەهاییە لە کوردستان زەمینەی بڵاوبوونەوەی نەبووە. تەنانەت یەکێ لە ڕابەرەکانی بابی کە بۆ بڵاوکردنەوەی باوەڕەکەیان چۆتە سنا شەڕێکی خوێناوی لێ قەوماوە کە بە جەنگی کاروانسەرا ناسراوە. سەرچاوەکان دەربارەی ئاینی بابی و بەهایی و باوەڕەکەیان و کەسایەتی سەرچیەکانیان بە زمانی فارسی بڕوانە داخودا لوغەتنامە تەهران 1336 شەمسی. بابەتەکانی باب صفحە 3264 بەهاوڵڵا صفحە 397 حسێن عەلی بەها صفحە 660 صبح ئەزەل صفحە 122-126 تاهیرە
صفحة 109 دایرة المعارف فارسی. بابەتەکانی باب بەهاءوڵڵا، بەهائیە یا بەهائیان بۆ دەقی نامەکانی بەهاءوڵڵا بۆ کەسایەتیەکانی کورد و مانەوەی لە کوردستان بڕوانە: ئامیر فەرهان ئیمانی، ئەنقای بەقا دەرقاف وەفا، هیجرەت حەزرەت بەهاءوڵڵا بە سلێمانی و سەرگەڵ و وەقای دەوران بەغداد و کوردستان فێبریوەری 2007 مۆناکۆ. دەربارەی ئۆلی بابی و بەهائی و باوەڕەکەیان و کەسایەتیە سەرچیەکانیان بە زمانی عەرەبی بڕوانە: علی وەردی لە مەحەد ئیجتیماعیە من تاریخ العێراق، الجزء الثاني 2004. لەم بەرگەدا لە چەند شوێن لەژێر سەردێڕی جیاوازدا باسی بەهایەکانی کردووە، لەوانە عقاید الشێخیین، ظهور الباب، قرة العين، بهاء في بغداد، بين البابيين والشيعة، عباس العزاوي، العراق بين الاحتلالين، الجزء السابع، الباب والبهائية. درباري ژیاننامەی شێخ محەممەد ئەبولبەها، شێخ عەبدوڕەحمانی ئەبولوەفا بە زمانی عەرەبی بڕوانە: عەبدولکەریم محەممەد المدرز، علماؤنا في خدمة العلم والدين، بغداد 1983. كاتب الأسرار ملا حامد بێسارانی، سەیری دەڕیاز مشتاقین. بیسەرانی دەینگۆڕان ئەوەی گوێبیستی بوون بەشی کۆتایی بوو لە کتێبی بەدەم ڕێگاوە گوڵچنین، چەند بابەتێکی کۆمەڵناسی، نووسینی نەوشیروان